بە ناوی خوای بەخشندەی میهرەبان، بە ناوی گەلی کوردستان دانیشتنی ژمارە دوانزەی وەرز خولی پاییزە لە ساڵی سێیەم لە خولی پێنجەمی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان دەست پێکەین. سەرەتای کۆبوونەوەکەش بە دەقیقەیەک وەستان بۆ ڕۆحی بەرزەفڕی ئەو ئازیزانەمان کە بەهۆی لافاوەوە گیانیان لەدەستدا. فەرموون زۆر سوپاس. ئێستەش داوا لە بەڕێز سکرتێری پەرلەمان ئەکەم بەرنامەی کار، پوختەی کۆنووسی کۆبوونەوەی پێشوو، ناوی ئامادە نەبووان بە مۆڵەت و بە بێ مۆڵەت بخوێنێتەوە. فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان بەرنامەی کار. بە پێی حوکمی مادەی 5 بڕگەی یەکەم لە مادەی 16 و بڕگەی سێیەم لە مادەی 18 و بڕگەکانی یەکەم، دووەم و سێیەم و چوارەم و پێنجەم لە مادەی 20، مادەکان 47، 48، بڕگەی یەکەم لە مادەی 52، مادەکانی 54 و 55 و 56 و 57 لە پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان دەستەی سەرۆکایەتی پەرلەمان. دەستەی سەرۆکایەتی پەرلەمان بریاریدا بەرنامەی کاری دانیشتنی ژمارە 12 ی ئاسایی خولی پاییزەی ساڵی سێیەم لە خولی پێنجەمی هەڵبژاردنی پەرلەمان لە کاژمێر 11 ی پێشنوەڕۆ ڕۆژی سێشەممە ڕێککەوتی 21 ی 12 ی 2021 بەم شێوەیە بێت. یەکەم، خستنەڕووی بەدواداچوون لێژنەی دارایی و کاروباری ئابووری سەبارەت بە داهاتەکانی هەرێمی کوردستان. دووەم، خوێندنەوەی یەکەم بۆ ئەم پڕۆژە یاسایانەی خوارەوە بە پێی حوکمی بڕگەی دووەمی مادەی 78 و بڕگەی یەکەمی مادەی 83 لە پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان. یەک، پڕۆژە یاسای پەروەردە و فێرکردن لە هەرێمی کوردستان. دوو، پڕۆژە یاسای هەمواری یەکەمی یاسای ژمارە 6 ی ساڵی 2021 یاسای وەزارەتی کارەبا لە هەرێمی کوردستان. سێیەم، دەنگدان لەسەر ئەم پڕۆژە یاسایانەی خوارەوە بەپێی حوکمی ماددەکان 90، 91، 93، 96، 97 لە پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان. یەک. پڕۆژە یاسای هەمواری یاسای وەزارەتی دارایی و ئابووری لە هەرێمی کوردستان. دوو. پڕۆژە یاسای سەرپەرشتیکردنی پڕۆژەکانی کشتوکاڵ لە هەرێمی کوردستان. چوارەم، خوێندنەوەی دووەم بۆ ئەم پێشنیازە و پڕۆژە یاسایانەی خوارەوە بەپێی حوکمی ماددەکان 87، 88، 89 لە پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان. یەک. پێشنیازە یاسای پاراستنی ئەرشیف لە هەرێمی کوردستان. دوو. پڕۆژەی یاسای چەک لە هەرێمی کوردستان. پوختەی دانیشتنی ژمارە 11 ئاسایی. بە پێی حوکمی بڕگەی دووەمی مادەی 20، 52 لە پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان، پوختەی دانیشتنی ژمارە 11 ئاسایی خولی پاییزەی ساڵی سێیەم لە خولی پێنجەمی هەڵبژاردنی پەرلەمان لە کاژمێر 11 پێشنوەڕۆ ڕۆژی چوارشەممە ڕێکەوتی 8 ی 12 ی 2021 بەم شێوەیە خوارەوە بوو. یەکەم، دەستپێکردنی دانیشتن لەلایەن بەڕێز سەرۆکی پەرلەمان. دووەم، خوێندنەوەی بەرنامەی کار، پوختەی دانیشتن و ناوی ئەندامانی ئامادەنەبوو بە مۆڵەت و بێ مۆڵەت لەلایەن بەڕێز سکرتێری پەرلەمان. سێیەم، دەستپێکردنی بڕگەکانی بەرنامەی کار لەلایەن بەڕێز سەرۆکی پەرلەمان. گۆرینەوەی ڕێزبەندی برگەکانی بەرنامەی کار بەم شێوەیە خوارەوە. یەک، خوێندنەوەی بەیاننامەی لێژنەی کاروباری شەهیدان و جینۆسایدی زیندانیانی سیاسی لە ساڵی ڕۆژی رێکەوتنامەی تاوانی جینۆسایدی سزادان بەکرانی 9 ی 12 ی 1948. دەست لە کارکێشانەوەی ئەندام پەرلەمان بەڕێز سیروان فەرەج محەمەد لە ئەندامیەتی لێژنەی پەیوەندیەکانی ڕەوەندی کوردستانی. سێ، خستنەڕوو، بەدواداچوون و ڕاسپاردەی هەردوو لێژنەی کاروباری پێشمەرگە و لێژنەی ناوچە کوردستانییەکانی دەرەوەی هەرێم سەبارەت بە هێرشکردنی رێکخراوی تیرۆریستی دەوڵەتی ئیسلام لە عێراق و شام ناسراو بە داعش بۆ سەر سەنگەرەکانی پێشمەرگە و بە دەنگی زۆرینەی ئەندامانی پەرلەمان پەسەند کرا بۆ جێبەجێکردنی لەلایەن حکومەتی هەرێمی کوردستان. چوارەم، خوێندنەوەی دووەم بۆ پڕۆژە یاسای هەمواری یاسای وەزارەتی دارایی و ئابووری لە هەرێمی کوردستان. پێنجەم، دواخستنی خستنەڕووی بەدواداچوونی لێژنەی دارایی و کاروباری ئابووری سەبارەت بە داهاتەکانی هەرێمی کوردستان. چوارەم، کۆتایی هاتنی دانیشتن لەلایەن بەڕێز سەرۆکی پەرلەمانی کوردستان. لیستی ئامادەبوو و ئامادەنەبوونی ئەندامانی لە دانیشتنی ژمارە 11 ساڵی ئاسایی ببورن 8 ی 12 ی 2021. هەموویان مۆڵەتیان پێدراوە. بەڕێز سەرۆکی پەرلەمان. یەک، باڵان بۆ محەمەد عەلی. دوو، جەلال محەمەد عەبدوڵڵا. سێ، دیاری ئەنوەر حەمە ڕەحیم. چوار، ڕۆمیۆ حوزەیران نیسان. پێنج سەفین ئاغا عومەر، شەش سەرکۆ ئازاد حوسێن، حەوت شایان کاکە ساڵح، لەنجە ئیبراهیم عەبدولڕەحمان، موسلم عەبدوڵڵا ڕەسوول، هاوڕێ بەناء محەمەد، هەورەمان حەمە شەریف، هیمداد سەباح بیلال، کازم فاروق نامیق ئامادە نەبوو بە بریاری ژمارە دووی ساڵی 2021. ناوی ئەو ئەندامانەی کە مۆڵەت یان بەبێ مۆڵەت لە کۆبنەوەی لێژنەی هەمیشەییەکان ئامادە نەبوون. لیژنەی وزە و سامانە سروشتییەکان و پیشەسازی و بازرگانی لە 13 ی 12 ی 2021 مۆڵەتیان پێدراوە، بەڕێزان گولیزار ڕەشید حاجی بەدری، سەرکۆ ئازاد حوسێن، شێرکۆ جەودەت مستەفا، کاروان عەبدولڕەحمان عەبدوڵڵا، ڕێبوار عەبدولڕەحیم عەبدوڵڵا. لیژنەی شارەوانی و گواستنەوە و گەیاندن و گەشتوگوزار، 13 ی 12 ی 2021 مۆڵەتیان پێدراوە، مەحیەدین حەسەن یوسف، کلارا عۆدیشۆ یەعقوب. لیژنەی ئەوقاف و کاروباری ئایینی مۆڵەتیان پێدراوە، 13 ی 12، هەدیە موراد حەیدەر، کلارا عۆدیشۆ یەعقوب. لیژنەی کاروباری پەرلەمان و سکاڵا، 13 ی 12، سەروان محەمەد عەلی، مۆڵەت. لیژنەی ڕۆشنبیری و کۆمەڵگای مەدەنی و وەرزش و لاوان 14 ی 12 2021 گولیزار ڕەشید حاجی بەدری، مۆڵەت. لیژنەی وزە و سامانە سروشتیەکان و پیشەسازی و بازرگانی 14 ی 12 2021 گولیزار ڕەشید حاجی بەدری، مۆڵەت. مۆڵەتی پێدراو لەبەرئەوەی تازیەی هەبوو. سەرکۆ ئازاد حوسێن، زیاد حەسەن ئیبراهیم. لیژنەی کاروباری شەهیدان و جینۆسایدی زیندانیانی سیاسی 14 ی 12 ی 2021 مۆڵەت پێدراون هەژان حەسەن ئەحمەد، ئیدریس ئیسماعیل عەبۆش، ڕۆژان محەمەد کەریم. ڤایک کەمال سۆغۆمن مۆڵەت. لیژنەی کاروباری پێشمەرگە 20 ی 12 ی 2021 جەمال حوێز هەروەتی، سەلمە فاتح تۆفیق مۆڵەت پێدراوە. لێژنەی شارەوانی گواستنەوە و گەیاندنی گەشتوگوزار 20 ی 12 ی 2021 مەحیەدین یوسف مەحیەدین حەسەن یوسف و شیرین یونس عەبدوڵڵە مۆڵەتیان پێدراوە. لیژنەی شارەوانی گواستنەوە و گەیاندن 20 ی 12 ی 2021 سیپان سالم حەسەن، جنان جەبار بۆیە مۆڵەتیان پێدراوە. لیژنەی دەستپاکی 20 ی 12 ی 2021 هیڤیدار ئەحمەد سەلمان ئامادە نەبوو. لیژنەی کاروباری شەهیدان و جینۆساید و زیندانیانی سیاسی 20 ی 12 ی 2021 لەنجە ئیبراهیم عەبدولڕەحمان، شاخەوان ڕەئوف مستەفا، دیاری ئەنوەر حەمەڕەحیم، عوسمان عەلی سمایل مۆڵەتیان پێدراوە. زۆر سوپاس. بەڵێ بەڕێزان ئەندامانی پەرلەمان، ئاماژە بە مادەی 48 داواتان لێ یەکەم کە بڕگەی سێیەم بکرێتە بڕگەی یەکەم، لەبەرئەوەی کە ئەو بڕگەیە تایبەتە بە دەنگدان و زۆربەی ئەندامانی پەرلەمان لە ژوورەوەن بۆی بڕگەی دەنگدان تەواو کەین و تەسەورەکەم هەمووی بە نیو سەعاتێکیش تەواو بێ. هەر بەڕێزێک لەگەڵ ئەوەیە شوێنی بڕگەکان بگۆڕین بفەرموێ دەست بەرز کاتەوە. بەڵێ زۆر سوپاس بەڕێزان. دەست بە جێبەجێکردنی بڕگەکانی بەرنامەی کارەکەین. بڕگەی یەکەم، دەنگدان لەسەر ئەم پرۆژە یاسایانەی خوارەوە بەپێی حوکمی ماددەکانی 90، 91، 93، 96، 97 لە پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان، پرۆژە یاسای هەمواری یاسای وەزارەتی دارایی و ئابووری لە هەرێمی کوردستان. داوا لە سەرۆکایەتیی و لیژنەی دارایی و یاسایی یەکەم بفەرموون بێنە شوێنی خۆیان. ئەو بڕگەیە تەواوەکەین دواتر ڕۆژێکی درێژمان لەبەردەستە بەیانیشمان لەبەردەستە بەڕێزان هەردووکی پێنجشەمەش پێویست بێ هیچ مشکلەمان. نظامی ئێستا وە خەڵاس بۆتە نقطەی نظامی. یەڵا بەڵێ فەرموون فەرموون. بەڕێز سەرۆکی پەرلەمان. لە دەنگدانین لە دەنگدان بەڕێزان لە دەنگدانین فەرموون. بۆ سەرۆکاتی پەرلەمانی کوردستان بابەت ڕاپۆرتی دەنگدان لجنەی کاروباری یاسایی و لجنەی دارایی و کاروباری ئابووری ڕۆژی دوشەممە ڕێکەوتی 20 12 2021 کاتژمێر 12 نیوەڕۆ کۆبوونەوەی هاوبەشیان ئەنجامدا بۆ تاوتوێکردن و دارشتنەوەی ئەو پێشنیارانە کە لەلایەن ئەندامانی پەرلەمانەوە پێشکەش کراون سەبارەت بە پڕۆژەیاسای هەمواری یاسای وەزارەتی دارایی و ئابووری لە هەرێمی کوردستان داش عێراق لە دانیشتنی خوێندنەوەی دووەمدا. دوای گفتوگۆکردن و تاوتوێکردن لیژنەکان گەیشتنە ئەم ئەنجامانەی خوارەوە. سەبارەت بە ناونیشان هیچ پێشنیارێک نییە وەک خۆی. پرۆژەیاسای هەمواری یەکەمی یاسای وەزارەتی دارایی و ئابووری هەرێمی کوردستان داش عێراق ژمارە پێنجی ساڵی 2010. بەڵێ بەڕێزان سەبارەت بە ناونیشان هەر ئەندامێکی بەڕێزی پەرلەمان لەگەڵ ئەو ناونیشانەیە وەک خۆی چونکە هیچ پێشنیارێک نییە با دەست بەرز کاتەوە. بەڵێ بەڕێزان. بەڵێ بە دەنگی 69 ئەندامی پەرلەمان پەسەند کرا. فەرموون. بەڵێ سەرۆکی پەرلەمان، سەبارەت بە مادەی یەک هیچ پێشنیاریەک نییە وەک خۆی. مادەی یەک، دەقی مادەی پانزەیەمی یاساکە هەڵدەوەشێتەوە و ئەمەی خوارەوە جێگەی دەگرێتەوە. مادەی پانزەیەم. بەڕێوەبەرایەتی گشتی کاروباری دڵنیایی، تەئمین، یەکەم، بەڕێوەبەرێکی گشتی بەڕێوەی دەبات کە لانی کەم هەڵگری بڕوانامەی زانکۆیی بەرایی بێت و لە یاسا یان کارگێڕیی ئابووری و ئەزموون و پسپۆڕی هەبێت و چاودێری کۆمپانیاکانی دڵنیایی و چالاکییەکانی و بەدواداچوونیان دەکات. دووەم، بەڕێوەبەرایەتی دڵنیایی شوێنی لقەکانی کۆمپانیای گشتی دڵنیایی لە پارێزگاکان و ئیدارە سەربەخۆکان دەگرێتەوە و دەخرێتە سەر بەڕێوەبەرایەتی گشتی کاروباری دڵنیایی. بەڵێ بەڕێزان ماددەی یەک هیچ پێشنیارێک نییە وەکو ئەوەی بەڕێز سەرۆکی لیژنەی دارایی خوێندنیەوە هەر بەڕێزێکی لەگەڵە با بفەرموێ دەست بەرز کاتەوە. بە دەنگی 74 ئەندامی پەرلەمان پەسەند کرا. سەبارەت بە مادەی دوو هیچ پێشنیارێک نییە وەک خۆی. مادەی دوو، پێویستە لەسەر لایەنە پەیوەندیدارەکان حوکمەکانی ئەم یاسایە جێبەجێ بکەن. بەڵێ هەر بەڕێزێک لەگەڵ مادەی دووە وەک خۆی. بەڵێ بە دەنگی 72 ئەندامی پەرلەمان پەسەند کرا. مادەی سێ، هیچ پێشنیارێک نییە وەک خۆی. مادەی سێ، کار بە دەقی هیچ یاسا و بڕیارێک ناکرێ لەگەڵ حوکمەکانی ئەم یاسایە ناکۆک بێت. مادەی سێ وەک خۆی هەر بەڕێزێکی لەگەڵە فەرموون. بەڵێ بە دەنگی 71 ئەندامی پەرلەمان پەسەند کرا. فەرموون. سەبارەت بە مادەی چوار هیچ پێشنیارێک نییە وەکو خۆی. مادەی چوار، ئەم یاسایە لە ڕێکەوتی بڵاوکردنەوەی لە ڕۆژنامەی فەرمی وەقائیعی کوردستان جێبەجێ دەکرێت. بەڵێ مادەی چوار بەڕێزان هەر بەڕێزێکی لەگەڵە وەک خۆی. بە دەنگی 71 ئەندامی پەرلەمان پەسەند کرا. سەبارەت بە هۆیەکانی دەرچواندن، هیچ پێشنیارێک نییە وەکو خۆی. هۆیەکانی دەرچواندن، لە پێناو دووبارە پەیکەربەندی و رێکخستنەوەی چاودێریکردن و بەدواداچوونی کاروباری کۆمپانیاکانی دڵنیایی و گۆڕینی کۆمپانیای گشتی دڵنیایی بۆ بەڕێوەبەرایەتی گشتی لە هەرێم، ئەم یاسایە دەرچوێندرا. بەڕێزان هەر کەسێک لەگەڵ هۆیەکانی دەرچواندنە وەک خۆی، هیچ پێشنیارێک نییە؟ بە دەنگی 71 ئەندامی پەرلەمان پەسەند کرا. بەڕێزان هەر بەڕێزێک لەگەڵ کۆی یاساکەیە با بفەرموێ دەست بەرز کاتەوە. لەگەر ئێمە 32. 49 32 81 بە دەنگی 81 ئەندامی پەرلەمان پەسەند کرا. بەڵێ زۆر سوپاس بۆ سەرۆکایەتی لیژنەی دارایی. فەرموون. سەرۆکایەتی لیژنەی کشتوکاڵ فەرموون وەرنە شوێنی خۆتان. بەڕێزان با ئەو دوو بڕگەیە تەواو کەین هەموو قسەکانتان وەردەگرین. بەڵێ بەڕێزان فەرموون. بەڕێز سەرۆکی پەرلەمان، بۆ سەرۆکاتی پەرلەمانی کوردستان بابەت ڕاپۆرتی دەنگدان، لیژنەی کاروباری یاسایی و لیژنەی کشتوکاڵ و ئاودێری ڕۆژی دووشەممە ڕێکەوتی 20 12 2021 کاتژمێر 10 پێش نیوەڕۆ کۆبوونەوەی هاوبەشیان ئەنجامدا بۆ تاوتوێکردن و ببورن بۆ تاوتوێکردن و دارشتنەوەی ئەو پێشنیارانە کە لەلایەن ئەندامانی پەرلەمانەوە پێشکەش کراون سەبارەت بە پڕۆژە یاسای سەرپەرشتیکردنی پڕۆژەکانی گشتوکاڵی لە هەرێمی کوردستان داش عێراق لە دانیشتنی خوێندنەوەی دووەمدا دوای گفتوگۆکردن و تاوتوێکردن لیژنەکان گەیشتنە ئەم ئەنجامانەی خوارەوە. سەبارەت بە ناونیشان سێ پێشنیار هەیە. پێشنیاری یەکەم بەم شێوەیە، پڕۆژەیاسای سەرپەرشتیکردنی پڕۆژە گشتوکاڵییەکان لە هەرێمی کوردستان داش عێراق. پێشنیاری دووەم، پڕۆژەیاسای دۆزینەوەی هەلی کار بۆ دەرچووانی بەشی گشتوکاڵی و فێرترنەری لە هەرێمی کوردستان داش عێراق. پێشنیاری سێیەم وەک خۆی، پڕۆژەیاسای سەرپەرشتیارانی پڕۆژەکانی گشتوکاڵی لە کەرتی تایبەت لە هەرێمی کوردستان داش عێراق. بەڵێ بەڕێزان سەبارەت بە ناونیشان سێ پێشنیاز هەیە هەر بەڕێزێ لەگەڵ یەکەمە کەسی لەگەڵ نییە هەر بەڕێزێک لەگەڵ پێشنیازی دووەمە کەسی لەگەڵ نییە هەر بەڕێزێ لەگەڵ پێشنیازی سێیەمە وەک خۆی. 49 بە خۆمانەوە. بەڵێ بە دەنگ 82 ئەندامی پەرلەمان پەسەند کرا. فەرموون مادەی یەکەم. بەڕێز سەرۆکی پەرلەمان، مادەی یەکەم سەبارەت بە مادەی یەکەم پێنج پێشنیار هەیە. پێشنیاری یەکەم، ماددەکە وەک خۆی تەنیا بڕگەی پێنجەم بەم شێوەی لێ بکرێت. پێنجەم، سەرپەرشتیار. هەڵگری بڕوانامەی بەکالۆریۆس یا دبلۆم یان دەرچووی ئامادەیی لە بواری کشتوکاڵی یا ڤێتەرنەری سەرپەرشتی پرۆژەی کشتوکاڵی دەکات بە پێی حوکمەکانی ئەم یاسایە. پێشنیاری دووەم، مادەکە وەک خۆی تەنیا بڕگەی پێنجەم بەم شێوەی لێ بکرێت. پێنجەم، سەرپەرشتیار. هەڵگری بڕوانامەی دکتۆرا یا ماستەر یا بەکەلۆریۆس یا دبلۆم یان دەرچووی ئامادەیی لە بواری کشتوکاڵ یا ڤێتەرنەری کە سەرپەرشتی پرۆژەکانی کشتوکاڵ دەکات بەپێی حوکمەکانی ئەم یاسایە. پێشنیاری سێیەم، مادەکە وەک خۆی تەنیا لە بڕگەی سێیەمدا دەستەواژەی دروستی ئاژەڵ بکرێتە ڤێتەرنەری و بەم شێوەی خوارەوە. سێیەم، سەندیکا و کۆمەڵەکان، هەر یەک لە سەندیکاکانی ئەندازیارە کشتوکاڵییەکان، پزیشکانی ڤێتەرنەری و هونەرە کشتوکاڵییەکان و کۆمەڵەی کارمەندانی ڤێتەرنەری و هەر کۆمەڵەیەکی تری کشتوکاڵی دەگرێتەوە. بەڵێ زۆر سوپاس. سەبارەت بە مادەی یەک، ببورن دوو پێشنیاز ماوە ڕاستە. پێشنیاری چوارەم وەک خۆی، مادەی یەکەم، بۆ مەبەستی حوکمەکانی ئەم یاسایە دەستەواژانەی خوارەوە ماناکانی بەرامبەریان دەگەیەنن، یەکەم، وەزیر، وەزیری کشتوکاڵ و سەرچاوەکانی ئاوی هەرێم. دووەم، بەڕێوەبەرایەتی پەیوەندیدار، هەریەکە لە بەڕێوەبەرایەتی گشتی کشتوکاڵ و بەڕێوەبەرایەتی ڤێتەرنەری لە پارێزگاکان و ئیدارە سەربەخۆکان دەگرێتەوە. سێیەم، سەندیکا و کۆمەڵەکان، هەریەک لە سەندیکاکانی ئەندازیارە کشتوکاڵییەکان، پزیشکانی دروستی ئاژەڵ و هونەرییە کشتوکاڵییەکان و کۆمەڵەی کارمەندانی ڤێتەرنەری و هەر کۆمەڵەیەکی تری کشتوکاڵی دەگرێتەوە. چوارەم، پڕۆژەی کشتوکاڵی، یەکەی بەرهەمهێنانی کشتوکاڵی یان کارگەکانی پیشەسازی خۆراک کە لەلایەن جوتیار یان وەرزێر یان وەبەرهێن بەپێی یاسا بەرکارەکان دامەزرێنراوە بە ئامانجی بوژاندنەوەی بەرهەمهێنانی ڕووەکی، ئاژەڵی، پەلەوەری، هەنگ و مێرووە سوودبەخشەکان کە سەرچاوەی ئابووری کشتوکاڵی لە ماوەیەکی دیاریکراودا لەم بوارانەدا بەگەڕ دەخەن. پێنجەم، سەرپەرشتیار، هەڵگری بڕوانامەی بەکالۆریۆس یان دبلۆم یا دەرچووی ئامادەیی لە بواری کشتوکاڵ یا ڤێتەرنەری کە ئەندام بێت لە سەندیکا یان کۆمەڵەکان و سەرپەرشتی پرۆژەی کشتوکاڵی دەکات بە پێی حوکمەکانی ئەم یاسایە. پێشنیاری پێنجەم، پێشنیاری هەردوو لیژنەی تایبەتمەند. بە پێی ئەو دەسەڵاتانەی ماددەی 91 بڕگەی چوارەم لە پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان کە بە لێژنەی یاسایی و تایبەتمەند دراوە، ئێمە لە کۆبەندی ئەو بژاردانەی پێشنیار کراون لە لایەن ئەندامانی پەرلەمان لە دانیشتنی خوێندنەوەی دووەمدا ئەم پێشنیارە دەخەینە ڕوو و داوا دەکەین بخرێتە دەنگدان. ماددەکە وەک خۆی تەنیا لەگەڵ ئەم گۆڕانکاریانەی خوارەوە و بەم شێوەی لێ بکرێت. یەکەم، هەرێم، هەرێمی کوردستان dash عێراق. دووەم، وەزیر، وەزیری کشتوکاڵ و سەرچاوەکانی ئاوی هەرێم. سێیەم، بەڕێوەبەرایەتی پەیوەندیدار، هەر یەکە لە بەڕێوەبەرایەتی گشتی کشتوکاڵ و بەڕێوەبەرایەتی ڤێتەرنەری لە پارێزگاکان و ئیدارە سەربەخۆکان دەگرێتەوە. چوارەم، سەندیکا و کۆمەڵەکان، هەریەک لە سەندیکاکانی ئەندازیارە کشتوکاڵییەکان، پزیشکانی ڤێتەرنەری و هونەریە کشتوکاڵییەکان و کۆمەڵەی کارمەندانی ڤێتەرنەری و هەر کۆمەڵەیەکی تری کشتوکاڵی دەگرێتەوە. پێنجەم، پرۆژە کشتوکاڵی. یەکەی بەرهەمهێنانی کشتوکاڵی یان کارگەکانی پیشەسازی خۆراک کە لەلایەن جوتیار یان وەرزێر یان وەبەرهێن بەپێی یاسا بەرکارەکان دامەزرێنراوە بە ئامانجی بوژانەوەی بەرهەمهێنانی ڕووەکی، سامانی سامانی ئاژەڵی و گیانەوەرە ئاوییەکان، پەلەوەری، هەنگ و مێرووە سوودبەخشەکان کە سەرچاوەی ئابووری کشتوکاڵی لە ماوەیەکی دیاریکراودا لەم بوارانەدا بەگەڕ دەخەن. شەشەم، سەرپەرشتیار، هەڵگری بڕوانامەی بەکالۆریۆس یان دبلۆم یان دەرچووی ئامادەیی لە بواری کشتوکاڵی یا ڤێتەرنەری کە ئەندام بێت لە سەندیکا یا کۆمەڵەکان و و سەرپەرشتی پرۆژەی کشتوکاڵی دەکات بە پێی حوکمەکانی ئەم یاسایە. بەڵێ بەڕێزان مادەی یەک پێنج پێشنیارە هەر بەڕێزێک لەگەڵ پێشنیازی یەکەمە هیچ بەڕێزێکی لەگەڵ نییە هەر بەڕێزێ لەگەڵ پێشنیازی دووەمە هیچ بەڕێزێکی لەگەڵ نییە هەر بەڕێزێ لەگەڵ پێشنیازی سێیەمە هیچ بەڕێزێکی لەگەڵ نییە هەر بەڕێزێ لەگەڵ پێشنیازی چوارەمە وەک خۆی. هیچ کەسی لەگەڵ نییە، هەر بەڕێزێ لەگەڵ پێشنیازی پێنجەمە، پێشنیازی هەردوو لیژنە. 50. لەگەڵ 38 بە دەنگی 88 ئەندامی پەرلەمان پەسەند کرا. مادەی دوو فەرموون. بەڕێز سەرۆکی پەڕلەمان. دە پێشنیار. سەبارەت بە ماددەی دوو دە پێشنیار هەیە. پێشنیاری یەکەم پێشنیاری یەکەم ماددەکە وەک خۆی لەگەڵ ئەم گۆڕانکارییانەی خوارەوە لە بڕگەکانی یەکەم و سێیەمدا ماددەی دوو. یەکەم، هەموو پڕۆژەیەکی کشتوکاڵی کۆمپانیایەکی هاوردەکردنی پەین تۆ سەرپەرشتیاری دەبێت بە ڕەزامەندی بەڕێوەبەرایەتی پەیوەندار و لاری نەبوونی سەندیکا و کۆمەڵە و کۆمەڵە بەو مەرجەی لە کەرتی گشتی دانەمەزرابێت. سێیەم، پێویستە سەرپەرشتیار بەشداری خولی چیاندن بکات کە لەلایەن بەڕێوەبەرایەتی پەیوەندار یان هەر ڕێکخراوێکی جیهانی و ناوخۆیی بواری کشتوکاڵ ڕێکدەخرێت. پێشنیاری دووەم، ماددەکە وەک خۆی لەگەڵ ئەم گۆڕانکارییانەی خوارەوە. یەک، بڕگەی یەکەم بەم شێوەیەی لێ بکرێت. یەکەم، هەموو پڕۆژەیەکی کشتوکاڵی بەلانی کەم یەک سەرپەرشتیاری دەبێت بە ئاگاداری بەڕێوەبەرایەتی پەیوەندار بەو مەرجەی لە کەرتی گشتی دانەمەزرابێت. دوو، بڕگەیەک بە زنجیرەی چوارەم زیاد بکرێت بەم شێوەیە. چوارەم، بەڕێوەبەرایەتی پەیوەندار ساڵانە دووجار خولی شیاندن دەکەنەوە لەسەر بنەمای داواکاری سەرپەرشتیاران بە مەرجێک لە پێنج سەرپەرشتیار کەمتر نەبن. پێشنیاری سێیەم، ماددەکە وەک خۆی تەنیا زیادکردنی خاڵێک بە زنجیرەی چار بۆ بڕگەی دووەم ماددەکە بەم شێوەیە. چوار، سەرپەرشتیار دەتوانێت تەنیا سەرپەرشتی یەک پڕۆژەی کشتوکاڵی بکات. پێشنیاری چوارەم، ماددەکە وەک خۆی لەگەل ئەم گۆڕانکارییانەی خوارەوە. یەک. زیادکردنی بڕگەیەک بە زنجیرەی چوارەم بەو شێوەیە. چوارەم، سەرپەرشتیار بۆی هەیە سەرپەرشتی تەنیا یەک پڕۆژەی کشتوکاڵی بکات. دوو. خاڵی سێ لە بڕگەی دووەمی ماددەکە بەم شێوەیە لێ بکرێت. سێ. هەڵگری بڕوانامەی کشتوکاڵی بەشی پیشەسازی خۆراک سەرپەرشتی کارگەکانی خۆراک دەکات. سێ. لە بڕگەی یەک لە بڕگەی سێیەمدا دەستەواژەی پێویستە بکرێت دەبێت و بکرێتە دەبێت و بەم شێوەیە. سێیەم، دەبێت سەرپەرشتیار بەشداری خولی شیاندن بکات کە لەلایەن بەڕێوەبەرایەتی پەیوەندار ڕێکدەخرێت. پێشنیاری پێنجەم، ماددەکە وەک خۆی تەنیا بڕگەی سێیەم لاببرێت. پێشنیاری شەشەم، ماددەکە وەک خۆی تەنیا خاڵی سێ لە بڕگەی دووەم بەو شێوەیەی لێ بکرێت. هەڵگری بڕوانامەی کشتوکاڵی بەشی پیشەسازی خۆراک بەشی سامانی ئاژەڵ سەرپەرشتی کارگەکانی خۆراک دەکات. پێشنیاری حەوتەم، ماددەکە وەک خۆی تەنیا بڕگەی یەکەم بەم شێوەیەی لێ بکرێت. یەکەم، هەموو پڕۆژەیەکی کشتوکاڵی سەرپەرشتیاری دەبێت لە سنووری بەڕێوەبەرایەتی پەیوەندار و بە ڕەزامەندی بەڕێوەبەرایەتی پەیوەندار و لاری نەبوونی سەندیکا و کۆمەڵە بەو مەرجەی لە کەرتی گشتی دانەمەزرابێت. پێشنیاری هەشتەم، ماددەکە بەم شێوەیەی لێ بکرێت. یەکەم. بەم شێوەیەی لێ بکرێت. یەکەم، هەر پڕۆژەیەکی کشتوکاڵی سەرپەرشتیاری بۆ دادەنرێت بە ڕەزامەندی پەیوەندار و لایەنی پەیوەندار خەڵەلی هەیە بەو مەرجەی لە کەرتی گشتی دانەمەزرابێت. دووەم، هەڵگرانی بڕوانامەی بواری کشتوکاڵی ڤێتەرنەری سەرپەرشتی بوارەکانی پڕۆژەی کشتوکاڵی دەکەن بەپێی تایبەتمەندییان. سێیەم، پێویستە سەرپەرشتیار بەشداری خولی شیاندن بکات کە لەلایەن بەڕێوەبەرایەتی پەیوەندار ڕێکدەخرێت. چوارەم، ژمارەی سەرپەرشتیاران بۆ هەر پڕۆژەیەکی کشتوکاڵی بەپێی قەبارە و گرنگی بوارەکانی پڕۆژەکە دیاری دەکرێت و بە ڕێنماییەک ڕێکبخرێت. پێشنیاری نۆیەم، وەک خۆی. ماددەی دوو، یەکەم. هەموو پڕۆژەیەکی کشتوکاڵی سەرپەرشتیاری دەبێت بە ڕەزامەندی بەڕێوەبەرایەتی پەیوەندار و لاری نەبوونی سەندیکا و کۆمەڵە بەو مەرجەی لە کەرتی گشتی دانەمەزرابێت. دووەم، سەرپەرشتیاری پڕۆژە کشتوکاڵی پڕۆژەی کشتوکاڵی بەم شێوەیە دیاری دەکرێت. یەک. هەڵگری بڕوانامەی کشتوکاڵی سەرپەرشتی بواری هونەری پڕۆژەکانی کشتوکاڵی دەکات. دوو. هەڵگری بڕوانامەی ڤێتەرنەری سەربەرشتی پڕۆژەی سەرپەرشتی بواری ڤێتەرنەری پڕۆژەی کشتوکاڵی دەکات. سێ. هەڵگری بڕوانامەی کشتوکاڵی بەشی پیشەسازی خۆراک سامانی ئاژەڵ سەرپەرشتی کارگەکانی خۆراک دەکات. سێیەم، پێویستە سەرپەرشتیار بەشداری خولی شیاندن بکات کە لەلایەن بەڕێوەبەرایەتی پەیوەندار ڕێکدەخرێت. پێشنیاری دەیەم، پێشنیاری هەردوو لیژنەی تایبەتمەند. ماددەکە وەک خۆی تەنیا لەگەڵ ئەم گۆڕانکارییانەی خوارەوە، یەک. بڕگەی دووەم، دووەمی ماددەکە بەم شێوەیە لێ بکرێت. دووەم، هەڵگرانی بڕوانامەی بواری کشتوکاڵی ڤێتەرنەری سەرپەرشتی بوارەکانی پڕۆژەی کشتوکاڵی دەکەن بە پێی تایبەتمەندییەکان. دوو، بڕگەیەک بە زنجیرەی چوارەم بۆ ماددەکەی بۆ ماددەکە زیاد بکرێت بەم شێوەیە. چوارەم، ژمارەی سەرپەرشتیاران بۆ هەر پڕۆژەیەکی کشتوکاڵی بە پێی قەبارە و جۆر و گرنگی و بوارەکانی پڕۆژەکە دیاری دەکرێت بە ڕێنماییەک ڕێک بخرێت. بەڵێ بەڕێزان ماددەی دوو دە پێشنیاز هەیە. زۆر زۆر سوپاس بۆ لیژنەی یاسایی و لیژنەی تایبەتمەند کە ئەوەنە پشوو درێژ بوون لە ئامادەکردنی ئەو پێشنیازانە. هەر بەڕێزێک لەگەڵ پێشنیازی یەکەمە فەرموون دەست بەرز کەنەوە. دوو کەس. هەر بەڕێزێ لەگەڵ پێشنیازی دووەمە. کەسی لەگەڵ نیە. هەر بەڕێزێ لەگەڵ پێشنیازی سێیەمە. کەسی لەگەڵ نیە. هەر بەڕێزێ لەگەڵ پێشنیازی چوارەمە. یەک کەسی لەگەڵە. هەر بەڕێزێ لەگەڵ پێشنیازی پێنجەمە. کەسی لەگەڵ نیە. هەر بەڕێزێ لەگەڵ پێشنیازی شەشەمە. کەسی لەگەڵ نیە. هەر بەڕێزێ لەگەڵ پێشنیازی حەوتەمە. کەسی لەگەڵ نیە. هەر بەڕێزێ لەگەڵ پێشنیازی هەشتەمە. یەک بەڕێزی لەگەڵ. هەر بەڕێزێ لەگەڵ پێشنیازی نۆیەمە. کەسی لەگەڵ نیە. هەر بەڕێزێ لەگەڵ پێشنیازی دەیەمە. پێشنیازی هەردوو لیژنە. بە دەنگی 81 ئەندامی پەرلەمان پەسەند کرا. بەناوی خوای گەورە بەڕێز سەرۆکی پەرلەمان سەبارەت بە مادەی سێ دوو پێشنیار هەیە. پێشنیاری یەکەم مادەکە وەک خۆی تەنیا دەستەواژەی کرێی لە هەردوو بڕگەی یەکەم و دووەم دا بکرێتە مووچە و بەم شێوەیەی خوارەوە، یەکەم، مووچەی سەرپەرشتیار لە ئەستۆی خاوەن پڕۆژەی کشتوکاڵی دەبێت و لە گرێبەستی نێوانیان دیاری دەکرێت و دوای پەسندکردنی لەلایەن بەڕێوەبەرایەتیی پەیوەنددار. دووەم، مووچەی سەرپەرشتیار و ڕێکسازییەکانی گرێبەست بە ڕێنمایی ڕێکدەخرێ لەلایەن وەزیرەوە دەردەچێت. پێشنیاری دووەم، وەک خۆی، ماددەی سەرپەرشتیار لە ئەستۆی خاوەن پڕۆژەی کشتوکاڵی دەبێت و لە گرێبەستی نێوانیان دیاری دەکرێت و دوای پەسندکردنی لەلایەن بەڕێوەبەرایەتیی پەیوەنددار. دووەم، کرێی سەرپەرشتیار و ڕێکسازییەکانی گرێبەست بە ڕێنمایی ڕێکدەخرێ لەلایەن لەلایەن وەزیرەوە دەردەچێت. بەڵێ، سوپاس. سوپاس. ماددەی سێ دوو پێشنیار هەیە، هەر بەڕێزێ لەگەڵ پێشنیازی یەکەمە. کەسی لەگەڵ نیە هەر بەڕێزێک لەگەڵ پێشنیازی دووەمە فەرموون. بەڵێ بە دەنگی 73 ئەندامی پەرلەمان پەسەند کرا. بەڵێ. سەبارەت بە مادەی چوار دوو پێشنیار هەیە. پێشنیاری یەکەم، مادەکە وەک خۆی تەنیا بڕگەی یەکەم بەم شێوەیە لێ بکرێ. یەکەم، ڕێگە بە دەستبەکاربوونی پڕۆژەکان نادرێت بەبێ سەرپەرشتیار. پێشنیاری دووەم وەک خۆی، ماددەی چار. یەکەم، مۆڵەتی پڕۆژەی کشتوکاڵی نادرێت بەبێ بوونی سەرپەرشتیار. دووەم، ئەو پڕۆژە کشتوکاڵیانەی بەر لە دەرچوونی ئەم یاسایە مۆڵەتیان پێدراوە پێویستە لە ماوەیەک کە زیاتر نەبێت لە 90 ڕۆژ لە ڕێکەوتی بەرکاربوونی ئەم یاسایە خۆیان بگونجێنن لەگەڵ حوکمەکانی ئەم یاسایە. سێیەم، وەزیر سەرپێچیکاری بڕگەی دووەم دووەمی ئەم مادەیە بە پێبژاردنێک بە بڕی 3 ملیۆن دینار سزا دەدات و لە حالەتی دووبارەبوونەوەی سەرپێچیەکەی مۆڵەتی پڕۆژە کشتوکاڵیەکەی هەڵدەوەشێتەوە. سوپاس. بەڵێ زۆر سوپاس. مادەی چوار دوو پێشنیارەیە بەڕێزان. سەبارەت بە پێشنیازی یەکەم هەر بەڕێزێکی لەگەڵە؟ بەڵێ سوپاس. یەک کەسی لەگەڵە. سەبارەت بە پێشنیازی دووەم. بە دەنگی 71 ئەندامی پەرلەمان پەسەند کرا. مادەی 5 فەرموون. فەرموون کاک حاجی. سەبارەت بە مادەی 5 سێ پێشنیار هەیە. پێشنیاری یەکەم، ماددەکە بەم شێوەیە لێ بکرێت، بەڕێوەبەرایەتی پەیوەندیدار چاودێری ئەرک و پابەندەکانی سەرپەرشتیار و خاوەن پڕۆژەی کشتوکاڵی دەکات و پێویستە ڕاپۆرتی وەرزانە پێشکەش بە وەزیر بکات لەسەر ئاستی پڕۆژەکە. پێشنیاری دووەم، ماددەکە بەم شێوەیە لێ بکرێت، بەڕێوەبەرایەتی پەیوەندیدار چاودێری ئەرک و پابەندییەکانی سەرپەرشتیار و خاوەن پڕۆژەی کشتوکاڵی دەکات بەپێی ڕێنماییەکان. پێشنیاری سێیەم وەک خۆی، ماددەی 5، بەڕێوەبەرایەتی پەیوەندیدار چاودێری ئەرک و پابەندییەکانی سەرپەرشتیار و خاوەن پڕۆژەی کشتوکاڵی دەکات. بەڵێ. سەبارەت بە مادەی 5 سێ پێشنیازەیە بەڕێزان، هەر بەڕێزێ لەگەڵ پێشنیازی یەکەمە؟ دوو کەس، سێ کەس. بەڵێ هەر بەڕێزێ لەگەڵ پێشنیازی دووەمە؟ یەک کەس. هەر بەڕێزێ لەگەڵ پێشنیازی سێیەمە؟ بە دەنگی 78 ئەندامی پەرلەمان پەسەند کرا. ماددەی بەڕێزان ماددەی شەش فەرموون کاک حاجی. سەبارەت بە ماددەی شەش دوو پێشنیار هەیە. پێشنیاری یەکەم وەک خۆی، ماددەی شەش، پڕۆژەی کشتوکالی و سەرپەرشتیار دەکەونە ژێر باری حوکمەکانی یاسای خانەنشینی و بیمەی کۆمەڵایەتی کرێکارانی عێراقی ژمارە 39 39 ی سالی 1971 ی هەموارکراوی بەرکار لە هەرێم یان هەر یاسایەکی دیکەی جێگەی بگرێتەوە. پێشنیاری دووەم، پێشنیاری هەردوو لێژنەی تایبەتمەند، ماددە، ماددەکە بەم شێوەیە لێ بکرێت، پڕۆژەی کشتوکاڵی و سەرپەرشتیار دەکەونە ژێرباری حوکمەکانی یاسای خانەنشینی و دەستەبەری کۆمەڵایەتی کرێکارانی عێراقی ژمارە 39 ی سالی 1971 ی هەموارکراوی بەرکار لە هەرێم یان هەر یاسایەکی دیکە جێگەی بگرێتەوە. بەڵێ سەبارەت بە ماددەی شەش بەڕێزان دوو پێشنیار هەیە هەر بەڕێزێ لەگەڵ پێشنیازی یەکەمە کەسی لەگەڵ نییە هەر بەڕێزێ لەگەڵ پێشنیازی دووەمە فەرموون. بەڵێ بە دەنگی 76 ئەندامی پەرلەمان پەسەند کرا. ماددە حەوت فەرموون بەڕێزتان. سەبارەت بە مادەی حەوت دوو پێشنیارەیە، پێشنیاری یەکەم، مادەکە بەم شێوەی لێ بکرێت، حوکمەکانی ئەم یاسایە لەسەر نووسینگە و کۆمپانیا کشتوکاڵییەکان کە مامەڵە و کە مامەڵە و بازرگانی بە پێداویستی بەرهەمهێنانی بەروبوومی کشتوکاڵی و کەلوپەلی کشتوکاڵی دەکەن جێبەجێ بکرێت. پێشنیاری دووەم، مادەی حەوت، حوکمەکانی ئەم یاسایە لەسەر نووسینگە و کۆمپانیا کشتوکاڵییەکان کە مامەڵە و بازرگانی بە پێداویستی کەلوپەلی کشتوکاڵی دەکەن جێبەجێ بکرێت. سوپاس. بەڵێ زۆر سوپاس. مادەی حەوت، بەڕێزان دوو پێشنیازەیە، هەر بەڕێزێ لەگەڵ پێشنیازی یەکەمە. بەڵێ دوو ئەندامی لەگەڵە. هەر بەڕێزێ لەگەڵ پێشنیازی دووەمە بەڕێزان. بەڵێ بەڕێزان بە دەنگی 74 ئەندامی پەرلەمان پەسەند کرا. فەرموون ماددەی هەشت بخوێننەوە. سەبارەت بە ماددەی هەشت دوو پێشنیارەیە، پێشنیاری یەکەم، مادەکە بەم شێوەی لێ بکرێت، وەزیر ڕێنمایی بۆ ئاسان جێبەجێکردنی حوکمەکانی ئەم یاسایە دەردەکا. پێشنیاری دووەم مادەی هەشت پێویستە وەزیر ڕێنمایی بۆ ئاسان جێبەجێکردنی حوکمەکانی ئەم یاسایە دەربکات. بەڵێ بەڕێزان مادەی هەشت دوو پێشنیار هەیە هەر بەڕێزێ لەگەڵ یەکەمە. چوار ئەندام پێنج ئەندامی لەگەڵە. هەر بەڕێزێ لەگەڵ پێشنیازی دووەمە. دووەم بەڕێزان. 19 بەڵێ بە دەنگی 67 ئەندامی پەرلەمان پەسەند کرا. مادەی دوای ئەوە فەرموون. سەبارەت بە مادەی نۆ دوو پێشنیار هەیە، پێشنیاری یەکەم، مادەکە بەم شێوەیە لێ بکرێت، لەسەر لایەنە پەیوەنددارەکان حوکمەکانی ئەم یاسایە جێبەجێ بکەن. پێشنیاری دووەم وەک خۆی، مادەی نۆ، پێویستە لەسەر لایەنە پەیوەنددارەکان حوکمەکانی ئەم یاسایە جێبەجێ بکەن. بەڵێ مادەی نۆ دوو پێشنیازەیە، هەر بەڕێزێ لەگەڵ پێشنیازی یەکەمە. بەڵێ سێ ئەندامی لەگەڵە. بەڵێ هەر بەڕێزێ لەگەڵ پێشنیازی دووەمە. دووەم بەڕێزە. بەڵێ، بە دەنگی 68 ئەندامی پەرلەمان پەسەند کرا. سەبارەت بە مادەی دە هیچ پێشنیارێک نییە، وەک خۆی مادەی دە کار بە دەقی هیچ یاسا و بڕیارێک ناکرێت کە لەگەڵ حوکمەکانی ئەم یاسایەدا ناکۆک بێت. بەڵێ بەڕێزان هەر بەڕێزێک لەگەڵ ماددەکەی وەکو ئەو ئەوەی کە بەڕێز خەدیجە خان خوێنیەوە با بفەرمێ هیچ پێشنیارێک نییە چونکە. 80 بە دەنگی 80 ئەندامی پەرلەمان پەسەند کرا. مادەی 11 فەرموون. سەبارەت بە ماددەی 11 هیچ پێشنیارێک نییە وەک خۆی. ماددەی 11 ئەم یاسایە لە ڕێکەوتی بڵاوکردنەوەی لە ڕۆژنامەی فەرمی وەقایعی کوردستان جێبەجێ دەکرێت. سپاس. بەڵێ سپاس. سەبارەت بە مادەی 11 هەر بەڕێزێکی لەگەڵە وەک خۆی. بە دەنگی 82 ئەندامی پەرلەمان پەسەند کرا. فەرموون. وفا خان فەرموون. سەبارەت بە هۆیەکانی دەرچواندر چوار پێشنیار هەیە. پێشنیاری یەکەم، بە مەبەستی ڕێکخستنی زیاتری کەرتی کشتوکاڵی و ڕەخساندنی هەلی کار بۆ خاوەن بڕوانامەی کشتوکاڵی و ڤێرتێنێری ئەم یاسایە دەرچوێندرا. پێشنیاری دووەم، بە مەبەستی ڕەخساندنی هەلی کار بۆ خاوەن بڕوانامەی کشتوکاڵی و ڤێرتێرنەری و ڕێکخستنی زیاتری پڕۆژە کشتوکاڵییەکان و شیاندنی کارمەندانی بواری کشتوکاڵی لە ڕووی توانا و هونەرییەوە ئەم یاسایە دەرچوێندرا. پێشنیاری سێیەم وەک خۆی، هۆیەکانی دەرچواندن، بە مەبەستی ڕەخساندنی هەلی کار بۆ خاوەن بڕوانامەی کشتوکاڵی و ڤێتێرنەری و و ڕێکخستنی زیاتری کەرتی کشتوکاڵی ئەم یاسایە دەرچوێندرا. بەڵێ سوپاس. بەڕێزان سەبارەت بە هۆیەکانی دەرچواندن سێ ئا چوارەم بەڵێ بەڵێ ئا بەڵێ بەڵێ ببورە. پێشنیاری چوارەم، پێشنیاری هەردوو لیژنەی تایبەتمەند هۆیەکانی دەرچواندن، بە مەبەستی ڕێکخستنی زیاتری کەرتی کشتوکاڵی و ڕەخساندنی هەلی کار بۆ خاوەن بڕوانامەی کشتوکاڵی و ڤێرتێرنەری و شیاندنی کارمەندانی بواری کشتوکاڵی لە ڕووی توانا و هونەرییەوە ئەم یاسایە دەرچوێندرا. بەڵێ بەڕێزان ئێمە سەبارەت بە هۆیەکانی دەرچواندن چوار پێشنیازەیە هەر بەڕێزێ لەگەڵی یەکەمە کەسی لەگەڵ نییە هەر بەڕێزێ لەگەڵ دووەمە بەڕێزان کەسی لەگەڵ نییە هەر بەڕێزێ لەگەڵ سێیەمە کەسی لەگەڵ نییە هەر بەڕێزێ لەگەڵ چوارەمە. بە خۆمانەوە 49 بە خۆمانەوە 35 بە دەنگ 84 ئەندامی پەرلەمان پەسەند کرا. بەڕێزان هەر کەسێک لەگەڵ کۆی یاساکەی هەر بەڕێزێک با دەستی بەرز کاتەوە. بەڵێ. هەر بەڕێزێ لەگەڵ کۆی یاساکەیە. بەڵێ بە دەنگی 95 ئەندامی پەرلەمان پەسەند کرا. پیرۆزبایی لە خۆمان لە دەرچووی کۆلێژەکانی کشتوکاڵ و پەیمانگاکانی کشتوکاڵ و ئامادەیە کشتوکاڵیەکانەکەین بەو هیوایەی بە زووترین کات ڕێنمایی دەربچێ و ببێتە هۆی دابینکردنی هەلی کار بۆ دەرچوانی بواری کشتوکاڵ. سەرۆکایەتی لیژنەی کشتوکاڵ فەرموون. دەست خۆش دەست خۆش دەستان خۆش. نا نا با تەواو ئەوە تەواو کەین ئیتر ئێوە بڕۆن. بەڕێزان نوقتە نیزامیەکان هەمووی وەرەگرین یەڵا بیان نووسن بەڵێ هەتا ناوەکانتان نووسێ کاک بژار بڕگەی دووەم جێبەجێکەن. بەڕێز سەرۆکی پەرلەمان، پرۆژە یاسای پەروەردە و فێرکردن لە هەرێمی کوردستان داش عێراق لەلایەن ئەنجومەنی وەزیرانەوە پێشکەش کراوە و ئەم پرۆژە یاسایە لە 197 مادە پێکهاتووە لەگەل هۆیەکانی دەرچواندن. داوا لە بەڕێزتان دەکەین ئەم پرۆژە یاسایە ئاراستەی لیژنەکانی تایبەتمەندی پەرلەمان بکەن. بەڵێ، پرۆژە یاسای پەروەردە و فێرکردن ئاراستەی لیژنەی پەروەردە، لیژنەی یاسایی و سەرجەم ئەندامانی پەرلەمان ئەکرێ. بەڕێز سەرۆکی پەرلەمان، پرۆژە یاسای دووەم، پرۆژە یاسای هەمواری یەکەمی یاسای ژمارە شەشی ساڵی 2021 یاسای وەزارەتی کارەبا لە هەرێمی کوردستان داش عێراقە کە لەلایەن ئەنجومەنی وەزیرانەوە پێشکەش کراوە و ئەم پرۆژە یاسا لە چوار مادە پێکهاتووە لەگەل هۆیەکانی دەرچواندن، داوا لە بەڕێزتان دەکەین ئەم پرۆژە یاسایە ئاراستەی لیژنەکانی تایبەتمەندی پەرلەمان بکەن. بەڵێ ئەم پڕۆژە یاسایە ئاراستەی لیژنەی وزە، یاسایی سەرجەم ئەندامانی پەرلەمان ئەکرێ و بە پێی ماددەی 92 داواتان لێ ئەکەین سیفەی ئیستعجالی پێ بدرێ لەبەرئەوەی یاسای کارەبا ناتوانرێ بخرێتە بەرنامەی کار هەتا ئەو تەعدیلە نەکرێ هەر بەڕێزێکی لەگەڵە. ناتوانن ڕێنمایەکە دەر. بەڵێ بە دەنگی 73 ئەندامی پەرلەمان سیفەی ئیستعجالی پێکرا پێدرا، داوا لە لیژنەی وزە ئەکەین ئەمڕۆ هەوڵ بدەن ڕاپۆرتەکەی ئامادە بکەن لەبەرئەوەی کە یاسای وەزارەتی کارەبا هەتا ئەو مادەیە تەعدیل نەکرێ ناتوانرێ ڕێنمایی پێ دەربکرێ بەڕێزان و بچێتە بواری کارکردن. بەڵێ فەرموون سەرۆکایەتی لیژنەی یاسایی فەرموون. لێرە کێ قسە ئەکا کاک سەروان؟ بەڕێزان لێرە کێ قسە ئەکا؟ کێ ئەیەوێ نوقتەی نیزامی هەبێ فەرموون. ئێوە تەواو. بەڵێ لێرە فەرموون. کاک ڕزگاریش بنووسە، کاک هەڵکەوتیش بنووسە، کاک چیاش بنووسە، کاک زیادیش بنووسە. بەڵام بەڕێزان ئەبێ نیزامی بێ. بێ بەڕاستی 70 ئەندامی پەرلەمان دەست بەرز دەکاتەوە بۆ نیزامی، ئەی ئێمە چۆن جەلساکەین ئەگەر ئەوەنە خەلەلمان هەیە؟ کێ چەند قسە ئەکا؟ ئەندامی پەرلەمان هەیە هەر قسەش ناکا و باشترین ئیشیش ئەکا. 32 ئەندام پەرلەمان ناوی نووسیوە. بەڵێ بەڕێزان ئەوانەی ناوتان نووسیوە، دکتۆر ئیسماعیل، کاک سیپان، بەدریە خان، مامۆستا ئەبوبەکر، کاک موسلیم، مامۆستا عوسمان، هەڵەس خان، سەرچنار خان، کاک مەم، مژدە خان، کاک سیروان، دکتۆر محێدین، کاک دیاری. ناون نەنووسیوە وەڵا فەقیر هەمووی دەنووسێ. ئێ مامۆستا عەبدولستار، گوڵستان خان، کاک زیاد، ڕوپا خان، کاک لوقمان، کاک عەلی، شیرین ئەمین، کاک ڕزگار، دکتۆرە شایان، جەلال محەمەد، کاک چیا، کاک هەڵکەوت، کاک سەروان، ئا ببورە کاک کاک کاروان، کاک یاسین، کاک چیا. ئێستا ئەوەمان نەنووسی بۆی نووسینەوە. کاک چیا، کاک حاجی هەڵکەوت، کاک سەروان، کاک دکتۆر زانا، کاک پێشەوا، دکتۆر زێدان، کاک ڕزگار. کێمان نەنووسیوە؟ نیزامی نەبێ نایەڵم. بەڕاستی نیزامی نەبێ با هەر سەودەکەی قسە بکا. بەڵێ. کاک نزار کاک نزار لێرە کێ قساکا بەڕێزان؟ کاتیش دەگرم. بەڵێ. ئەوەی ئەوەی نوقتەی نزار. کەیت. بەڕێز سەرۆکا پەرلەمانی. بەڕێز سەرۆکا پەرلەمانی من دوو خاڵ هەبوون ئێک پرسیار و ئێک جد پێشنیار. خاڵێ یەکەم سەر بابەتێ پێشماکی جنابێتە ئیشارەت دا کو سەر بابەتێ کۆچێ گەنجان دێ کۆمبوونەک تێتە کردنێ پشتی کە شاند بزڤڕت هەرچەندە شاند نەچوو داخوازە جنابۆیەکم چارەنویسا کۆمبوونە دگەل بابەتێ کۆچکردنا گەنجا دێ چاوا بت و گەل لایەنێ پەیوەندیدار چکوی بابەتێکی گرنگە باوەرم هەگەر هەیڤا سێ خلاس ب زڤستان خلاس ب دێ کۆچکردنا گەنجا دیسا ڤە دوبارە بت. بابەتێ دوێ ئەف راپۆرتێ هاتینە بەلاڤ کردن لەسەر پەرلەمانتەرە و پێزانینن سەر پەرلەمانتەرە هیڤیدارم سەرۆکاتیا پەرلەمانی مەوقفە کە بل سەر ڤێ راپۆرتە بێ سەروبەر کە بناف رێکخراوە. زۆر بەڵێ سپاس. سپاس. بەڵێ بەڕێزان. لیژنەی پەیوەندیەکان و ڕەوەندی کوردستانی و ئەو لیژنەیەشی کە لەگەڵ فراکسیۆنەکان دروستمان کردبوو پێکەوە هەر داواکارێکیان لە پەرلەمانی کوردستان هەبێ بۆ ئەنجامدانی جەلسە لەناو پشووی وەرزی یاسادانانیشا بێ ئێمە حازرین. هیچ موشکیلێکمان نیە. سەبارەت بە ڕاپۆرتی ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی لەسەر سەرۆکایەتی پەرلەمان و ئەندامانی پەرلەمان، بەڕێزان ڕێکخراوی ئاماژەپێکراو کە من نامەوێ ناوی بێنم، ئەوە چەندەمین ڕاپۆرتێتی ئامادەیەکا لەسەر پەرلەمانی کوردستان، بەڵام جارەکانی تر لەسەر سەرۆکایەتی بوو، ئێمە زۆر گوێمان پێ نادا. وە زۆر جار ئێوە داتاکانی ناو ئەو ڕاپۆرتانەتان بە نمونە ئەهێنایەوە لەبەرئەوەی هێشتا ئازارەکە نەگەیشتبوو بە خۆتان ئێستا تێگەیشتن ئینساف نییە لەو ڕاپۆرتە. بەڕێز نمونەی بەسیت ئەهێنمەوە مەسەلەن کاک تۆ ڕێبوار یەکێکە لەو نمونانە خۆی لێرە نیە بۆیە باسیەکەم لە یەک قانون 22 جار قسەی کردووە یانی 22 مادە بووە 22 جار قسەی کردووە ئەگەر لە هەر مادەیەک یەک دەقە قسەی کردبێ کە هەندێ جار زیاتریش قسەی کردووە هەر ئەوە کاتە 22 دەقە. لێرە ئەم بەڕێزانە من دڵنیام 70 دەقەش قسەیان کردووە معارەزە لێرە بەڕێزان قیاسی ئەندامی پەرلەمان تەقیمی ئەندامی پەرلەمان لەسەرەوە نیە چەند لە ناو هۆڵی پەرلەمانە قسە ئەکا. سەیری واجبەکانی ئەندامی پەرلەمان و سەرۆکایەتی پەرلەمان بکەی لێرە ئەبێ تەقیمی بکەی لەسەر ئەساسی هەر ئیشێک لەسەر ئەساسی هەر ئیشێک مەسەلەن لیژنەی یاسایی لیژنەی مالی لیژنەی ناوخۆ پەروەردە هەر لیژنەیەک سامانە سروشتیەکان ئاوەدانکردنەوە شارەوانی هەر یەکێکیان لەم لیژنانە بگرە دەیان سەعات کۆبوونەوەیان کردووە، ئەی ئەو ئەندامەی کە لەو لیژنانە جاری وا هەیە لە بەیانی سەعات یانزەوە لە کۆبوونەوەی هەتا حەوتی ئێوارە قسەی نەکردووە؟ بەس لەبەرئەوەی کامیرەی لێ نییە تەقیم ناکرێ؟ ئەی ئەو ئەندام پەرلەمانەی کە بەدواداچوون ئەکا و ئەفکاری باش ئەهێنێتەوە بۆ پەرلەمان نابێ تەقیم بکرێ؟ لەبەرئەوە داواتان لێکەم مەکەونە ژێر بەڕێزان مەکەونە ژێر ئا پرسیار ئەندامی پەرلەمانەیە پرسیارەکە ئەندامی پەرلەمانەیە بیرۆکە و ئەفکاری باشی هەیە داواتان لێکەم لە ئیشەکانی خۆتان بەردەوام بن بەبێ ئەوەی گوێ بدەن بەوەی چ دەوترێ و چ چەواشەکارییەک بەرامبەر بە پەرلەمانی کوردستان و ئەندامانی پەرلەمانی کوردستان و سەرۆکایەتی ئەم پەرلەمانە ئەکرێ. تکاتان لێکەم ئێوە نوێنەری خەڵکی کوردستانن یانی جێگری سەرۆکی پەرلەمان بەس خەڵکی بینیوە؟ ئەی کێ لیژنەکانی پەرلەمان ئیدارە دا و بەڕێیانەوە بەڕێوەیانە با؟ سکرتێری پەرلەمان بەس خەڵکی بینیوە و ئیدانەی کردووە؟ ئەی کێ هەموو ئەو پرسیارانە ئاراستە کات جوابەکەی هێنێتەوە ئاراستەی ئێوەیە کاتەوە؟ ئێمە من بەس بە تەنها خەڵکم بینیوە؟ ئەی کێ سەرۆکایەتی دانیشتنەکانی پەرلەمانەکە؟ 70 سەعات من کۆبوونەوەم بەس لەگەڵ بۆردی ڕاوێژکاری کردووە، 70 سەعات بە سەعات. بەڕێزان بەس کامیرەی لێ نییە. ئێوە پەرلەمانتاری باشن، quality تان باشە، خەڵکی بەڕێزن، لەسەر ئیشی خۆتان بەردەوام بن تکا دەکەم. و ئێوە لە هەلومەرجێکا کاری پەرلەمانتارییەکەن جیاوازە لە هەلومەرجی ئەنجامدانی کاری پەرلەمانی لە هەر زروفێکی ترا. ئێمە زۆر جار موراعاتی هەندێ دۆختان کردووە، هەمووتان پەیوەندی بە زەرورەتی پاراستنی جۆرێک لە تەبایی بووە بۆ پاراستنی قەوارەی سیاسی لە هەرێمی کوردستان، بۆ دروستکردنی یەکڕیزی، بۆ ئەوەی پەرلەمان ببێتە هەوێنی یەکڕیزی گەلی کوردستان، ئەگینا هەمووتان ئەتوانن قسەی خراپ بکەن و هەمووشتان ئەتوانن ئیستیغلالی زروفەکان بکەن بۆ شتی خراپ. بەڕێزان بەردەوام بن، پەرلەمانتار هەیە یەک دەقەش قسەی نەکردووە، بەڵام یەکێکە لە پەرلەمانتارە زۆر زۆر باشەکانی پەرلەمانی کوردستان لەناو لیژنەکەی خۆی. بەڕێزان ئەندامانی بەڕێزی پەرلەمان، پەرلەمانتار هەیە بۆی نووسراوە سفر قسەی کردووە، بەڵام یەکێکە لە پەرلەمانتارە باشەکانی فراکسیۆنی یەکێتی و یەکێکە کاک بەختیار یەکێکە لە فراکسیۆنە ئەندام پەرلەمانە باشەکانی فراکسیۆنی پارتی. بۆ بە نموونە ئەیانهێنمەوە چونکە نووسیویانە سفر. کاک عەلی حەمە ساڵح سەرۆکی لیژنەکەیەتی، سەوسەن خان سەرۆکی لیژنەکەی هەژان خانە، ئەوان ئیش ناکەن؟ قسە ناکەن؟ لەبەرئەوە داواتان لێ دەکەم، داواتان لێ ئەکەم مەڕۆنە ژێر چەواشەکاری. مژدە بە هەموو ئەم پەرلەمانە 22 دەقە قسەی کردوە، نازانم بیست و ها سیانزە دەقە قسەی کردوە پێشەوا. بەڕێزان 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 با بچینەوە سەر ئیشی خۆمان، ئێوە ئەرک و بەرپرسیارێتی گەورەتان لەسەرە. فەرموو کاک تۆرزانە. بەناوی خوای گەورە و میهرەبان. بەڕێز سەرۆکی پەڕلەمان، بەڕێز سەرۆکی پەڕلەمان بە پێی مادەی 56 لە بڕگەی دووەم لە خاڵی یەک قسە دەکەم کە یەکێک لە یاساکانی هەرێمی کوردستان فەراغی قانونیمان هەیە لە هەرێمی کوردستاندا کە یاسای ژمارە چواری ساڵی 2014 ی کۆمسیۆنی هەڵبژاردن و ڕاپرسیە لە هەرێمی کوردستان. ئەم کۆمسیۆنە لە بە دوو نووسراوی فەرمیان لە پێنجی هەشتی 2019 و لە هەشتی هەشتی 2021 نووسراویان ئاراستەی سەرۆکایەتی پەڕلەمانی کوردستان کردووە کە ئەم گرفتە یاساییە چارەسەر بکەن. وێڕای ئەوەی کە ئاراستەی مفاوەزات لەگەڵ لایەنە سیاسییەکان، لەگەڵ فراکسیۆنەکانی پەڕلەمانی کوردستان بە ئاراستەیەکی باشتر دەڕوا و گەشبینین بەوەی کە بگەین بە ئەنجام بۆ دروستکردنەوەی ئەم کۆمسیۆنە، بەڵام ئەرکی سەرۆکایەتی پەڕلەمانی کوردستانە کە بەپێی هەمان یاسا لە ماددەی پێنجەم لە بڕگەی یەک لە خاڵی یەک کە لیژنەیەک دروست بکات سەرۆکایەتی پەڕلەمانی کوردستان سیڤی کاندیدەکان لە فراکسیۆنەکانی پەڕلەمانی کوردستان لە لایەنە سیاسیەکانی بەشدار دەبن لە کۆمسیۆنی هەڵبژاردن وەربگرێت بۆ ئەوەی ئەم فەراغە یاساییە لە هەرێمی کوردستان نەمێنێت و بتوانین هەڵبژاردنەکانی پەڕلەمانی کوردستان لە وادەی دیاریکراوی خۆیدا بەڕێوە بچێت. زۆر سوپاس. سوپاس، ئێمە بە ئەرکی خۆمان هەڵەسین دڵنیابە و ئەمانەوێ ئەو بابەتە، بابەتی کۆمسیۆن، بابەتی هەڵبژاردن بابەتێکی چارەنووسسازی گرنگی نیشتیمانییە، ئەمانەوێ زۆرترین تەوافوقی لەسەر بێ و ئێمە لە ئیشکردنی خۆمان بەردەوامەبین. کاک زیاد فەرموون. داوات کردبوو کاک زیاد. بۆ بەڵێ گوڵستان خان. بەڕێز سەرۆکی پەرلەمان، من دەستخۆشی لە جەنابت دەکەم بۆ ئەو پشتیوانیەی کە کردێ، بەڕاستی هەموومان برینار بووین بەو ڕاپۆرتەی کە بڵاو کرایەوە، زۆریش ئازاری داین، چونکە تۆڕە کۆمەڵایەتیەکان پڕ بووە لە شتی چەواشەکاری بەهۆی ئەو ڕاپۆرتەوە، یانی موراعاتی هیچمان نەکراوە، من بۆ خۆم کۆرۆنام بووە کە نەهاتووم، ئەگینا یەکێکم لەو کەسانەی حەزەکەم لە هەموو جەلسەیەک و لە هەموو دانیشتنەکانی کۆبوونەوەکان. بەڵێ. وەڵاهی من ئەمەوێ بە جەنابت بڵێم کە پێویستە لیژنەیەک پێک بهێنین لەم پەرلەمانە بۆ بەدواداچوونی ئەو کۆسپ و تەگەرانەی کە بۆتە هۆی ئەو لافاوەی کە لە هەولێر دروست بووە کە زەرەر و زیانێکی زۆری گەیانەوە، زیانێکی ڕوحی زۆر بەر هاوڵاتیان کەوتووە. سوپاس بۆ جەنابیش. زۆر سوپاس. سەرۆکی لیژنەی شارەوانی. بەڕێز سەرۆکی پەرلەمان، بێگومان هەموو لایەکمان ئەزانین لە ماوەی ڕابردوودا کارەساتی لافاو ڕووی لە وڵاتەکەمان کرد و لە بەشێک لە شار و شارۆچەکەکاندا و بە دیاریکراویش لە هەولێری پایتەخت دوو جار کارەساتی لافاو ڕوویدا کە بووە مایەی ئەوەی زیانێکی ئێجگار زۆر بەر هاوڵاتیان بکەوی و لە نێویاندا لە دوا لافاودا بەداخەوە بووە مایەی گیان لەدەستدانی 12 هاوڵاتی و کارەساتێکی گەورە ڕووی لە شارەکەمان کرد. ئێمە بەپێی ماددەی 44 بڕگەی دووەم لە لیژنەی شارەوانی، گواستنەوە و گەیاندن و گەشت و گوزار لەگەڵ ئەندامانی لیژنەکەمان بەدواداچوونێکی مەیدانیمان کردووە لەسەر هۆکارەکانی سەرهەڵدانی لافاو و کۆمەڵێک پێشنیاز و ڕاسپاردەمان بە ڕاوێژ لەگەڵ کەسانی شارەزا ئامادە کردووە بۆ چارەسەرکردنی ئەو گرفتانەی کە ئەبێتە مایەی سەرهەڵدانی لافاو. بەپێی ماددەی 48 ئێمە دوێنێ لە کۆبوونەوەی لیژنەی شارەوانی، گواستنەوە، گەیاندن و گەشت و گوزار داوامان کردووە لە دەستەی سەرۆکایەتی پەرلەمان و ئێستا جەخت لەسەر ئەم داواکاری ئەکەینەوە، داوا ئەکەین کە بەیانی بڕگەیەک لە بڕگەکانی دانیشتنی پەرلەمانی کوردستان تەرخان بکرێ بۆ خستنەڕووی ڕاپۆرتی لیژنەی شارەوانی و گواستنەوە و گەیاندن و گەشت و گوزار سەبارەت بە پرسی هۆکارەکانی سەرهەڵدان و لافاو و ڕێگا چارەسەریەکانیش و سوپاستان ئەکەین. بەڵێ بەڕێزان بەیانی دانیشتن لەسەر ئەو بابەتە ئەبێ، بابەتی لافاو و بە دیاریکراوی کاتی بۆ تەرخانەکەین وەکو بڕگەیەک لە بڕگەکانی بەرنامەی کار، لەبەرئەوە هەر نیزامیەک لەسەر بابەتی لافاوە بەڕێزان وەری ناگرین. بەڵێ. کاک عەلی حەمە ساڵح. بەڕێز سەرۆکی پەڕلەمان، بەپێی ماددەی 47 بەرنامەی کار لە دەسەڵاتی جەنابتانایە، لە ماوەی ڕابردووا لەسەر دۆسیەی نەوت، خاڵی سنووری و قاچاخی زەوی، وەبەرهێنان، لافاو، باج، پێتانی کەرتی گشتی بە حکومەت کە چۆتە خراپترین ئاستیەوە، یەعنی گەشتووەتە ئەوەی کە بە فیڕۆدانی ئاو لەلایەن هاوڵاتیەوە غرامەکەی بدرێتە کەرتی تایبەت. نیزامی بڵێ کاک عەلی. بەڵێ نیزامیەکە ئەمەیە. من ئەزانم جەنابتان ئەڵێن حکومەت بەو دۆخەی کە هەیە نایە بۆ دانیشتنی پەڕلەمان. بیرۆکەی من ئەوەیە بە ڕوونی ئەگەر لەسەر ئەم پرسە گشتیانە کە هەمووی ڕەبتی تەواوی هەیە با چوار مانگ دانیشتنی پەڕلەمان ڕاگیرێ، پێنج مانگ ڕاگیرێ، یەعنی حکومەت تەنیا ئەیەوێ ئەو قانوونانەی ئەینێرێ بۆی دەرکەین، بەڵام پێی ئەڵێین ئەوە قاچاخی هەیە، ئەوە گەندەڵی. کاک عەلی سوپاس. ئێمە کۆبوونەوەیەکی سەرۆکایەتی پەرلەمانمان کرد لەگەڵ سەرۆکی فراکسیۆنەکان، لەسەر سیغەیەک ڕێککەوتین، نووسراوی فەرمی پەرلەمانی کوردستانمان ئاراستەی ئەنجومەنی وەزیران کردووە بۆ ئەوەی بە دیاریکراوی پێمان بڵێن ئەو وەزیرە بەڕێزانەی کە نایەن کێن، ناوەکانیانمان پێ بڵێن بۆ ئەوەی ئێمە لە پەرلەمانی کوردستان بەرچاومان ڕوون بێت، چونکە ناکرێ وەزیر هەبێ لە حکوومەتی هەرێمی کوردستان ئامادە نەبێ بێتە دانیشتنەکانی پەرلەمانی کوردستانەوە و ئەوە ئیتیفاقی ئێمە بووە لەگەڵ سەرۆکی فراکسیۆنەکان. ناوەڕۆکی نووسراوەکەشمان بۆ خوێندوونەتەوە، بە ڕەزامەندی کۆی سەرۆکی فراکسیۆنەکان لە ناو دانیشتنی سەرۆکایەتی و سەرۆکی فراکسیۆنەکان نووسراوەکەمان ئامادە کردووە و چاوەڕێی ڕوونکردنەوە لە حکوومەتی هەرێمی کوردستان ئەکەین لەو بارەیەوە. بەڵێ دکتۆر ئیسماعیل. بەلێ سەرۆکا پەرلەمانی هێژا نقطە نیزامیە من لە دور مادەی شێستێ خالا یەکێ و خالا دوێ و ئەڤە گەلەک جارە ژی من ئاماژە کرە ئەڤێ ئیدیێ یەکیش ڕێکێت چاودێریە پەرلەمانی لەسەر حکوومەتێ پسیار کرنە بەس حکوومەت ئەف ڕێکە تەقریبەن یا مراندی دوو ڕێکایا مراندی یان بەرسڤێ نادە سەر پسیارێ یان ژە ئەکە بەرسڤ دا یەعنی پسیار وەڵاتەکە و بەرسڤا وانا وەڵاتەکێ دیە. من پسیارە ئاراستەی سەرۆکی ئەنجومەن کری سەر ڤەکرنا مەدرەسێ دینیێت ئیبتیداییێ سەرەتایی. ملەتێ ملەتێ کوردستانێ 95 سەدێ بسرمانن مەعقول نینە مەدرەسێ دینیێت ئیبتیدایی سەرەتایی نەبن. من گوتی بو ئەف مەدارسە نابن هەوەل بەر نینە ئەڤێ مەدارەسێ ڤەکەن بەرسڤا وانە ئەڤەیە وەڵا نیزاما. مژدە خان فەرموو. زۆر سوپاس. بەناوی خوای گەورەو میهرەبان. مژدە مەحمود سەرۆکی پەرلەمان یەک بە یەک مانگ بەغدا پارە نەنێرێ بە دوو مانگ جارێک موچەیەک دەدرێ سەدا ملیۆن دۆلار لە داهاتی نەوت دەدزرێ بەڵام بە دوو مانگ جارێک خەڵک مەعاش وەردەگرێ چۆن دەبێ ئێمە جەلسەی بۆ نەکەین و هەڵوێستمان نەبێ سەرۆکی پەرلەمان ئێستا موچەی مانگی دوانزە لە خەتەردایە چۆن نیزامی نیە ئەوە مشکیلەی خەڵکە یانی خۆ قابیلە باسی خۆمان بێ یانی نیزا لەوە نیزامی تر خەڵک بە دوو مانگ جارێک مەعاشێک وەردەگرێ و لە لایەکی دیکەوە پارەی ناوخۆ و داهاتی نەوت دەدزرێ سەبارەت بەوەی ئەوەی لافاوەکە یەک کەس سزا نەدراوە چۆن دەبێ سەرۆکی پەرلەمان یانی بەیانی جەلسە دەکرێ بەڵام پێویستە ئێوە سەرۆکی پەرلەمان مەعقول نیە چەند مانگە بێبەش دەکرێت لە جەلسە هەر ئەمڕۆ هەر ئەمڕۆ دەستگیری لێکراوە عەیبەیە بۆ خۆتان شکۆی پەرلەمان پێش لە خەڵک دەکەن لە دەرەوە ئیحترامی پەرلەمان ناگیرێ. کاک نزار. بەڕێز سەرۆکی پەرلەمان. بەپێی ماددەی 41 هەر لێژنەیەکی هەمیشەیی لە چوارچێوەی پسپۆرییەکەیدا بەدواداچوون و لێکۆڵینەوە و سەردانی مەیدانی دەکا. بۆیە ئێمە سەردانی مەیدانیمان کردیە سەبارەت بەو ڕووداوە نەخوازراوە لە کۆبوونەوەی داهاتوو قسە دەکەین. بەڵێ سوپاس. پشتگیری ڕاپۆرتەکەی لیژنە دەکەین. سوپاس. بەڕێزان بە پێی پەیڕەوی ناوخۆ نابێ نوقتەی نیزامیش دووبارە بێ. لەبەرئەوە سەبارەت بە لافاو ئێمە قسەی تر ناکەین. سبەینێ کۆبوونەوەی پەرلەمانە لەسەر ئەو بابەتە. کاک سەروان. بەناوی خودای گەورە و میرەبان. بەڕێز سەرۆکی پەرلەمان من پرسیارێکم لە بەڕێزتان هەیە وەکو سەرۆکایەتی و لە لێرەشەوە بۆ حکوومەت بەڕاستی پرسیارەکەی من ئەوەیە ئەگەر نوقتە نیزامی بوو بەڕێزتان ناتوانن نوقتەی نیزامی ڕابگرن کە دەڵێ ئەگەر نوقتەی نیزامیش بوو یعنی ناکرێت نوقتەی نیزامی لە بە حەزی ئێوە بێت ئەو کاتە ڕێ بدرێت ئێمە قسە بکەین ئەوە یەک دوو زۆر جار زۆر جار پێشنیار و پێشبینی دروست کراوە لە پەڕلەمان من گوێم لێ بووە لەو سێ ساڵەی لە پەڕلەمان بوویمە یانی حکومەت بە هەندی وەرناگرێت بۆ بۆ پێشهاتەکان کە ڕوو دەدات ئەوجا دەچن چارە دەکەن بۆ قسەی پەڕلەمانتار و پەڕلەمان بە هەند وەرناگیرێت ئەو پرسیارە لە حکومەت دەکەم بەڕاستی. باشە. شیرین ئەمین. بەڕێز سەرۆکی پەڕلەمان، شیرین ئەمین، ئاماژە بە مادەی 58 و مادەی 66 لە پەیڕەوی ناوخۆی پەڕلەمانی کوردستان، من لە بەڕێزتان ئەپرسم لە کاتێکدا دووەمین ئەرکی ئەم پەڕلەمانە ڕۆڵی چاودێریکردنە، بەڵام ئەوە وەرزێکی یاسادانان بە کۆدا دێت، بەداخەوە سەرباری ئەو هەموو قەیرانە لە نان، لە ئاو، لە بەنزین، لە نەوت، لە گرانبوونی کۆی کاڵا و شتومەکەکان، لە کۆچی گەنجان، دەیان پرسی تری دڵتەزێن، ئەم خولەی پەڕلەمان لەم وەرزەیدا نەیتوانیوە تەنانەت وەزیرە مەعنیەکان لەسەر ئەم پرسانە کە ئێمە چەندین یاداشتمان ئاڕاستەی پەڕلەمان کردووە نەهاتووەتە ئێرە. بۆ پەڕلەمان ناتوانێت تیمی حکومەت بهێنێتە ئێرە؟ و ئەزانین بە جدی حکومەتی هەرێمی کوردستان لەم بارەیەوە ئەستقالەی داوە لەبەر ئەو هەموو کارەساتە نە کە لە هەرێمی کوردستانە ئەگوزەرێت بەڵام لەبەر ئەوەی کە ناتوانێت بێتە پەڕلەمانی کوردستان ئێمە بە پێی مادەی 66 و مادەکانی کە بتوانین دۆخی خەڵک قسەی لەسەر بکەین و لە هەمان کاتیشدا دەبینی کەرتی تایبەت بۆتە کاک کاروان فەرموو. دەست خۆش. بەناوی خودای گەورەو میهرەبان بەڕێز سەرۆکی پەڕلەمان من بە گوێرەی خاڵی یەک لە بڕگەی دوو لە مادەی 79 پەیڕەوی ناوخۆی پەڕلەمانی کوردستان قسە دەکەم بەڕێز سەرۆکی پەڕلەمان هەموارکردن دەبوایە ئەم نوقتە نیزامیە پێشەوە وەربگیرێت بەڕێز سەرۆکی پەڕلەمان وەڵام من قسە بۆ ئێوە دەکەم ئەگەر گوێ نەگرن نازانم بەی قسە بۆ کێ بکەم ئە. بەڕێز سەرۆکی پەڕلەمان، دەبوایە ئەم نوقتە نیزامیە پێش دەنگدان لەسەر پڕۆژەیاسای هەمواری یا وەزارەتی دارایی وەربگیرێ نەک ئێستا. زەحمەت نەبێ یەکێک تێم بگەیەنێ و جەنابتان بتوانن ڕوونی بکەنەوە ئێمە لە لە خاڵی یەک لە بڕگەی دوو لە مادەی 79 پەیڕەوی ناوخۆی پەڕلەمانی کوردستان کاتێک یاسا دەردەکەین یا کاسێک کاتێک یاسا هەموار دەکەین مامۆستا ئەبوبەکر. بەڕێز سەرۆکی پەرلەمان، ئاماژە بە مادەی دوو لە پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان کە پەرلەمان باڵاترین دەسەڵاتی یاسادانان و چاودێریکردنە و مادەی 29 بڕگەی دوانزەهەم کە لیژنەیەک هەیە لە پەرلەمانی کوردستان کە بە ناوی لیژنەی شارەوانی و گواستن و گەیاندن و گەشتوگوزار کە بۆ خۆشم ئەندامی ئەو لیژنەیەم تۆڕەکانی پەیوەندیکردن و کۆمپانیاکانی مۆبایل نرخەکانیان لەسەر خەڵک گران کردووە. بێجگە لە کوالێتیەکانیان، بۆیە من داواکەم لیژنەکەی ئێمە ڕاسپێری بۆ ئامادەکردنی ڕاپۆرتێکی مەیدانی لەسەر ئەوە، بە نمونە ئەو مۆبایلانەی ئێستا کە لەناو خەڵک بە free ناسراوە، بێجگە لەوەی کە ئەم کۆمپانیا بۆ نمونە کارتێکی پێنج هەزاری بە شەش و 6006 و نیو ئەفرۆشرێ، کارتێکی دە دۆلاری بە دوانزە و دوانزە و نیو، ئەوانەی کە مۆبایلی free یان پێیە لە 24 ی دوانزەوە بە پێی ئەو بەدواداچوونانەی کە بۆ خۆم کردوومە لە 24 و دوانزەوە بێت 2000 کەش ڕەسید بۆی بنێرن ئەنجا ئەتواندرێ کارا بکرێ کە ئەمەش بە ڕاستی فێڵێکی ترە لە هاوڵاتیانی کوردستان ئەکرێ و بارگرانی بۆ خەڵک دروست کردووە. سپاس. بەڵێ زۆر سوپاس بۆ پێشنیارەکەت. بەڕێزان لە لیژنەی شارەوانی ڕاسپێرین بە مەبەستی بەدواداچوون بۆ ئەو بابەتە. سوپاس مامۆستا. کاک مەم. بەڕێز سەرۆکی پەرلەمان، من بە خێرایی ئاماژە بە سێ پرسەکەم کە پەیوەندیان بە پەیڕەوە هەیە. بە نسبەت مادەی 55 بڕگەی یەکەم و دووەم، هەندێک جار سەرۆکی پەرلەمان بە پێی ئەو مادەیە و یا پەرلەمانتارێک پێشنیاز دەکات کە قسەی پەرلەمانتارێک لە پرۆتۆکۆل بسڕێتەوە. من پێشنیازێک ئەخەمە بەردەم. سەرۆکایەتی پەرلەمان و داوایەکیشە لە پەرلەمانتاران، هەندێ پەرلەمانتار هەیە بەداخەوە لەناو ناوەندەکانی میدیایە بۆ خۆی سوکایەتی بە پەرلەمانەکە و بۆ خۆی سوکایەتی بە کارەکتەری پەرلەمانتارەکە. ئەم ئەمە بووە بە دیاردە بەداخەوە یانی ئەمە مەسەلەیە پێویستە کە کۆتایی پێ بێنرێ و موزایەدە کردن بەسەر پەرلەمانتارەکانی کە هەندێک قسە ئەکرێ زۆر ناشرینە لەناو ناوەندەکانی میدیایە کۆتایی پێ بێنرێ وەکو الی ئاخری زۆر. مادەی 98 مادەی 98 مادەی 98 پێویستە کە ئەنجومەنی وەزیران لە مانگی تشرینی دووەما تشرینی یەکەمە بودجە بنێرێتە پەرلەمان ئەوە 2022 مادام نەهاتووە کەواتە 22 ش ئەبێتە 9 ساڵ کە ئێمە خاوەنی بودجە نین. سوپاس کاک مام کاتەکەت تەواو سوپاس سوپاس کاک عوسمان سێدەری. بەڕێزان سەبارەت بەو ملاحەزەی کاک مام ئێمە لە دانیشتنی سەرۆکایەتی پەرلەمان لەگەڵ بەڕێزان سەرۆکی فراکسیۆنەکان ڕەشنووسی قەواعدی سلوکی پەرلەمانیمان داوەتە سەرۆکی فراکسیۆنەکان بۆی هەر سەرۆک فراکسیۆنێک لەگەڵ ئەندامانی بەڕێزی فراکسیۆنەکانی خۆیان گفتوگۆی لەسەر کەن دوایی کە نەتیجەیەک بێنینەوە بۆی گفتوگۆی لەسەر کەین و بەشێک لەو بابەتانە چارەسەری بۆ دانراوە. کاک عوسمان. بەڕێز سەرۆکی پەرلەمان، دیارە بەرهەمی با بڵێین خۆراکی بە تایبەتی پۆشاک و هەموو پێداویستیەکانی ڕۆژانەی خەڵک بە شێوەیەکی بەرچاو گران بووە کە لە کاتێکدا 100 دۆلار 23 هەزار دیناری چۆتە سەر، بەڵام زۆر شت هەیە بە تەنیا ئەگەر بایی 15 هەزار دینار بێ 15 هەزار دیناری چۆتە سەر بە بیانووی ئەوەیەوە کە گوایە نرخی دۆلار بەرز بۆتەوە. لەبەر ئەوە بۆیە ئێمە پێمان وایە پێویستە لیژنەیەکی مەیدانی بۆ ئەم بابەتە پێک بهێندرێ و بەدواداچوونێکی ورد بکرێت لە هەموو بازاڕەکانی شار و شارۆچکانی کوردستان. زۆر سوپاس. کاک بەڵێن. بەڕێز سەرۆکی پەرلەمان نوقتە نیزامیەکەی من وترا. زۆر سوپاس. بەڵێ زۆر سوپاس. کاک پێشەوا. بەڕێز سەرۆکی پەرلەمان قسەکانم کرا. زۆر سوپاس. کاک دکتۆر زێدان. بەڕێز سەرۆکی پەرلەمان، بەپێی پەیڕەوی ناوخۆ ماددەی 83 بڕگەی دووەم خاڵێکی پەیڕەویم هەیە کە ئەمڕۆ لە بەرنامەی کار لە بڕگەی چوارەمدا خاڵی یەکەم پێشنیازە یاسای پاراستنی ئەرشیف لە هەرێمی کوردستاندا خراوەتە ڕوو. ئەم پێشنیازە یاسایە لە کۆبوونەوەی دوازدەی بەرواری پێنجی پێنج خوێندنەوەی یەکەمی بۆ کرا. لەلایەن بەڕێز سەرۆکی پەرلەمان ئەو کاتە سێ پێشنیازە یاسای جیاواز بوون ئاراستەی لیژنەی ڕۆشنبیری و لیژنەی شارەوانی کرا، بەڵام بەداخەوە ئێمە وەکو لیژنەی شارەوانی نە ئاگاداری ئەم پێشنیازەین و نە ڕاپۆرتی ئێمەشی لەگەڵە، بۆیە پێویستە بگەڕێتەوە ڕاپۆرتی لیژنەی شارەوانی لەگەڵ بێ بۆ ئەوەی خوێندنەوەی دووەمی بۆ بکرێ. بەڕێزان ناگەڕێتەوە گەر لیژنەی ڕۆشنبیری لێرەن ئەوان ئەتوانن وەڵامتان بەنەوە. ئەگەر ڕاو سەرنجێکیشتان هەیە لە خوێندنەوەی دووەما ئاساییە ئەتوانن سەرنج و تێبینیەکانی بەڕێز خۆتان سەرۆکی بخەن. پەرلەمان، مادەکانم دەستنیشان کردووە کە ئەو مادەیە لەگەڵ یاساکانی پێشتر هاوشێوەن. ئەتوانین لە گفتوگۆکانا کاک زێدان با بچینە سەر ئەو بڕگەیە ئینجا و گفتوگانی خۆتان کەن. چونکە پێشێلی پەیڕەوی ناوخۆیە، سەرۆکی پەرلەمان ئاراستەی کردووە بۆ لیژنەی شارەوانی. بەڵێ. دەتوانن بگەڕێنەوە پرۆتۆکۆل لە کۆبوونەوەی ژمارە 12. بەدواداچوونێک ئەکەین باش کاک ڕزگار عیسا کاک. بەڕێز سەرۆکی پارلەمان قسەکانم لە لایەنی بەڕێز سەرۆکی لیژنەکەمان کرا زۆر سوپاس. بەڵێ زۆر سوپاس. مامۆستا عوسمان. بە ناوی خوای بەخشندەی میهرەبان. بەڕێز سەرۆکی پەڕلەمان، دوابەدوای نوێنەرایەتیکردنی جەنابتان و باقی پەڕلەمانتارانی بەڕێز بۆ بەسەرکردنەوەی خانەوادەی سەربەرزی شەهیدانی ئەم شەڕەی ئەم دواییە، لە ئەنجامی سەردانەکەدا هەندێک داواکاری و هەندێک پێشنیاری خانەوادەی سەربەرزی شەهیدانمان هێناوە بەو هیوای کە لێژنەیەک تایبەت پێک بێنی بۆ بەدواداچوونی کەموکوڕەکانیان. سوپاس مامۆستا عوسمان ئەگەر دوای بە ڕەسمی ئاراستەمان کەن. بەڵێ. باش. باشە دەست خۆش بێ. سوپاس مامۆستا. سوپاس بۆ جەنابیشت. سەرچنار خان. بەڕێز سەرۆکی پەڕلەمان، بەپێی مادەی 41 قسە ئەکەم لە پەیڕەوی ناوخۆی پەڕلەمان، لە ساڵی 2009 دوو سیستەم ئەنجومەنی وەزیران دەریکردووە تایبەت بە وەزارەتی پەروەردە، سیستەمی ژمارە یەک سیستەمی قوتابخانە بنەڕەتییەکان، سیستەمی ژمارە دوو خوێندگا ئامادەییەکان. ئەم سیستمە تا ئێستە لە وەقایعی کوردستانا بڵاو نەکراوەتەوە، بەپێی یاسای ژمارە چواری ساڵی 1999 مادەی دووەم بڕگەی دوو چوار هەر دەقێک لە وەقایع وەقایع ئەبێ بڵاو بکرێتەوە پەی تر پەیڕەو بێت یاسا بێ ڕێنمایی بێت. و مادەی سێشی ئەڵێ ئەگەر ئەم دەقە بە دەقێکی ڕەسمی کارپێکراو ئەژمارەکرێ، بە پێچەوانەوە ئەگەر ئەو دەقە بڵاو نەکرێتەوە لە وەقایع بە دەقێکی عورفی ناڕەسمی کارپێنەکراو بڵاوەکرێتەوە. لەبەرئەوە من لێرەوە داوا لە بەڕێزتان ئەکەم پێی مادەی 41 لیژنەی تایبەتمەند کە لیژنەی پەروەردە و خوێندنی باڵایە ڕابسپێرن بۆ بەدواداچوون لەم بابەتە و چارەسەرکردنی ئەم کێشە قانوونیە. سوپاس سەرچنار خان، لیژنەی پەروەردە ڕائەسپێرین بۆی بەدواداچوون بۆ بابەتە بکەن و وەڵامێکمان بۆ ئامادە بکەن. کاک دکتۆر هەورامان. بەڕێز سەرۆکی پەرلەمان، نوقتە نیزامیەکەی من وترا پێویست ناکات دووبارەی سوپاس. کەمەوە. کاک سەرکۆ. بەڕێز سەرۆکی پەرلەمان، ئێمە لە مانگی ساڵی پار، مانگی چوار، لە لێکۆڵینەوەیەکی کاری پەرلەمانیمانا بۆ بەدواداچوون بۆ ئەوەی کە 250 ملیۆن دۆلار لە بانقەکانی لوبنانا گیری خوارد و لەگەڵ ملیارێک دواتر بە نووسراوی جەنابتان و نووسراوی دەستەی داواکاری گشتی کە لەسەر ڕاسپاردەی سەرۆکی حکوومەت داوای کردبوو کە بەڵگەکان بخرێتە بەردەست و نووسراوەکەی جەنابتان لە مانگی چوارا بۆ من هاتووە و ئێستا دوای ئەوەی کە ئێمە ئەو فەزاحەتە گەورەمان لە بواری نەوتا کەشف کرد و باسی ئەوەمان کرد کە ئەم بەهەدەردانە هەیە و پارەی داهاتی هەرێمی کوردستان و خەڵکی کوردستان لە بانقەکانی لوبنانا گیری خواردووە، داوای بەڵگەیان کرد. ئێستا دیلۆیت لە نوێترین راپۆرتیا کە بەڵگەی مسەدەقە لە لای حکوومەتی هەرێمی کوردستان و پەرلەمانی کوردستانەوە باسی لەوەی کردووە کە 294 ملیۆن دۆلار و 310 ملیۆن یۆرۆی نەوت لە لوبنان گیری خواردووە. بۆیە داوا لە بەڕێزتان ئەکەم لە ڕووی یاساییوە داواکاری گشتی ڕاسپێرین کە بەدواداچوون بکا و لیژنە پەیوەندیدارەکانیش، لیژنەی نەزاهە و لیژنەی سامانە سروشتییەکان لێکۆڵینەوە بکەن لەسەر ئەو دۆسێیە، چونکە پەیوەستە بە هاوڵاتیانی کوردستان و دەتوانرێت کێشەی بەشێکی مانگی مووچە کە ئێستا خۆت دەزانی مووچەی مانگی دوانزە خەریکە دیزە بە دەرخۆ ناکرێ و سوپاس. سوپاس، ئەتوانی یاداشتێک بنووسی کاک سەرکۆ بۆی بە فەرمی وەڵامی جەنابت بدرێتەوە. کاک یاسین. بە ناوی خودا. دیارە ئەو وڵاتە وای لێ هاتووە شەقامەکان چۆل دەبن و زمانەکان دەسوێ و کەس نایەوێ لە هەق بدوێ. دیارە بەڕێز سەرۆکی پەرلەمان کوتی بەیانی لەسەر لافاوەکەی هەولێرێ قسان دەکەین، بەڵام من دوو خاڵم هەیە. بەڕێز سەرۆکی پەرلەمان، دیارە لە حەڤدەی شوبات و ڕۆژانی دوانی چەند هاوڵاتییەک شەهید بوون. هەتاکوو ئێستا شەهیدانیان بۆ نەبەستراوە. یەعنی داوا لە بەڕێزت دەکەم لوجنەی شەهیدان ڕاسپێرن ئەو هاوڵاتیانە بۆ ئازادی بۆ یاکسانی بۆ دادپەروەری هاتوون وەکو شەهید حسێب بکرێن. خاڵی دووەم بەڕێز سەرۆکی پەرلەمان زۆر خەڵک سەتا لەوانەیە 40 50 هەزار کەس سلفەی ئاقاڵی ڕاکێشاوە لەم وڵاتەی حکومەت بە کەیفی خۆ فایزی دێتە سەرێ بەڵام حکومەت پارەی هاوڵاتیان قەرزدارە نە دەشیان داتەوە نە فایزیشیان دەداتێ. بۆیە داوا لە بەڕێزت دەکەم لوجنەی دارایی ڕاسپێری یان ئەوەتا ئەو قەرزە لەو خەڵکەی خۆش بن فایزەکەی یان حکومەت چۆن بۆ خۆی پارەی زیاد دەکا ئاواش پارە بۆ هاوڵاتیان زیاد بێ سوپاس. سوپاس کاک یاسین توانی بە یاداشتێک بە زانیاری و داتا و ئەو بابەتانە بخەیتە ڕوو بۆ ئێمەش ئاراستەی لیژنەی تایبەتمەندی کەین. بە چاوان. زۆر سوپاس کاک هەڵکەوت. بەناوی خوای گەورەو میهرەبان بەڕێز سەرۆکی پەرلەمان هەرچەنە ئیشارەتان پێدا کە لەسەر لافاوەکە قسە نەکەین بەڵام هەر پێم خۆش بوو. وەڵا ئەگەر بیخەنە سبەینێ کاک حاجی. نا هەر شتێکی وا نیە زڕ ئەحتیادیە زۆر. بەداخەوەم بۆ ئەو ڕووداوە سروشتیەی ڕۆژانی ڕابردوو کە دڵی هەموان دیهەژان و پرسە و سەرخۆشی خۆم ئاراستەی کەسوکاری قوربانیان دەکەم و داواکارم لە خوای گەورە جێگایان بەهەشت بێت. وەک ئەندام پەرلەمانێک کە خەم بە خۆم بە خەمخۆری چینی هەژار دەزانم، بە دەنگی ئەوان گەشتوومەتە ئەم پێگەیە بۆ خزمەتکردنیان، داواکارم لە حکومەتی هەرێم و حکومەتی فیدراڵ ئاوڕێکی جدیی لە زیانلێکەوتووانی ئەو کارەساتە دڵتەزێنە بدەنەوە و هاوکاریان بین. لەگەڵ ڕێزدا. سوپاس کاک سوپاس کاک موسلم. بەناوی خوای گەورە میهرەبان بەڕێز سەرۆکی پەڕلەمان قسەکەم لەسەر بەڕاستی ڕووداوی لافاوەکەی شاری هەولێری خۆشەویست بوو کە خراوەتە بەرنامەی کاری سبەی سوپاس ویستم قسەیەکی تر بکەم بەڕاستی لەسەر گرانبوونی شتومەک و کاڵای ناو بازار بەڕاستی ڕۆژ بە ڕۆژ بەڕێز سەرۆکی پەرلەمان شتومەک باجی زیاتری خراوەتە سەر وەلایەن فرۆشیارەکانەوە سعری گرانتر بووە کە ئەمە بۆتە بارقورسێکی زۆر لەسەر خەڵک وە داواکەم لێژنەیەک راسپێرم بۆ بەدواداچوونی جیاوازی نرخیش لە نێوان بازاڕ هەیە کە ئەمە پێویستی بە بەدواداچوونە بۆی کە ئەمە کۆنترۆڵ بکرێ بەڕاستی ئەم بارقورسیە لەسەر شانی خەڵک نەمێنێت سوپاس. بەڵێ زۆر سوپاس. مامۆستا عوسمان تەنها ڕوونکردنەوەیەک بۆ جەنابت، ئەو پێشنیارانەی جەنابت دیارە لیژنەی شەهیدان نووسراوی فەرمیان کردووە لەسەر هەموو ئەو خاڵانە و ئێمەش بە نووسراوی فەرمی ئاراستەی حکوومەتی هەرێمی کوردستانمان کردوون. فەرموو. بەڕێز سەرۆکی پەڕلەمان سوپاس بۆ ئەوەی کە دەرفەت پێدام. بەڕێز خانەوادەی سەربەرزی شەهیدان تەنها گلەیی گەورەیان ئەوە بوو جەنابی سەرۆکی حکومەت بە یەک چاو سەیری هەموو شەهیدەکانی نەکرد. بە چاو یەک چاو سەیرەکات بەڕێزان چونکە هەر سەردانی نەکردوون قوربان. ئێمەش وەکو سەرۆکایەتی پەرلەمان بەڕێزان ئەوەندەی فریا کەوتوین کراوە و بە هاوکاریشمان کردوون و بە ناوی پەرلەمانیشەوە لیژنەی شەهیدانمان ڕاسپاردووە بچن سەردانی هەموو لایەکیان بکەنەوە. کاک هاوڕێ. بەڕێز سەرۆکی پەرلەمان، بە ناوی خوای گەورەو میرەبان، من هاوڕێ مەلا ستار، ڕاستی لەسەر بابەتێکم ئەوێ قسە بکەم هەندێک گشتیە، ڕاستی ئیستا ئەوەی ئەبینین سێکتەرێک دروست بووە کە لە لە حکوومەت تا ڕادەیەک بەهێزترە و چنگی لە هەموو ئەرزە بەبەهاکان گیر کردووە و هۆکارێکە بۆ دروستبوونی کارەساتی سروشتی و ئەوەی دیسان هۆکارێکە بۆ وێرانکردنی ماڵی هاوڵاتیانی هەژاری ئەم وڵاتە. ئەوەی کە یانی دیسانەوە حزبەکان و کەسایەتیەکە هەندێک لە کاراکتەرەکانی ناو حکومەتی دیسانەوە خاوەندارێتیان ئەکەن و ئەوەی رێگری کردنیان ئەستەم بووە و هەندێک لە وەبەرهێنە برسیەکانی ئەم وڵاتەن. بەرزکردنەوەی تاوەر و باڵەخانەکان بە تەنها پێشکەوتن نیە لە کاتێکدا ئاوەڕۆی شارەکە و ژێرزەمینەکەی قەپات کرابێت. هێنانی بزنزی دانس و سەما و شەوی سوور و ئەو هەموو باڕە پێشکەوتن نیە گەر لە لایەکی دیکەوە ڕیشی مامۆستایانی ئاینی بسوتێنی و ڕۆژنامەنوسان تیرۆر بکەیت و شەق لە مامۆستا و خوێندکار هەڵبدەی. لاپتۆپ و ئایپاد بە تەنها پێشکەوتن نیە گەر عەقڵیەتی حوکمڕانی پێش نەخرێت و قوتابخانە و پەیمانگا و زانکۆکانمان لە دەستی وەبەرهێنەکان دەرنەکرێت و باشتر نەکرێت. ئەمەی کە. سوپاس کاک سوپاس سوپاس کاک هاوڕێ باش تەواو بەڕێزان کاک جەلال پەرێشان فەرموو کاک. سوپاس کاک. زۆر سوپاس بەڕێز سەرۆکی پەرلەمان واللە من لەسەر بابەتێک قسە دەکەم لۆگۆی تەکسیەکان کە دوسێ جاری تر لەسەر ئەو یاداشتە پێشکەشمان کردووە سوپاس بۆ بەڕێز وەزیری گواستنەوە گەیاندن کە ئەو ماوەی درێژ کردەوە تا 31 ی 12 بەڵام گرنگە ئەو ماوەیە هەتا 21 ی نەورۆز درێژ کرێتەوە چونکە زۆربەی زۆری ئەوانەی تەکسی لێ دەخۆن بەڕاستی جەنابی سەرۆکی پەرلەمان هەموویان فەرمانبەر و پێشمەرگە و پۆلیسن. 750,000 600,000 وەردەگرێت بەڕاستی نیوەی بە دەدات کرێخانی ناتوانێت بژێوی ژیانی دابین کە ئەوی تر لەسەر بەندکراوەکان ئەمن دوو جەلسەی ڕابردی باسم کردووە سەبارەت بە لێبوردنی گشتی و لێبوردنی تایبەت دیارە لیژنای تایبەتمەند یاداشتیان پێشکەش کردووە گرنگە ئەوەی ئەو یاداشتانە ئاراستەی سەرۆکی هەرێم بکرێت بۆ ئەوەی بە زووترین کات لێبوردنی گشتی بکەوتە باری جێبەجێکردن زۆر سوپاس. لێبوردنی گشتی بە یاسا ئەکرێ بەڕێزان ئەبێ پێشنیاز بکرێ لێبوردنی تایبەتیش هەر بابەتێک هاتبێتە بەردەستمان ئاراستە کراوە و بەشێکیشی جێبەجێ کراون. کاک کاوە عەبدولقادر. بەڕێزان تکاتان لێ یەکەم جار یەک دەقە کاک. ئەم ڕوونکردنەوەماندا ناوی هەموو بەڕێزانتان نووسراون. لێرە چوار زۆن هەیە، هەر زۆنێک ئێمە هەر جارێک فریاکەوین بەڕێزێک هەڵبژێرین بۆ ئەوەی تەوازنێک لە بەینی فراکسیۆنەکانا هەبێ، تکاتان لێ یەکەم ئیحترامی سەرۆکایەتی بگرن، کەم دەست بەرز کەنەوە بڵێن ئەی ئێمە و ئەی ئێمە و ئەی ئێمە. مەجبورین ئێمە هاوسەنگی ناو فراکسیۆنەکان و نێوان فراکسیۆنەکان و زۆنەکانیش پارزینەوە. لەبەرئەوە تکاتان لێ کەم کەم دەست بەرز کەنەوە بڵێن ئێمەش و ئێمەش. فەرموو کاک. بە ناوی خوای گەورە و میهرەبان. سەبارەت بە هەڵبژاردنەکانی پەڕڵەمانی کوردستان ئەمڕۆ کە من قسە ئەکەم نۆ مانگ و نۆ ڕۆژ ماوە بۆ هەڵبژاردنی پەڕڵەمانی کوردستان بە پێی یاسای هەڵبژاردن دەبێ لە سی نۆی ساڵی داهاتوو هەڵبژاردنەکان بکرێت چونکە هاوڵاتیانی هەرێمی کوردستان بۆ چوار ساڵ دەنگیان بە پەڕلەمانتاران و پەڕلەمان داوە، بۆیە بە هیچ شێوەیەک ئێمە وەک فراکسیۆنی نەوەی نوێ لەگەڵ ئەوە نین کە کاتی ئەندامێتی پەڕلەمان و ماوەی پەڕلەمان درێژ بکرێتەوە و لەگەڵ ئەوەین کە هەڵبژاردنەکان لە کاتی خۆی بکرێت. بۆیە ئەوەی کەوا دەبینین لە ئێستادا کە کۆمسیۆن تا ئێستا کارا نەکراوەتەوە، تا ئێستا کۆمەڵێک کێشە ماون، گۆڕانکاری ماون لە مەسەلەی یاسای هەڵبژاردن و ئەمانە، ئەوەی کەوا من لە کۆبوونەوەکانی فراکسیۆنەکان بووم پێئەچێ کاتی زۆری بوێتن و بۆیە ئەگەر لەو ماوەیەی کەوا دیاری کراوە دوو مانگی داهاتوو ئێمە نەتوانین کۆمسیۆن کاراکەینەوە و یاسای هەڵبژاردن وەکو خۆی ئەوەی کەوا دەمانەوێت دەستکاری بکەین ڕەنگە مەسەلەی هەڵبژاردن نەتوانین لە کاتی خۆی بکەین بۆیە هەر لایەنێک لەگەڵ ئەوە بێت کە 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 هەڵبژاردن لە کاتی خۆی نەکرێ بەڕاستی بەرپرسیارە لە بەرامبەر مێژوو. سوپاس کاک کاوە. پەیامەکەت گەشت، ئێمە لە سەرۆکایەتی پەرلەمانی کوردستان بە ئەرکی یاسایی خۆمان هەستاوین. کۆبوونەوەمان بە هەموو سەرۆک فراکسیۆنەکان کردووە، ئێمە ئەمانەوێت لە دەستەی سەرۆکایەتی هەموو فراکسیۆنەکان لێرەن پابەندی تەوقیتاتی دەستووری و قانوونی بین و ئێمە ئەرکی یاسایی خۆمان جێبەجێ ئەکەین، بەڵام پێمان باشە هەتا ئەتوانن داواتان لێ ئەکەین لەسەر بنەمای لێکتێگەیشتنی هاوبەش بێ، چونکە ئەم بابەتانەی کە جەنابت قسەیان لێ ئەکەی بەڕێزانیش قسەی لێ ئەکەن سرووشتی دەستووریان هەیە، پێویستیان بە سازانێکی نیشتیمانی باشتر هەیە، بەڵام ناکرێ سازانی نیشتمانی بکرێتە بیانووی ئەوەی سازانی نیشتیمانی بۆ ئەنجامدانی هەڵبژاردن نەکرێت. کاک سیروان. بەڕێز سەرۆکی پەرلەمان، من قسەکانم بە پێی مادەی 60 دووهەم ئەکەم، یەکێک لە ئەرکە گرنگەکانی پەرلەمانتار لە پاڵ هەموو ئەرکەکانی تریا پرسیار کردنە. من بۆ خۆم هاوڕێیانیش زۆر پرسیارەکەن، تەنها لە مانگی دە و یانزەیا زیاتر لە 20 پرسیارم ئاڕاستەی جەنابتان کردووە، بە سوپاسەوە زۆرینەیانم بۆ گەڕاوەتەوە، بەڵام ئەوانەی کە گرنگن پشتگوێ ئەخرێ. ئێستا دوو پرسیارم لەبەر دەستایە بە نموونە ئەیڵێم کە من لە مانگی یانزەیا کردوومە، هەردووکیان لە مانگی یانزەیا کردوومە، یەکێکیان وەڵامەکەی نەهاتووە بەدەر لەوەی کە بەڕێز سکرتێری پەرلەمان بە ئیمزا وتووەتی ناردوومە زیاتر لە دوو سێ هەفتەیە. یەکێک لەوانە باسی بەدواداچوونێکم هەیە 420 دۆنم زەوی لە ڕێگای عەربەت بە ناوی پڕۆژەی چاویشمان بە ناوی پڕۆژەی گەنجینەکانی ژووری بازرگانی و پیشەسازی 420 دۆنم عەرز داگیر کراوە و بە هەدەر دراوە بە خەڵک و بە ناشەفافی. یەکێک لەوانەی تریش قومارخانەکان و بە ناوی گازینۆ لە کوردستانا زەرەرێ و زیانێکی زۆر زۆری لە سەروەت و سامان و نەفسیەتی خەڵک گاوە. پرسیارم کردووە وتومە بزانم چەند گازینۆ هەیە؟ ئەم پرسیارانە بەڵێ بەڵێ. کاتەکەت تەواو کاک یەک دەقەیە کاتەکەت تەواو کاک سیروان. پرسیارەکانت دواتر ئەتوانی لەگەڵ بەڕێز سکرتێری پەرلەمانی کوردستان بەدواداچوونی بۆ بکەی. بەدریە خان. بەڵێ بەڕێز سەرۆکی پەڕلەمان، بەناوی خوای بەخشندەی میهرەبان. سەبارەت بە دابەشکردنی مووچە قساکەم بەڕێز سەرۆکی پەڕلەمان، بەداخەوە لە هەرێمی کوردستان بابەتی دابەشکردنی مووچە بۆتە عورف و نەریتێکی زۆر خراپ کە هەمیشە لە دوو مانگ نزیک ئەبینەوە پاشان مووچە دابەشەکرێ. بەپێی داتا و بەدواداچوونەکانی ئێمە، جگە لە بەشە بودجەی حکومەتی عێراقی کە ئەینێرێ بۆ هەرێمی کوردستان، بەپێی داهاتەکانی ناوخۆ بەبێ لێبڕین و بەبێ دواکەوتن حکومەتی هەرێمی کوردستان ئەتوانێ مووچە لە کات و ساتی خۆیدا دابەش بکات. ئومێد دەکەین بۆ مانگەکانی لەمەودوا و ساڵی ئایندە ئەو نەریتە تێپەڕێنرێ و مووچەی مووچەخۆران لە کات و ساتی خۆیدا دابەش بکرێ. زۆر سوپاس. کاک ڕزگار. بەڕێز سەرۆکی پەڕلەمانی کوردستان ڕزگار حەمە نەگڕەیی، من سەبارەت بە مادەی 116 و 117 بەڕێز سەرۆکی پەڕلەمان کە ئەڵێ نووسینگە لە ناوەندی پارێزگەکان و لە هەر جێگەیەکی تر گەر پێویست کا بکرێتەوە بۆ ڕاییکردنی ئیشی هاوڵاتیان یەعنی ئەوە لە پار ساڵەوە هەوڵە درێت کە نووسینگەیەکی پەڕلەمان لە گەرمیان بکرێتەوە لە نەحیەی ڕزگاری بەڵام بەداخەوە تا ئێستا ئەو نووسینگەیە نەکراوەتەوە و هاوڵاتیانی گەرمیانیش بەم ڕێگە ناخۆشە کە چوار بۆ پێنج سەعات ڕێگەیە دێنە هەولێر ئەگەر داواکاریەکیان هەبێ بۆیە داواکارم لە سەرۆکایەتی پەڕلەمان کەوا هەستێت بە کردنەوەی نووسینگەیەک لە نەحیەی ڕزگاری و ناوەندی گەرمیان و سوپاس. بەڵێ سوپاس. بەڕێزان تەنها بۆ بیرخستنەوە تکاتان لێکەین کە نوقتەی نیزام ئەگرن ئاماژە بە مادە و بە خاڵەکەش بەن ئاماژە بە یاساکە و بە بنەما دەستوریەکانیش بەن لەبەرئەوەی ئەچێتە پرۆتۆکۆلەوە بۆی بزانین ئەگەر نوقتە نیزام نەبێ پێتان ببڕین دوای پێمان نەڵێن نوقتە نیزامی بوو. کاک جەلال محەمەد. بەناوی خوای گەورە، بەڕێز سەرۆکی پەرلەمان، وەک دەزانرێ یەکێک لە ئەرکەکانی پەرلەمانی کوردستان تێپەڕاندنی پرۆژەیاسای بودجەیە و وا ساڵی 2021 مان تێپەڕاند جارێکی تر پرۆژەیاسای بودجە نەهاتە پەرلەمانی کوردستان، خۆ ئەگەر ببوایە و پرۆژەیاسای بودجە بهاتایە پەرلەمانی کوردستان حەتمەن لە یەکێ لە مادەکانی بودجەیەک تەرخانەکرا بۆ قوە قاهیرە و لەناو ئەو بودجەیە ئێستا دەتوانرا هاوکاری لێقەوماوانی لافاوی شاری هەولێری خۆشەویستی پێ بکرێ، هاوکات بەپێی مادەی 29 بڕگەی هەشتەم لیژنەیەکمان هەیە لە پەیڕەوی ناوخۆ لیژنەی کاروباری شەهیدان، داواکارم لە ڕێگەی بەڕێزتانەوە ئەو لیژنەیە ڕابسپێرێ بۆ بەدواداچوون بۆ کەیسی ئەو 1000 خانەوادە بەڕێزەی کە مووچەی شەهیدی هاوڵاتیان هەیە و مووچەکەیان ڕاگیراوە لە ئێستادا بۆی لێکۆڵینەوەیەکی وردتری تیا بکرێت، چونکە ئەوان تەنها 200 هەزار وەرەگرن لە پای ئەوەی کە کەسێکیان بۆتە قوربانی لە پێناو خاک و نیشتیمان، داواکەین ئەو کارەش بکرێ و سوپاس. زۆر سوپاس، داوا لە لیژنەی شەهیدان ئەکەین بەدواداچوونی ئەو بابەتە بکەن، یەک لە ئەو بڕگەی لیژنەی شارەوانیش ئەو یەکەم بڕگە بێ تەواو باش سوپاس. مامۆستا عەبدولستار. بە ناوی خوای بەخشندەی میهرەبان. بەڕێز سەرۆکی پەرلەمان، بەپێی مادەی 98 ی پەیڕەو قسە دەکەم. دیارە وێڕای ئەوەی کە بێئومێدی و بێهیواییەک هەیە لە بارودۆخی سیاسی هەرێم بەگشتی، بەڵام پێم وایە بەشێکی زۆری کێشەکان دەگەڕێتەوە بۆ بابەتی دارایی. بابەتی دارایی کە ناڕوونە، بابەتی دارایی کە ئێمە کەسمان نازانین بەڕاستی داهاتی هەرێمی کوردستانە چەندە. ئێمە پەرلەمانە مەفروزە بەپێی ئەو پرۆژە یاسای بودجە مانگی 10 پرۆژە یاسای بودجە لێرە تاوتوێ بکرێ و پەسەند بکرێ. حەقەتەن ئێستا نە وەزیر دەزانێت داهات چەندە. مامۆستا گەر ببورە ببورە لێرە مقاتەعەیەک دەکەم. ئێمە بڕگەی یەکەمی ئەم دانیشتنەمان خستنە ڕووی ڕاپۆرتی لیژنەی دارایە لەسەر داهاتەکان، زنجیرەیەک کۆبوونەوەیان کردووە، بۆیە پێم باشە گەر بابەتێک لەسەر داهاتەکان هەبێ بۆ گفتوگۆی دوای ڕاپۆرتەکە بێت جەنابت مداخەلەکەی. وڵای گفتوگۆ دەکرێ ئاخر؟ بەڵێ بەڵێ توانیم سەر توانیم مەجال بەین هەندێک لە ئەندامانی بەڕێزی پەرلەمان لەسەر ڕاپۆرتەکە ڕاو سەرنجی خۆیان ئەگەر وای بۆ کاتی دوای بخەن اعتیادیە. تەبێ سوپاس بۆ کات. باش کاک مستەر. دکتۆرە شایان. بە ناوی خوای گەورە، بەڕێز سەرۆکی پەرلەمان شایان کاکە ساڵح، بە پێی مادەی 66 بڕگەی یەکەم، ببورە بە پێی بڕگەی یەکەم لە 21 ی 11 یاداشتێکمان ئامادە کرد بۆ سەرۆکایەتی پەرلەمان کە بۆ ئامادەبوونی وەزیری تەندروستی بۆ قسەکردن لەسەر بابەتی نرخ و کوالیتی و هەروەها ستیکەری دەرمان. دەزانم بەڕێز سەرۆکی پەرلەمان ئاماژەی هەندێک ڕوونکردنەوەی دا و کۆبوونەوەشی کردووە لەگەڵ سەرۆکی فراکسیۆنەکانە، بەڵام ئایا وەزیری تەندروستیش لەو وەزیرانەیە کە نایەوێ ئامادە بێ لە پەرلەمانی کوردستان؟ ئەوە پرسیار. و بەپێی ماددەی 31 لە پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان، هیوادارم بۆ ئەو بابەتە چوار پەرلەمانتاری تریش پشتگیریم بکەن. داوا لە بەڕێزتان دەکەم بابەتی موڵک و ماڵی سەرۆک و جێگری سەرۆکی حکوومەت لە ئەمریکا بخرێتە بابەتێکی گفتوگۆکردن و بدرێتە لیژنەی نەزاهە و ڕاستی و دروستی و هەروەها ئەگەر پێویستی بە هەر ڕێکارێکی دیکە بوو بکرێت. سپاس. ڕووپاکان. بەڕێز سەرۆکی پەرلەمان، بەپێی مادە 66 لە پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان، ئێمە ژمارەی یاسایی ئەندامانی پەرلەمان لەسەر پرسەکانی ڕۆژ یاداشت دەدەینە دەستەی سەرۆکایەتی پەرلەمان بۆ ئەوەی کۆبوونەوە ڕێکبخرێ یاخود کۆبوونەوە بکرێ بۆی حکومەت بێتە ناو هۆڵی دانیشتنی پەرلەمان گفتوگۆ بکرێ. بەداخەوە یاداشتەکان هیچیان دەڵێن ئەوە حکومەت نایە، گەر حکومەت بەڕاستی من پێ. بەڕێز ڕووپا خان تکاکەم ئێمە لە کۆ نا یەک دەقە باخر با ئەمە دانیشتنی ڕەسمی پەرلەمانە لە هیچ شوێنێک حکومەت نەیوتوە ئێمە ئامادە نابین ئێمە نازانم ئەڵێی سەرۆکی فراکسیۆنەکانتان پوختکراوەی دانیشتنەکانی دەستەی سەرۆکایەتی لەگەڵ سەرۆکی فراکسیۆنەکانتان بۆ باس ناکەنەوە بەڕێزیشت لەوێ بووی، ئێمە لەوێ بە ڕوونی پێمان وتوون، حکوومەت نەیوتووە ناین، هەندێک لە وەزیرەکان وتوویانە ڕێمە ناتوانین بێین و ئەوانیش بیانووی خۆیانیان هەیە. ئێمە لە هەوڵی ئەوەین ئەم پەیوەندییە ئاسایی ببێتەوە بۆ ئەوەی بەپێی پەیڕەو ئەم گفتوگۆیانەی کە هەیە بەپێی مادەی 66 بکرێ، داوامان لە سەرۆک فراکسیۆنەکان کردووە، ئاخر شتیش نووسراوی فەرمیمان کردووە بۆی حکوومەت پێمان بڵێ کام وەزیرە نایەت نەک ئەوەی کە حکوومەت ئامادە نەبێ. قسەکانی خۆم تەواو دەکەم چونکە دەقەکەم تەواو نەکردبوو. ئاخر نا، بۆ شتەکان بە دەقیقی بگات. ئەو وەزیرانەی کە نایەن، بە قەناعەتی من وایە ئەگەر خزمەتی خەڵک بکەن زۆر بە بێ منەتانە دێن لە پەرلەمانی کوردستان وەڵامی پرسیارەکانی پەرلەمانتاران دەدەنەوە. گەر وەزیرەکان نایەن بۆچی پڕۆژەی حکومەت لە سێ بڕگەی بەرنامەی کار لە چوار بڕگە سیانیان پڕۆژەی حکومەتە؟ سوپاس ڕووپا خان سوپاس. سوپاس ڕووپا خان جەنابت ئەندامی لیژنەی یاساییت مادەکانی پەیڕەو باش ئەزانیت هەر پڕۆژەیەک لە حکومەت بێت لە یەکەم دانیشتنی ئەنجامدانی پەرلەمان جەنابت ئەگەر ناتەوێت پڕۆژەکانی حکومەت لە دانیشتنەکانی پەرلەمانە گفتوگۆ لەسەر بکرێت ئەکرێت پەیڕەوی هەمواری پەیڕەو پێشکەش کەن بۆی پەیڕەو هەموار بکرێت سوپاس کاک عومەر گوڵپی. بە ناوی خوای بەخشندەی میهرەبان. بەڕێز سەرۆکی پەرلەمان، من بە پێی بڕگەی یەکەم لە خاڵی یەکەم لە بڕگەی دووەم مادەی 56 قسە ئەکەم. پلە بەرزکردنەوەی فەرمانبەران مافێکی یاسایی فەرمانبەرانە. لە 2016 حکوومەت لە دەرەوەی یاسا ڕایگرتووە. ئەوسا هێندێ پاساو هەبوو لەسەر کەمی داهات. بەس ببورن بەڕێزان تەنها ئەندامانی لیژنەی وزە ئەتوانن بڕۆن بۆ ئەوەی ئەو ڕاپۆرتە بۆ خوێندنەوەی دووەم بەو بابەتە حازر کەن. فەرموون. بەڵێ کاک عومەر. لە 2016 وە پلە بەرزکردنەوەی فەرمانبەران ڕاگیراوە لە دەرەوەی یاسا وە حکومەت ئەمە زوڵمێکە لە فەرمانبەرانیەکە لە مناڵی فەرمانبەریەکە. و لە مووچەخۆرانی ئەکا. زوڵمەکە دووقات بۆتەوە لەسەر ئەوانەی کە خانشین بوون لەم چوار پێنج ساڵە کە مووچەکەیان، مووچەی بنەڕەتیان زۆر کەم بۆتەوە، لە بەرامبەرا کۆی ئەو مووچەی وەریئەگرن زۆر کەم بۆتەوە. ئێمە بۆ چارەسەرکردنی ئەم بابەتە بە تایبەت کە نزیکەی ساڵێکە داهاتی هەرێمی کوردستان زۆر زۆر باش بووە و و هیچ پێویست ناکا لەوە زیاتر ئەو مافانەی کە هاوڵاتی هەیەتی، مووچەخۆر هەیەتی، فەرمانبەر هەیەتی، خانشین هەیەتی لەوە زیاتر دوا بخرێت. ژمارەی یاسایی ئەندامانی پەرلەمان پێشنیازە بڕیارێکمان پێشکەش بە ئێوەی بەڕێز کرد، لیژنەی یاسایی وەڵامی داینەوە لە ڕێگەی ئێوەی بەڕێزەوە، ئێمە لە یەکی دوانزە ئەو 25 ئەندام پەرلەمانەی کە پێشنیازە بڕیارەکەمان پێشکەش کردبوو جارێکی تر جەختمان کردەوە کە ئەم بابەتە سپاس کاک لە. عومەر. ئێ تەواو کاتەکە تەواو. کاتەکە تەواو کاک عومەر. کاک سیپان. کاک سیپان کاتەکەت بەڕێزان هەوڵ من لە ماوەی ئەو 60 سانیەتان فکرەکەی خۆتان بگەین. ئێ خاتەکە تەواو بوو پێنج شەش سانیش بەسەریا چوو. کاک سیپان کاک سیپان کاک سیپان دوای بە نووسین بوو مامنووس کاک سیپان فەرموو. بەڕێز با پابەند بین بەڕێزان بۆی هەما بۆی بتوانین دادپەروەریەک بۆ هەمووتان باش دەست خۆش سپاس دەکەم سپاس فەرموو کاک سیپان فەرموو کاک سیپان. بەڕێز سەرۆکی پەرلەمانی، گوتن من گۆری ماددەی دوو بڕگا یەکەمە، پەرلەمانی کوردستانێ باڵاترین دەسەڵاتە یاسادانان و چاودێریکردنەیە. یاسا ژمارە دوو یا 2020 یا تایبەت بە چاکسازیە لە هەرێما کوردستانێ ساڵ و نیڤ دەربازم هەتا کۆنوکە هیچ دەرئەنجامێک ژ چاکسازیە کو حکوومەتە هەرێما کوردستان ئومێدەکە مەزن بۆ خەلکی دروست کرد ژ بۆ یەکێ گۆری ڤی پڕۆژەی داهاتێکی زۆر ژ بۆ خەلکی دزڤریت و ڤەگرێتە خزینە حکوومەتێک کو 100 بۆ 150 ملیار دینار بوون لێ ساڵ و نیڤ دەرباز دبن هیچ ئاسوویەک نییە ژ بۆ چاکسازیە لە هەرێما کوردستانێ بەلکو لە دەروازەێ سنووری گەندەلی زێدەتر بوویە دەستێوەردان دە داهاتێ ناوخۆدا لە ژبال حزب دەسەڵاتدا لە هەردوو زونا زێدەتر بوویە ئەڤە 25 ڕووژ دەرباز دبن مووچەی مەها 11 تەمام نەبوویە ژ بۆ یەکێ فەرمانبەرێن هەرێما کوردستانێ وەربگرن ئایا مووچەێ مەها 12 خەلکی هەرێما کوردستانێ مووچەخۆران چ ئومێدێک هەبیتن مووچەی مەها 12 ببێ لێ برین و ببێ هیچ هۆکارێک بهێتە دابەشکردن ئەڤە سەرەرای وێ چەندێک و داهاتێ نەفتێ زێدەی وێ چەندێک و مووچەی فەرمانبەرێن هەرێما کوردستانێ دوادێ خوێ دەستنیشان کریدا و دوادەیەکی کێمدا بهێتە دابەشکردن نەک بۆ ماوەی 25 ڕۆژاژی هێشتا فەرمانبەرێن هەرێما کوردستانێ مووچەی خۆ وەرنەگرت بیت. دەست خۆش وەختەکەت تەواو. کاک پێشوان وەختە نیزامە؟ بەڕێز سەرۆکی پەرلەمان بەس 30 چرکەم بەیتێ سوپاست دەکەم. ئێمە داوای قسەت کرد لە ئێمە من وتم قسەکانم کراوە چونکە نەموت پێشێل نەمویست پێشێلی پەیڕەوی پەرلەمان بکەم قسەکانم پێشتر نوقتەی نیزامی نەبوو بەڵام ناکرێت بە ناوی نوقتەی نیزامی و ئەندامانی پەرلەمان یەعنی وەکو چێشتی مجێور هەرچی هات بە دەمیانە لەسەر حکوومەت و تا بگاتەوەی هێرش بکەنە سەر بەڕێز سەرۆک وەزیران. ئەوەی کە ئەو ڕاپۆرتەی بڵاو کردەوە لەسەر بەڕێز سەرۆک وەزیران کەسێک بوو کە داهاتووی سیاسی سووتاوە و کەسێک بوو کە کەسێک بوو کە هیچ داهاتووێکی لەم وڵاتە نییە، هەر وەکوو چۆن دکتۆرە شایان بە بێ مەعلوومات قسە لەسەر ئەمە ئەکا ئەکرێ بەڵگە بهێنێت، ئەگەر نا ئەویش هەمان داهاتوو چاوەڕێ ئەکات کە ئەبێ دوای ئەم خولەی پەڕلەمان لە ماڵەوە دانیشێ. نا کاک نا سوپاس کاک تەواو تەواو کاک سوپاس هەڵس خان هەڵس خان تەواو بەڕێزان. بەڕێز سەرۆکی پەرلەمان بە پێی پەیڕەو بە پێی. تەواو بەڕێزان تەواو کاک هەڵس خان فەرموو تکایە دکتۆرە. جەنابت ئەگەر شتێکت هەیە توانیت بە یاداشتی ڕەسمی بە بە پێی داتاکان بە پێی یاسا بەرکارەکان ئاراستەی سەرۆکایەتی پەرلەمانی کوردستانی کەی. جەنابیشت بەڕێزان با با لەم جەدەلە دەرچین چونکە هەندێک جار ئێوەش وەڵامی خەڵکی ترتان داوەتەوە با لەم جەدەلە دەرچین. هەڵس خان فەرموو. یاڵا هەڵس خان. بەڕێز سەرۆکی پەرلەمانی دیف مادە دوو پەرلەمانت هەرێمێدا باڵاترین دەسەڵاتە یاسادانان و چاودێریکردنەیە. لیژنەی دارایی ئامادە بن چونکە هەڵس خان دوا ئەندامی بەڕێزی پەرلەمانە لەسەر خاڵی پەیڕەوی. ئا کاک دابانیش ببورە. دەست پێ بکەمەوە؟ ببورە فەرموو. وەختەکەشت بۆ حسابەکەینەوە فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمانی دیف مادە دوو بڕگا ئێکێ پەرلەمانت هەرێمێدا باڵاترین دەسەڵاتە یاسادانان و چاودێریکردنەیە. دیف مادە 41 هەر لجنەکە هەمیشەیی چارچێوەی پسپۆری خودا بەدواداچوون و لێکۆڵینەوە و سەردانت مەیدانی دەکەتن. بەڕێز سەرۆکی پەرلەمانی پێش چەند ڕۆژێک پارێزگەها دهۆکێ ئاسایشا سێمێلێ دەست بسەر بڕە یا خۆراکێکی زۆر داگرتی کو ئەف خۆراکی هەنێت خاڵ سنووریدا نزیک 200 تەنایە داخلی قەزا سێمێلێ بووە. ئەف خۆراکەژی هەموو یە ئیکسپایر بووە. بەر هەندێ چونکە بە سەرپێچیەکە و بەدواداچوون پێدوێتنەوە گرێدە تەندروستیا هاوڵاتی کوردستانەوە. داخوازی جەنابێ هەوەت کەم هەردوو لجنت. مەعنی لجنا کاروبارن تەندروستی و ژینگە و مافێ بەکاربەر و لجنا وزە و سامانە سروشتیەکان و پیشەسازی و بازرگانی بهێنە ڕاسپاردن بۆ دواداچوونێ ئایا ئەڤ برا خوارەکە هەموو چا داخل بویە محاف پارێزگەها دهۆکێ چکی سەرپێچیا یاسایە. سەرنجێکی بەجێیە و هەردوو لیژنەش ڕائەسپێرین چونکە پەیوەندی بە ژیانی هاوڵاتیانەوە هەیە. کاک دابان. بەڕێز سەرۆکی پەرلەمان، بە ناوی خوای گەورە، دەستپێک داواکەم قسەکانی کاک پێشەوا لە پرۆتۆکۆڵ بسرێتەوە چونکە یەکەم جوابی دکتۆرە شایان بوو دووهەم کۆمەڵێ وشەی بەکارهێنا هەر بۆ quality پەرلەمانەکە باش نیە چێشتی مجێور و ئەو تەعلیقە لە پەرلەمان. من بە پێی خاڵی یەکەم لە مادەی 66 قسەکەم لە ماوەی ڕابردووە 34 ئەندامی بەڕێز واژۆیان کۆکردبووە بۆ مەسەلەی ئاو و پێوەری ئاو تاوەکو ئێستا دانیشتنەکە نەکراوە بەڵام لیژنەی شارەوانی لەسەر هێڵە بۆ ئەوەی کە ئەم پرسە چارەسەر بکا بەڵام تاوەکو ئێستا غەرامەکردنی هاوڵاتیان بە نایاسایی بەردەوامە بەڕێز سەرۆکی پەڕلەمان تاوەکو ئەم ساتەش هاوڵاتیان ئەو غەرامە زۆرە کە قەرارە وەزارەت لای ببا هاوڵاتیان ئەمە ئەدەن دوو مەسەلەی خۆڵ و خاشاک عەریزە نوسین کامێرای هاتوچۆ کۆمەڵێ پرسی تر دراوەتە کەرتی تایبەت کە بە نایاسایی بە پێی دەستوری حکومەتی عێڕاقی و بە گوێرەی یاسا بەرکارەکان وەزارەتێک ئەنجومەنی وەزیران بە بێ یاسا ناتوانێ غەرامەی هاوڵاتیان بخا. بۆ نموونە من چەند ژمارەیەک بۆ بەڕێز ئەخوێنمەوە زۆر زۆر هەشت سانیەت ماوە کاک باشە دابان. گیان بۆ نموونە 50,000 75,000 250,000 100,000 ئەمە بە تاوان هەژمار کراوە چی وەزارەت چی یاسایەک ڕێگەی داوە بە وەزارەتی شارەوانی ئەمانە بە تاوان هەژمار بکا و ئەم غەرامە زۆرەی سوپاس. هاوڵاتیان بدا زۆر سوپاس. سوپاس سەلما خان. بەڕێز سەرۆکی پەرلەمان، من دوو تێبینیم هەیە، یەکەمیان ئەوەی کە بەڕاستی زۆر زۆر داوای لێبوردن ئەکەم زۆربەی کۆبوونەوەی لیژنەکان لە کاتی جەلسەکانی پەرلەمانا ئەنجامەدرێ، مەبەستم کۆبوونەوەی ئەمڕۆی لیژنە وزە نیە، بەڵام چەندین جار دووبارە بۆتەوە کە کۆبوونەوەی لیژنەکان هاوکاتە لە کاتی کۆبوونەوەی پەرلەمانی کوردستان، بۆیە زۆر جار بەشێکی زۆر لە قاعەکە بەجێهێڵدرێ. بڕگەی دووەمی قسەکانم تایبەتەکەم بە قسەکردن لەوەی داواکەم قسەکانی بەڕێز شایان خان لە پرۆتۆکۆڵ بسڕدرێتەوە لەبەرئەوەی هیچ خاڵەکانی پەیڕەوی نەبوو و لە خاڵی دووەمیشی کە قسەکانی ئاماژەی پێکرد ئەگەر هەر ڕاپۆرتێک لە بەرامبەر بە هەر کەسایەتێکی هەرێمی کوردستان کرابێ بە هیچ شێوازێک باسی موڵک و ماڵی جێگری سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان نەکراوە ناکرێ لە پێناو ئەوەی کە لایەنێک هێرش نەکاتە سەری لایەنێکی کە تێکهەڵکێش بکات و سوپاس. کاک دیاری. دکتۆرا لە جێی خۆتەوە قسە مەکە تکایە یاڵا کاک دیاری بەڕێزە دکتۆر. 59 سانیەم بۆ هەڵگرە بۆ دانی بۆ دوایی. بەڕێز فەرموو ئیسراحەت هۆ دک کاک 59 دیاری سانیەم با لاتان بێت فەرموو. بۆ جاری ئایندە دەست خۆش. سوپاس. بەڵێ بەڕێزان ئێستا داوا لە لیژنەی دارایی ئەکەین بۆ ئەوەی جێبەجێکردنی ئەو بڕگەیەی بەرنامەی کاری ئەمڕۆ بۆ خستنەڕووی ڕاپۆرتی لیژنەی دارایی با فەرموون بێنە جێی خۆیان. فەرموون. تەواو تەقیوەنە. فەرموو ئەتوان دوای نوسخەشیان بەنێ زۆر ئاساییە ئەوەی ئەیخوێنەوە نوسخەش تۆزە دوای نوسخە وەرگرن بەڕێزان زۆر ئاسایە بە پێی پەیڕۆتوان داواکەن و وەرگرن ئەکرێ دابەشکەنەوە ئەتوانن داواشکەن بەڕێزان چونکە بە پێی پەیڕۆ حەق خۆتانە داوە بەس هیچ لیژنەیەک بە ئێوە نەوتوە ڕاپۆرتان نادەینێ ئەتوانن داواکەن. وەرە نەجات خان. فەرموو فەرموو کاک زیاد. بەناوی خوای گەورە و میهرەبان بەڕێز. عەفو. بەناوی خوای گەورە و میهرەبان بەڕێز سەرۆکی پەرلەمان بەڕێزان ئەندامانی پەرلەمان من ئەمەوێ پێش ئەوەی بچمە سەر ڕاپۆرتەکە ڕوونکردنەوەیەک بدەم دیارە هەموو ئەو داتا و زانیاریانەی کە لە ڕاپۆرتەکەی ئێمە هاتووە لە ئەنجامی ئەو دانیشتنە بووە کە لەگەڵ حکوومەتی هەرێمی کوردستان ئەنجاممان داوە، تەواوی ئەو داتایانە لە حکوومەت وەرگیراوە، تاکە سەرچاوەی وەرگرتنی داتاکان لە ئەنجومەنی وەزیران و وەزارەتی دارایی کراوە. خۆزگە وابوایە کە چاودێری دارایی ڕاپۆرتی تایبەتی هەبوایە لەسەرەوە بۆی بمانتوانایە ئیعتیماد بکەینە سەر ئەوەش، بەڵام ئێمە لە کۆتایی ڕاپۆرتەکە بەشێکی گرنگی بریتییە لە ڕاسپاردەکانی لیژنەکەمان. ڕاپۆرتی دارایی هەرێمی کوردستان ساڵی 2021 ئامادەکردنی لیژنەی دارایی. پێشەکی. لیژنەی دارایی و کاروباری ئابووری پەرلەمانی کوردستان لە شەشی دوانزەی 2021 دوای ئەنجام داوامان کرد کۆبوونەوە ئەنجام بدرێت لەگەڵ هەریەک لە بەڕێزان وەزیری دارایی و ئابووری و وەزیری سامانە سروشتیەکان و تیمی ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان بە ئامانجی بەدەستخستنی زانیاری پێویست لەسەر داتا و داهات و خەرجی لە هەرێمی کوردستان بۆ ساڵی 2021. لە ڕۆژی 19 ی دوانزەی 2021 کۆبوونەوەی لیژنەی دارایی و کاروباری ئابووری لەگەڵ تیمی ئەنجومەنی وەزیران ئەنجام درا. لەم کۆبوونەوەیەدا هەریەک لە بەڕێزان دکتۆر ئومێد سەباح، سەرۆکی دیوانی ئەنجومەنی وەزیران، دکتۆر ئامانج ڕەحیم، سکرتێری ئەنجومەنی وەزیران، ستافی وەزارەتی دارایی و ئابووری، بەڕێوەبەری بانکی ناوەندی هەولێر و سلێمانی و بەڕێوەبەری گشتی گومرگ، بەڕێوەبەری گشتی ژمێرکاری ئامادەبوون لە کۆبوونەوەکە. بەڵام هەریەک لە بەڕێزان وەزیری سامانە سروشتیەکان بە هۆکاری تەندروستی کە لە دەرەوەی وڵات بووە ئامادەی کۆبوونەوەکە نەبووە، بەڕێز وەزیری داراییش بە هۆکاری تایبەتی خۆی ئامادەی کۆبوونەوەکە نەبوو. گرنگی ڕاپۆرتەکە. بەهۆی قەیرانی دارایی و بڕینی بەشە بودجەی هەرێمی کوردستان لەلایەن حکومەتی عێراقەوە لە ساڵی 2014 و دروستبوونی شەڕی داعش و دابەزینی نرخی نەوت و هاتنی ژمارەیەکی زۆری ئاوارە بۆ شارەکانی هەرێمی کوردستان و تاوەکو ئێستا حکومەتی هەرێمی کوردستان پڕۆژەی بودجەی ڕەوانەی پەرلەمانی کوردستان نەکردووە بۆ ئەوەی شەفافیەت لە خەرجی و لە داهات و کورتهێنانی پیلانی دارایی و ئابووری کوردستان ڕوون و ئاشکرا بێت. لەم ڕاپۆرتەدا هەوڵمان داوە لە ڕووی داراییەوە هەندێک ڕوونکردنەوەی پێویست کە لەو کۆبوونەوەیەدا لەگەڵ ئەنجومەنی وەزیران وەرگیراوە بۆ سەرۆکایەتی پەرلەمان و ئەندامانی بەڕێزی پەرلەمانی کوردستان و ڕای گشتی بۆ لە ساڵی 2021 بخەینە ڕوو. ئامانجی ڕاپۆرتەکە. ئامانجەکان، یەکەم، تیشک خستنە سەر ئەو وردەکاری و داراییانەی کە بەردەوام جێگەی پرسیاری هەموو ئەندامانی پەرلەمان و خەڵکی هەرێمی کوردستانە. دوو، بەهێزکردنی متمانە لە نێوان دامەزراوە دەستووری و یاساییەکانی هەرێمی کوردستان لە ڕووی داراییەوە. سێ، شەفافیەتی نەوتی و نانەوتی، ئەوەی لە عێراق و هاوپەیمانەکانەوە دێتە خەزێنەی حکومەتی هەرێمی کوردستان. پرسیارەکانی ئەم ڕاپۆرتە. سەرچاوەکانی داهاتی هەرێمی کوردستان چین و چەندن؟ داهاتی هەرێمی کوردستان چۆن خەرج دەکرێت؟ زۆرترین خەرجی حکوومەت بۆ چ کەرتێکە؟ سەرچاوەکانی داهاتی هەرێمی کوردستان چین و چەندن؟ یەکەم، فرۆشتنی نەوت. ئەلیف، بە گوێرەی زانیارییەکانی حکوومەت، ئەو نەوتەی لە هەرێمی کوردستانەوە هەناردە دەکرێت و دەفرۆشرێت، هەناردەکەی مانگ هەناردەکەی مانگ لە دوای مانگ کەم کەم بۆتەوە. لە مانگی تشرینی دووەم یان لە ئۆکتۆبەری 2021 گەیشتۆتە 405,000 بەرمیل لە ڕۆژێکدا، بە بەراورد لەگەڵ مانگی یەکی 2021 کە هەناردەکردنی ڕۆژانەی نەوت لە هەرێمی کوردستان بە تێکڕا 434,000 بەرمیل بووە، واتە ڕۆژی 29,000 بەرمیل کەم بۆتەوە. با، جگە لە هەناردەکردنی 405,000 بەرمیل بۆ دەرەوە، ڕۆژانە بە تێکڕای 22,000 بەرمیل بە مەبەستی ناوخۆیی بەکاردێت بۆ ئەوەی بەرهەمی نەوتی لێ دروست بکرێت. جیم، کەمکردنەوەی بەرهەمهێنانی نەوت بۆ ئەوە دەگەڕێتەوە، دیارە ئەوەی کە باسمان کرد لە سەرەوە 29,000 بەرمیل کەمی کردووە. کورتهێنانە کەمهێنانەکەی بۆ ئەمە ئەگەڕێتەوە کە بەرهەمهێنانی نەوت بۆ ئەوە ئەگەڕێتەوە کە کۆمپانیاکانی وەبەرهێنان کە وەبەرهێنانی نەوت ئەکەن لە هەرێمی کوردستان ساڵی 2020 بەهۆی پەتای کۆرۆناوە دابەزینی نرخی نەوت پەرە بە کێڵگە نەوتیەکانی هەرێمی کوردستان نەدراوە. داهاتی نەوت، یەکەم، داهاتی نەوت لە هەرێمی کوردستان لە سەتا پەنجای 58 ی بۆ خەرجیی کۆمپانیا و شەریکاتە نەوتیەکان ئەڕوات، لە سەدا 42 ی وەک داهات دەمێنێتەوە کە لە سەتا سەتی ئەم لە سەدا 42ە ڕادەستی وەزارەتی دارایی و ئابووری ئەکرێت بە مەبەستی خەرجکردنی مووچە. داهاتی نەوت بۆ دە مانگ بەپێی ئەم خشتەیە، مانگی یەک 322 ملیار دینار بووە، مانگی دوو 325 ملیار دینار بووە، دیارە هەموو ئەم ژمارانە بەڕێزان هەموو یەکەی یەکی کۆمەڵێک ڕەقەمی بەدوا هاتووە کە ئەو ڕەقەمانە ئێمە هەر بە نزیککراوەی ڕەقەمەکانمان داناوە. مانگی سێ 396 ملیار دینار، مانگی چوار 437 ملیار دینار، مانگی پێنج 496 ملیار دینار. لە مانگی پێنج بەدواوە کە نرخی نەوت باش بووەتەوە و فرۆشتن زیایی کردووە، دیارە ئەو پارەش کە ئەخرێتە سەر حساباتی وەزارەتی دارایی زیایی کردووە، مانگی شەش 512 ملیار دینار، مانگی حەوت 509 ملیار دینار، مانگی هەشت 509 ملیار دینار، مانگی نۆ 511 ملیار دینار، مانگی دە 512 ملیار دینار، تێکڕا چوار تریلیۆن و 533 ملیار دینار ئەکات. بە تێکڕا بۆ هەر مانگێک وەکو وتم لە پێنج مانگی یەکەما پارەی ئەو پارەی کە تەخسیس کراوە یا خراوەتە سەر حساباتی وەزارەتی دارایی کەمتر بووە لە پێنج مانگی کۆتایی، لەبەرئەوە بە تێکڕا 453 ملیار دینار ئەکات. تێبینی، داهاتی نەوت هی مانگەکانی حەوت و هەشت و نۆ و دە داتای کۆتایی پشتڕاستکراوە نین لەلایەن دولەیتەوە پشتڕاستکرابێتەوە. دووهەم، حکومەتی هەرێمی کوردستان لە فرۆشتنی نەوتدا هەندێ پێچوونەوەی کردووە بۆ ئەوەی داهاتی زیاتری نەوت بگەڕێتەوە بۆ خەزێنەی گشتی، نزیکەی دوو دۆلار بۆ هەر بەرمیلێک لە فرۆشتنی زیاد بووە، پێشتر فرۆشتنی نەوت کاڵێن زیاد بووە مەبەستمان ئەوە نییە نرخی نەوت پێشتر بە 40 دۆلار بووە ئێستا چووەتە 60 دۆلار و 70 دۆلار مەبەستمان ئەوە نییە مەبەستمان لە لە ئەوەی کە جیاوازی جیاوازییە لە نێوان فرۆشتنی نەوتی هەرێمی کوردستان لەگەڵ برێنت پێشتر لەگەڵ برێنت 11 دۆلار و 40 سەنت جیاوازی هەبووە کە ئەو ئاڕاستەیە کەم کراوەتەوە ئێستا 2 دۆلار کەم کراوەتەوە ئێستا نزیکەی 9 دۆلار جیاوازیەکەی هەیە. هەروەها حکومەتی هەرێمی کوردستان کاری زیاتر لەسەر ئەم بابەتەی کردووە بۆ مانگەکانی حەوت و هەشت و نۆ و دە و یانزە و دوانزە بڕەکە زیاتر لە 2 دۆلار بۆ هەر بەرمیلێ بۆ خەزێنەی حکومەت بگەڕێتەوە. لە ڕاپۆرتی دولەیت کە لە هەفتەی یەکەمی مانگی یەکی ساڵی 2022 لەسەر سێ مانگی حەوت و هەشت و نۆ پێشکەش دەکات، ئەم جیاوازییە بە ڕوونی دەردەکەوێت. دووەم شایستە دارایەکانی هەرێمی کوردستان لە عێراقەوە. لە ساڵی 2021 تەنها چوار مانگ حکومەتی عێراق بە بڕی 200 ملیار دینار وەک پێشینە بۆ هەرێمی کوردستانی ناردووە کە خۆی لە مانگەکانی حەوت و هەشت و نۆ و دە دەبینێتەوە کە هەمووی دەکاتە 800 ملیار دینار کە لە سەتا سەتی ئەو بڕە پارەیە بۆ پێدانی مووچە تەرخان کراوە. سێهەم، هاوکاری هاوپەیمانان بۆ هێزی پێشمەرگەی کوردستان، مانگانە هێزی هاوپەیمانان گوژمی 26.6 ملیار دینار دەداتە حکومەتی هەرێمی کوردستان بۆ پێدانی مووچەی هێزی پێشمەرگە بۆ لیوا هاوبەشەکان و پارەکە ڕاستەوخۆ دەچێتە سەر حسابێکی بانقیی تایبەت بە وەزارەتی پێشمەرگە کە لە سەدا سەتی بۆ پێدانی مووچەی هێزی پێشمەرگەی کوردستان خەرج دەکرێت. چوارەم داهاتی ناوخۆ، داهاتی ناوخۆ پێکدێت لە یەک، یەکەم گومرگ، دووەم باج، سێهەم ڕسومات و کرێی خزمەگوزارییەکان. تێبینی، 85% ی داهاتی ناوخۆ بە کاش دەکەوێتە بەردەستی حکومەتی هەرێمی کوردستان کە لە ئێستا بە تێکڕا بریتییە لە 268.6 ملیار دینار. 15% ی بە چەکی حکومی خەرج دەکرێت کە چەکەکانیش هەری حکومەت خۆیەتی کە دەکاتە 47.4 ملیار دینار. داهاتی ناوخۆ بەم شێوەیە وردەکرێتەوە، گومرگ لەگەڵ باجی گومرگی، گومرگ لەگەڵ ئەو باجە گومرگی کە لە دەروازە سنووریەکان وەرەگیرێت. بەیەکەوە دانراوە. مانگی یەک 138 ملیار دینار بووە، مانگی دوو 130 ملیار دینار بووە، مانگی سێ 143 ملیار دینار بووە، مانگی چوار 143 ملیار دینار بووە، مانگی پێنج 134 ملیار دینار بووە، مانگی شەش 134 ملیار دینار بووە، مانگی حەوت 127 ملیار دینار بووە، مانگی هەشت 142 ملیار دینار بووە، مانگی نۆ 149 ملیار دینار بووە، مانگی دە 153 ملیار دینار بووە. کۆی گشتی کە ترلیۆنێک و 395 ملیار دینار دەکات. بە تێکڕا 139.5 ملیار دینارە بۆ ئەو دە مانگە. باج مانگی یەک 41 ملیار دینار بووە، مانگی دوو 48 ملیار دینار بووە، مانگی سێ 28 ملیار، مانگی چوار 36 ملیار، مانگی پێنج 28 ملیار، مانگی شەش 51 ملیار، مانگی حەوت 60 ملیار، مانگی هەشت 32 ملیار، مانگی نۆ 37 ملیار، مانگی دە 29 ملیار. بە گشتی کۆی گشتی 394 ملیار دینار دەکا کە بە تێکڕا بۆ هەر مانگێک باج لە هەرێمی کوردستان 39.4 ملیار دینار وەردەگیرێ. تێبینی فەرمانگەکانی دیکەی سەر بە وەزارەتی دارایی و ئابووری مانگانە 9 ملیار و 700 ملیۆن دینار داهاتی هەیە، بۆ دە مانگ دەکاتە 97 ملیار دینار. ڕسومات و کرێی خزمەگوزاری بۆ هەر مانگێک بە تێکڕا ڕسوماتی هەرێمی کوردستان 75.5 ملیار دینارە کە لە ماوەی دە مانگەکە ئەکاتە 755 ملیار دینار داهاتی وەزارەتی دیکە ئاو و کارەبا و تەبعەن وەکو وتم کرێ خزمەگوزاریشی لەگەرە پارەی ئاو و کارەباوانە کە بەشی زۆری ئەمە پارەی کارەبایە کە تقریبا بە دۆلار 22 ملیۆن دۆلاری پارەی کارەبایەکە لەسەر ئەو ڕسوماتەیە. کۆی گشتی داهاتەکانی هەرێمی کوردستان لە مانگی دا وەک نمونە 507 ملیار و point 5 ملیار دینار پارەی نەوت کە خراوەتە سەر وەزارەتی دارایی، 200 ملیار داهاتی عێراق تەنها بۆ چوار مانگ کە دەکاتە 800 ملیار دینار کە لە پێشتریشدا ئیشارەتمان پێداوە، 268 ملیار و point 5 ملیار دینار داهاتی ناوخۆ، 26.6 ملیار دینار داهاتی هاوپەیمانان. کۆی گشتی تێکڕای داهاتی هەرێمی کوردستان لە مانگێکا نزیکەی ترلیۆنێک دینارە. زۆرترین خەرجی حکومەت بەم شێوەیە دابەش دەکرێت. بۆ پێدانی مانگانەی مووچە 902 ملیار دینار پێویستە کە دەکاتە لە سەتا نەوەتی کۆی گشتی داهاتی مانگانەی هەرێمی کوردستان. برادەران بۆ ڕوونکردنەوە دیارە ڕاگەیاندراوێکی وەزارەتی دارایی هەبووە لەم بڕە کەمتر وتراوە، بەڵام ئەو بڕەی هاوپەیمانان کە ئەچێتە سەر وەزارەتی دارایی لێی دەرکراوە، لە مووچەکەش دەرکراوە، بۆیە هەم لە داهاتەکە دەرکراوە هەم لە خەرجیەکانیش واتە لە مووچەش دەرکراوە. نزیکەی 137 ملیار دینار بەسەر دوو کەرتدا دابەش دەکرێت، یەکەم، تەشغیلی و نەسری فەرمانگەکان و خەرجی خزمەتگوزارییەکان، دووهەم، وەبەرهێنان و پڕۆژەکان. بۆ تەشغیلی و نەسری و خەرجی خزمەتگوزارییەکان 98 ملیار دینار، 39 ملیار دیناریش بۆ پڕۆژەکان و وەبەرهێنان. لێرەدا نزیکەی بە تێکڕای ئەمانە 40 ملیار دینار کورتهێنان بۆ حکومەتی هەرێمی کوردستان مانگانە دروست دەبێت. ئەم کورتهێنانە چۆن پڕ دەکرێتەوە؟ کورتهێنان لە کۆی خەرجی مانگانەی حکومەتی هەرێمی کوردستان 4% دەبێت. کورتهێنانەکە لە ڕێگەی 15% لە کۆی ئەو داهاتە ناوخۆیی کە لە ڕێگەی چەکی بانقە حکومیەکانەوە کۆ دەکرێتەوە، وتمان 15% داهاتی ناوخۆ بە چەکە درێ بە حکومەتی هەرێم، چەکەکەش هەری حکومەتی هەرێم خۆیەتی. بەشێک لەم ئەجزا بەو چەکانە پڕەکرێتەوە کە لە ڕێگەی و بەشێکشی لە ڕێگەی ئەو بڕەپارەی کە بۆ تەشغیلی و بۆ پرۆژەکان دیاری کراوە. ڕاسپاردە و پێشنیارەکانی لیژنەی دارایی و کاروباری ئابووری لە پەرلەمانی کوردستان. یەکەم، حکومەتی هەرێمی کوردستان پەلە بکات لە ئامادەکردن و ڕەوانەکردنی بودجەی ساڵی 2022 بۆ ئەوەی شەفافیەتی زیاتر لە داهات و خەرجی هەبێت و بە ناردنی بودجە بەشێکی زۆری ئەو ناکۆکیانەی کە ئێستا لەسەر دۆخی دارایی هەرێمی کوردستانە یەکلایە بێتەوە. دووەم، حکومەتی هەرێمی کوردستان. باجی کۆمپانیاکان، کۆمپانیا نەوتیەکان، کۆمپانیا ئەو کۆمپانیانەی خزمەتگوزاری نەوتی پێشکەش دەکەن و کۆمپانیا گەورەکان وەربگیرێت کە ئەمە ئێمە تێبینیمان هەیە لەسەری، من حەزەکەم ئەوە ڕوونکردنەوە بدەن کە ئێمە بڕیارمان داوە لە لیژنەی دارایی و ئابووری کە دواتر هەم بەڕێوەبەری گشتی باج بانگ کەین بۆ ڕوونکردنەوەشمان لەسەر چۆنێتی وەرگرتنی ئەو باجانە بداتێ. دووهەم، حکومەتی هەرێمی کوردستان باج لە کۆمپانیا نەوتیەکان و کۆمپانیا خزمەتگوزاریەکان و پێشکەشکردنی کۆمپانیاکان وەربگرێت. سێهەم، حکومەتی هەرێمی کوردستان پێداچوونەوە و چاکسازی بکات لەو 58% ەی کە خەرجی کۆمپانیا نەوتیەکانە، بە ئاڕاستەی ئەوەی خەرجی کۆمپانیاکان کەم بکرێت و داهاتی نەوت بۆ خەزێنەی گشتی زیاد بکرێت. لەو بارەیەوە لیژنەی سامانە سروشتیەکانی پەرلەمانی کوردستان داواکەین ڕابسپێرێت بۆ بەدواداچوون بۆ چۆنێتی خەرجیەکانی کەرتی نەوتی لە هەرێمی کوردستان. چوارەم، پێویستە دادپەروەری هەبێت لە کۆکردنەوەی داهاتەکان لەسەر ئاستی پارێزگاکانی هەرێمی کوردستان و ڕێکارەکانی وەرگرتنی کرێی خزمەتگوزاریەکان باج و داهات و ڕسومات کاراتر بکرێتەوە. پێنجەم، حکومەتی هەرێمی کوردستان پەلە بکات لە ئەنجامدانی چاکسازی لە دەروازە سنووریەکانی هەرێمی کوردستان و پێداچوونەوەی جدی بکات لە گرێبەستی ئەو کۆمپانیا خزمەتگوزاریانەی کە لە نێوان دەروازەکان پێشکەش دەکرێت بە ئاڕاستەی ئەوەی داهاتی بۆ خەزێنەی حکومەتی هەرێمی کوردستان زیاتر بگەڕێتەوە. تێبینیمان هەبووە لەسەر ئەو پێداچوونەوەی کە لە مانگی شەشا وەزارەتی دارایی کردوێتی لە لەو پرۆژە خزمەتگوزاریانە کە پێداچوونەوانە ئێمە تێبینیمان هەبووە کە ئەو بڕەی کە ئەگەڕێتەوە بۆ داهاتی حکومەتی هەرێمی کوردستان هێشتا بڕێکی کەمە پێویست دەکات لەوە زیاتر ئیشی لەسەر بکرێت. شەشەم، حکومەتی هەرێمی کوردستان پەلە بکات لە ناردنی هەمواری پرۆژەیاسای وەبەرهێنان لە هەرێمی کوردستان بە ئاراستەوەی لە ڕێگەی وەبەرهێنانەوە دەرفەتێکی کار بۆ خەڵکی هەرێمی کوردستان بدۆزرێتەوە و بۆ ئەوەی زیاتر باری دارایی بۆ پێدانی مووچە قورستر نەبێت و 90% ی داهاتی هەرێمی کوردستان بۆ مووچە خەرج دەکرێت. حەوتەم، دیوانی چاودێری دارایی هەرێمی کوردستان دەستواڵا بکرێت بۆ وردبینیکردنی داهات و خەرجییەکانی حکومەتی هەرێمی کوردستان. زۆر سوپاس. بەڵێ زۆر سوپاس. بەڕێزان وەڵایی لە هەر فراکسیۆنێک دوو سێ کەسێک قسە بکە. بەڵێ مامۆستا عومەر، کاک عەلی، کاک کاروان. وەڵا بیاننووسی کاک باش. بۆ دەوڵەمەندکردنی ڕاپۆرتەکە هەر کەس هەر چەند کەسێک لە ڕاستیاوە خستنە ڕووە. دکتۆر ئیسماعیل، دکتۆر مامۆستا عومەر، کاک سەرکۆ، شیرین ئەمین، شیرین خان خۆت وتت پێم بڵێن شیرین ئەمین بۆیە بەڵ عەلی ئەحمەد ساڵە، لوقمان وەردی زۆر بوو. بەڕێزان ئەوانەتان کە ئەندامتان هەیە لە لیژنەکە یعنی چەند کەسێکی کەمتان قسە بکەن. بەڵێ بەڵێ سەلماخان، کاک کاروان، کاک عەلی، شیرینخان، دکتۆر ئیسماعیل، مامۆستا عومەر، کاک سەرکۆ، کاک لوقمان، کاک پێشەوا، کاک مەم، دکتۆر محێدین، حەزەی نووسیوە. بەڵێ دکتۆر محێدین، مامۆستا ئەبوبەکر، کاک باپیر فەرموو. سەرەتا بەڕێز سەرۆکی پەرلەمان، سەرەتا دەستخۆشی لە لیژنەی دارایی پەرلەمانی کوردستان دەکەم کە زەحمەتیان کێشاوە، زۆر بە وردەکاری ڕاپۆرتێکیان ئامادە کردو خستیانتە ڕوو بۆ بەرچاوڕوونی ئێمە و زیاتر یەکێک لە ئامانجەکانی ڕاپۆرتەکە کە ئاماژەیان پێکردووە بۆ گێڕانەوەی متمانە بە نێوان موئەسسات و دامەزراوەکانی حکوومەتی هەرێمی کوردستان، بەڵام ئەوەی زیاتر متمانە هەم بۆ خەڵک دەگەڕێتەوە و هەم بۆ متمانەش لە نێوان دامەزراوەکان دەگەڕێتەوە هێنانی یاسای بودجەی بودجەی یاسای بودجەیە بۆ پەرلەمانی کوردستان. ئەگەر نەشکراوە یاسای بودجە بەهۆی کۆمەڵە گرفتەوە پێشکەش بکرێ بە پەرلەمانی کوردستان و قبوڵ لێرە پەسندی بکەین، دەکرا ژمێرەی کۆتاییمان بۆ بنێرن بۆی زیاتر متمانەکە پتەوتر بێ. ئەوە نابێتە جێگای ئەوەی کە متمانەیەکی کولیمان پێ بێ، سەرنج و تێبینی زۆر هەیە لەسەر ئەو داهات و خەرجیەکان. من تەنها ئەوەندە دەڵێم ئومێد دەکەم کە. لیژنەی دارایی پێداگری کە ویان پەرلەمانی کوردستان پێداگری بکەین بە شێوەیەکی گشتی کە ژمێرەی ئەگەر یاسای بودجەش نەنێرن یان گرفتی لە بەردەمە بەهۆی کۆ نەکردنەوەی داهاتە یاخود بەهۆی ئەوەیە حکومەتی عێراقی شایستە دارایەکانی حکومەتی ئیتیحادی شایستە دارایەکانمان بۆ نانێرێ با ژمێرەی کۆتاییمان بۆ بنێرن سوپاس. بەڵێ سوپاس. مامۆستا عەبدولستار. بە ناوی خوای بەخشندەی میهرەبان بەڕێز سەرۆکی پەرلەمان وەڵا من لە سەبارەت بە بابەتی دارایی بە پێی مادەی 98 ی پەیڕەوی نێوخۆ قسە دەکەم هەر سەبارەت بە پرۆژە یاسای بودجەیە کە دیارە کەلێن و کێشەیەکی زۆر گەورەی دروست کردووە لە هەرێمی کوردستان لە حکومەت لە پەرلەمان کە بەداخەوە تا ئێستا داهات بە گشتی نەوت و غەیری نەوت نە بەڕاستی جەنابتان دەیزانن، ئەگەر دەیزان پێویستە بەڕاستی ئێمە بیزانین پێمان بڵێن و نە پەرلەمان دەیزانێ و نە زۆر جار وەزیری پەیوەندیداریش دەیزانێ. حەقەتەن ئەوە شتێکی یعنی زۆر ناڕێکە و ئەم پێشم وایە بەشێکی زۆری ئەم بێئومێدی و بێهیوایی و ئەم قەیرانانەی کە دروست دەبن حەتا بۆ حکومەتیش بەڕاستی نەبوونی پرۆژە یاسای بودجەیە. یعنی من دەپرسم ئێستا حکومەت بە چ یاسایەک یعنی چۆن مەسەلەن ئەو پارە خەرج دەکا؟ بۆ ئەم لا بۆ ئەو لا مەسەن ئایا حتا لە خەرجکردندا ئایا ینی دادگەری هەیە؟ ئایا ئەو داهاتەی کە هەیە کە باس دەکرێت لە هەردوو زۆندا ئایا بە تەواوی بە ڕێکوپێکی کۆ دەکرێتەوە؟ ئایا بە شێوەیەکی ڕێکوپێک و بە دادگەری دابەش دەکرێت؟ بەڕاستی من پێم وایە کێشەیەکی زۆر گەورەیە ئەو پەرلەمانە پێویستە هەر چۆنێکی بێ فشارێکی زۆر گەورە بکەین ئەگەر حکومەت یەک دیناریشی هەبێ مەفروز ئەم دینارە بێتە ئەم هۆڵی پەرلەمانە با پەرلەمان تا چی کەمە قسە لەسەر مەوزوعی نەکەین بەڕاستی یعنی بێن بڵێن کاکە دینارێکتان هەیە بیهێنن با ئێمە لێرانە ئەو دینارە دابەش کەین بۆی کەسی تر گلەیی لە حکومەت و لە سێکتەرێک و لە وەزارەتێک و لەم پەرلەمانەش نەکرێ ئێستا هەزارەها کەس دەپرسێ ڕای جەنابی سەرۆکی پەرلەمان حەز دەکەم بزانم داهاتی وڵاتە چەندە وەڵام لە جەنابت دەپرسم سەرۆکی پەرلەمانی موئەسەسەیەکی گەورەیە هاوتای موئەسەسەکانی کێیە لە حکومەت و لە سەرۆکایەتی هەرێم و دادوەری و بەرزتریشە یعنی دەزان داهات چەندە دەتوانن مەسەلەن بۆ ئێمە باسی بکەن؟ بۆیە من ئەوە بە کەموکورێکی گەورە دەزانم و وێڕای ئەوەی کە دەزانم خەڵک لە ڕووی بارودۆخی سیاسی چۆن نیگەرانە، مەسەلەن بێزارە، بێ ئومێدە، بەڵام حەقەتەن بەشێکی زۆری نیگەرانی هاوڵاتیان و ئەم موئەسەسەیەش ئەوەیە من تکا دەکەم بەڕاستی ئەم مەوزوعە یەکلایی بکرێتەوە. وەڵای پەرلەمان ئەوەندە بکا لەم قۆناغەیدا زۆر کێشە چارەسەر دەکا. بەڵێ سەلما خان، سوپاس مامۆستا عەبدولستار. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەڕەڕای دەستخۆشیم بۆ لیژنەی دارایی بۆ ئامادەکردنی ئەم ڕاپۆرتە باشە، من دوو پرسیارم لە بەڕێزان لە لیژنەی دارایی هەیە لە بە ڕۆشنایی ئەو کۆبوونەوەی کە کردویانە لە ئەنجومەنی وەزیران، ئایا ئەنجومەنی وەزیران هەنگاوەکانی جدین بۆ ناردنی بودجەی ساڵی 2022 بۆ پەرلەمانی کوردستان و لەسەر ڕاسپاردەی دووەمی خاڵی دووەمی ڕاسپاردەکانیشیان؟ جارێکی تر پشتیوانم و زۆر جەخت لەسەرەوە دەکەینەوە باج وەرگرتن لە کۆمپانیا نەوتیەکان دەبێتە هۆی چارەسەرکردنی کێشەیەکی زۆر گەورە لە دارایی لە هەرێمی کوردستاندا و داهاتەکان زۆر زیاد دەکا چونکە بەڕاستی ناکرێ لە وڵاتێکا باج لەسەر تەماتە و خەیار وەربگیرێ بەڵام باج لە کۆمپانیا نەوتیەکان وەرنەگیرێ کە دەتوانێ باڵانسی داهات لە هەرێمی کوردستاندا گۆڕانکاری بەسەرا بێ. لەسەر مەسەلەی باجی کۆمپانیا نەوتیەکان ئەنجومەنی وەزیران چ بەڵێنێکی بە لیژنەی دارایی بە پەرلەمانی کوردستان داوە کە ئەم هەنگاوە بکا بە هەنگاوێکی جدی و زۆر سوپاس. بەڵێ سوپاس. شیرین ئەمین. فەرموو شیرین خان. بەڕێز سەرۆکی پەڕلەمان، شیرین ئەمین، وێڕای دەستخۆشیم بۆ لیژنەی دارایی، منیش بە هەمان شێوە دوو پرسیارم هەیە. لە خاڵێکدا ئاماژە بەوە دەکەن کە سا نەوەتی داهاتی هەرێمی کوردستان تایبەتە یا بۆ پرسی مووچەخۆران دەڕوات، بەڵام بەداخەوە وێڕای ئەوەی کە ئەمە ڕەقەمێکی ئێجگار گەورەیە، ئێمە لە پاڵ ئەمەدا لەم پەرلەمانی کوردستانە و لەم خولەدا بە دیاریکراوی یاسای چاکسازیمان دەرچووان. ئایا تا چەند بە پێی یاسای چاکسازی توانراوە لیستی مووچە و لیستی مووچەخۆران پاکتاو بکرێت، بە تایبەت مووچەخۆرانی پلە باڵا، مووچەخۆرانی نایاسایی کە زیاتر چەندین یا سەدان ڕەنگە یا چەندین کەس هەبن کە زیاتر لە مووچەیەک و ڕەنگە دوو مووچە و سێ مووچە وەربگرن، ئایا ئەم ڕەقەمەی کە ئەمان ئاماژەیان پێ کردووە بەراورد کراوە بەوەی کە لە یاسای چاکسازیدا ئەو لیستە تا چەند پاکتاو کراوە یاخود نا؟ و پرسیاری دووهەم ئەوە ئەبێت کە سەبارەت بە داهاتی ناوخۆی هەرێمی کوردستان ئاماژە بەوە دەکەن کە سا 85 ی داهاتی هەرێمی کوردستان بە کاش دەگەڕێتەوە بۆ حکومەتی هەرێمی کوردستان بەڵام هەر هەمان حکومەت و هەر وەزیرە مەعنیەکانی ناو ئەم حکومەتە چەندین جار گوێمان لەوە دەبێت کە گلەیی ئەوە دەکەن کە داهاتی ناوخۆ ناگەڕێتەوە بۆ خەزێنەی گشتی و بۆ حکومەتی هەرێمی کوردستان. نازم ئەم گلەیە لە کێ دەکرێت؟ خۆ ئەوەی کە مەعنیە بەوەی کە داهات بگەڕێنێتەوە بۆ حکومەتی هەرێمی کوردستان هەم خۆیان زۆرینەی ناو پەڕلەمانن. کوردستانن و لە هەمان کاتدا زۆرینەی حکومەتی هەرێمی کوردستانن. خۆ ئەمە ئەو گلەیە نییە کە زۆر جار ئاڕاستەی ئێراق دەکرێ کە ئەوان بەشە بودجەی هەرێمی کوردستان نانێرن، سەرباری ئەوەی کە حکومەتی هەرێمی کوردستان خۆیشی پابەند نییە بە یاسای بودجەی ئێراقەوە. کەواتە ئەم داهاتە ناگەڕێتەوە، ئەمان لەم با بڵێن ڕاپۆرتەیاندا ئاماژەیان بەوە نەکردوە کە داهات بە هەمووی ناگەڕێتەوە، سەرباری ئەوەی کە حکومەت خۆیشی گلەیی ئەوە دەکات کە دەڵێت داهات ناگەڕێتەوە، بۆچی بەدواداچوونیان لەسەر ئەوە نەکردووە کە کێ سەبەبی سەرەکییە لەوەی کە داهاتی هەرێمی کوردستان ناگەڕێتەوە بۆ خەزێنەی گشتی، وەک ئێستا دەبینین کە لیستی مووچەی مانگی یانزە 55 ڕۆژە بەڵام هێشتاکە ئەو لیستە بە تەواوەتی دابەش نەکراوە. سوپاس. دەستەکانت خۆش بێ مامۆستا عومەر فەرموو. بەناوی خوای بەخشندەی میهرەبان. بەڕێز سەرۆکی پەرلەمان چەند کاتمان هەیە عەزیەت نەبێ؟ دوو دەقە. دوو دەقە بەڵێ. تەبعەن من بەڕێزەوە لە کاری خوشک و براکانم لە لیژنەی دارایی ئەڕوانم و جیاوازی بۆچوونمان دەلیلی ئەوەیە کە ئێمە هەریەکەمان زیندووین و هەریەکەمان بە جیاواز دەمانەوێت خزمەتی ئەم وڵاتە بکەین بەڵام من سەرەتا لەمپەرەکانی ئامادەکردنی ئەم ڕاپۆرتە ئەخەمە ڕوو کە تێبینیەکانم لە لیژنەش وت بۆیەش واژۆی ئەم ڕاپۆرتەم نەکرد لەبەر ئەم هۆکارانەی خوارەوە یەکەم ئێمە پارەی ئەم وڵاتە ئەبێ لە دوو وەزیرەوە بزانین. بەڕێز وەزیری دارایی، بەڕێز وەزیری سامانە سروشتیەکان، دوای 14 ڕۆژ دوو دانە جەنابی وەزیر کە ئێمە ئەبوو بچین ئەوان نەک ئێمە بچین ئەبوو ئەوان بێن بۆ ئێرە ئەبێ ئەوان بوون بێن بۆ لیژنەی دارایی کەچی دوای ئەوەی ئێمە ڕۆشتووین هێشتا ئەوان ئامادە نین. جەنابی وەزیری سامانە سروشتیەکان بە مۆڵەتە لە دەرەوە نەخۆشە ئەی جەنابی وەزیری دارایی لێرەیە لە کوردستانە بوو بۆ نایە بۆ بۆ پەرلەمانەکەی لە بەرامبەر پەرلەمانتارانا ڕوونکردنەوە بدا لەسەر ئەم هەموو گومانەی لەسەر داهات و خەرجیەکان هەیە. خاڵی یەکەم، ئەوە خەلەلی گەورەی ڕاپۆرتەکەیە کە ئێمە زانیاریمان لە وەزیرانی پەیوەندیدار وەرنەگرتووە، هەر لە بنەمایە کێشەی گەورەی ڕاپۆرتەکەیە. خاڵی دووەم، نەبوونی یاسای بودجە، پاشان نەبوونی هیچ دۆکیومێنتێک کە ئەم زانیاریانە پشتڕاست کاتەوە، هیچ دۆکیومێنتێک. بەڕێزان ئێمە باسی ملیارەها دینارەکەین، باسی ترلیۆن دینارەکەین، چۆن ئەبێ بە گفتوگۆی کۆبوونەوە، ئەبێ دۆکیومێنتی فەرمی هەبێ باس لەم ترلیۆن دینارانە بکا، چیان لێکراوە، چۆن خەرجەکرێن، داهاتەکان لە کوێوە یەن. پاشان ئەم زانیاریانە هیچ بەهایەکی قانونی و داراییان نییە هەتا ئەو کاتەی دیوانی چاودێری دارایی تەسدیقیان ئەکا. دیوانی چاودێری دارایی موئەسسەیەکی سەربەخۆی ئەم وڵاتەیە، نە سەر بە حکومەتە نە سەر بە دەسەڵاتە، مەفروز وایە وردبینی لەم داهاتانە بکا، ئەوسا ئێمە بڵێین بەڵێ ئەمە داهاتی هەرێمی کوردستانە. خاڵێکی تر، ئێمە داوامان کرد ئەو شاندە بەڕێزە ئەنجومەنی وەزیران ئەو خشتە و دۆکیومێنتانەی لەبەردەستیانایە بۆمان بنێرن، وتیان بەسەرچاو لە کۆبوونەوەکە. دوو ڕۆژ تێپەڕی تا ئێستەش نەیانناردووە بۆ بۆ ئەوەی ئێمە لەسەر بنەمای پشتبەست بە زانیاری ڕاپۆرتەکە داڕێژینەوە. خاڵێکی تر زانیاری دژ بە یەک هەیە لە ڕاپۆرت لە لە زانیارییەکانی حکوومەت لە مانگی پێنجەوە داهاتی ناوخۆ 350 ملیار دینارە، لە داهاتی ناوخۆ بۆ مووچە هەموو مانگێک 164 ملیار دینار خەرج کراوە، جیاوازی نێوان داهاتی ناوخۆ و ئەو بڕەی بۆ مووچە خەرج کراوە 186 ملیارە، واتە لە مانگی پێنجەوە تاوەکو ئێستا 910 ملیار دینار نییە، خۆ ئەگەر حکومەت بڵێ ئەمەم بۆ خەرجییەکان و وەبەرهێنان خەرج کردووە، مانگانە خۆیان ئەڵێن 100 ملیارمان خەرج کردووە، ئەی 410 ملیار دینار داهاتی ناوخۆ چی لێهات؟ ئەنجومەنی وەزیران ئەو بەڕێزانەی لەوێ بوون نەیانتوانی وەڵامی ئەم پرسیارە بەنەوە و خۆشیان لێ پاراست لە وەڵامدانەوەی. پاشان لە خاڵە گومرگیەکان عەزیزان 20 دانە کۆمپانیا داهاتی ئەم وڵاتەیان تاڵان کردووە. ئەو پارەیەی کە ئەو کۆمپانیایەن خەینە گیرفانیان کە بە پێی ڕاپۆرتی دیوانی چاودێری دارایی نایاساییە و بەرژەوەندی گشتی ڕەچاو نەکراوە. تەبعەن کە ئەڵێی نایاساییە و بەرژەوەندی گشتی ڕەچاو نەکراوە واتە بەرژەوەندی تایبەت و کۆمپانیا و حیزب ڕەچاو کراوە. کە ئەڵێی نایاساییە واتە گەندەڵییە. بەڕێزان بەڕێزان لە لیژنە زۆر نین ئەو ئەندامانەی ئەیانەیە قسە بکەن کە تەواو بوون هەموویان یەک جار دەرفەتتان دەین قسە بکەن بەڵێ کاک کاک زیاد دواتر کە ئەو بەڕێزانە تەواو بوون دەرفەتتان باشە باش. جواب نایەمەوە جارێ جواب مەوگزۆ بۆ دوای یانی لە ڕاستیا ئێمە کە کۆبوونەوە ئەو چەند سەعاتەی لە ئەنجومەنی وەزیران لەگەڵ ئەنجومەنی وەزیران کۆبوونەوەمان کردووە مامۆستا عومەرمان لەگەڵ بووە ئەندامی لیژنەکەیەوە دوێنێ چوار سەعات دانیشتوین ڕاپۆرتەکە لە ڕاپۆرتەکەشا زۆربەی هەرە زۆری تێبینەکانی بەڕێزیان جێگەی بۆتەوە و ئیشی لەسەر کراوە ڕاپۆرتەکە ئیمزا نەکردووە خۆی ئازادە بەڵام ناکرێ هەر ئەندامێکی لیژنەکەمان حەوت سەعات لە کۆبوونەوە بووە حەوت سەعاتەکەی چی وتراوە هەمووی دووبارە کاتەوە ئێستا منیش ئەتوانم هەموو ئەو سەرنج و تێبیانە ئێستا دووبارە کەم و هەموو برادەرەکانی کەشمان هەروا ناکرێ بەو شێوەیە ئێمە نەمان وتووە ئێمە وتومان ئەم ژمارانەمان وەرگرتووە دەیان پرسیارمان لە حکومەتی هەرێمی کوردستان سەر شیرین خان. پرسیاری ئەوەی کرد ئەڵێ پرسیارتان کرد داهات گەڕاوەتەوە یان نەگەڕاوەتەوە؟ ئێ لێرە ئێمە ئیشارەتمان پێ نەیە، ئەمە باسی داهات ئەکەین بە گشتی، بەڵام ئێستا ڕوونکردنەوە ئەدەین لەسەر ئەوانە. ناکرێت ئەندامێکی لیژنەکە خۆی لە هەموو کۆبوونەوەکان لەگەڵ بووە، سەرنج و تێبینیەکانی هەموو جێگەی بۆتەوە، لێرە دیسانەوە دەستکاتەوە بۆی کە هەموو ئەوەی جێگە بێتەوە، لە ڕاستیاوە ڕەنگە بەو ئوسلوبە ڕاپۆرتەکەش هەر تێنەپەڕێت. زۆر بەڵێ سوپاس. بەڕێزان، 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 ئەو بەڕێزانەی کە لێرەن ئەتوانن قسە لەسەر قسەی هەموو ئەندامانی پەرلەمان بکەن جیاوازە لەوەی کە ئەڵێی نابێ قسە بەڕێزان ئێوە پرسیاریان ئاراستە ئەکەن ئێوە ڕەخنە لە ڕاپۆرتەکەیان ئەگرن ئەی کێ جواب داتەوە گەر ئەمان جواب نەدەنەوە دکت کاک مامۆستا عومەر مامۆستا عومەر مامۆستا عومەر بەڕێز ڕەئی خۆتە وتووە سەرۆکی لیژنەش وەڵامی ئەوەی داویتەتەوە. بە هەمووی ئەوە تۆزێ موتڵەقە. بەڵێ کاک کاوە. بەڵێ. بەڵێ تەواو. بەڵێ. بە ناوی خوا دووبارە سەبارەت بەو بەو ڕاپۆرتەی کەوا ئامادە کراوە حکوومەت دەڵێ مانگانە ئێمە 902 ملیار دینار دەدەین بە مووچە باشە پێشتر 895 بوو بۆ بووە 902 زیادی کرد لە جیاتی ئەوەی کەم بکا خۆ حکومەت پێشتر دەیگۆ ئەگەر ئێمە یاسای چاکسازی جێبەجێ بکەین سەدان ملیار دینارمان بۆ دەگەڕێتەوە ساڵێک و نیوە یاسای چاکسازی کەوتۆتە واری جێبەجێ کردن لە جیاتی ئەوەی پارە بگەڕێتەوە پارە زیاتر بووە خەرجی زیاتر بووە یانی ئەمە چۆن ئەبێتن لە لە کوێی دونیا ئەمە بووە ئینجا حکومەت ڕایگەیاند چەندین لیستی ڕاگەیاند کە دەیان هەزار کەسی دوو مووچە و سێ مووچەی بڕیوە باشە ئەگەر دوو مووچە و سێ مووچەی بڕیوە بۆچی تێچوو یان خەرجی مووچە زیادی کردووە باشە ساڵانە دەیان هەزار کەس تەقاعود دەبیتن کەسیان لە شوێن تەعین نەکرایە بە حساب حکومەت ئەڵێ من کەسم تەعین نەکردووە لە ماوەی ئەو کابینەیە یاخود چەند ساڵی ڕابردوو باشە ئەدی ئەمەش مووچەکانیان کەم ناکە کە تەنها مووچەی تەقاعودیان بۆ ئەمێنێتەوە بۆچی بڕی تێچووی مووچە هەر 902 ملیارە بەڕاستی ئەمە پرسیارە و بۆ ئێمە بۆ ئێمە جێی پرسیارە و جێی باوەڕ نییە لەگەڵ ڕێزم دوایە داهاتی ناوەخۆ لە مەسەلەی هەناردەکردنی نەوت باسی ئەوە کراوە کە ڕۆژانە حکوومەت 405 بەرمیل نەوت لە ڕێگای لە ڕێگای بۆڕییەوە هەناردەی دەرەوە دەکات و 22,000 بەرمیلیش بۆ ناوەخۆ سەرف دەکات، بەڵام باسی ئەوە نەکراوە ڕۆژانە بە دەیان هەزار بەرمیل نەوتیش لە ڕێگای تانکەرەکان دەڕوا، ئایا داهاتی ئەو نەوتەی لە ڕێگای تانکەرەکانەوە لە ڕێگای قاچاغەوە دەڕوات لە کوێیە، بۆچی نایەتەوە خەزێنەی حکوومەت، لەلایەن کێوە تەسەروفی پێکرێت؟ ئەوەی تر هەمان پرسیار لەسەر داهاتی نەوت دەڵێ سەتا 58 ی بۆ کۆمپانیاکان دەچێ و سەتا 42 ی دێتەوە خەزێنەی حکوومەت باشە یەعنی ئەی ئەی چەند مانگ پێش ئێستا وەزیری نەوت لێرە نەبوو لە پەرلەمان نەیوت چاکسازیەکەم نەیوت داهاتی نەوت زیادەکەم نەیوت بەشێکی زۆر دەگێڕینەوە بۆچی تا ئێستا وەکو خۆیەتی بۆچی سەتا 50. کاک پێشەوا فەرموو. وەڵا ئەگەر ئەوەندەی تەواو بکەم. دەست خۆش سوپاس. دەستەکانت خۆش بێت سوپاس. فەرموو فەرموو کاک پێشەوا. بەڕێز سەرۆکی پەرلەمان، دەستخۆشی لە هاوڕێیانی لیژنەی دارایی ئەکەم بۆ ڕاپۆرتەی کە ئامادەیان کردووە بە ئەرکی خۆیان هەستاون. ئێمە هەفتەی ڕابردوو لەگەڵ بەڕێزان تیمێکی وەزارەتی سامانە سروشتییەکان کۆبوونەوەمان هەبوو. کۆمەڵێک ئەرقام و ژمارەیان خستە ڕوو لەبارەی داهاتی نەوت و لەبارەی وردەکاری و تەفاسیلەکانی ئەوەی کە لە پرسی نەوت ئەگوزەرێ لە هەرێمی کوردستان و تا ڕادەیەکی باش ئەوانەی کە ئەوان باسیان کرد یانی ئومێدبەخش بوون ئەوە نەبوو کە ئێمە بێ هیوا بین لەوەی هیچ ناکرێ بەڵێ بەعەکسەوە چاکسازی کراوە و کاری باش بە تایبەت لەو وەزارەتە کراوە. داوا لە جەنابت ئەکەم ئەگەر بە جۆرێکیش بێ داوا لەوان بکەی کە ئەو وردەکاریانە بۆ هەڤاڵانی ئەندامی پەڕلەمان بخەنە ڕوو چونکە کاری زۆر باش کراوە ناکرێ لەم هۆڵەدا تەنها ڕەشبینی و نائومێدی بڵاو بکرێتەوە و لەبارەی داهاتی هەرێمی کوردستان کە ئێستا 900 ملیار دینار ئەدرێتە مووچە. ئێمە پێش چەند مانگێک هەموومان لێرە هەر یەکەو بە پێی توانای خۆی هەر یەکەو لە فراکسیۆنە جیاوازەکان داوای دامەزراندنی قوتابیانمان ئەکرد، داوای دامەزراندنی کەرتی تەندروستی ئەکەین، داوای پلە بەرزکردنەوەی فەرمانبەران ئەکەین لە حکوومەت. باشە کاتێک کە تۆ ئەمانە ئەکەیت ئەی ئەی تێچووی مووچە زیاد ناکا نابێتە 900 ملیۆن دینار؟ یانی ئێمە سەرمان لە حکوومەتی شێواندووە لەو لاوە داواکەی خەڵک دابمەزرێنن لەم لاوە ئەڵێی بۆ بۆچی 900 ملیار ئەداتە مووچە؟ سەیری ئەم ئیزدیواجیەتە بکە. بەڕێز سەرۆکی پەرلەمان، ئێمە ئەندامانی پەرلەمان مەسئولیەتی گەورە لەسەر شانمانە، کاتێ باسی ئەرقام ئەکەین، کاسی باس کاتێ باسی ترلیۆن و ملیار و نازانم ئەم ڕەقەمانە ئەکەین، ئەبێت بە بەڵگەوە قسە بکەین، ناکرێت عەشوایی تەنها بۆی بڵێن فڵانە کەس دیفاعێکی باشی کرد لە خەڵک و فڵانە کەس دیفاعێکی باش ئەکات ڕەقەمی ناڕاست بڵاو بکرێتەوە. بەرگری کردن لە خەڵک ئەوەیە کە ڕەقەمی ڕاستیان پێ بڵێی و بە ڕاست و دروستی لە بەرامبەر خەڵکدا بوەستی. حکوومەتی هەرێمی کوردستان. لە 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 لەگەڵ حکوومەتی عێراقی ڕاستە دوو ملیاری ناردووە، بەڵام 200 ملیار حەقی خەڵکی کوردستان نییە، حەقی خەڵکی کوردستان زیاتر لەمەیە. و ئەبێ ئەوە بزانین لە دەروازە سنوورییەکانی عێراقەوە ئێستا ئەو پەڕی ئاسانکاری ئەکرێت بۆی دەروازەکانی هەرێمی کوردستان لاواز بکرێن. تەماشا بکە دەروازە سنوورییەکان چیان بەسەر هاتووە، داهاتیان هەموو 50% زیاتر کەمی کردووە بەهۆی ئەوەی کە بەبێ هیچ تەفتیشێک، بەبێ ئەوەی کە هیچ باجێکی وا وەربگیرێت لە دەروازەکانی عێراقەوە لە بەسڕە و لە شوێنەکانی دیکەوە ئۆتۆمبێل و کۆنتێنەر و نازانم چی داخڵ ئەکرێت بەبێ هیچ چاودێرییەک، ئەگەر تۆ چاودێریت ئەوێت ئەوە ئەچێتە ئەوێ، کابرا بازرگانە هەندێکی قازانجی ئەوێت، سەلامەتی ژیانی خەڵکی ناوێت، بۆیە ئەبێ ئەمانە هەمووی ڕەچاو بکرێن و بە مەنتقی قسە بکەین و ئەو ئەرقامانەی ئەیخەینە بەردەمی خەڵکی کوردستان مەسئولیەتە لەسەر شانمان تکایە. کاک کاروان فەرموو. دەست خۆش سوپاس سوپاس. بەناوی خودا بەڕێز سەرۆکی پەڕلەمان من کاروان گەزنەیی. بەڕێزان کاتێک کە باس لە داهاتی ناوخۆ دەکرێت بەو ڕەقەمانەی کە بەڕێزان لە لیژنەی دارایی ئاماژەی پێ دەکەن گومرگ 140 ملیار باج 39 ملیار ڕسومات 75 ملیار کۆی گشتی 268 ملیار. من لێرەوە تەحەدای حکومەتی هەرێمی کوردستان دەکەم بە داتا و بە ڕەقەم و بەڵگە کە ئەم ژمارەیە زۆر زیاترە لەوە دەگاتە نزیک سەرووی 300 ملیار دینار لە مانگێکدا. تەنها داهاتی کارەبا، بەڕێز سەرۆکی پەڕلەمان لە شەش مانگی ڕابردوو بریتی بووە لە 456 ملیار و 299 ملیۆن دینار کۆ 513751 دینار. ئەمە تەنها داهاتی کارەبا واتە بۆ یەک مانگ 100 ملیار دینار بووە تەقریبەن. یانی چۆن دێت حکومەتی هەرێمی کوردستان بە گومرگ و دەکرێت بڵێین ئەم پارەیە ئەوەندە تەمویلی وەزارەتی دارایی دەکرێت بۆ مووچە. مەسەلەی نەوت، بەڕێز سەرۆکی پەڕلەمان من بە گوێرەی ڕاپۆرتەکانی دیلۆیت قسە دەکەم کە ئەمە پێم وایە مەوسوقترین بەڵگەیە کە حکومەتی هەرێمی کوردستان خۆی بڵاوی کردووەتەوە تەسدیقیشیان کردووە. نەوت فرۆشتنی نەوت لە شەش مانگی یەکەمی ساڵی 2021 بە بەهای چوار ملیار و 127 ملیۆن دۆلار بووە. ئەمە خەرجیەکەی بریتی بووە لە دوو ملیار و 389 ملیار دینار دۆلار. حکومەتی هەرێم بە قسەی خۆی کە 42% ی بەرکەوتووە دەکاتە ملیارێک و 737 ملیۆن دۆلار بۆ شەش مانگی یەکەمی ساڵی 2021. لە کاتێکدا کە تێکڕای نەوت لەو شەش مانگە بە 55 دۆلار فرۆشراوە. لە شەش مانگی دووەم بەڕێز سەرۆکی پەڕلەمان کە بەم شێوەیە تێکڕای نەوت فرۆشراوە 73 دۆلار، 78 دۆلار، 84 دۆلار، 82 دۆلار، 75 دۆلار کە تێکڕا دەکاتە 80 دۆلار ئەگەر 42% بێت 34 دۆلاری بۆ حکومەتی هەرێمی کوردستان دەمێنێتەوە. ئەمە بە گوێرەی ڕاپۆرتەکانی دیلۆیت کە وەک خۆیان ئاماژەی پێ دەکەن ئەگەر نۆ دۆلاریش کەمتر بیفرۆشن کە ئەمە ڕەقەمەکان دەکات واتا ڕۆژانە 14 ملیۆن و 620 هەزار دۆلار داهاتی نەوتی هەرێمی کوردستانە مانگانە 438 ملیۆن دۆلار دەکات کە دەکاتە نزیکەی 700 ملیار دینار بۆ یەک مانگ. ئەمە ئیزافەتەن بۆ 300 ملیار دەکات ترلیۆنێک و ئیزافەتەن بۆ 200 ملیارەکەی بەغدا دەکاتە ترلیۆنێک و 200 ملیار دینار کە تەنها دا خەرجی مووچە کە زۆرترین خەرجی 195 894 ملیار بۆ بۆتە 902 ملیار دینار. واتە حکومەتی هەرێمی کوردستان بەبێ داهاتی بەغدا بەبێ ئەم پارەی کە تەمویل دەکرێت لە بەغداوە 200 ملیار دینار مانگانەی لەبەر دەستە بەبێ ئەم پارەیە و دەتوانێت مووچەی مووچەخۆرانی هەرێمی کوردستان دابین بکات. بەڕێز سەرۆکی پەڕلەمان حکومەتی هەرێمی کوردستان کاتێک کە باس لە نەوت دەکات کاتێک کە ئەم بەڕێزان لیژنەی دارایی لەگەڵ ئەنجومەنی وەزیران کۆبوونەتەوە ئەم پارەی کە من باسم کرد دوو ملیار و 389 ملیۆن و 900 هەزار و 887 دۆلار ئەمە cost ی کۆمپانیاکان بووە. ئێمە نازانین ئەم cost ە قەرزە، ئەگەر قەرزە زەحمەت نەبێت 14 ساڵە ئیستیسماری نەوتی لە هەرێمی کوردستان دەکرێت ئەم قەرزە چەند بووە؟ ئایا بۆ تەواو نابێ ئەم پارەیە؟ یانی زەحمەت نەبێ یەکێک پێمان بڵێت لە لیژنەی دارایی لێرەوە بۆ حکومەتی هەرێمی کوردستان ئەم قەرزی حکومەتە کەی تەواو دەبێت بۆ کۆمپانیاکان؟ تێچووەکە کەی تەواو دەبێت؟ ئەمە نوقتەی یەکەم. نوقتەی دووەم، ئەم کۆمپانیانەی کە بە ناوی نەقلی بۆڕیەوە کار دەکەن لە هەرێمی کوردستان، کە دوو کۆمپانیان بە joint venture، کۆمپانیای کار و کۆمپانیای ڕۆزنەفت، بەس ئەم بەس ئەم نوقتەیە. 650 ملیۆن دۆلار دەبەن بۆ هەر بەرمیل. بە ناوی خوای گەورە و میهرەبان، بەڕێز سەرۆکی پەڕلەمان، من خۆم یاداشتم داوە جەنابتان بۆ بەدواداچوونی داهات، پێنج جار لە جەلسە تەئکیدم کردەوە، بەڵام ئەو دوو پرسەی ئاماژەم پێدا داوام کردووە هیچی ئاماژەی پێ نەدراوە، من هیوادارم دەرفەتم پێ بدەی. یەکەم، لە مانگی یەک و دووا تەمویلی مووچە 374 ملیار هاتووە بۆ 161 ملیار، واتە 213 ملیار دینار کەمی کردووە. بە گرانبوونی نرخی نەوت، بە هاتنی پارە لە بەغداوە سەیری کە تەمویلی مووچە کەم ئەکات. من ئەزانم پێیان وتوون ئەمە داهات نەبووە پارەی مەخزون بووە هی ساڵەکانی ڕابردوو. ئەچێتە عەقڵی کێوە حکومەتی هەرێمی کوردستان لە 2020 تا پارەی مەخزونی هەبێ ئەی مەخزون هەبوو بۆ مووچە پاشەکەوت کرا ئەی بۆ ئەیانوت داهات نیوە مووچە پاشەکەوت ئەکەین ئەمە یەکەم. واتە هەولێر لە 213 ملیارەوە بۆ تەمویلی مووچە هاتووە بۆ 93 ملیار، سلێمانی لە 161 ملیاری تەمویلی مووچە هاتووە بۆ 70 کە کەمی کردووە. باش و گریمان ئەمەش نا. مانگی پێشوو داهاتی حەقیقی 371 ملیار بووە لە ناوخۆ، 161 ی دراوە بە مووچە، سەدی دراوە بە خەرجی تەشغیلی، سەدەکەی تری کوا؟ زیاتر لەمەش ئەڵێم تا ئەمە بەڵگەنامەی ڕەسمی بانکی سلێمانیە تا پانزەی مانگ 44 ملیار و 976 ملیۆن دینار ملیار دینار تەمویلی مانگ یانزە کراوە بەڵام داهاتی پەروێزخان 26 ملیار و 890 بووە باشماخ 21 ملیار بووە کارەبای سلێمانی 40 ملیار بووە لە مانگ یانزە تەنیا سێ شوێن 88 ملیار بووە بەڵام 44 تەمویل کراوە تەبعەن ئیبراهیم خەلیل و حاجی ئۆمەرانیش 110 ملیار بووە. پاشان من دە جار لەم لیژنە وتوم پرسی ئێمە دوو ئیدارەییە 43 بە 57 کوا لەم لە ڕاپۆرتا باس کراوە واتە سلێمانی تۆ ئەبێ لە سا 43 تەمویلی موچەی تەواوکاری بکەی چەنت هەیە گرفت نیە ئەبێ بیکەی تۆش چەنت هەبێ هەولێر ئەبێ لە سا 57 بکا جا هەولێر زیاتری هەیە کەمی هەیە هەر 57 مانەوێ پاشان سلێمانی ئیرادت هەیە ئەبێ پرۆژەت هەبێ ئیرادت نیە پرۆژە نیە کە ئێستە نەماوە لە مانکا 5 ملیار سەرفەکرێ بۆ پرۆژەی سلێمانی لە ڕێگای کەلار ڕانیە ئاوی دەربەندیخان هەمووی وەساوە تەمویل نیە دە مانگە پارەی کۆمپانیاکانی دەرمان لە سلێمانی نەداوە ئەڵێ تەمویل نیە کوێ ئەم ڕاپۆرتە باسی دوو ئیدارەی کردووە ئەمە ناعەدالتێکی گەورەی جوگرافی پەرلەمان من یاداشتەکە خۆم نووسیومە یەعنی نووسیومە ساڵێکە من بەدوای ئەم دۆسیەم یەک دەقەی ترم بەرێ دوو ئیدارەی باس نەکرا. بەڕێزان لە یاداشتەکە ئەڵێن کۆمپانیای خاڵە سنووریەکان بەشێکی نسبەکەی کەمە، کەم نییە بەشێکی بێ لا ببرێ، بەشێکی ئەرکی دەوڵەتە. ئەوە وەرەقەی بەڕێوبەری گشتی تەندروستیە، ئەوە وەرەقەی بەڕێوبەری گشتی تەندروستی گەرمیانە، ئەڵێ تەعقیم زیادە لای بەن. ئەڵێ تەعقیم زیادە لای بەن. بزانە ئەو یەک دەقەیە چ دەڵێ. زیادبوونی مووچە. کاک تۆرزانە. بەڵ پاشان ئەڵێ پاشان پاشان ئەڵێ لە سا پانزەی چ. کاک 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 تۆرزانە بەبێ مۆڵەت قسە مەکە. بەڕێز سەرۆکی پەرلەمان. کاک تۆر گیان بەبێ مۆڵەت قسە مەکە. بەڕێز سەرۆکی پەرلەمان. وەرگرە وەرت دەگرم. جارێ با من قسە تەواو کەم با من قسە. تەواو بەڕێزە تەواو. ئاخر خۆ قسەکانم تەواو نەبوو. کاک عەلی تەواو. کاک زانا جەنابت بە چ حەقێ قسە بە منە بڕیت بە چ حەقێ من قسەیەکەم داوای کەم. قسە ناکات ناکات باشە قسە ناکات. قسە ناکات. پەیڕەو هەیە، پەیڕەو هەیە، لە کۆبوونەوەی سەرۆکی فراکسیۆنەکان بڕیار درایە کە پەیڕەو جێبەجێ بکەن. بۆ ئەو وایە بۆ ئێمەش وایە. بۆ بە ئەندامێکی فراکسیۆنی پارتی ببڕی بە یەکێتی ببڕی بە ئەو نابڕی؟ بۆچی ئەوە؟ بەڕێزە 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 کاک عەلی قسەی تەواو بووە. کاک عەلی قسەی تەواو بووە. کاک تۆرزانا لەو مونتەڵەقەی هەمووی دوو دەقەی وەرگرتووە تۆ دەقەیەکت زیادە وەرگرتووە قسەکەی پەیڕەویە باشە بەڵام ئێمە لەبەرەوەی تۆ یاداشتەکەت پێشکەش کردووە دەرفەتمان دای 36 سانیەشمان زیادە دابوو بە کاک پێشەوا یاڵا کاک مامۆستا دکتۆر خێرین فەرموو. و فەرق ناکەم من لە بەینی فراکسیۆنەکانە. بەڕێز سەرۆکی پەرلەمان، دەستخۆش بۆ لیژنەی دارایی بۆ ئامادەکردنی ئەو ڕاپۆرتە. بەڵام من دەڵێم پێش ئەوەی گلەیی لە حکوومەتی عێراقی بکەین بە نەناردین بودجە و بودجەی هەرێمی کوردستان و بڕینی، پێویستە گلەیی لە خۆمان بکەین بە خۆ ڕێکخستنەوەی خۆمان، بە کۆکردنەوەی و ڕێکخستنی داهاتەکان بە هەموو شێوەکانی بە شێوەیەکی شەفافتر و دابەشکردنی بە شێوەیەکی دادپەروەرانە و ڕێگە گرتن لە دەست بەسەراگرتنی داهات و ڕێگریکردن لە بە قەچاخ بردن و بە هەدەردانی سامانی گشتی. بەڕێز سەرۆکی لیژنەی دارایی لە ڕاپۆرتەکەیدا ئاماژەی بەوەدا کە کۆی زانیارییەکان لە لایەنی پەیوەندیدار بە تایبەتی لە حکوومەتەوە وەرگیراوە. پرسیارەکەی من ئەوەیە ئایا خۆیان بەراوردیان کردووە بۆ بەدواداچوونی ئەو ڕاست و دروستی ئەو داتا و زانیاریانە یان زانیاری جیاوازتریان هەیە؟ خاڵێکی تر ئەوەیە کە ئەمە پارەی تەرخانکراو بۆ مووچە زیادی کردووە و وتەبێژی حکوومەت لە ڕابردوودا و لە یاسای چاکسازی باس لە ڕاگرتنی 11,000 مووچەی کردووە جگە لە بڕینی هەندێک ئەو بابەتە و کەسانی ژمارەیەکی زۆر ساڵانە سەدان کەس خانەنشین دەکرێن. بەس من دەپرسم ئایا ئەو پارەی تەرخان کراوە لە باتی ئەوەی کەم بکا بۆ ژمارەکەش سەردەکەوێتەوە؟ لە کۆتاییدا جەخت لەوەی دەکەینەوە کە نەبوونی پرۆژە یاسای بودجە و ژمێرەی کۆتایی گرفتێکی گەورەیە لە بەردەم کاری پەرلەماندا بۆیە هیوادارین سەرۆکایەتی پەرلەمان و لێژنە پەیوەندیارەکان جەخت لە ناردنی بەشە بودجە و ژمێرەی کۆتایی هەرێمی کوردستان بکەن و سوپاس دووبارە بۆ بەڕێزتان. بەڵێ زۆر سوپاس مامۆستا ئەبوبەکر. بەڕێز سەرۆکی پەرلەمان ئەبوبەکر هەڵەتنی. منیش دەستخۆشی لە هەڤاڵانی لیژنە ئەکەم. حکومەتی هەرێم لە 2016 وە دوو ستراتیجی هەبووە لە چاکسازیە کە تاوەکو ئێستا جێبەجێی نەکردووە، زۆرکردنی داهات و کەمکردنەوەی خەرجی. ئەمە بەشێکە لە پلانی خۆی. مەسەلەن لەم کەمکردنەوەی خەرجیەکاندا لە زۆرکردنی داهاتدا بەپێی ڕاپۆرتێکی خودی خۆیان لە 928 ملیار دیناری قەرزی کۆمپانیاکان ئەڵێ 3 ملیارم بۆ گەڕاوەتەوە. کامەیە ئیجرائاتەکانی حکومەت بۆ گێڕانەوەی ئەو قەرزانە لە کاتێکا گەر هاوڵاتیەک کە سلفەی زەواج و خانووبەرە و قەرزی کشتوکاڵی هەبێ کەفیلەکەی بانگەکرێت دەیان ئیجرائاتی لەگەڵا ئەگیرێتە بەر. ئەمە یەکێکە لە هەرە ناعەدالەتیەکان. دووەم کرێی موڵکەکانی حکومەت، بەداخەوە ساڵانە پارەیەکی زۆر ئەڕوا بۆ حکومەت بۆ کرێی موڵکەکانی لەمەشیانا حکومەت ئیجرائاتی نەکردووە. خاڵی سێهەم لە ڕاستیا لە مەسەلەی کەمکردنەوەی خەرجیەکاندا بۆ نمونە لە چاکسازیەکانی کوردستان شەو و ڕۆژی 24 سەعات 7000 دینار حکومەت مەسروفەکا. بەداخەوە یانی کە بە پێی قانونی ئوسوڵی محاکەماتی جەزائی ئازادکردنی بە مەرج هەیە بۆ یانی وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی لە زیندانەکانە ئەو کەسانەی کە ئیفراجی شەرتی دەیانگرێتەوە جێبەجێ ناکرێ بەداخەوە ئەمە یەکێکە لە هۆکارەکان. مەسەلەی ڕسوماتەکانیش ئەوەنە زیادی کردووە کە لە سلێمانی و لە گەرمیان، من مەعلوماتی هەولێر و دهۆکم نیە، نوسینگەکانی کڕین و فرۆشتن هاواریان لێ هەڵساوە کە بۆتە هۆی کەمکردنەوەی کار و کەسابەت، ئەوەنە ڕسومات زیادی کردووە کە وەکو خۆیان ئەڵێن ئەگەر خانوویەک بفرۆشرایە لە سێ ساڵ یەک جار ڕەسمی لێ وەرەگیرا، بەڵام ئێستا هەموو لەگەڵ هەموو فرۆشتنێکا پارەیەکی زۆر لە ڕسومات وەرەگیرێ کە ئەمەش بۆتە هۆکاری بارگرانی بۆ هاوڵاتیان. ئەخیر خاڵیش یاسای وەبەرهێنان بەڕێزەکان نەک دەرفەتی کار زیادکا ئەسڵەن ماکی گەندەڵی لە یاسای وەبەرهێنانایە. بڕۆ بزانە یاسای وەبەرهێنان ئەم هەموو ملیاردێر و ملیۆنێرەی دۆلاری دروست کردووە و چۆن زەوی تەخشان و پەخشان ئەکرێت لە هەموو ناوچەکانی کوردستانا دەرفەتی کاری نەدۆزیوەتەوە کۆمەڵە خەڵکی کردووە بە سەرمایەدار و. کاک مەم فەرموو. بەڵێ بەڕێز سەرۆکی پەرلەمان، سوپاس بۆ ماندووبوونی ئەندامانی لیژنەی دارایی. یەکەم لە تێبینییەکەوە دەست پێکەم، دەبوو ئەم لیژنەی پەرلەمانی کوردستان دە پەرلەمانتار بوون کە چوونەتە ئەنجوومەنی وەزیران لە ئاستێکی باڵاتر ببینرانایە. بەڕاستی هیچ پاساوێک نییە بوو وەزیرانی پەیوەندیداری ئەم پرسە لەگەڵیانا کۆ ببوونایەتەوە. لیژنەیەکی پەرلەمانی لەسەر ئاستی وەکیل وەزیر لەگەڵیانا دانیشتوون. تێبینەکانی من لەسەر ئەم مەسەلەیە، ئەم داتایانە و ئەم ماندووبوونانەی ئەم لیژنەی بەڕێزە، داتاکان و ماندووبوونەکانیان و زانیارییەکانیان بایەخی نابێت ئەگەر پاڵپشت نەبن بە بەڵگەنامەی فەرمی دەوڵەتی ی حکوومەتی هەرێمی کوردستان کە هەموو ئەو ڕەقەمانە بە نووسراوی فەرمی ڕوون بکرێتەوە لەناو لە چوارچێوەی داهاتەکانا. خاڵێکی تر، باشە ئەم لیژنەیە دەبوو وایان بپرسیایە کەی قەرزەکانی سەر کۆمپانیاکان تەواوە بێت، ئەوە پرسێکی زۆر گرنگە کە پەیوەندارە بە مەسەلەی قەرزی ئەو کۆمپانیانە کە ساڵانێکە بەردەوام ئەوترێتەوە قەرزی سەر کۆمپانیاکانمان لایە. مەسەلەیەکی کەیە کە ئەم حەزەکەم ئەم لیژنەیە وە پێی بەڵگە بۆمان ڕوون کاتەوە چۆن 894 ملیار دینار کە بۆ مووچە بووە هەشت ملیار زیاد کراوە کە چووەتە بۆ مووچە زیاد کراوە بۆمانی ڕوون کەنەوە ئەمە پاڵپشتە بە چی لە کاتێکا لە یاسای چاکسازی کە نزیکەی ساڵ و نیوێکە چۆتە واری جێبەجێکردنەوە ئەم یاسایە و لەناو یاساکەیە و کابینەی حکوومەتی هەرێمی کوردستان کە لە دەی نزیکەی ساڵێک و پێنج مانگە سوێندی خواردووە زیاتر لەوە لە دەی حەوتی 2019 دا جەختی لەوە کردووە زیادکردنی داهات و کەمکردنەوەی خەرجی، بەڵام ئێستاکە دەبینین ئەمە پێچەوانەیە معادەلەکە. دوای زیاتر لە دوو واتە دوای زیاتر لە دوو ساڵ و پێنج مانگ ئایا نەتوانرا ئەم سەتا 58 ەی بۆ کۆمپانیاکان و خەرجیەکانیان نەچێت کەم بکرێتەوە؟ بۆچی باج لە کۆمپانیاکانی بەرهەمێنانی نەوت وەرناگیرێ و ئەم مەسەلەیە بە تەواوەتی چارەسەر نەکراوە؟ خاڵێکی کە تەماشاکە لەناو ڕاپۆرتەکانی. کاک سەرکۆ. تەواو؟ زۆر سەریع تەواو بوو. سپاس. فەرموو کاک سەرکۆ. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەرەتا من دەستخۆشی لە هاوپیشەکانم ئەکەم کە زۆر بە پیشەییانە و دڵسۆزانە کارەکانی خۆیان کردووە و ئەم ڕاپۆرتەیان ئامادە کردووە، بەڵام ئەوەی کە من تێبینیم هەبوو لەسەری و لەسەر ڕاپۆرتەکەیش واژۆم نەکرد و تێبینیەکانم نووسی، کێشەی ئێمە لە لیژنەی دارایی نییە، یانی کێشەکان ئەوەی کە بۆ خۆم لەسەر راپۆرتەکە هەم بوو ئەوەیە کە ئەو داتانەی کە دراوە بە لیژنەی دارایی و ئەو راپۆرتە ئەو داتانەی کە باس کراوە بە document نەدراوەتەوە بۆ لیژنەی دارایی و لە چاودێری داراییشەوە مسەدەق نەکراوە، یەکێکە لە خاڵەکان. دووهەم ئەگەر ئەم پەڕلەمانە ئەیانەوێت یانی و لیژنەی دارایی و حکومەتی هەرێمی کوردستان بەڕاستی ئەیەوێت ئەم کێشەی ناشەفافی و کێشەی دارایی لە هەرێمی کوردستانا چارەسەر بکەن بە بڕوای من ئەم شەش خاڵەی کە لیژنەی دارایی دیاری کردووە لە لەم ڕاپۆرتەدا کۆتایی بە 80% کێشەی دارایی و ناشەفافی ئێنێ بەتایبەتی ئەوەی کە پەیوەستە بە بودجە و پەیوەستە بەوەی کە بە هێنانی بودجە پار ساڵ ڕۆژمێری بودجە دیاری کرا، قەرار وابوو لە مانگی دوو و سێ ئەنجومەنی وەزیران بینرێتە پەڕلەمان و لە مانگی چوارا پەڕلەمانی کوردستان بیکا بە یاسا، بەڵام تاکو ئێستا نەکرا و ئەمە بە هەمان شێوە. وە یەکێک لە خاڵە گرنگەکانیش ئەوەیە کە ئەو 727 کۆمپانیا نەوتیە باجەکانی لێ بدرێ و ڕوونیش بکرێتەوە چەنێکە داهاتیان چەنێک بووە و باجەکە چەنێکە، ئەمە بۆ هاوڵاتیان و بۆ لیژنەی سامانە سروشتیەکان و لیژنەی داراییش ڕوون بکرێتەوە. یەکێکە لە خاڵە گرنگەکان ئێمە ئەم ئەنجومەنی وەزیران و ئەم کابینەیە کاری لەسەرەوە کردووە کە و پێکهێنەرانی ئەم حکوومەتە بە باسیان لەوە کردووە کە چاکسازی یەکێکە لە ئەساسیاتی ئەم کابینەیە، بەڵام ئەساسیاتی داهاتی سەرەکی حکوومەتی هەرێمی کوردستان لە داهاتی نەوتایە. ئێمە جەخت بکەینەوە لەسەر جێبەجێکردنی چاکسازی لە بواری نەوتە و ئەو ڕاسپاردانەی کە لێرە کراوە. بەڵێ سوپاس، زۆر سوپاس. بەڵێ کاک ئازاد. بەڕێز سەرۆکی پەڕلەمان پێشنیاری هاوڵاتیەکی دەمەوێت لێرە بلێم لۆ مالیە پێش هاوڵاتیە گوتی هاوڵاتیە هاوڵاتیە گوتی من ملیۆن دینار وەردەگرم ئێستا حکومەت بزانم بە 500 هەزار تەقاعودم دەکا یعنی ئەوانەی دەیانەوێ لە جیاتی من یەکی تەعین کەن بە پێنجسەتی مەعنای ملیۆنەکە بووە دوو بەش هەر ملیۆنەکەیە ئەمن تەقاعود بووم ئەویش تەعین بوو ئەو پێشنیارە حەز دەکەم مالیە دیراسەتی بکە سوپاسیان دەکەم. بەڵێ سوپاس بۆ بەڕێزت کاک لوقمان فەرموو. سوپاس کاک ئازاد. بەڕێز سەرۆکی پەرلەمان، وێڕای دەستخۆشیمان بۆ لیژنەی دارایی کە ڕاپۆرتێکی وردیان ئامادە کردووە و دڵنیام هیلاک و ماندوو بوون پێوە، ئەوەی کە من تێبینیم هەیە گرێبەستی خزمەتگوزارییە گشتییەکانە کە وێڕای ئەوەی لە دەروازە سنوورییەکان تەواوی خزمەتگوزارییەکان دراوە بە کەرتی تایبەت، کە پێشکێشکردنی ئەم خزمەتگوزارییانە حکومەت خۆی ئەتوانێ بیکات و ئێمەش لە یاسای چاکسازی جەختمان لەسەر ئەوە کردەوە کە پێویستە پێداچوونەوەی جددی بکرێ بە گرێبەستی خزمەتگوزارییەکان، کەچی لەم ڕاپۆرتە دیسان تەئکید کراوەتەوە کە حکومەت ئەبێ هەنگاو باوێ. حکومەت ئەوەی ئێمە بزانین لیژنەیەکی پێداچوونەوەی کردووە ئایا دەستکەوتی حکومەت لە پێداچوونەوەی گرێبەستی خزمەتگوزاری سنوورەکان چ بووە؟ وێڕای ئەوە حکومەت لە ماوەی ڕابردوودا هەر بەوە نەوەستا خزمەتگوزارییەکانی تریشی داوەتە کەرتی تایبەت. وەزارەتمان هەیە 40,000 فەرمانبەری هەیە کەچی تەواوی خزمەتگوزارییەکانی دراوەتە کەرتی تایبەت و ئەمە بۆتە بارگرانەیەکی گەورە لە حاڵەتێکدا کە وەزارەتەکە خۆی ئەتوانێ بە فەرمانبەرەکانی خۆی بەشێک لەو خزمەتگوزارییانە پێشکێش بکات. بۆیە ئەم هەنگاوانە وێڕای ئەوەی کە نرخی نەوت بەرزبۆتەوە و پێدانی خزمەتگوزاری بە کەرتی تایبەت نەبۆتە مایەی پێشکەشکردنی خزمەتگوزارییەکی باش بە هاوڵاتیان و نەشبۆتە مایەی ئەوەی کەوا داهاتی زیاتر بگەڕێتەوە بەردەستی حکوومەت، بەڵگەشمان بۆ ئەوەیە کە ئێمە ئێستا لە کۆتایی مانگی دوانزەداین کەچی تازە مووچەی مانگی 11. ئەدرێتە هاوڵاتیان. بۆیە جەخت لەوە ئەکەینەوە کە بەشێکی زۆری خزمەتگوزاریەکان حکومەت ئەتوانی خۆی بیکا، ئەمانە بۆ خۆی جێبەجێ ناکا بە فەرمانبەرەکانی خۆیدا لە حاڵەتێکدا کە مانگانە ئەبێ لە سەرووی 900 ملیار دینار داهات تەرخان بکا بۆ فەرمانبەران. ئەی کار و ئەرکی ئەو فەرمانبەرانە، ئەو 40,000 فەرمانبەرەی لە یەکێک لە وەزارەتە هەرە خزمەتگوزارییەکانە ئەرک و کاری ئەمانە چییە؟ بۆیە ئەمە پرسیارێکی جدییە لای ئێمە، لای هاوڵاتیان کە پێدانی ئەو خزمەتگوزارییە گشتیانە بە کەرتی تایبەت گومانێک لای ئێمە و لای تەواوی هاوڵاتیانی دروستکردووە کە هەم بۆتە بارگرانایی بەسەر هاوڵاتیان هەم نەشبۆتە مایەی دەستکەوتنی داهاتی زیاتر بۆ حکومەت. بەڵێ سپاس دکتۆر ئیسماعیل. بەلێ بسم اللە الرحمن الرحیم سەروکا پەرلەمانی هێژا دەستپێکێ دەستخوشیێ لە لجنێ دکەم بۆ ئامادەکاریەوانە بۆ ڤێ راپۆرتێ بەلێ لگەل هەندێ ژی مخابن ڤێ راپۆرتێ دلێ مە هین نەکرد دلێ مە گەلەک گەلەک خوش نەکرد چونکی هەندە پسیار هەر هێلانە لدەف مە مەفروز با راپۆرتا وان دا پسیار سەرێ مە دا ئینابانە دەرێ و بەرسف هەبان. ئەم دزانین ئێکش ئەسبابێت سەرەکی بۆ ڕاسپاردەکردنا ڤێ لجنێ ڤێ ڕاپۆرتێ ئامادە کەن ئەو جێوازی و جدایا ناڤبەرا داهاتێ هەردوو دەڤەرا دە هەی کو چەند جارا ڤێ پەرلەمانێ دا هاتە ئیسارە کرن هەلێ خستن کو دو دەڤەرێت ژێک جدانە و داهات ئەڤەت بژێت داهاتێ ڤێ هندەی کێم ئەڤەت بژێت هندەی کێمەش بەر هندێ هاتە ڕاسپاردەکرن کو دیڤچوونەکێ بکەتن دا بۆ مە ئاشکرا بیتن کی کێمتر خەمە کی مقەسرە ئەف لایە یانش لایێ دی و ئەڤە مەش ڤە ڕاپۆرتەوانە نەوەرگرت. دوو ئەس یەعنی پرسیارش لجنا تایبەتمەند و بسپۆرت کەم بێعتبار ئەوش هەمیا چێتش مە هەمیا نزیکی حکوومەت کاروبارێت مالینە یاسا چاکسازیێ چەند دسەدێ دەف ڤێ لجنا بەرێز هاتیە بجه ئینان و ئەڤە متچینەت ساڵا سێیێدا هندە عەمرێ ڤی پەرلەمانی تمام بوو. پرسیارا دی ئەز جەماعەتێ دکەم برایێت بەرێزێ دکەم ڤێ لجنێ پشتی ڤێ ڕاپۆرتێ وانا ڕاپۆرتەکا درێژ ئینا خارێ ئەو دبینن حکوومەتا مقەسەرە گیروکردنا مووچە و ڕاتبێ خەلکی یا نەیا مقەسەرە؟ مقەسەری هەیە یان نە؟ یا ئەخیرێ من داخازیەکا هەی ئەز حەز کەم ئەف هەفت تەوسیەت هاتینە پێشکێش کرن هەر هەفت تەوسیە نەبنە تەوسیە و ڕاسپاردە ئینەما ئەم دەنگدانی سەردەم ببنە بریارێت پەرلەمانی و حکوومەت ڤێت تەنفیز بکەت ببیتە بریار نە تەوسیە ڤێت تەنفیز بکەتن ئەف هەر هەفت تەوسیە تاتینە خارێ. خۆی ئەوانە هەموویان قانوونن قانوون بەڵێ خۆیان قانوونن یانی ئێستا هەن وجودیان هەیە واجبە لەسەر حکوومەت بەس عیبرەت عیبرەت بە تەنفیزە عیبرەت بە تەنفیزە ئێمەش بریار دەدەین ئەو قانوونە تەنفیز ببێت. بڕیار دراوە بە قانوون بەڵێ کاک یاسین بەڵێ فەرموو. بە ناوی خودای گەورە و میهرەبان. وەڵا دەستخۆشی لەو لوجنەی دەکەم، خۆشحاڵم دوای سێ ساڵان زانیم حکومەتی هەرێمی کوردستان 688 ملیۆن دۆلاری مانگانە کۆدەکاتەوە. یانی بە جدی نازانین بە چ سەرف دەکرێ. هەر ئێستا بەڕێز سەرۆکی پەرلەمان یەک خەبەری زۆر خۆشت دەمێ، لە ناو شاری ڕانیە پۆلیس دەگەڕێ دوکان بە دوکان 15,000 لە خەڵکی وەردەگرن کامیڕەی لە بازاڕی دادەنێ لە کاتێکی 688 ملیۆن دۆلاریش داهاتە. یانی بەڕێز سەرۆکی پەرلەمان ئەمە نازانی ئەو پارە چۆن سەرف دەکرێ. دەرمان، نەوتی سپی، پارەی گەنمی جوتیاران، پارەی بەنداوەکان، پارەی هەموو ئەو شوێنانەی کە سەر بە حکومەتی ئێراقین باشە لە بەغداوە دێ، بەڵام حکومەتی هەرێم ئەوەش لەسەرەخۆ حسێب دەکا. هەتا ئێستا یەک دەرمانیان نەکڕیوە بۆ یەک خەستەخانەی. هەتا ئێستا هیچ نەکراوە بۆ خەستەخانەکان. لە کاتێک حکومەتی ئێراق دەرمانمان بۆ دەنێری، لە خەستەخانەکانیش فێڵمان لێ دەکەن، دەرمانی نادەنە هاوڵاتیان، باشە دەچن هەموو expire بوون، بە بەڵگەش پێت دەڵێم. یەعنی بە جدی هەق وایە ئەو لجنە بزانێ ئەو پارە چ لێرەیە. ئەوان ئێمە هەموو چاوی کامێڕەکان چۆتە سەر مووچەی. کاکە ئێمە خزمەتگوزاری دیکەمان پێویستە. پشتگیری کاک لوقمان و هەموو ئەو هاوڕێیانە دەکەم. یەعنی حکومەتی هەرێم هەموو داوێتێ کەرتی تایبەت. لە کاتێکدا دەتوانێت بە یەک بیری ئیتیوازی دوو ججلە وەسەتیان ئاودا، بەڵام تانکیان گرتووە بایی دوو ملیاری ئەو ساڵ لە هەولێرێ دوو ملیار و نیو بەس ئاو کڕاوە بۆ جزرە وەسەتیان. بۆ بۆ بیرێکی بۆ خۆیان لێ نادەن و ئاوی پێ دەن؟ یانی ئەو حکومەتە بەڕێز سەرۆکی پەرلەمان ئەمن وەختی خۆم لە یاسای چاکسازی وتم بەڕێز سەرۆکی پەرلەمان عیبڕەت لە جێبەجێ کردندایە. ئەم وڵاتە بە یاسایە. وەرن ئێمە بە هەموومان با یاسای دادوەری بە قووەت کەین، با دادگاکان سەربەخۆ بن، با کەس لە سەرووی یاسا نەبێ. ناکرێ گەنجێکی تەمەن 50 ساڵ ئەوڕۆکانە 50 ملیۆن دۆلاری هەبێ لەو وڵاتەیدا. ئەدی 50 ملیار ملیاردێر لەو شارەی لە وڵاتەی چ دەکا ئەگەر دزی لەو حکومەتەی نەبی؟ یەعنی بە چ پەیدا کراوە؟ دەبێ ئەو بەرپرسانە محاسبە بکرێن کە پارەی ئەو میللەتەیان دزیوە. یەعنی ناکرێ منداڵی من فەقیر و هەژار لە ناو کوڕ و لیتەیدا بخنکێ، بەرپرسەکانیش خانووی دانێن بە پارەی ئەو وڵاتەیدا. ئەمن چ لەوەی بکەم؟ فەرموو ئەو پارە بەس پێم بڵێن چی لێ هاتووە؟ بەس مووچە. زۆر ئێ بەڵێ سەرۆکایەتی لیژنە و لیژنەی دارایی ناوی نەنووسیوە. قسە دەکەی گوڵستان خان؟ بەڕێز سەرۆکی پەرلەمان. بەڕێز سەرۆکی پەرلەمان زۆر دەستخۆشی لە یەکەیەکەی بەڕێزانی ئەندامانی پەرلەمانەکەم بەڕاستی ئەوەی کە ئەوەی کە جنابتان باستان کرد بە پەرۆشیە بۆ دەوڵەمەندکردنی راپۆرتەکە ئێمە بە دڵنیایەوە هەموو سەرنج و تێبینیەکانتانمان نووسیوە. ئێمە بە تایبەتی لەسەر مەسەلەی ڕاسپاردەکان هەوڵەین سوود لە ڕا و بۆچوونەکانتان وەربگرین، وێڕای ئەوەی کە کۆمەڵە پرسیار ڕووبەڕوومان کراوەتەوە، ئێستا من ئەمەوێ بە کورتی وەڵامی پرسیارەکان بەمەوە. سەرەتا لە دوو بابەتی گرنگ، یەکەم، بەڕێزان ئێمە بە نووسراوی ڕەسمی ئاراستەی لە ڕێگەی سەرۆکایەتی پەرلەمانەوە ئاراستەی حکوومەتی هەرێمی کوردستان کراوە و داوام دانیشتنمان کردووە. واتە ئەو دانیشتنە دانیشتنێکی ڕەسمی بووە، دانیشتنێکی فەڕمی بووە. هەر وشەیەک، هەر جوملەیەک، هەر داتایەک، زانیارییەک لەو کۆبوونەوە دراوەتە ئێمە، ئەوە ئیعتیباری ڕەسمی بۆ ئەکرێ، ڕەسمییە. هیچ لە هیچ خۆتان هەمووتان لە لیژنە تایبەتمەندەکانن، لە هیچ کاتێک لەگەڵ ئێوە لەگەڵ وەزیرێکا دانەنیشتوون ئەوەی کە ئەتان ناتێ بۆتان مۆر و ئیمزا کات و تان داتێ. ئەو مەعلوماتەیە کە لە دانیشتنەکانا بە ڕەسمی چووین، نەچووین بۆ چا خواردنەوە بۆ لای وەزیرێک یا بۆ لای بەڕێزێ لەو بەڕێزانە مەعلوماتێکمان باتێ کە بە عیلاقات و ئەوە بماناتێ. بە ڕەسمی لیژنەی دارایی پەرلەمانی کوردستان، سەرۆکایەتی پەرلەمانی کوردستان لیژنەی دارایی ڕاسپاردووە. ئێمە لەسەر ڕاسپاردەی سەرۆکایەتی پەرلەمان ڕۆیشتووین، ڕاسپاردەی شەخسی هیچ کەسێک و هیچ بەڕێزێک نییە. ڕاسپاردەی سەرۆکایەتی پەرلەمانی کوردستان بە پێی پەیڕەو ئێمە ڕاسپێراوین بەوەی کە بچین ڕاپۆرتێک ئامادە بکەین و بەدواداچوون بکەین بۆ ئەمە. لەبەرئەوە هەموو ئەو دۆکۆمێنتانە کە هەموو ڕەقەمێک، هەموو قسەیەکی ئەوان لای ئێمە شتی ڕەسمییە و بە ڕەسمی وەرمان گرتووە و بە ڕەسمیش بە ئامانەتەوە لێرە ئەوەمان پێشکەش کردووە. ئەوەی کە کێ لەگەڵمان دانیشێ، ئێمە ئێمە داوامان کردووە بەڕێزان، ئێمە بە نووسراو داوامان کردووە. ئەو لیژنەی داراییە بە دەیان جار بە وەزیری ناوخۆ، ڕەنگە بڵێم لە هەموو لیژنەکانی کە زیاتر، بە وەزیری ناوخۆ، بە وەزیری دارایی، بە وەزیری پێشمەرگە، بە وەزیری وەزیری شەهیدان، هەموو ئەو وەزیرانە بانگ کراونەتە لیژنەی دارایی و بە ڕێزەوە هاتنووتە لیژنەکەمان، لەوێ قسەی خۆشمان کردووە، کۆبوونەوەی خۆشمان ئەنجام داوە، بەڵام بە نووسراو ئێمە خۆمان داوامان کردووە کە حاڵەتێکی تەبیعیە بە پێی پەیڕەو ئێمە بچینە ئەنجومەنی وەزیران، ئەمە تەعن نییە بۆ بۆ لیژنەی دارایی، ئێمە بۆ بەدواداچوون بۆ هەر شتێک ئامادەین، بۆ هەر شوێنێک ئەم لیژنە بۆ هەر شوێنێک پێویست کا ئەچین بەدواداچوون ئەکەین، ئێمە چووینەتە دەروازەکان بەڕێوەبەرێک عینوانی بەڕێوەبەرە بە لە دەروازەکە ئایەوە چوونەتە ئەوێ و داشنیشتوین و بە ڕەسمیش کۆبوونەوەمان لەگەڵ ئەنجام داوە. کاک باپیر باسی ئەوەی کرد، باسی ژمارەی کۆتایی کرد، بەڵێ بە پێی ئەوەی کە بە ئێمەیان وت بەم نزیکانە ژمارەی کۆتایی ئەنێرنە پەرلەمانی کوردستان. مامۆستا عەبدولستار ئەوەی ئێمە هەم جێی دەستخۆشییەوە مەسەلەی پڕۆژەی بودجە ئێمە هەم لە پێشەکیەکەی باسمان کردووە هەم لە ڕاسپاردەکانیشا باسمان کردووە، واتە بەلای لیژنەی داراییەوە مەسەلەی پڕۆژەی بودجە بابەتێکی زۆر گرنگ و حەیەویە و بەردەوامیش. بەدوایا چین تاوەکو بگاتە کوێ. هەر بۆ مەعلوماتی جەنابیشتان ئێستا وەزارەتی دارایی و بەڕێوەبەرایەتی گشتی بودجە وەزارەت بۆ وەزارەت خەریکی کۆکردنەوەی پڕۆژەکانیانە و بۆ کۆکردنەوەی دیارە وەزارەتی دارایی ئەینێرێتە ئەنجومەنی وەزیران، ئومێد دەکەین بە زووترین کات ئەنجومەنی وەزیران پڕۆژەکە بنێرێ کە بۆ 2021 یش ئەم عەمەلیانە کرا بەڵام بەداخەوە نەگەیشت. هەنگاوەکانی حکوومەت جدین بۆ پڕۆژەی بودجە، سەلمە خان پرسیاری کرد ئەوە وەکو جوابم هاتەوە ئێستا خەریکی ئەوەن بەڵام تەمەنا ئەکەین وەکو ئەوی 2021 ی لێ نێ چونکە ئەوی 2021 ئامادەشیان کرد و نەشیان نارد. باج لە کۆمپانیا نەوتیەکان، بەڕێزان ئێمە سەرنج و تێبینیمان هەبووە ئەو حەوت ڕاسپاردەی کە نووسیومانە بۆیە نووسین ئەڵێن ئەوە دیارە سەرنج و تێبینیمان هەبووە بۆیە ئەیکەینە ڕاسپاردە و لە ڕێگەی سەرۆکایەتی پەرلەمان و چاوەڕێش بن کە جەنابتان دەوڵەمەندتری کەن ئەمانە ڕووبەڕووی حکومەت کەینەوە بۆ حکومەت کاری لەسەر بکات. پێشتریش ئێمە دوو ڕاپۆرتی لەسەر بارودۆخی دارایی لیژنەی دارایی لەم پەرلەمانە بەڕێزاوە پێشکەش بە جەنابتان کراوە، ڕاسپاردەکانمان ناردۆتە حکوومەت. هەمان شت ویستمان ئەم ڕاسپاردانە، دیارە ئێمە هەستمان تێبینیمان هەبووە، درکمان بە کەموکوڕی کردووە، بۆیە ئەوانەمان کردووەتە ڕاسپاردە، بۆیە وا ئەکەین کە لە داهاتووە بنێرێتە بنێرێ بۆ حکوومەت. ئایا. چاکسازی چەند کاریگەری هەبووە؟ چەند بەڕێزێک ئەو پرسیارانەی کردووە. ئەڵبەت چاکسازی کاریگەری هەبووە، بەڵام پێشتریش ئێوە خۆتان هەموو ئەزانن ئەو قانوونەی کە جەنابتان لەم پەرلەمانە دەرمان کردووە بەیەکەوە دەنگمان پێداوە بووەتە قانوون، ئێمە هەموو ئەزانین ئەمە پرۆسەیەکە و بەردەوامە، ئەوە نییە وەڵا لە فڵانە شوێنە ئیتر کە ڕێنمایی و تەعلیماتێکی ئەنجومەنی وەزیران دەرەچێ کە ئێستا ئێمە بۆ خۆمان لە لیژنەی دارایی ئەو تێبینیەمان هەیە کە ئەبوایە سێ مانگ جارە ڕاپۆرتیان بناردایە، ئێستا سێهەم ڕاپۆرت نەگەیشتۆتە پەرلەمانی کوردستان، ئێمە لە لیژنەی دارایی داوامان کردووە کە ڕاپۆرتەکە بگا و پێشتریش حکوومەت لەگەڵ لیژنەی دارایی ئەم تەنسیقەی کردووە کە سێ مانگ جارێک ڕاپۆرت بنێرێتە پەرلەمانی کوردستان. شیرین خان باسی ئەوەی کرد کە 85% ی داهات بە نەقدینەیە، ئەم قسەیان پەیوەندی بەوە هەیە ئەو ئەوەی داهاتی ناوخۆی هەرێمی کوردستانە 85% ی ئەو بڕەی کە داهاتی ناوخۆی حکوومەتی هەرێمی کوردستانە ئەو 85% ە بە نەقدینە وەرگرێ، 15% ی کە ئەکاتە 47 ملیار و ئەوەی کە کاک کاروان و کاک عەلیوان قسەیان لەسەر کرد وتیان پارەی کارەبایە، پارەی کارەبا وتمان چەکەکان چەکی حکوومەت خۆین، ئەوە جێی ڕەخنەی ئێمە و ڕەخنەی ئێمەمان لێگرتن کە ئەی بۆ لە هاوڵاتی چەک وەرناگرن، بۆ لە حکوومەت چەکەکانی خۆیان هی دامودەزگاکانی حکوومەتن، پارەی کارەبا مەسەلەن فڵانە وەزارەت 2 ملیار دینار پارەی کارەبای لایە بە چەک داوێتی، ئەوە کاڵێن کە بە چەک هاتووە ئەم چەکانەیە و بەشێکیش لەوەی کە ئەڵێ لە داهاتەکانا جیاوازی هەیە مەوزوعەکە چەکەکانە، لەبەرئەوەی ئەمانە وتمان 40% ی عەجزەکەش بەشێک لەمە پڕەکاتەوە. لەبەرئەوەی ئینجا ئەوەی باست کرد کە مەسەلەی چەند پرسیار چەند بەڕێزێک ئەم پرسیارەی کرد داهات ئەگەڕێتەوە بۆ حکوومەت ناگەڕێتەوە بۆ حکوومەت، من ئەمەوێ بە ڕوونی و سەراحەت ئەم قسەیە بکەم. ئێمە وەکو لیژنەی پەرلەمانی کوردستان چووین، وەکو لیژنەی دارایی پەرلەمانی کوردستان چووین، وەکو ئەوە نەچووین کە قسە لەسەر دوو ئیدارەیی بکەین. بە قانون دوو ئیدارەی لە هەرێمی کوردستان نییە، یەک ئیدارەیە و یەک حکوومەت هەیە، حکوومەتی هەرێمی کوردستانە. بەڵام بە ڕەسمی ئەم پرسیارەمان لێ کردن و بە ڕەسمی وەڵامیان داینەوە. ئایا لە هیچ شوێنێکی هەرێمی کوردستان، لە هیچ پارێزگایەکی هەرێمی کوردستان هەیە بە گوێنی پارەی داهاتی هەرێمی کوردستان ببرێتە دەرەوەی حکوومەت و لە ژێر تەسەروفی حکوومەت نییە؟ بە سەراحەت و بە موتڵەقی پێیان وتین بە هیچ شێوەیەک هیچ شتێکی وا نییە. کەم کردنەوە ئەوە ئەوە هەموو لیژنە لێرە دانیشتوون زۆر بە وردی قسە لەسەر ئەم ئەم بابەتە کرا بەڵام قسە پرسیاری ئەوەمان کرد کەم کردنەوەی داهاتەکان بۆ نموونە کاتێک باسی داهاتەکەی بۆ لە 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 پەروێزخان داهات کەمی کردووە ئەوان پێناسەکەیان وا بۆ کردین کە منزریە 15 کیلۆمەتر لە خوا پەروێزخانەوەیە داهاتی پەروێزخان ئێستا بەهۆی ئەوەوە هەم لە ڕووی سیاسیەکەوە لە عێراق وایە هەم لە ڕووی ئەو فەسادیەشی کە لە دەروازەکانی خواروی عێراق هەیە کە ئیش بە بە بەو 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 پێناسە گومرکیە ناکرێ کە هەموو عێراق ئەبێ کاری لەسەر بکات وای کردووە کە لەو دەروازانە داهات کەم بێت. ئێمە ئەم پرسیارەمان کردووە بەڵام ئەم پرسیارە بەوە نا کە کەسێک نوێنەرایەتی ئێمە بکا ئێمە وەکو لیژنەی دارایی حکومەتی هەرێمی کوردستان چووین. باسی جیاوازی کرا لە داهاتەکان، جیاوازی نییە لە داهاتەکان، ڕەنگە لەسەر کۆمەڵێک ڕەقەم، یەکێک لەوانەی کە ئێمە دوێنێ ئێوارە تا درەنگانی خەریک بووین، ئەوەی کە بڕێک پارە لە. بۆ ئەو دامودەزگایانەی یان ئەو فەرمانگانەی سەر بە وەزارەتی دارایین، بڕێک پارە داهاتی ئەمانە هەیە، ئێمە ئەمانەمان نەخستووە سەر حساباتەکان، شەو تا سەعات دوو لەگەڵ ئەم بەڕێزانە خەریکی ئەوە بووین تا ئەومان دۆزیوەتەوە کە بڕێکە، بڕەکە زۆریشە کە ئەو ئەو بەڕێوەبەرایەتیانەی سەر بە وەزارەتی دارایین مانگانە 9 ملیار دینار داهاتیانە. بۆچی؟ مووچە بووە بە 902 هەزار دینار، من 902 ملیار دینار. من لە پێشا سەرەتا ئیشارەتم بە شتێک دا کە ئەوەی کە وەزارەتی دارایی ڕایگەیاندبوو ئەوە 17 ملیۆن دۆلارەکە، 26.6 ملیار دینارەکەی وەزارەتی دارایی کە وەزارەتی پێشمەرگە کە لەلایەن هاوپەیمانانەوە یەت، ئەوان نەخستبوویانە سەری، نە لە داهات دایاننابوو نە لە خەرجی. بەڵام ئێمە ئەوە بە پێویستمان زانی کە ئەوەی تیایە. بەڵام ئەوەی کە ئایا 902 جاران یان 895 ئەم پرسیارەمان ڕووبەرووی بەڕێزان لە حکوومەتی هەرێمی کوردستان کردەوە، ئەوان ئەوەیان بۆ شەرح کردین کە خەڵکانێکی زۆر بە تایبەتی ئەو شەریحانەی ئەوەی کە یەکەمەکان و ئەوانە دامەزراندن بووە و لەم مانگەوە ئەم بڕە پارەیەوە زیادی کردووە، خەڵکی کە لە ڕاوێژکار و لەوانە مووچەکان زیادی کردووە و دامەزراندن هەبووە لە حکومەتی هەرێمی کوردستان. 22 هەزار بەرمیل نەوت ئەدرێت بۆ ناوخۆ، ئەمەیان بە ئێمە وت، بەڵام ئێمە قسەمان لەسەر قاچاخچێتی نەکردووە، ئەوانەی کە بە تەنکەر ئەڕوا قاچاخچێتی ئەکرێ یا ناکرێ ئەوە لای حکومەتی هەرێمی کوردستان نییە، شتی ڕەسمیش نییە ئێمە قسە لەسەر ئەوە بکەین. ئێوە پێشتر بە دەیان قسە لەسەر قاچاخچێتی لێرە و لەوێ کراوە، ئێمە قسەمان لەگەڵ حکومەتی هەرێمی کوردستان لەسەر شتی ڕەسمی کردووە. کەمبوونەوەی داهاتەکان، بەڵێ کەمبوونەوەی داهات بەرزی و نزمی تێکەوێ، گەر دیقەتی ڕەقەمەکان بەیت سەیری باج کە لە مانگی شەش و پێنج و شەش، شەش و حەوتا کە سەردەمی مانگی باجی دانی باجی خەڵکە زیادی کردووە و لە داهاتی ناوخۆش لە شوێنێکەوە بۆ شوێنێکی کە حاڵەتێکی تەبیعیە کە پێیان ڕاگەیاندین کە ئەمە و بەرز و نزمێ بکات. ئەوە دووبارە ئەکەمەوە 15% ئەو پارەیە بە چەک دراوە، زیاتر لەوەی کە 47 ملیار دینارە زۆر بەشی پارەی کارەبایەوە، ئەوە ڕوونکردنەوەی وردیان داینێ لەسەرەوە. ئێمە داوامان کردووە ئەوەی کە 58% ی خەرجیەکانە لە ڕاپۆرتەکە داوامان کردووە کە سەرۆکایەتی پەرلەمانی کوردستان بەڕێز لیژنەی سامانە سروشتیەکان ڕابسپێرێت بۆی بەدواداچوون بۆ ئەو خەرجیانە بکات، چونکە بەڕاستی ئەویان ئیشوکاری وەبەرهێنان بەرهێنانی لە نەوت و هەناردەکردن و ئەوانە ڕەنگە ئیشی لیژنەی دارایی نییە. کە عەلی حەمە ساڵح باسی ئەوەی کرد کە ئەوەی کە ڕاسپاردووە ئێمە لەسەر ڕاسپاردەی سەرۆکایەتی پەرلەمانی کوردستان ڕاپۆرتمان ئامادە کردووە. ئەوەی کە لەسەر تەمویلی مووچە بۆ تەمویلی مووچە دابەزیوە، تەبعەن تەمویلی مووچە دابەزێت بەڕێزان، تەمویلی مووچە لە سا لە مانگی یەکا دیقەت بە لە پارەی نەوت چ بڕە پارەیەک خراوەتە سەر حساباتی وەزارەتی دارایی، مەجبوور بوون لە داهاتی ناوخۆ، جا بۆی بۆ بۆتان مەعلووم بێ داهاتی ئەو داهاتەی نەوت کە ئەچێتە وەزارەتی دارایی زایدەن ئەوەی لە هاوپەیمانانەوە دێ ئەو 200 ملیارەی لە بەغاوە دێ لە سەتا سەتی بۆ مووچە بەکارێنرێ، بەڵام داهاتی ناوخۆ لە سەتا سەتی بۆ مووچە بەکار نایەنرێ. دوای ئەوەی ئەمانە چەند نوقسانی ئەبێ بۆ مووچەکە داوا لە بانقی ئاشتی و بانقی منارە ئەکەن تەواوە کە تەمویلی ئەم مووچەیە بکەن. دوێنێ هەردوو بەڕێوەبەری بانقەکە لە کۆبوونەوەکە لەگەڵمان بوون، بەڵێ ئەوە بۆ تەمویلی مووچە کاتێک لە مانگ یەک داوای 160 ملیار کراوە ئێستا داوای 70 ملیارەکە لەبەرەوەی پارەی نەوت ئێستا 512 ملیار ئەم مانگە دراوە بە بە وەزارەتی دارایی بەڵام پێشتر 260 ملیار درابوویە مەجبورە بێ لەوە هینکا ئەمەوە ناکاتەوەی داهاتی ناوخۆ کەمی کردبێ بەڵکو داهاتی ناوخۆ بۆ شتی کە سەرفەکرێ ڕوونمان کردۆتەوە 98 ملیاری بۆ پڕۆژە تەشغیلیەکانە و بڕێکی بۆ بۆ ئەو پڕۆژانەی کە کەوتونەتەوە بواری جێبەجێکردن ئەوەیە لەو پارەی داهاتی ناوخۆ کە ئەبێت لەوە سەرفێکەنەوە. ئایا خۆمان بەراوردی ئەم ڕەقەمانەمان کردووە ئایا ڕاستە یان ڕاست نییە؟ وەک وتم ئێمە بە ڕەسمی دانیشتوین لەگەڵ حکوومەتی هەرێمی کوردستان. لە سەرەتای ڕاپۆرتەکەشا ئیشارەتم بەوە دا خۆزگە ڕاپۆرتی چاودێری دارایی لە بەردەستی ئێمە بوایە بۆ ئێمە ئەوەم بەوە پشتڕاستمان بکردایەتەوە و بەڕێز سەرۆکایەتی پەرلەمانی کوردستان سەرۆکی پەرلەمان ئاگەدارە کە ئێمە لە لیژنەی دارایی بە ڕەسمی نووسراومان کردووە بۆ چاودێری دارایی کە ڕاپۆرتی تایبەتمان لەو بارەوە بداتێ بۆی پشتڕاستی ئەو ژمارانە بکرێتەوە. کاک دکتۆر محێدین. باسی ئەو بەراوردکاریەی کرد و چاوەڕێینە و ڕاپۆرتی چاودێری داراییمان پێ بگا. مامۆستا ئەبوبەکر دەست خۆش بێ ڕوونکردنەوەیەکی باش بوو بۆ ئێمە. کاک مەم ڕوونم کردەوە ئەبوایە لەگەڵ کام باڵا و لەگەڵ کام باڵا دابنیشتینایە. ئێمە بەڕاستی بە ڕەسمی لەگەڵ حکوومەت دانیشتوین و بە نووسراو دانیشتوین. کێ لەگەڵمان دانیشێ ئەوە نوێنەری ئەنجوومەنی وەزیران بووە، نوێنەری سەرۆکی حکوومەت بووە، نوێنەری جێگری سەرۆکی حکوومەت بووە. ئێمە لەگەڵ ئەو دانیشتوین. بۆ 58%ەکە کەم نەکراوەتەوە ئەوە داواکارین لیژنەی سامانە سروشتیەکان بەدواداچوون بکەن بۆ هەموو ئەو عەقدانەی کە کراوە. کاک سەرکۆ دەست خۆش بێ سەرنج و ڕوونکردنەوەکان باش بوون. کاک ئازاد پێشنیارەکە بەجێیە بەڵام ئەوە بۆ ئەم ڕاپۆرتەی ئێمە ڕەنگە ئی نەبێ بکرێ لە داهاتووە ئیشی لەسەر بکەین. کاک لوقمان باسی گرێبەستە خزمەتگوزاریەکانی کرد ئێمە بە وردی بەڕێزان بە وردی ئێمە قسەمان لەسەر ئەم بابەتە کردووە ڕەخنەش ڕەخنەشمان گرتووە حەتا ئەو ئەو پیاچوونەوەی کە لە مانگی شەشا وەزارەتی دارایی و ئەنجومەنی وەزیران پیاچوونەوەیان کردووە ئەو پیاچوونەوە لای ئێمە ئێمەی تێر نەکرد بە دڵی ئێمە نەبوو چونکە ئێمە چاوەڕێمان ئەکرد کاتێک کۆمپانیا لە خاڵە سنووریەکان ئیشەکات 80%ی داهاتەکەی بۆ کۆمپانیاکەی 20%ی بۆ حکومەتە پێداچوونەوە بکات لایەنی کەم بێ بە نیوە بە نیوە بەڵام ئێستا حکومەت وای کردووە بۆ بە 70 بە 30 شتێکی زۆر کەم بۆیە جارێکی کە جەخت دەکەینەوە لەوەی کە بێ پیاچوونەوەی جارێکی کە پیا بکرێ و دڵنیابن لە داهاتووە ئێمە جارێکی کە بەدوادچوون بۆ هەموو ئەمانە ئەکەینەوە وەکو لە سەرەتا باسم کرد تێبینیمان لەسەر باجی کۆمپانیا نەوتیەکان هەیە بە نەسێکی سەریح و وازح وتومانە بەڕێوەبەرە گشتی بانگەکەین بەس لەسەر ئەوە بانگەکەین بەڕێوەبەری گشتی گومرگ لەگەڵ سەرۆکی دەروازەکان بانگەکەین لەسەر ئەوە لە لیژنەی دارایی قسە قسەمان لەسەر کردووە. کاک دکتۆر ئیسماعیل تەبان ئەکید بەدڵی بەدڵی ئێمەش نەبووە یعنی ئەوە نییە ئێمەشی تێر کردووە لیژنەکەشی تێر نەکردووە بەڵام ئێمە چوین ڕاپۆرتێک ئامادە بکەین ئەوەنەی پێمان کراوە ئەوە بۆ پێمان ئامادەمان کردووە ئێمەش حەزمان ئەکرد بەم ڕاپۆرتەی لیژنەی دارایی بمان وتایە هەموو ئەو شەفافێت و هەموو ئەو کە باس لە شەفافێت کرد باس لە ناعەدالەتیەکەی هەموو ئەمە ڕەویوەتەوە ئێمە وامان نەوتووە بەڵام هەنگاوێکی باشە بۆی بتوانین لە داهاتووشا بەردەوام بین. ئەو مەوزوعی دوو ئیدارەی ئەوانە ئێمە پرسیارمان کرد بە ڕوونی وەڵامەکەشم دانەوە. ئایا چاکسازی داهاتی گەڕانەوە ئەڵبەت، بەڵام وەکو وتم ئەمە پرۆسەیەکە و بەردەوامیشە بێت، ڕەنگە ئەوە نەبوو بێ کە ئێمە چاوەڕێمان نەکرد. کاک یاسین دەست خۆش بێ تۆ معادەلەی تەمەنت گۆڕی منت زۆر دڵخۆش کرد ئێستا 50 ساڵ گەنجە ئەوە زۆر گرنگە زۆر سوپاس دەستان خۆش بێ. بەڵێ جێگری سەرۆکی لیژنە. بەڕێز سەرۆکی پەرلەمان، بەڕێز ئەندامانی پەرلەمان و حەقی هەموو پەرلەمانتارانە زانیاری بزانێت لەسەر داهاتی ئەو وڵاتە. داهاتی وڵات داهاتی خەڵکی هەرێمی کوردستانە، هیچ کەس و لایەنێک نییە، ئەبێ کۆ بکرێتەوە بۆ خەڵکیش دابەش بکرێتەوە. موجمەلی ئەم ڕاپۆرتە حەز دەکەم هەر بە کورتی بۆتان باس بکەم. نەوت بەرز بووتەوە، بەڵام ئەوەی خەبەری ناخۆشە بەرهەمهێنانی نەوت لە هەریمی کوردستان کەم بووتەوە، بووتە 405,000 بەرمیل، 29,000 بەرمیل لە هەموو ڕۆژێک نەوتی هەریمی کوردستان کەم بووتەوە. ئەمەی دڵخۆشکەرە ئاستی جیاوازی فەرقی فرۆشتنی نەوتی هەریمی کوردستان لەم ڕاپۆرتەدا کە دەرکەوتووە پێشتر 11 دولار و 40 سەنت بوو، ئێستا 2 دولار حکومەتی هەریمی کوردستان گەڕاندوویەتی و لە ڕاپۆرتی داهاتوو ئەمە زیاتر دەبێتن. یەک ترلیۆن دینار داهاتی مانگانەی حکومەتی هەریمی کوردستانە، 90 لە سەدی داهاتی هەریمی کوردستان بۆ مووچەیە. ئەگەر داهاتی هەریمی کوردستان کۆ بکەینەوە بکەینە چوار بەش، سێ بەش و نیو بۆ مووچەیە، نیو بەش بۆ خەرجکردنی و بەڕێوەبردنی ئەم هەرێمی کوردستان، ئەم وڵاتەیە. تەفاسیلی ئەم ڕاپۆرتەیە. بەڕێز عەبدولستار مەجید قسەی کرد لەسەر مەلەفی نەوت، بەڕێز کاک عەبدولستار مەجید ئێمە کە لەو کۆبوونەوە بەشدار بووین ڕوونکردنەوە لەسەر مەلەفی نەوت لەلایەن سکرتیری ئەنجومەنی وەزیرانەوە کە ئەندامی ئەنجومەنی باڵای نەوتە بەڕێز دکتۆر ئامانج ڕەحیم تەفاسیلی بۆ ئێمەی ڕوون کرد، نەیوت نایزانم و پێشتریش نەیوتووی لێ نازانم، یانی بۆی ئێمە بڵێتن وڵا تۆ نازانی ئێمە سیقە بە قسەی جەنابی ناکەین، بۆیە هەموو تەفاسیلەکەی لە لای بەڕێزیان بۆ ئێمە باس کرا. ئەوەی برای بەڕێزم کاک زیاد باسی کرد ئەو ماوەیە زیاتر لە یعنی 894 ملیار بوو، 6 7 8 ملیار دینار مانگانە لەسەر مووچەی خەڵکی هەرێمی کوردستان زیاد بووە، 894 بووتە 902 ملیار، لە بەرزکردنەوەی پلەی سەربازی بووە، ئەمنی بووە، دامەزراندنی 6000 مامۆستا بووە کە گرێبەست بوونە، ئەوانەی تەندروستی تەعین کراون، یەکەمەکان تەعین کراون، ئەمە بریکار و ڕاوێژکار و ئەوانە زیاد بووە لە پێکهێنانی حکومەتی تازەدا، ئەوە بووە بۆ کە حکومەت. پارەی ئەوە زیاد بکاتن. بڕیارە پێش کۆتایی ئەم ساڵە ڕاپۆرتی سێیەمی چاکسازی بگاتە پەڕلەمانی کوردستان بۆ لجنەی دارایی ئەگەر ئارەستە کرا ئێمە هەلسەنگاندنی بۆ دەکەین و هەموو مانگێ لە مەلەفی کارەبا 120 ملیۆن دولار خەرجی مەلەفی کارەبایە لە حکومەتی هەریمی کوردستان. هەموو مانگێ ئەم 120 ملیۆن دولارە لە خەرجی حکومەتی هەرێمی کوردستان بۆ مەلەفی کارەبایە، 40 لە سەدی داهاتی کارەبا دەگەڕێتەوە و دیسانەوە بۆ وەگەرخستنی کارەبا لە هەرێمی کوردستان، واتە پارەی کارەبا لێ وەرناگرێت بدرێتە مووچە، دیسانەوە بۆی کارەبا بدرێتەوە خەلکی هەرێمی کوردستان. موشکیلێکی گەورە هەیە لە بەردەم حکومەتی هەرێمی کوردستان لەو داتانەی باس کرا عەجزە 4% عەجزە، عەجزەکەشی هەر لەسەر حسابی پروژەکان حکومەتی هەرێمی کوردستان پڕ دەکاتەوە لە نەسریەی دایرەکان و ئەوانە کە تەقریبەن 100 ملیار 40 ملیار دینارە مانگانە حکومەتی هەرێمی کوردستان عەجزی هەیە. بەڕێزان ئەگەر حکومەتی عێراق 200 ملیارەکە ڕاگرێتن ئێمە بەس بۆ مووچە هەموو مانگی 71 ملیۆن دولار عەجزمان دەبێتن بۆ پڕکردنەوەی مووچەی هەرێمی کوردستان. ئەو ڕوونکردنەوانەم هەبوو هەر ویستم بە موختەسەری بۆ بەڕێزتان باس بکەم. دەست خۆش. بەڵێ سوپاس کاک هێڤیدار. کاک بەڵێن فەرموو. بەڕێز سەرۆکی پەڕلەمان، سوپاس بۆ هاوڕێکانم بۆ شەرح و جوابی ئەندامانی بەڕێزی پەڕلەمان. دیارە ئەم ڕاپۆرتە من دوو شەرحی ئاخیر بکەم وەکو وەڵامێکیش بۆ پرسیاری بەڕێزان ئەندامانی پەڕلەمان. دیارە سەرچاوەکانی داهات لە هەرێمی کوردستان چوار سەرچاوەیە لە ڕاپۆرتەکە ئاماژەی پێدراوە، دوانیان هیچ تێبینی و سەرنجێکی لەسەر نییە کە بریتییە لە 200 ملیار لە عێراقەوە کە دێ و زایدەن ئەو 17 ملیۆن دۆلارە کە ئەکاتە 26 ملیار دینار مانگانە لە هاوپەیمانانەوە دێت. لە دوو سەرچاوەکەی تر لە سەرچاوەی نەوت کێشەمان لە خەرجی هەیە، سا 58 ی داهاتی نەوت بۆ خەرجی ڕوا یەکێکە لە تێبینیەکان لەسەر ئەو سەرنجە جدیانەی کە لەسەر داهاتی ئەم وڵاتە هەیە. بۆ ئێمە خەرجیمان ئەونە زۆرە؟ لە یەکێ لە ڕاسپاردەکانی ئەم ڕاپۆرتە ئاماژەمان پێداوە، چونکە بەڕێزان لە ئەنجومەنی وەزیران ئیشارەتیان بە کۆمیتەیەک کرد لە نێوان کۆمپانیاکان و حکومەت، نوێنەرایەتی کۆمپانیاکان، نوێنەرەکانی ئەمانە بڕیار لەسەر خەرجی یانی بڕیار لەسەر ئەو بڕە پارەیە دەن کە پێی وترێ 58% ی داهاتی نەوت. لیژنەی وزە و سامانە سروشتییەکان جەنابتان ڕایانسپێرن بە پێی ڕاسپاردەکانی ئەم لیژنەیە کە بە وردی یەک ئەو کۆمیتانە بناسن و لەگەڵیانا دابنیشن بۆ ئەو خەرجیانە چۆنە و چۆن ئەتوانین کەمی کەینەوە. خەلەلەکەی تر مەسەلەی داهاتی ناوخۆیە کە ئەوەی کە برای بەڕێزم کاک زیاد باسی کرد تۆ پارەی نەوتت بۆ دێ ئەوەی 42% ەکە هاوپەیمانان و عێراق دێتە بەردەست ئەوەی تەمویل ئەوەی تەمویل ئەکرێ بۆ مووچە لە ناوخۆیە ئەو ناوخۆیە لێرەش قەزیە یانی ڕەقەبێک هاتۆتە پێشەوە کە زۆر جار ئێمە ومانان باسمان کردووە و یەکەم جار لە ناو قاعەی پەرلەمان بەڕێز وەزیری دارایی ئیشارەتی پێدا ئەوەی کە پێ وترێ تەمویل تەمویلکردنی مووچە 43 بە 57 یەنی لەو داهاتانەی ناوخۆ لەو 184 ملیۆن دۆلارەی کە لەبەردەست حکومەت یەرەوێت چەنی پێویست بێ بۆ مووچە ئەیخاتە سەری ئەوەی تری لە خەرجیەکانی تر کە لە ڕاپۆرتەکە ئیشارەتی پێدراوە لە ناو لە شارەکان سەرفەکرێتەوە. دیارە ئەوەی ئەم ڕەقەمانە ئەم ڕەقەمانە ئەم زانیارانەی کە ئێمە لە حکومەتی هەرێمی کوردستانمان وەرگرتووە ڕەسمیە؟ بەڵێ ڕەسمیە. بەس موسەدەقە؟ نەخێر موسەدەق نیە. من دوێنێ لە لیژنەی دەستپاکی بەڕێز سەرۆکی دیوانی چاودێری داراییمان لەلا بوو پرسیاری ئەوەمان کرد ئەو بۆ ئەوەی موسەدەقی ئەم ڕەقەمانە بکا ئەبێ سەنەی ساڵی 2021 تەواو بێ یانی کە چووینە 2022 ئنجا تەسدیقی ئەم ڕەقەمانە ئەکا کە ئێمە ئەمڕۆ لە پەرلەمانی کوردستان خستمانە ڕوو. بەڵام داواکاری پەرلەمان و پەرلەمانتاران ئەوە بوو کە بە زوویی ئێمە ئەم ڕەقەمانە بێنین لە بەردەم خەڵکی کوردستان و بۆ پەرلەمانتاران شەرحی بکەن. ئاخر قسەم ئەوەیە هەموو تێبینیەکان وەکو باسم کرد ئەوەی نەوتەکە لەگەڵ ئەوەی پەیوەندی بە داهاتی ناوخۆ بۆ تەمویلی مووچە هەیە لیژنەی دارایی بڕیاری پێویستی وەرگرتووە کە یەک لەگەڵ بەڕێوەبەری گشتی گومرگ و لەگەڵ بەڕێوەبەری هەموو دەروازە سنووریەکان و لەگەڵ مدیری بانقی منارە لە هەولێر بەڕێوەبەری بانقی هەرێم لە سلێمانی کۆبێتەوە بۆ ئەو سەرچاوەی داهاتەی کە ئەمێنێتەوە بێجگە لە تەمویلی مووچە و لێرە ئیشارە دراوە لە چۆنێتی خەرجکردنی وردتر و ڕوونتر و شەفافتر بیخەنە بەردەم پەرلەمانی کوردستان و زۆر سوپاس. ئەندامان ئەتانەوێ قسە بکەنەوە؟ باش باش. بەڕێز سەرۆکی پەرلەمان، بەڕێز ئەندامانی پەرلەمان، دەستخۆشی لە هەڤاڵانم دەکەم لە لیژنەی دارایی، بە تایبەتی دەستەی سەرۆکایەتی لیژنە کە زۆر ماندوو بوون بەم ڕاپۆرتەوە. دەمەوێت لێرەدا وڵامی کاک کاروان بەمەوە، کاک کاروان گەزنەیی لەسەر ئەوەی کە باسی لە تێچووی دەرهێنانی نەوت و هەناردەکردنی نەوت کرد. ئێمە لە دکتۆر ئامانج لەناو کۆبوونەوەکەدا پرسیارمان کرد کە تا ئێستا تا ئێستا حکوومەتی هەرێم و بە تایبەتیش وەزارەتی پەیوەندیدار چیان کردووە لەو بارەوە. کاک ئامانج پێی ڕاگەیاندین کە ئێستا دەستیان پێکردووە بە کەمکردنەوەی تێچووی دەرهێنانی نەوت لە کێڵگەکان، بۆ نموونە لە کێڵگەی تاوگێ لە زاخۆ کە ڕۆژانە 111,000 بەرمیل نەوتی هەیە، لەوێ دەستیان پێکردووە بە پێداچوونەوە بە چاکسازی لە ئەوەی کە چۆن بتوانن 100% داهاتی دەرهێنانی نەوت بۆ حکوومەت بێت و لەوەیا سەرکەوتوو بوون، بۆیە چاوەڕوان دەکرێت لە کێڵگەکانی دیکەش پێداچوونەوە بکەن و کاری لەسەر بکەن بۆ ئەوەی کە تێچووی دەرهێنانی نەوت کەم بکرێتەوە و ئەو داهاتەش 100% بۆ حکوومەتی هەرێم و بۆ وەزارەتی پەیوەندیدار بگەڕێتەوە. هەروەها لە ڕاسپاردەکانیش ئێمە بە تایبەتی لە خاڵی سێیەم باسمان ئەگەر کاک کاروان جوابی جەنابت دەیەمەوە ئەگەر گوێ بگرن، چونکە ئێوە گوێ ناگرن بۆیەش نازانن داتایەکان هەمیشە بە هەڵە ئەبەن، بە ئاراستەیەکی ترا ئەبەن. بەڕێزان ئەندامانی پەرلەمان، لەسەر کاک کاروان نازانم ئەمڕۆ تۆ بۆ وا توڕەی هەر لە خۆتەوە؟ ئێوە پرسیارتان کردووە ئەم بەڕێزانە وەڵامی پرسیارەکانتان ئەدەنەوە کە لە ئەنجومەنی وەزیران گوێیان لێ بووە. لە ڕاسپاردەکانیش لە خاڵی سێیەم لیژنەی ئێوەمان کە جەنابت ئەندامێکی لە لیژنەی سامانە سروشتییەکان ئێوەمان ڕاسپاردووە بۆ ئەوەی کە پێداچوونەوەیەکی جدی بە گرێبەستە نەوتییەکان بکەن، پێداچوونەوەیەکی جدی بە هەموو ئەو خەرجیانە بکەن لە کە لە پرۆسەی دەرهێنان و هەناردەکردنی نەوتدا دەکرێت، بۆیە دەکرێت ئێوەش وەکو لیژنەی پەیوەندیدار ئەزیەتێ بکێشن لەگەڵ لایەنی پەیوەندیدار کۆببنەوە بێن لە هۆڵی لە هۆڵی پەرلەمانی بەرچاوڕوونیمان بەنێ زۆر سوپاس. بەڕێزان بەڕێزان ئەندامانی پەرلەمان. جارێ بەبێ مۆڵەت قسە مەکەن. یەک یەک کەم هادیتر بەڕێزان بەڕێزان ئەندامانی پەرلەمان ڕاپۆرتێکیان ئامادە کردووە لە لیژنەی دارایی ئەوان حکوومەتیان بینیوە. بەڕێزتان پرسیاریان ئاڕاستە ئەکەن ئەوان وەڵامی پرسیارەکانتان ئەدەنەوە بە ڕێزەوە واجبیانە وەڵامتان بدەنەوە تەنها حاڵەت کە ئەندامی پەرلەمان بۆ هەیە قسە لەسەر قسەی ئەندامێکی پەرلەمانی تر بکا ئەوەیە کە وەڵامی پرسیارێکی بداتەوە لە کاتێکا کە ئەمان لیژنەن لە حاڵەتی ترا ئێستا بۆ نمونە کاک بەختیار بۆی نیە قسە لەسەر قسەی ئەندامێکی پەرلەمان بکا گەر ئەندامی لیژنە نەبێ. لەبەرئەوە بە ئارامتر با ئێمە موناقەشە بکەین نوقتەی نیزامی نەبێ نایەڵم قسە بکەی یەڵا فەرموو کاک کاروان. بەڕێز سەرۆکی پەڕڵەمان وەڵا من نوقتەی نیزامیە یا یان نیزامی نیە بەڵام پرسیارەکەی وێ دەرێ ئێستا لە زاخۆ و تاوکێ لە سەتا سەتی داهات دەگەڕێتەوە من پێم وانیە لی شوێنێکی دنیا لە ستا سەد بێ با ئەم پرسیارە جواب داتەوە دوای سۆمۆ خۆشی دەڵێ ئێمە 430 بەرمیل دەفرۆشین ئەو دەرێ 405 هەر ئەو پرسیارە باشە باشە بەڕێزان بەڕێزان ئەمان هیچ مەعلوماتێکیان هی خۆیان نیە ئەم مەعلوماتانەیان بە فەرمی وەرگرتووە لە بەردەمی بەڕێزتانا عەرزی ئەکەن بەڵێ بەڵێ کاک کاروان بەڵێ بەڵێ. بەڕێز سەرۆکی پەڕلەمان ئەمە تەواوە جەنابت حیمایەی پێڕەوی وە حەق خۆتە کە بەم شێوە قسە بکەی و تەبعی ئێمەش پابەندین پێیەوە وە ئەم بەڕێزانە لەوێن بۆی کە وەڵامی پرسیارەکان بدەنەوە نەک بۆ تەشهیر کردن کاتێک کە باس لەوە دەکرێ ئێمە گوێ ناگرین با من گوێ دەگرم بەڵام من حیمایەی کۆمەڵێک چەواشەکاری حکومەت نیم بەڕاستی ئەمەی کە دەوکرێت دەوترێت چەواشەکاریە بەو شێوەیە. تەواو کاک کاروان کاک کاروان کاک کاروان. لانی کەم ئەندامانی پەرلەمانی کوردستان ئەوەتان پێ دەڵێن کە گوێیان لێ بووە، یانی من دڵنیام ئەندامانی پەرلەمانی کوردستان ژمارەیەکی هەڵە ناڵێن. کاک سەروان. بە ناوی خودای گەورە و میهرەبان. بەڕێز سەرۆکی پەرلەمان من دوو پرسیارم لە لێژنە هەیە. حەزم لێیە لە لێژنە دەکەم ئێوەش گوێ لە ئێمە بگرن. بەڵێ بەسەرچاو بەڵێ. ژمارەکان ئێوە لە زاری وەزارەتی داراییتان وەرگرتووە، بریکاری وەزارەتی دارایی یان وەزیری دارایی، نەک بەدواداچوون کرابێت بۆ دەستکەوتنی ئەو ژمارانە. خۆزگە بەدواداچوونتان دەکرد، یانی ژمارەکان و مەبلەغەکان لە لە ئێوەوە ببیسترابان باشترە نەک لە زاری وەزارەتەکە خۆی. ئەوە یەک. دوو، بە نسبەت. قەرزی سلفەی زەواج و بەڕێز سەرۆکی پەرلەمان ئەوە شتێکی زۆر گرنگە پێویستە هەموو ئەندامانی پەرلەمان بەڕاستی گوێ لەو داواکاریەی من بگرن. بەڵێ فەرموو فەرموو. و هاوکاریش بین لەگەڵ یەکتری بۆ ئەوەی پێشمەرگە لەو لەو شتە دەرباز بکەین. ئێستا سلفەی عەقاری و سلفەی زەواج یانی لە ڕاپۆرتەکەش هیچ باسی نەکراوە دراوە بە پێشمەرگە. ئێستا وەزارەتی دارایی ئەمری لەسەر پێشمەرگە کردووە کە دەبێ هەمووی پێکەوە بداتەوە. دە باشە پێشمەرگە بە 40 ڕۆژ جارێک 501,000 وەرگرێت چۆن دەتوانێت سلفەی عەقاری و سلفەی زەواج بە یەک جار بداتەوە؟ بۆ وەزارەتی دارایی یانی من پرسیارێک لە لە خوشکی خۆم دەکەم پێش ئەوەی سەرۆکی پەڕلەمان وەکو وەکو هەر وەکو خوشک و برا. لە خزمەتتم. تۆ موەزەفی من من حکومەت ئەمن 40 ملیۆنی تۆ قەرزارم 30 ملیۆنی تۆ قەرزارم تۆش 2 ملیۆنی من قەرزاریت هەموو ڕۆژ بێم لە دەرگای تۆ بدەمەوە 2 ملیۆنەکەم بدەوە گونجاوە؟ نا. ڕۆژێک لە خۆت خۆش دەبی دەڵێی کاکە 30 ملیۆنەکەم بدەوە بۆ ئەوەی بتوانم هەر 2 ملیۆنەکەت بدەمێ. دە حکومەت کێ مووچەخۆر هەیە حکومەت قەرزاری نەبێت؟ قەرزاری هەموو مووچەخۆری کوردستانە. بەڵێ کاک سەروەر. بۆ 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 پێشمەرگە ناڕەحەت دەکەن توخوا با با پشتگیری لە پێشمەرگە بکەن. بەڵێ کاک بۆ سەروەر. خۆ دەرخستن نییە بە گۆڕی بەڵێ شەهیدان. بەڵێ کاک سەروەر. بابەتی مەقاسەکردن لە نێوان قەرزەکانی حکومەت و قەرزەکانی هاوڵاتیانە یەکێک بوو لەو بابەتە ئەساسیانەی کە لە کاتی پەسەندکردنی یاسای چاکسازی قسەی زۆرمان لەبارەوە کرد. و زۆربەی ئەندامانی پەرلەمان لەگەڵ ئەو بیرۆکەیە بوون و کە باس لە دانانی ژمارەی حسابی کرا وتمان مەقاسە بکرێنە ناو ئەو ژمێرە حسابیە و ئەوەی ئەمێنێتەوە تێی بکرێتە ناو حسابەکە تەسجیل کرێ ئەو کات پێمان لە ڕاستیا بەو وازحیە پێمان تەسبیت نەبوو داواکەی تۆ داوایەکی ڕەوایە بزانین چیمان پێ دەکرێ بە ڕێکاری پەرلەمانی گوڵستان خان ئاخر کەسە لەبەرئەوەی ئەویش داوای کردبوو بەڵام مەجالمان نەدا کاک دابان با بڕۆین سەر بڕگەیەکی تر. بەڕێز سەرۆکی پەرلەمان، وەڵاهی من ئەمویست ڕوونکردنەوەیەکم بەنێ لەسەر بڕی ئەو قەرزانەی کە لێرە حکومەت خۆی دانی پێدانا کە 32 ملیار قەرزارە، ئەم قەرزانە ئایا دراوەتەوە یا چۆن ئەیداتەوە پلانیان چیە؟ هەر باس نەکراوە یانی هیچ جۆرێک ئاماژە بە قەرزەکان نەکراوە لەم ڕاپۆرتە. دووهەمیان ئەنجوومەنی نەوت و غاز بۆچی کۆ نابێتەوە؟ بەڵێ سوپاس. سێهەمیان سندوقی داهاتە نەوتیەکان بۆ دروست ناکرێ ئیتر کۆتایی بەم هەموو گومان و شکە بێت؟ زۆر بڕوا سوپاس. ناکەم لیژنەی دارایی وەڵامی ئەو پرسیارانتان لایە؟ ئەزانی من بەڕاستی ئەم پرسیارانە چونکە ئەوان بەڵێ نوێنەری بەڵێ وەزارەتی بەڵێ نەوت و غازیشیان بینیبوو بەڵێ من هەر بەڵێ. پرسیارەکەم بۆ کاک بەڵێنیش ڕەوانە کردبوو کە بیکات بەس وەڵامم دەست نەکەوتووە. بەڵێ سوپاس بەڵێ کاک زیاد فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان ئیتر کۆتایی دیارە پێنین ئێمە بەڕێز. ئێمە هەر پێشەکی ڕاپۆرتەکەمان ڕاپۆرتەکەمان لەسەر داهات و خەرجەکانی هەرێمی کوردستان بۆ باس قەرزمان تیا نەکردووە نەخێر. بەڕێزان تەواو. زۆر زۆر سوپاس بەڕێزان ئەو ڕاسپاردانەی کە لیژنە ئامادەیان کردووە لە ڕاستیا ئەو ڕاسپاردانە خۆیان بە قانون هەن و وانە واجبی قانونی حکوومەتی هەرێمی کوردستان و دامودەزگاکانێتی کە ئەبێت جێبەجێی بکەن پەرلەمان جارێکی تر ڕایانەسپێرێتەوە بۆ جێبەجێکردنی ئەرکە قانونیەکانی خۆیان هەر بەڕێزێک لەگەڵ ئەو ڕاسپاردنەوەیە با فەرمێ دەست بەرز کاتەوە. هەر بەڕێزێ لەگەڵ ئەو ڕاسپاردە ئەوە خۆی بە قانون هەیە بە قانون هەمووی واجبی قانونیە حکومەت دەبێ بیکا. بەڵێ تەواو بەس. بەڵێ زۆر سوپاس پەسەند کرا و هەر لەم دانیشتنە لیژنەی وزە ڕاسپێرین بۆ ئامادەکردنی ڕاپۆرتی بەدواداچوونی ژمارەیی بۆ بابەتی ئەو 58% ی خەرجیە. بەڵێ فەرموون زۆر زۆر سوپاس دەستان خۆش بێ. سەرۆکایەتی هەردوو لیژنەی یاسایی و ڕۆشنبیری فەرموون. کێ ئەوێ ئیسراحەت کا با بچێ بە نۆرە ئیسراحەت کە. زۆر سوپاس زۆر سوپاس دەست خۆش سوپاس. بەڵێ سەرۆکایەتی هەردوو لیژنەی یاسایی و ڕۆشنبیری فەرموون. لیژنەی یاسایی و ڕۆشنبیری. بەڕێزان دەست بە جێبەجێکردنی بڕگەیەکی تری بەرنامەی کارەکەین کە بریتییە لە خوێندنەوەی دووەم بۆ پێشنیازەیاسای پاراستنی ئەرشیف لە هەرێمی کوردستان عێراق. بەڕێزان لەناو سنوقەکانتانا دوو شت هەیە یەکێکیان ڕاپۆرتی ڕاستێنراوی لیژنەی ڕۆشنبیریە لەلایەن لیژنەی یاسایی، یەکێکی تریشیان پڕۆژەیاسایەکە کە لە وەزارەتی ڕۆشنبیری تەبەنی کراوە و چووە بۆ ئەنجومەنی شورا، بەڵام لەبەرئەوەی بەپێی پەیڕەو هەر شتێک چووە بواری هەر پێشنیازە یاسایەک چووە بواری ڕاپۆرت نووسین ئەولەویەت بۆ پێشنیازە یاساکەی پەرلەمانە و پڕۆژە یاساکەی وەزارەتی ڕۆشنبیری سەرباری ئەوەی پڕۆژەیەکی زۆر باشە بەڵام ڕێوشوێنە یاسایەکانی خۆی نەبڕیوە لەوەی کە لە ئەنجومەنی وەزیران پەسەند کرێ و ئینجا بۆمان بێ ئێمە بەردەوام ئەبین لەسەر موناقەشەکردنی ڕاپۆرتی لیژنەکانی خۆمان بەرمەبنای ئەو سێ پێشنیازە یاسایەی کە پێشکەش کراوە بە سەرۆکایەتی پەرلەمان و ئەتوانن بەڕێزتان سوود ببینن لەو پڕۆژەیاسایی وەزارەتی ڕۆشنبیری بە مەبەستی دەوڵەمەندکردنی پێشنیازەیاساکەی پەرلەمانی کوردستان. بەڵێ فەرموون. بەڵێ فەرموون. تەئکیدی سەرکە. بەڕێزان هەمووتان ڕاپۆرتەکەشتان لایە و قانونەکەشتان لابووە. چەند ئەندامی بەڕێزی پەرلەمان لەگەڵ ئەوەیە ڕاپۆرتەکە بکەینە بنەما بۆ موناقەشە؟ باشە ڕاپۆرت دەکرێتە بنەما. فەرموون. بەڕێز سەرۆکی پەرلەمان. بۆ سەرۆکی پەرلەمانی کوردستان، بابەت، ڕاپۆرتی لیژنەی تایبەتمەند کە ڕاستاندنی بۆ کراوە لەلایەن لیژنەی کاروباری یاسایی. لیژنەی کاروباری یاسایی ڕۆژی دووشەمە ڕێکەوتی شەش ی 12 ی 2021 کاتژمێر 12 کۆبوونەوەی خۆی ئەنجامدا بە مەبەستی پێداچوونەوە و داڕشتنی یاسای یاسایی و دڵنیابوون لە دژنەبوونی دەقەکانی لەگەڵ دەستوور و یاسا کارپێکراوەکان بەپێی حوکمەکانی ماددەی 85 بڕگەی یەکەم و سێیەم لە پەیڕەوی ناوخۆی پەرلەمان تایبەت بە ڕاپۆرتی لیژنەی ڕۆشنبیری و کۆمەڵگای مەدەنی و وەرزش و لاوان بۆ خوێندنەوەی دووەم سەبارەت بە پێشنیازە یاساکانی پاراستنی بەڵگەنامە و دەستنووسەکان داش پاراستنی بەڵگەنامە و ئەرشیفی نەتەوەیی و داش پاراستنی بەڵگەنامەی هەرێمی کوردستان. لیژنەی یاسایی ئەم دارشتنەی خوارەوەی پێ پەسندە. پێشنیازەیاسای پاراستنی ئەرشیف لە هەرێمی کوردستان داش عێراق. بەڵێ. بەڵێ بەڕێزان. سەبارەت بە ناونیشان کێ قسەی هەیە؟ حەسیبە خان، سەوسەن خان. ناونیشان. جوان خان، سەوسەن خان، حەسیبە خان. چ بکەم یەکەم؟ شایان خان، شیرین خان. بەڵێ بەڵێ. ئەو هەمووە لەسەر عینوان باوکی گیان. ئەوانەی لەسەر ناونیشان قسەیان هەیە، ئاشنا خان، دکتۆر ئیسماعیل، حەسیبە خان، جوان خان، شایان خان، شیرین ئەمین، شێخ زاهر، مامۆستا ئەبوبەکر. کەس هەیە نەمان نووسیبێ؟ فەرموو ئاشنا خان. بەڵێ بەڕێز سەرۆکی پەڕلەمان، لەسەر پێشنیارەکە من پێشنیارەکەم بکرێت بە پێشنیازەیاسای پاراستنی بەڵگەنامە و ئەرشیف لە هەرێمی کوردستانی عێراق. بەڵێ سوپاس. دکتۆرە شایان. بەڕێز سەرۆکی پەرلەمان، شایان کاکە ساڵح پشتگیری ئاشنا خان دەکەم. بەڵێ سوپاس. جوان خان. بەڕێز سەرۆکی پەرلەمان، منیش هەمان تێبینی ئاشنا خانم هەبوو. سوپاس. بەڵێ سوپاس. حەسیبە خان. بەڕێز سەرۆکی پەرلەمان، من پێشنیارەکەم بکرێت بە پێشنیازە یاسای پاراستنی کۆکراوەی دەستنووس و بەڵگەنامەی نەتەوەیی هەرێمی کوردستان. سوپاس. بەڵێ سوپاس. کاک شێخ زاهیر. بەڕێز سەرۆکی پەرلەمان، من پێشنیازەکەم پێشنیازە یاسای پاراستنی ئەرشیف و بەڵگەنامەکان لە هەرێمی کوردستان. زۆر سوپاس. بەڵێ سوپاس. دکتۆر ئیسماعیل. بەلێ سەرۆکە پەرلەمانی پێش ئەس تێبینیا خو بێژم جلسە چۆی جەنابێ تە گوت بۆ هەر جار دێ وەزارەتا مەعنی بانگ کەین کو بهێ دا پتر وازح بیت بەس وێ جارێ نەهاتینە کەس تێبینیا من ئەز لگەل هندێ مە بیتە بەس پێشنیازە یاسای پاراستنی بەلگەنامەیان بەس وەسایق. تەواو چونکە ئەرشیف ئالیەتی حفظی وەسایقە ئەرشیف کردن نا نا وەسیقە نا. سوپاس. ڕاستی ئەوەی کە بڕیارمان دابوو بەس بۆ پڕۆژەیاساکان بوو بۆ پێشنیازەکان لەبەرەی لیژنەکان بانگیان ئەکەن و گەر تێبینیەکانیان یانی تێبینیەکیان هەبێ وەرەگیرێ ئەگەر پێتان باشە بۆ پێشنیازەکانیش بانگیان کەین ئێمە هیچ موشکیلەمان نیە مەناعەتمان نیە. شیرین ئەمین. بەڵێ بەڕێز سەرۆکی پەڕلەمان تێبینی من گەشت پشتگیری قسەکانی بەڕێز ئاشنا خان ئەکەم. بەڵێ سەوسەن خان. بەڕێز سەرۆکی پەڕلەمان پێشنیاری من ئەوەیە کە بکرێتە پێشنیازەیاسای پاراستنی ئەرشیڤ و بەڵگەنامەکانی گەلی کوردستان لە هەرێمی کوردستاندا، یەک تێبینی تریشم هەیە سەبارەت بە ئەرشیڤ من تەسەور دەکەم ئەمە ئەرشیف دەبێ بنووسرێت نەک ئەرشیڤ. زۆر سپاس. بەڵێ سوپاس. مامۆستا ئەبوبەکر. بەڕێز سەرۆکی پەرلەمان پشتگیری قسەکانی دوکتۆر ئیسماعیل ئەکەم بکرێتە پێشنیاسای پاراستنی بەڵگەنامەکان. زۆر سپاس. بەڵێ سوپاس. مادەی یەک بخوێننەوە بەڕێزان. مادەی یەکەم. بۆ مەبەستی حوکمەکانی ئەم یاسایە دەستەواژانەی خوارەوە ماناکانی بەرامبەریان دەگەیەنین. یەکەم. هەرێم، هەرێمی کورستان داش عێراق. دووەم، وەزیر، وەزیری ڕۆشنبیری و لاوانی هەرێم. سێیەم، ناوەند، ناوەندی ئەرشیفی کوردستان. چوارەم، ئەرشیف، زانیاری و بەڵگەنامەی تۆمارکراو لە شێوەی دەستنووس، چاپکراو، دەنگی، وێنە، یان هەر شێوازێکی دیکەی گشتی بێت یان تایبەت، دروستکراو بێت یان بەدەستهێنراو بێت کە پەیوەندارە بە مێژوو و کەلەپووری گەلی کوردستان. پێنجەم، ئەرشیفی گشتی، ئەو زانیاری و بەڵگەنامەی پەیوەندارن بە چالاکیەکانی دامەزراوە فەرمیەکانی هەرێم یان لایەنی تایبەتی ڕاسپێردراو بە خزمەتی گشتی یان ئەرشیفی تایبەتن و ناوەندی بەدەستی هێناوە. شەشەم، ئەرشیفی تایبەتی ئەو زانیاری و بەڵگەنامانەن کە خاوەندارێتی بۆ کەسێک یان کۆمەڵە کەسێک دەگەڕێتەوە و خەسڵەتەکانی ئەرشیفی هەیە. سوپاس. بەڵێ سەبارەت بە مادەی یەک کێ قسەی هەیە؟ بەڕێزان بۆ گفتوگۆکردن لەسەر مادەی یەک ئەم بەڕێزانە ناویان نووسیوە، لیزا خان، دکتۆرە گەلاوێژ، کاک شێخ زاهر، حەسیبە خان، سەوسەن خان، خەدیجە خان، جوان خان، نەجات خان، کاک نزار، گوڵستان خان، گوڵستان سەعید یان گوڵستان باقی؟ گوڵستان سەعید. گوڵستان سەعید، ئاشنا خان، شیرین ئەمین، دکتۆرە شایان، دکتۆر محێدین، کاک سیپان، کاکتۆر ئیسماعیل. مامۆستا ئەبوبەکر هەڵەس کلارە جەنابت باش کلارە خانیش باش بۆ دەقە فاتمە کاک ئەبوبەکر، هەڵەس خان، کلارا خان، سەرچنار خان. تەواو؟ بەڵێ. لیزا خان فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەرەتا دەستخۆشی لە لیژنە تایبەتمەندەکان دەکەم بۆ ئامادەکردنی پێشنیازەیاسایەکی هاوشێوە کە گرنگی خۆی هەیە. سەبارەت بە بڕگەی چوارەم لە ماددەی یەکەم کاتێک کە پێناسە بۆ ئەرشیف دەکا باسی لە هەموو ئەو دەستنووس و ئەو بابەتانە کردووە کە چاپکراون یان دەنگین یان وێنەن یاخود شێوازێکی دیکە، بەڵام ئێستا سەردەم سەردەمی تەکنەلۆجیایە. زۆرجار هەیە ئەرشیفی وامان هەیە کە لە ئامێرە زیرەکەکان، لە مێمۆرییەکان، لە هاردیسکەکان کۆکراوەتەوە بە شێوەیەک کە چاپ نەکراون. پێم باشە لێرەدا بەم شێوەیە وشەی ئامێرە ئەلیکترۆنییەکانیش زیاد بکرێ بۆ پارێزگاریکردن لەو ئەرشیڤانەی کە لە ڕێگەی تەکنۆلۆجیاوە گرنگیان پێدرا و ئەرشیڤکراون. زۆر زۆر سوپاس. سوپاس. دکتۆرە گەلاوێژ. بەڕێز سەرۆکی پەرلەمان، دەست خۆش بۆ لیژنەکە بۆ ئامادەکردنی ئەم پێشنیازە. مادەی یەکەم، سێیەم، ناوەند، ناوەندی ئەرشیف و بەڵگەنامەکان، یانی نەک بەس تەنێ ئەرشیف. چوارەمیش ئەرشیف کە پێناسە دەکرێتن دەبێ بنووسرێ ئەرشیف کردن، یانی ئەوە ئیشەکەیە کە پێناسە دەکرێت. ئەرشیف کردن دەبتە زانیاری و بەڵگە، مەسەلەن کە کۆکردنەوەی ئیشەکەی ئەوە دەبرێین ئەرشیف کردن نەک ئەرشیف. سپاس. بەڵێ سوپاس. گوڵستان خان، گوڵستان سەعید. بەڕێز سەرۆکی پەرلەمان سەبارەت بە مادەی یەکەم بڕگەی سێهەمی ناوەندی ئەرشیفی و بەڵگەکانی کوردستان ئەوە ئەوەی بۆ زیاد بکرێت لە چوارهەمیشا ئەرشیف کردن کرداری کۆکردنەوەی زانیاری و بەڵگەنامەی تۆمار کراوە یانی ئەوە ئاماژە بدرێ بە عەمەلیەکە زۆر سوپاس. سوپاس ئاشنا خان. بەڵێ بەڕێز سەرۆکی پەڕلەمان، تەبعەن لەسەر مادەی چوارەم مادەی یەکەم بڕگەی چوارەمی لەسەر ڕاستکردنەوەی وشەی ئەرشیف گوڵستان خان ئاماژەیەکی سەریعی پێیا بەڵام من تۆزێک ئەچمە ناو وردەکاریەوە ئەرشیف شوێنە مەکانە جێگایە بۆ هەڵگرتنی بەڵگەنامە یانی وەکو فلاشێک چۆن فلاشەکە مەعلوماتەکانی تیا هەڵئەگیرێ ئەوە پێی ئەوترێ ئەرشیف. ئەرشیف کردن عەمەلیەکەیە، فیعلەکەیە باشە یەعنی لە ڕێگای ئەرشیف کردنەوە ئەرشیف ئەکرێ. بۆیە من پێشنیارەکەم ئەو ئەرشیفە بکرێ بە بەڵگەنامە گەر جارێکی تر لە سۆشیال میدیا نەبینەوە بە مەوزوع بگۆڕێ ئەو وشەیە چونکە بەڕاستی لەویا مەعنای خۆی بەتەواوەتی ناگەیەنێ. ئەمە خاڵێکیان. دووهەم. لیزا خان ئەویش ئاماژەیەکی کورتی پێیە هەر لەسەر بڕگەی چوارەم با ئاماژە نەکراوە بە هەندێک با بڵێین بەڵگەنامەی تر کە قابیلی ئەوەن ببن بە ئەرشیف بۆ نموونە دیجیتاڵی ئەلکترۆنی بۆیە من ئێستا دەقەکە بەو شێوازەی کە پێم باشە دەیخوێنمەوە گەر لیژنەی تایبەتمەند لای خۆیان تەسجیلی بکەن سوپاسیان ئەکەم. زانیاری و تۆمارکراوە لە شێوەی دەستنووس، دیجیتاڵی، ئەلکترۆنی، فۆتۆگرافی، هەر بەڵگەنامەیەکی داهێنراوی لەمەو دواشە، یانی ئەوەی کە هێشتا هەر دروستیش نەبووە. هەروەها نامەگۆڕکێ و قەواڵە و نەخشە و وێنەی ڕوونکەرەوە و هێڵکاری و هەر شتێک مافێکی سەلمێنراوی تێدا جێگیر کرابێ. بە تایبەت بە بڕگەی چوارەم. و پێشنیار ئەکەم. یەک پێناسەی تر زیاد بکرێت بە ڕیزبەندی بڕگەی حەوتەم، ئەرشیفی کەرتی تایبەت زیاد بکرێ، چونکە لێرە هیچ ئاماژەیەک نەدراوە بە ئەرشیفکردنی کەرتی تایبەت کە بۆ خۆشی ئەوەی گرنگیەکی خۆی هەیە. سەلما خان، ئەوەیان ئەرشیفی تایبەتیە هی شەخسە، بەڵام ئەرشیفی کەرتی تایبەت جیاوازە لە ئەرسیفی شەخس. دوو دەقەکە تەواو دەست. بەڵا ئەخر با هینی بکەم دکتۆر گیان نابێت سەرۆکی پەرلەمان ئەبێ پێیان بڵێم چی لێ بکەن. بەڕێزان دوو دەقە یانی لە موناقەشە بە پێی پەیڕەو دوو دەقەیە. بەڵام ئەمە یانی خزمەتی پڕۆژەکە ئەکات. باشە بەڕێز ئەتوانی بە سەرنج و تێبینی بۆیان بنووسی. بە سەریعی یەک دێڕە یەک دێر بۆشیان ئەنێرم. ئەو بەڵگەنامانەی کە پەیوەندیدارن بە چالاکیەکانی کەسێکی سروشتی یان مەعنەوی کەرتی تایبەت لە هەرێم ئەمە ئەرشیفی کەرتی تایبەت زۆر بەڵێ سوپاس. سوپاس سوپاس ئاشنا کاک دکتۆر محێدین. بەڕێز سەرۆکی پەرلەمان، من لە مادەی یەک بڕگەی سێیەم پێشنیاری گۆڕینی ئەوەکەی دەکەم بکرێتە خانەی گشتی پاراستنی بەڵگەنامەکان یاخود ناوەندی گشتی پاراستنی بەڵگەنامەکان. لە خاڵی شەشەمدا باسی ئەرشیفی تایبەت دەکا، ئیزافەیەک بکەم جگە لە کەسەکان و کۆمەڵەکان ناوەندێک یان دامازراوەیەکی ئەهلی لە بۆ ئیزافە بکرێ، چکو ئەوانەش هەندێکیان ناوەندێن هەندێکیان دامەزراوی ئەهلینە وەکو کە برادران پێشتر ئاماژەیان پێدا و زۆر سوپاس. سوپاس. کاک شێخ زاهیر. بەڕێز سەرۆکی پەرلەمان. تێبینیەکەی من تایبەت لە ماددەکانی پاشووترە، بەڵام دەبێ بە پێویستی دەزانم لێرە جێ بکرێتەوە. لە ماددەی سێ بڕگەی دووەم خاڵی چارەم و لە ماددەی پێنج یەکەم باسی ئەنجومەن کرایە و ناوی ئەنجومەنیش هاتووە و بێ ئەوەی ئەنجومەن پێناسە کرابێت، بۆیە پێشنیارەکەم لە پێناسەکان پێناسەی ئەنجومەن بکرێت بۆ ئەوەی ئەنجومەن بناسێندرێت ئینجا لە پاشووتر ماددەکان باس بکرێت. پرسیارێکیشم هەیە بۆ لێژنەی تایبەتمەند. ئایا هۆکار چیە یانی پاراستنی ئەرشیف درایتە وەزارەتی ڕۆشەنبیری لۆ وەزارەتێکی تر نەبوو لۆ ئەرشیفێکی نیشتی سەنتەرێکمان نەبوو بە ناوی ئەرشیفی نیشتیمانی کوردستان و زۆر سوپاس. بەڵێ سەوسەن خان. بەڕێز سەرۆکی پەرلەمان، لە ڕاستیدا منیش هەمان تێبینی کاک شێخ زاهرم هەیە، بۆیە پشتیوانی دەکەم. ئەو ئەنجومەن کە لە مادەی سێیەم ناوی هاتووە و دەسەڵاتێکی زۆریشی هەیە و زۆربەی وەزارەتەکان یانی لەناو ئەو ئەنجومەنەدان، بۆیە من پێشنیار دەکەم ئەنجومەنیش پێناسە بکرێ بکرێتە خاڵی دووەم، چونکە گرنگی و ئەهمیەتی خۆی هەیە و سەبارەت بە بڕگەکانی تر لە ڕاستیدا بۆ مەبەستی حوکمەکانی ئەم یاسایە پێویستە ئەم زیاد بکرێت، لێرە ئەمێک کەمە، ئەم دەستەواژانەی خوارەوە ماناکانی بەرامبەریان دەگەیەنێ و لە پێناسەکان لە ڕاستیدا چونکە ئەوانە ناون پێویست ناکە نوقتە دابنرێ، یانی ئەو نوقتانە دەبی لاببرێ و لە بڕگەی چوارەمدا پشتگیری لیزا خان و ئاشنا خان دەکەم. و لە بڕگەی چوارەم کە دەڵێ ئەرشیف، زانیاری و بەڵگەکانی تۆمارکراو لە شێوەی دەستووری چاپکراو، دەنگی، وێنە یان هەر شێوازیکی دیکەی یەکی بۆ زیاد بکرێ. تەواو، دەست خۆش، زۆر سپاس. سپاس نەجات خان. بەڕێز سەرۆکی پەرلەمانی، سەبارەت مادەی ئێکێ یەکەم، هەرێم هەرێم کوردستانی عێراق دەبێ ببیتە هەرێمی کوردستانی کوردستان، یە چکری هەرێم هەرێمی کوردستان. یەکەم و یا چارەم ژی ڕێزا سیێن دروستکراو بێت یان بەدەستهێنراو بێت بێتە ئاولی تی ببێتە ژێبرن دروستکراو یان بەدەستهێنراو بێت زور سوپاس. بەڵێ کاک سیڤان. بەڕێز سەرۆکێ پەرلەمانی، مادە یەکێ برگا سێ پیشنیار دکەم کو بیتە ناوەندا پاراستنا بەلگەنامەکان و پشتگیریا گوتنێ دکتۆر محیەدین دکەم و زۆر سوپاس. سوپاس. شیرین خان، شیرین ئەمین. بەڵێ بەڕێز سەرۆکی پەڕلەمان، سەبارەت بە مادەی یەکەم بڕگەی چوارەم قسەکانی من کرا لەلایەن ئاشنا خان و گوڵستان خانەوە پشتگیریان ئەکەم و هەروا پشتگیری ئاشنا خان ئەکەم کە ئاماژەی بەوە کرد کە پێشنیاری کرد پێشنیار دەکات کە ئەرشیفی کەرتی تایبەتیش ئیزافە بکرێت. بەڵێ زۆر سوپاس. دکتۆرە شایان. بەڕێز سەرۆکی پەرلەمان شایان کاکە ساڵح پشتگیری لە وتەکانی ئاشنا خان دەکەم زۆر سوپاس. سوپاس. خەدیجە خان. بەڕێز سەرۆکی پەرلەمان لە ڕاستیدا ئەرش. ئەرشیف بابەتێکی گرنگە بە تایبەت بۆ ئێمەی کورد کە بە درێژایی مێژوو ڕووبەڕووی زۆر کارەسات و نەهامەتی بووینەوە و چەندین تاوانی نێودەوڵەتیش لە دژی ئێمە ئەنجام دراوە. چونکە ئەمە دەتوانین لە ڕێگای ئەو ئەرشیفە ئەم کارەسات و ئەم تاوانانە تێکەل بە یادەوەری گشتی بکەین بۆ ئەوەی لە یادی خەڵک و جیهان زیاتر بمێنێتەوە و فۆرمی گێڕانەوەی تاوانەکان لە فۆرمی فۆرمێکی زارەکی بکەین بە فۆرمێکی ئەرشیفی دامەزراوەیی و ڕێکخراو. سەبارەت بە خاڵی چوارەم کە باس کرا لەلایەن ئەو هەندێک پەرلەمانتاری بەڕێز کە باس دەکرێت جۆرەکانی تری ئەرشیف باس نەکراوە، ئەمە وەکو ئەندامێکی لیژنەی یاسایی ئەو قسە دەکەم کە دەلێتن هەر شێوازێکی دیکە مەبەست دیجیتالیش دەگرێتەوە نمونەکانی تریش دەگرێتەوە، بۆیە یانی ئەگەر باسیش نەکرێت لێرە هەر ئاساییە. و سەبارەت بە ئەنجومەنیش کە باس کرا کە وەک پێناسە بکرێتن، ئەنجومەن تەنها لە یەک مادە باس کراوە لە مادەی سێ و ئەسڵ هیچ تکراری تێدا نییە، بۆیە پێویستیش نییە کە لێرە پێناسە بکرێت. سوپاس. جوان خان. بەڕێز سەرۆکی پەرلەمان، من لە مادەی یەک بڕگەی پێنجەم تێبینیەکم هەیە بە حوکمی ئەوەی وەکو لیژنەی ناوچە کوردستانیەکان چەند جارێک ئەو پرسیارە و ئەو داواکاریەمان ئاراستە کراوە کە کۆمەڵێک ئەرشیف هەن تایبەتن بە دۆخی ناوچە کوردستانەکان بە پرسی کورد کە بە شێوەیەکی ڕێک و پێک هەڵناگیرێت هەمووی بێ سەروشوێن دەکرێت بۆیە داوا دەکەم لێرە لە بڕگەی پێنجەم ئەو زانیاری و بەڵگەنامەی پەیوەندیدارن بە چالاکیەکانی دامەزراوە فەرمیەکانی هەرێم و دەرەوەی هەرێمی کوردستان کە تایبەتن بە پرسی کورد لێرە جێگەی بۆ بکرێتەوە بۆ ئەوەی ئەو ئەرشیفانە ون نەبن ئەوانەی کە تایبەتە بە پرسی کورد لەو یاسایەدا جێی بۆ بکرێتەوە بۆ ئەوەی لە ون بوون بپارێزرێن. سوپاس. سوپاس جوان خان تەنها تێبینێک دوای ئەتوانن جواب بدەنەوە بەڵام دەستەی ناوچە کوردستانیەکان دامەزراوەی فەرمی هەرێمە بۆیە هەر کارو چالاکیەک ئەکەن ئەکرێ لە چوارچێوە ئیشارەتی پێ بدرێ. سوپاس. حەسیبە خان. بەڕێز سەرۆکی پەرلەمان، بە نسبەت ماددەی یەکەم و پێناسەکان، منیش پێشنیاری ئەوە ئەکەم لە ماددەکانی دواتر باس لە ئەنجومەن کراوە و ئەرک و دەسەڵاتی زۆری پێدرایە، بۆیە. بەر لە ناوەند پێناسەی ئەنجومەن بکرێ، من پێناسەیەکم ئامادە کردووە گەر برادەران لێم وەربگرن، ئەنجومەن ئەو دەستەیە کە ستراتیژیەتی هەماهەنگی نێوان لایەنە پەیوەندارەکان دیاری دەکات بە مەبەستی کۆکردنەوە و پاراستنی ئەرشیفی کوردستان کە خۆی لە ناو ئامانجەکان یان ئەرکەکانی بڵێین ئەنجومەن هەڤاڵان ئاماژەیان پێدابوو. سەبارەت بە بڕگەی سێیەم ناوەند، من پێشنیاری ئەوە ئەکەم بکرێتە ناوەندی پاراستنی ئەرشیف. ئەو ناوەندە ئەو ناوەندێکی فەرمییە و لەلایەن وەزارەتی ڕۆشنبیری بە ڕێنمایی ڕێک دەخرێت. ئەم پێناسەیەش هەر لە ڕاپۆرتی لیژنەکان کە چەند ڕاپۆرتێک هەبوون تێیدا بوو، بەڵام گونجاوە کە لێرەدا ئاماژەی پێ بکرێت. بە نسبەت بڕگەی چوارەم، ئەرشیف، کرداری کۆکردنەوەی هەر بابەتێکی بایەخدارە لە چوارچێوەیەکدا و پاراستنی بە درێژایی ماوەیەکی نادیار کە بەدەستهێنراو بێت یان پەیوەندار بێت بە مێژوو و کەلەپووری گەلی کوردستان. هەروە بەڵێ تێبینیەکانم هەر ئەوەنە، هەروەها سەبارەت بە ئەوەی کە بڕگەیەک زیاد بکرێتن بۆ کەرتی تایبەت، مادەم کە لێرە برادەران ئاماژەیان پێکرد لە بڵێین ئەرشیفی گشتی و تایبەتی هەردوو کەرت ئەگرێتەوە بە پێویست نازانم و سوپاس. نزار. بەناوی خودای گەورە، بەڕێز سەرۆکی پەرلەمان، سەبارەت بە پێشنیازەیاسای پاراستنی ئەرشیف لە هەرێمی کوردستان، دوو تێبینیم هەیە، تێبینیەکیان پشتگیری لە ڕێیەکانی لیزا خان دەکەم و تێبینی دووەم ئەوێ ئێمە لە لەم پەرلەمانە یاسایەکمان دەرکرد، یاسای بەڕێوەبردن و شوێنەوار و کەلەپوور یاسای ژمارە پێنجی ساڵی 2021، ئایا بەڕەی ئێوە سەبارەت بە مادەی یەکەم لە خاڵی چوارەم، هەر شێوازێکی دیکەی گشتی بێت یان تایبەت دروستکراو بێت یان بەدەست هێنراو بێت کە پەیوەنددارە بە مێژوو و کەلەپووری گەلی کوردستان، ئایا ئەمە خیلافی ئەم یاسایە نابێ؟ زۆر سوپاس. سوپاس مامۆستا ئەبوبەکر. بەڕێز سەرۆکی پەرلەمان، من سێ تێبینیم هەیە. سەرەتا پشتگیری لە سەوسەن خان و کاک شێخ زاهیر و حەسیبە خان ئەکەم، لەبەرئەوەی لە مادەی پێنجەما بە سێ بڕگە باسی پێکهاتە و ئەرک و شێوازی میکانیزمی کۆبوونەوەکانی ئەنجومەنی کردووە، بۆیە باشترە لە بڕگەیەک بە هەشتەم زیاد بکرێ بە ناوی پێناسەی ئەنجومەنمان بۆ بکا. دووهەم، لە خاڵی چوارەمی مادەی یەکدا مێژووی گەلی کوردستان، من پێم باشە بکرێتە مێژووی پێکهاتەکانی گەلی کوردستان یان گەلی کوردستان و پێکهاتەکانی بۆ ئەوەی کە هەمووان بگرێتەوە و ئیزافەی خاڵێک کەشەکەم ئەگەر بکرێ پێم وایە ئەم ناوەندە پێویستی بە بۆردێکی ڕاوێژکاری هەیە لە کەسانی تایبەتمەند و پسپۆڕ کە ئەوەش بکرێتە خاڵێک ئەو بۆردە ڕاوێژکاریە بە شێوەی خۆبەخش بێ بۆی ئەو کەسە مەعنی و تایبەتمەندانە ناوبەناو یانی ئەم ناوەندە ڕاوێژیان پێ بکا بۆردێکی ڕاوێژکاری بۆ ناوەندەکە زۆر سپاس. سپاس کاک دکتۆر ئیسماعیل. بەلێ جەنابێ سەرۆک پەرلەمانی خالا یەکی ئەس پشتەوانیا دکتۆر محێدینی دکەم ببیتە ناوەندا پاراستنا ئەرشیفێ کوردستانێ. بەلێ ناوەندا پاراستنا بەلگەنامەێت کوردستانێ. دوو هەر جهێکی ئەرشیف هات بیت ئەز جارەکە دی دووبارە دکەمە ببیتە بەلگەنامە نە ببیتە ئەرشیف. خالا سێ ئەز پشتەوانیا سەیدا ئەبوبەکر هەلەدنی دکەم کو ببیتە مێژووی و کەلەپوری گەلی ببیتە پێکهاتەکانی کوردستان چونکە دا لە هەموو پێکهاتە بگریتن و سوپاس. بەڵێ زۆر سوپاس کلارا خان. بەلێ سەرۆکی پەرلەمان، سەبارەت مادە ئێک چوارەم بو پێناسەکردنا ئەرشیف، ئەم شێم بێژین کو ئەرشیف جهێ پاراستنا بەلگەنامە، یەعنی ئەز تەئیدا رەئیا ئاشنا خانێ دکەم و هەروەسا لیزە خانێ دکەم، ئەما نسبەت وەک وەک پێناسە دماهیک رێز دبێژیتن. دروستکراو بیت یان بەدەستهێنراو بیتن کە پەیوەندیدارە بە مێژووی گەلێن کوردستان یانی کەلەپوری لڤێرێ یا زێدەیە. زۆر سوپاس. سوپاس. هەڵس خان. بەڕێز سەرۆکێ پەرلەمانی تێبینیت من سەر مادە ئێکێ بڕگا سیێ ناوەند بێتە گوهۆڕینب بەڕێوەبەرایەتی و ئەف ڕێڤەبەریا گشتی سەرب وەزارەتا ڕەوشەنبیری ڤە بتن سەبارەت برگا چارێ پشتگیریا ئاشناخانێ دکەم. زۆر سەرچنار خان. مەمنونم. بەڕێز سەرۆکی پەڕلەمان، تایبەت بە خاڵی سێیەم ئەو ناوەندە بەڕای من بکرێ بە بەڕێوەبەرایەتیەک گشتی باشترە لەوەی کە ناوەند بێت چونکە گشتگیرترە ناوەکەشی ئاوە بەڕێوەبەرایەتی گشتی ئەرشیفکردن چونکە عەمەلیەکەیە ئەرشیفکردن نەک بەڕێوەبەرە نەک ناوەندی ئەرشیف لە کوردستان. خاڵی چوارەم کە پێناسەی ئەرشیفی کردووە ئەوەی بۆ زیا بکرێت لە دوای چاپکراو دەنگی وێنە ڤیدیۆی و هێڵکاریشی بۆ زیا بکرێت چونکە هەنێ بابەتمان هەیە کە ڤیدیۆیە یان هێڵکاری ناچێتە بوارەکانی ئەوەوە. خاڵێکی تر مادەم پێناسەی ئەرشیف کردووە ئەرشیفکردنیش هەر دیسانەوە پێناسە بکرێتەوە عەمەلیەکە چونکە بەڕێوەبەرایەتیەکە بەڕێوەبەرایەتی ئەرشیفکردنە کارەکەش هەر تایبەتە بۆ بابەتەوە. خاڵی لە خاڵی چوارەمە کە ئەڵێت دێڕی کۆتایە بەدەست هێنراو بێ کە پەیوەندیدارە بە مێژوو کەلەپوری گەلی کوردستان ئەو کەلەپورە لاببرێت چونکە کە باسی کەلەپورت هێنا ئەبێ باسی شوێنەواریش بهێنیت هەر بوترێت مێژووی گەلی کوردستان لە مێژووی کوردستان سوپاستان ئەکەم. سوپاس. لیژنەی تایبەتمەند ئەگەر سەرنج و ڕاو تێبینیەکتان هەیە فەرموون. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەبارەت بەوەی ئەم یاسایە لەسەر وەزارەتی ڕۆشنبیریە بۆ وەڵامی بەڕێز کاک شێخ زاید، بەپێی یاسای ژمارە دوانزەی ساڵی 2010 یاسای وەزارەتی ڕۆشنبیری و لاوان، یەکێک لە ئەرکەکانی و ئەرک و ئامانجەکانی وەزارەتی ڕۆشنبیری لە مادەی دووەم بڕگەی حەوتەمی باسی دامەزراندنی کتێبخانەی نیشتیمانی و ناوەند و سەنتەری بەڵگەداری و ئەرشیفکاری کوردستان دەکا، واتە ئەمە یەکێکە لە ئەرکەکانی وەزارەتی ڕۆشنبیری و هەتاوەکو ئێستا بۆی نەبوونی یاسایەکەوە نەیانتوانیوە کارەکانیان جێبەجێ بکەن. سەبارەت بە قسەکەی سەرچنار خان کە باسی بەڕێوبەرایەتی ئەکا بەپێی یاساکە وەکو ناوەندێک ئەژمار کراوە وەک بە هیچ شێوازێک باسی دامەزراندنی بەڕێوبەرایەتی گشتی نەکراوە لێرە، بۆیە گەر ئێمە بیکەین بە بەڕێوبەرایەتیەکی گشتی ئەوە پێویستەکا حکومەتی هەرێمی کوردستان ڕەزامەند بێ لەسەر ئەم بابەتە. سەبارەت بەوەی کە قسەکەی کاک نزار لەسەر بەڕێزیان باسی ئەوەی کرد کە خیلاف دروستەکا لەگەڵ یاسای پاراستنی شوێنەوار و دەستنووس کەلەپوور بە هیچ شێوازێک هیچ خلافێک دروست ناکا، زۆر بە حەزەرەوە لەسەر ئەم بابەتە کارمان کردووە و وینەکانمان جیا کردۆتەوە. وشەی دەستنووس لێرە لێرە تەنها مەبەستمان ئەوەیە کە هەر شتێک بە دەست نووسرابێتەوە، هیچ موستەڵەحێکی تر نییە، گەر بەڵگەیەک ناوە شتێکی ئەرشیفی بە دەست نووسرابێتەوە هیچ موشکیلەیەکی نییە لەوانەیە تازە بێ. ئەمە لەسەر بەڵگەنامە دەستنووسییەکان کە ئەچێتە چوارچێوەی یاساکەی ترەوە بە هیچ شێوەیەک هیچ مخالەفەیەک لەسەر ئەم بابەتە دروست ناکا. ئەگەر جەنابت ئەمر بفەرمووی دەچینە سەر مادەی دووەم. فەرموو تەواو. ئێ مادەی دوو. مادەی دووەم ئامانجەکانی ئەم یاسایە بریتییە لە، یەکەم، کۆکردنەوە و پارێزگاریکردن لە ئەرشیفی گەلی کوردستان بە شێوەیەکی زانستی. دووەم، بەدەستخستنی ئەو بەڵگەنامانەی تایبەتن بە حکومەتە یەک لە دوایەکەکانی عێراق و پەیوەندیدارن بە خاک و گەلی کوردستان. بەدەستخستنی، سێیەم، بەدەستخستنی وێنەی ئەو بەڵگەنامە بیانییە ئەرشیفکراوانەی پەیوەندییان بە مێژووی گەلی کوردستانەوە هەیە. چوارەم، ڕێکخستنی بەڵگەنامەکان بە مەبەستی سوود لێوەرگرتنیان وەکوو سەرچاوەیەکی زانستی. پێنجەم، پارێزگاریکردنی بەڵگەنامەی دامەزراوەکانی یاسادانان و جێبەجێکردن و دادوەری و دەستە سەربەخۆکان کە بایەخی مێژووی و زانستییان هەیە لە هەرێم. بەڵێ بەڕێزان بۆ گفتوگۆکردن لەسەر مادەی دوو هەر بەڕێزێک ئەیەوێ گفتوگۆکە بە ناوی خۆی تۆمار کات. دکتۆرە گلاوێژ. بەڵێ بەڕێزان ئەو بەڕێزانەیان و گفتوگۆ لەسەر مادەی دوو بکەن کاک سیپان مامۆستا بەکر کاک کاوە خاتوو شیرین شیرین ئەمین ئاشنا خان دکتۆرە شایان کاک بەهمەن لەنجە خان خەدیجە خان دکتۆرە گەلاوێژ سەوسەن خان کێ؟ نا دکتۆر ئیسماعیل کاوەی ڕەش. تەواو کاک بەهمەن. بەڕێز سەرۆکی پەرلەمان، لە مادەی سێ ئەڵێ بەدەستخستنی ئەو وێنە و بەڵگەنامە بیانی و ئەرشیفکراوانەی پەیوەندییان بە مێژووی گەلی کوردستانەوە هەیە. تەبعەن لە ئامانجەکانە مادەی دوو بەڵێ وتم بڕگەی سێیەم. تەبعەن ئەوە زۆر گرنگە بە تەفاسیل ئاماژەی پێ بکرێ لەو خاڵە، گەر برادەرانی لیژنەی ڕۆشنبیری ئەوەم لێ وەربگرن، بە ئامانجی گەڕاندنەوەی سەرجەم ئەو بەڵگەنامە و نووسین و ڕێککەوتننامانەی کە لە ئەرشیفی وڵاتانی بیانی هەیە، بە تایبەتی ئەو وڵاتانەی کە ڕۆژێک لە ڕۆژان کوردستان لە ژێر دەسەڵاتی ئەوان بووە، وەکوو دەوڵەتی عوسمانی، وڵاتانی سەرکەوتووی جەنگی جیهانی یەکەم، کە کۆمەڵێک ئیتفاقیات و ڕێکەوتنی گەورە هەیە، نەخشەی عوسمانی کۆن و مێژووی دەوڵەتی عوسمانی کە ئەمانە هەموو بەڵگەنامەی گرنگن لەسەر خاکی کوردستان و بەتایبەتی ئەوەی هاوڕێم جوانخان ئاماژەی پێکرد لە فەقەرە مادە یەکەمە بەتایبەتی دەربارەی خاکی کوردستان و بەڵگەنامە مێژوویەکان لەسەر ناوچە کوردستانیەکان کە ئێستە کێشەمان لەگەڵی هەیە لەگەڵ لەگەڵ بەغدا تەبعەن ئەمانە هەموو بە document لە ئەرشیفی وەزارەتی خارجی بریتانیا و فەرەنسا و دەوڵەتی عوسمانیش کۆنیش لە ئەرشیفی دەوڵەتی عوسمانی کۆن هەیە و لە ڕووسیاش هەرچەند ئەوان لە جەنگی یەکەمی جیهانی کشانەوە بەڵام لە سەرەتای ئیتفاقی سایکس بیکۆ ئەوان لەناو هەموو ڕێکەوتنامەکان بۆ و بست بە بست خاکی کوردستان بە تایبەتی ئەمە خاڵێکی زۆر گرنگە دەکرێت ئەم بەڵگەنامە ئێستا کراوەتە کوردیش بەڵام ئەبێ نوسخە ئەسلەکەیمان دەست کەوێ. ئەو لیژنە سێلایەنەی کە ساڵی 1921 1920 عوسبەت الامم دروستیان کرد بۆ بەدواداچوونی خاکی کوردستان و پێکهاتەی دانیشتوانەکەی خاکی کوردستان کە بە بەڵگەنامەیەکی ڕەسمی هەیە ئەوان دەڵێن کە کوردستان وڵاتێکی سەربەخۆیە و جوگرافیایەکی سەربەخۆیە و تا فڵان سنوور دەگرێتەوە ئەمانە شایان بە دەوڵەتی سەربەخۆی خۆیانن بۆیە ئەم بەڵگەنامانە گرنگە بهێنرێنەوە ئەوجا بەو تەفاسیلەی پێ بدرێ و دوای تریش لە لە خاڵە لە خاڵی دوای ئەو کە دێت ئەڵێ پەیوەندییەکان، پەیوەندییەکانیش ئاماژە بەوە بکرێت کە لیژنەیەکی موختەس بۆ هێنانەوەی ئەمانە لەگەڵ پەیوەندییەکانە ڕەبت بکرێ و زۆر سوپاس. سوپاس لەنجە خان. ببورن بەڕێز سەرۆکی پەرلەمان پشتگیری لە وتەکانی کاک بەهمەن دەکەم و لە بۆ ماددەی دووەم لە خاڵی یەکەم پێشنیار دەکەم دەستەواژەکە وای لێ بکرێ، کۆکردنەوە و پارێزگاری کردن لە بەڵگەنامەکان و بە دۆکیومێنت کردنیان لە ئەرشیفی گەلی کوردستان بە شێوەیەکی زانستی، چونکە لە ناونیشانیش بەڕێز دکتۆر ئیسماعیل سەرنجێکی دروستی دا، مەبەست لێرە پاراستنی بەڵگەنامەکانە، ئەرشیفکردن کردارە، بۆیە ئەو پێشنیارە دەکەم کە بەو شێوەیەی لێ بێ و لە خاڵی چارەم ڕێکخستن ڕێکخستن و پۆلێنکردنی لۆ زیاد بکرێ بەڵگەنامەکان بە مەبەستی سوود لێوەرگرتنیان وەک سەرچاوەی زانستی واتە جگە لە ڕێکخستن پۆلێنکردنی لۆ زیاد بکرێ زۆر سوپاس. بەڵێ کلارا خان. بەلێ سەرۆکی پەرلەمان سەبارەت مادەی دوو دیلف تەسەلسول هەکە ئەم بێن سەحکەنی ناو و نیشانێت یاسای پاراستنا بەلگەنامەیان پاراستنا ئەرشیفیە خالا پێنجێ بێت بهێتە یەکەم شنیکا یندی دیف خالا پێنجێ بێن زۆر سوپاس. بەڵێ سوپاس ئاشنا خان. بەڵێ بەڕێز سەرۆکی پەڕلەمان، پێشنیارەکەم بڕگەی دووهەمی مادەی دووهەم ئەم دەستەواژەی خوارەوەی بۆ زیاد بکرێ، بەدەستخستنی ئەو بەڵگەنامانەی تایبەتن بە حکومەتە یەک لە دوایەکەکانی عێراق و پەیوەندیدارن بە خاکی بە خاک و گەلی کوردستان بە تایبەت بەڵگەنامەی ئەمنی و سەربازی و حیزبی و کەڵک لێوەرگرتنیان لە بوارەکانی توێژینەوە و لێکۆڵینەوەدا. سوپاس. سوپاس دکتۆرە شایان. بەڕێز سەرۆکی پەرلەمان، قسەکانی من لەلایەن ئاشنا خانەوە کرا، پشتگیری لێ دەکەم. سوپاس. دکتۆر ئیسماعیل. بەلێ بسم اللە الرحمن الرحیم من دوو خال تێن حەز کەم زیاد ببیت لەسەر ئێک بیتە کومکردنا بەلگەنامایت رژێما بەعسی دەرحەقێ ملەتێ کورد هاتینە کرن مەلەفەکی تایبەت بیت یەکیش ئەهدافێت ڤێ دیەڤە بیتن بۆ پاشەڕۆژێ دا دیرۆکا خەباتا خەلکێ کوردستانێ بێتە بەرچاڤ کرن. دوو خالا دویە کو بێتە زیاد کرن چاک کردن و سیانا وەسایقێت بەلگەنامەێ دیرۆکی پڕێکێکا هەڤچەرخ یانی مە هەندە بەلگەنامەی تاریخی هەنە محتاجی سیانە کردنێنە. فە صیانە کردنا و نە یەکیش اهداف صیانە کردنا ئەو بەلگەنامەی تاریخی زۆر کۆن. زۆر سوپاس. زۆر سوپاس دکتۆرە گەلاوێژ. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەرەتا پاڵپشتی قسەکانی مامۆستا بەهمەن دەکەم، بەڵام لە مادەی دووەم خاڵی سێیەم بەدەستخستنی وێنە نا، بەدەستخستنی کۆپی. باشترە لێرە کە دابندرێتن. بەڵام لە خاڵی چوارەمیش ڕێکخستنی بەڵگەنامەکان بە مەبەستی سوودلێوەرگرتنیان وەک سەرچاوەی زانستی و مێژوویی، مێژووییشی بۆ ئیزافە بکرێ لە خاڵی چوارەم. و لە خاڵی دووەم بەدەستخستنی ئەو بەڵگەنامانەی تایبەتن بە حکومەتە یەک لە دوای یەکەکانی عێراق، مەسەلەن ئەو بەڵگەنامانە بگرێتەوە کە تایبەتە بە مادەی 140 ناوچە دابڕێنراوەکانی دەرەوەی هەرێم. زۆر سپاس. سپاس. سەوسەن خان. بەڕێز سەرۆکی پەرلەمان، من پێشنیار دەکەم لە مادەی دووەم بڕگەی یەکەم بەو شێوازەی لێ بکرێت، کۆکردنەوە پارێزگاریکردن لە ئەرشیف و بەڵگەنامەکانی گەلی کوردستان بە شێوازێکی زانستی و سەردەمیانە. ئەمە بڕگەی یەکەم. بڕگەی پێنجەم پێشنیار دەکەم کە ئەو هەڵە ڕێزمانیانەی کە هەیە ڕاست بکرێتەوە، بۆ نمونە پارێزگاریکردنی بەڵگەنامەی دامەزراوەکانی یاسادانان و جێبەجێکردن پێویستە لەسەر یەک بنووسرێ و دادوەری و دەستە سەربەخۆکان نییە، دەستە سەربەخۆکان ئەو هەفتەی بۆ دابنرێ، چونکە پێویستە ئەوانە ڕاست بکرێنەوە، شتی وردن بەڵام پێویستی بە ڕاستکردنەوە هەیە. زۆر سپاس. سپاس. شیرین خان، شیرین ئەمین. بەڵێ بەڕێز سەرۆکی پەڕلامان، شیرین ئەمین، سەبارەت بە مادەی دووهەم بڕگەی دوو بە دەستخستنی ئەو بەڵگەنامانەی کە تایبەتن بە حکومەتە یەک لە دوا یەکەکانی ئێراق و پەیوەندیدارن، پێشنیارێکەم وشەی نەتەوە بە نەتەوە و خاک و گەلی کوردستان ئەو وشەیە ئیزافە بکرێت، چونکە ئێمە لە ڕابورددا لە سەر دەستی حکومەتی بەعس بەداخەوە کە بە تایبەت لە سەر پرسی نەتەوە و بە کوردبوون ڕووبەڕووی تاوانی ئەنفال و هەڵەبجە بووین و بەداخەوە تاکو ئێستاکە ئەو پرسە بە پێی پێویست بە دۆکۆمێنت نەکراوە تا بتوانێت سوود لە دۆکۆمێنتەکان بگیرێت و بە جینۆساید بناسرێت و زائیدەن پشتگیری قسەکانی ئاشنا خانیش دەکەم بۆ بڕگەی دووەم. مامۆستا ئەبوبەکر. بەڕێز سەرۆکی پەرلەمان، منیش هەر تێبینیم لەسەر خاڵی سێهەم هەیە، بەدەستخستن و هێنانەوەی ئەو سەرجەم بەڵگەنامەکان، بۆ خۆت ئەزانی ئێمە میللەتێک بووین هەمیشە لە ژێر پێخوستی داگیرکەرانی کوردستان نابین، نەک هەر خاکەکەمان سوتماک کراوە و گەلەکەشی پەڕاگەندە کراوە و جینۆساید کراوە، بەڵکو بە هەزاران بەڵگەنامەمان لە بەغدا و لە پایتەختی دەوڵەتە گەورەکانی دونیا هەن، بۆیە بەدەستخستن و هێنانەوەیان گرنگە کە بڵێین لە ناو دەرەوەی وڵات ئەمانە هەم بەدەست بخرێن هەم بشهێنرێنەوە. سوپاس. سوپاس ئاشنا خان دەنگتان ئەگاتەوە ئێرە گەر بێ زەحمەت. خەدیجە خان. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەبارەت بە مادەی دوو من پێم وایە بۆ ئەوەی کە دەقی ئەو مادەیە کورتتر بیتن ئەو برگەی پێنجەمە زیادەیە چونکە ئەگەر تەماشای برگەی یەکەم بکەین دەلێ کۆکردنەوە پارێزگاری کردن لە ئەرشیفی گەلی کوردستان یانی ئەو برگەیە کفایەتە بۆ ئەوەی کە برگەی پێنجەمیش لە خۆی بگریت ئەگەر نا هەر دەتوانین بەم شێوەیە دابڕێژنەوە برگەی یەکەم کۆکردنەوە پارێزگاری کردن لە ئەرشیفی گەلی کوردستان و سەرجەم دامەزراوە فەرمییەکانی هەرێم بە شێوەیەکی زانستی، بەم شێوەیە کورتتر و پوختتریش دەبیت. زۆر سوپاس کاک سیپان. بەڕێز سەرۆکی پەرلەمانی، مادە دوێ یەکەم کو بڤی ڕەنگی بیتن، کۆکردنەوە و پارێزگاری کردن لە بەڵگەنامەکانی گەلی کوردستان و ئەرشیف کردنی بە شێوەیەکی زانستی. هەروەسا سێیەم ژی بڤی ڕەنگی بیت، بدەستخستن یان وێنەی ئەو بەڵگەنامە بیانیانەی کە ئەرشیف کراون کە لە دەرەوە و ناوەوەی هەرێمی کوردستان و مێژووەکەی کە پەیوەندیان هەیە بە مێژووی گەلی کوردستانەوە. هەرچەندە ئەمە لە مادەی سێیەم برگەی دووەم خاڵی دووەم ئاماژەی پێدراوە، بەڵام لە ئاماژەکانیش ئاماژە بەوە بدەن کە ئەو ئەرشیفە یان ئەو بەڵگەنامەی کە لە دەرەوەی وڵاتیشن ئاماژەی پێ بدەن، بەڕای من باشترە بێ. بەڵێ زۆر سوپاس. لیژنەی تایبەتمەند گەر ڕاو سەرنجێکتان هەیە فەرموون. گوڵستان. ئا. ناوی نەنووسراوە. ناو نەنووسرابوو گوڵستان خان. بەڕێز سەرۆکی پەرلەمان. با یەک دەقە فەرموو گوڵستان خان بەس ناو نەنووسرابوو. یەک دەقە بەڵێ. خوێندیشمەوە بەڵێ ئەو کاتەش. بەڕێز سەرۆکی پەرلەمان سەبارەت بە مادەی دووهەم خاڵی یەکەمی کۆکردنەوە و پارێزگاریکردن و ڕێکخستنی بەڵگەنامە و دەستنووسەکان دەستنووسەکان لەو شوێنانەی کە دەستنووسی لێیە و مێژووێکی زۆر گرنگی شارستانی میللەتی ئێمە ئەگێڕێتەوە بەڕاستی بەر شاڵاوی ئەنفال کەوتووە ئەو دەستنووسانەش هاوشێوەی خەڵکەکانی لەبەرئەوە زۆر گرنگە بایەخ بە مەسەلەی دەستنووسەکان بدرێت لە بە ئەرشیفکردن و پاراستنیان لە بە شێوەیەکی زانستی. بەڵێ. یا ئەوەتا بە خاڵێک زیا بکرێ کاتێک کە باسی ڕێکخستنی بەڵگەنامەکان ئەکرێ هەر بە خاڵێکی کە ئاماژەی پێ بدرێت بڕگەیەک زیاد بکرێت بە ڕێکخستنی دەستنووسەکان بە مەبەستی سوودلێوەرگرتن وەک سەرچاوەیەکی زانستی. زۆر سوپاس. زۆر سوپاس. لیژنەی تایبەتمەند فەرموون. بەڕێز سەرۆکی پەرلەمان مادەی سێیەم. یا نا گەر سەرنجێکتان هەیە. سەرنجمان نییە. ئەو کاک مەم هەیەتی. کاک مەم فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان، مەسەلەیەک زۆر ئەندامی بەڕێز باسیان لێکرد، مەسەلەی ئەوەی کە گەڕاندنەوەی سەرجەم و هێنانەوەی سەرجەم ئەوانە کە پێویست ئەکات لە چوارچێوەی ئامانجەکانی ئەم یاسایە بێ. ئەم ئەرکە قورسە بە یاساکە بسپێرین پێی ناکرێت، لەبەرئەوەی سەرجەم هیچ موئەسەسەیەک نییە لە دنیایا بتوانێ سەرجەم بەڵگەنامەکان کە پەیوەندی بە ئەرشیفی گەلەکەیانەوێ بەدەستی بێنن. بۆیە لێرەیا دەقەکە تەقریبەن ئەگەر دیقەت بدەن ڕوونە، بەدەستخستنی بەڵگەنامەکانی تایبەتن، بەدەستخستنی وێنەی بەڵگەنامەکان کە تایبەتن بەو مەسەلەیە. ئەم جۆرە گشتگیرییە یانی بارگرانی یاساکەوە ناکات، یانی دوایی ئەو بەڕێوەبەرایەتی ئەکرێتەوە ئەڵێ ئەبێ هەموو سەرجەم بگەڕێتەوە، سەرجەم لە پێشکەوتووترین وڵاتی دنیاشا هیچ دامەزراوێ ناتوانێ ئەوە بکا، بۆیە پێم وایە دەستەواژەی سەرجەم و هێنانەوەی ئەوە بە پێویست نازانین. خاڵێکی کە. سەوسەن خان بوو باسی لەوە کرد کە هەڵەی زمانەوانی تیایە، بەڵێ هەندێ گرفتی کەمی تیایە لە ڕووی زمانەوانی و چارەسەری ئەکەین و زۆر سوپاس. سوپاس. مادەی سێیەم بخوێنەوە فەرموون. بەڕێز سەرۆکی پەرلەمان مادەی سێیەم، یەکەم، ناوەندێک لە هەرێمی کوردستان بە ناوی ناوەندی ئەرشیفی کوردستان دادەمەزرێت و خاوەن کەسایەتی مەعنەوی و سەر بە وەزارەتی ڕۆشنبیری و لاوان دەبێت و بارەگای سەرەکی لە هەولێر دەبێت. بەڵێ. دووەم، ناوەند تایبەتمەند دەبێت بە، یەک، کۆکردنەوە و پارێزگاریکردن و سەرپەرشتیکردن و ڕێکخستن و پۆلێنکردنی ئەرشیفەکانی پەیوەندیدار بە گەلی کوردستان و چۆنێتی سوودلێوەرگرتنی بە پێی حوکمەکانی ئەم یاسایە. دوو، گەڕانەوەی ئەو ئەرشیفانەی کە لە بەرژەوەندی گشتیی هەرێمدان کە لە ئێستادا لە دەرەوەی وڵاتن یان کۆپییەکی لەبەرگیراوەیان. سێ، هەماهەنگیکردن لەگەڵ لایەنە پەیوەندیدارەکان. چوار، هەر ئەرکێکی تر کە ئەنجومەن پێی دەسپێردرێ. سێ، بڕگەی سێیەم، ناوەند بەشە بودجەیەکی تایبەتی لە چوارچێوەی بودجەی وەزارەتدا دەبێت. بەڵێ بەڕێزان هەر بەڕێزێک ئەوی گفتوگۆ لەسەر مادەیەکە با ناوەکان تۆمار بکەین فەرموو. لێرەوە کلارە خان و ئەندێشە. مامۆستا نەجات کلارە خان کاک شێخ زاهر خەدیجە خان مامۆستا بەهمەن لێرەش ترە برادەران وازح سەوسەن خانیش هەیە. باشکە بەڵێ ئەو بەڕێزانەکان و گفتوگۆ لەسەر مادەی سێکەن بریتین لە بەڕێزان خەدیجە خان، کلارا خان، کاک بەهمەن، مامۆستا نەجات، کاک شێخ زاهیر، سەوسەن خان، کاک کاروان، کاک عوسمان سێدەری، ئاشنا خان، کاک ڕزگار، کاک دابان، کاک عەلی، کاک تور محێدین، کاک سیپان، کاک تور ئیسماعیل، مامۆستا عوسمان، هەڵس خان، سەرچنار خان. نیوت نەنووسیوە. ئێستا ئەیانەوێ قسە بکەن، مشکلە نییە. ئێرەش، ئێرەش مامۆستا. هەڵس خان هەیە؟ کاک دابان. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەبارەت بە سەبارەت بە مادەی سێ بڕگەی دووەم خاڵی دووەم گەڕانەوەی ئەو ئەرشیفانەی کە لە بەرژەوەندی گشتی خەڵکی هەرێمدان، یانی مەرج نییە هەموو ئەرشیفێک لە بەرژەوەندی خەڵکی هەرێم بێ، هەنێ ئەرشیف هەیە ڕەنگە. جیاواز بێ، ناکرێ ئەو ئەرشیفانەی تەنیا بۆ نموونە بڵێی سوودێکی هەیە یا ئەوەیە ئەو بەرژەوەندیە وشەیەکی ئینە لەوێ ئەکرێ هەر وشەکە لابەری. دوو، بەشێک لە ناوەندەکانی ئەرشیف لە هەرێمی کوردستان موڵکی شەخسین یا ناوەندێکە ناو بە ناو تەمویل لە لایەن وەزارەتی ڕۆشنبیریەوە تەمویل ئەکرێن شەخسین ئی کەسێکە کە خۆی بنکەیەکی داناوە یا شوێنێکی داناوە بەڕێوەیە بە ئەمە لێرە مامەڵەکردنی لەگەڵ ئەوانەیە دانەناوە کە ئەم ئەرشیفانەش وەرەگیرێتەوە یا تەنیا ئەوانەی دەرەوەی وڵات وەرەگیرێتەوە. ئێمە تەنیا لە سلێمانیا ڕەنگە دەیان ناوەندی بە ئەرشیفکردن هەبێ سەر بە حکومەتی هەرێمی کوردستان نین، ئەهلین. ئەمە چۆن مامەڵەی لەگەڵا ئەکرێ؟ زۆر سوپاس. کاک عوسمان سێدەری. ئەوەی تۆم باس نەکرد. کاک عوسمان فەرموو. بەڕێز سەرۆکی پەڕلەمان، ماددەی سێ بڕگەی یەکەم کۆکردنەوە و پارێزگاریکردن و سەرپەرشتیکردن و ڕێکخستن و پۆڵێنکردنی ئەرشیفەکانی پەیوەندیدار بە گەلی کوردستان و شۆڕشە یەک لە دوای یەکەکان و چۆنیەتی سوود لێوەرگرتنی بەپێی حوکمەکانی ئەم یاسایە ئەوەی بۆ زیاد بکرێت شۆڕشە یەک لە دوای یەکانی گەلی کوردستانی بۆ زیاد بکرێت. زۆر سوپاس. کاک بەهمەن. بەڕێز سەرۆکی پەرلەمان، تەبعەن لە تایبەتمەندیەکان تایبەتمەندی ئەو ناوەندە لە خاڵی دووەم ئەڵێ گەڕاندنەوەی ئەو ئەرشیفانە. من لە مادەی پێشتریش لەسەر قسەی برادەران حەزم نەکرد قسە بکەم. ئەرشیف و بەڵگەنامە دوو شتی جیاوازن. یانی بەڵگەنامە، ئەرشیف ئەو جێگەیە کە بەڵگەنامەی تیا هەڵەگیرێ. بەڵگەنامەکان بریتین لە ڕێککەوتنامەکان، بریتییە لە دەستنووسەکان، بریتییە لە شوێنەوار بریتیە لە ئەم شتانەی کە لەناو ئەرشیف هەڵدەگیرێ بۆیە گەڕاندنەوەی ئەرشیف دروست نیە تەبعەن ئەم ئەم مادەیە ئەونجا ئەوەیشی کە هاتووە دەڵێ لە بەرژەوەندی گشتی هەرێم بێ من پێم وایە ئەمە تەبعەن ئەو بەڵگەنامە مێژوویانە بە دڵنیایەوە توانم بڵێم هەموو بەڵگەنامە مێژوویەکان بە خودی ئەو ڕێکەوتنامەی قاهیرەی ساڵی 1921 کە دەوڵەتی عێراقیشی لەسەر بنیادراوە و هەرێمی کوردستان کراوە بەشێک لە عێراق ئەوەیش هەر لە بەرژەوەندی خەڵکی کوردستانە ئەگەر مادەکانی بخوێنیتەوە چونکە لەوێش تایبەتمەندی داوە بە هەرێمی کوردستان و خاکەکەی بۆیە پێم باشە مادەی سێیەم خاڵی دووەم بەم شێوەیە لێ بکرێت گەڕاندنەوەی ئەو بەڵگەنامانەی تایبەتن بە مێژوو و جوگرافیای خاکی کوردستان و گەلی کوردستان و لە ئەرشیفی وڵاتانن لە مادەی ئەوەی بەش سێیەمەکەیشی کە ئەڵێ ناوەند بەشە بودجەیەکی تایبەتی دەبێت لە چوارچێوەی بودجەی وەزارەت، من پێم باشە ئەمە بکرێتە ئەوەی کە بودجەیەکی تایبەت بە خۆی هەبێ، چونکە ئەم ناوەندە بەڕاستی زۆر گرنگە بێ بۆ هێنانەوەی بەڵگەنامە مێژوویەکان، پێم پێم باشە کە ئەنجومەنی وەزیران ئەم دەعمێکی ئەم ناوەندە بکا لە ڕووی داراییەوە بۆ ئەوەی کە بتوانێ دەستی بگاتە هەموو ئەو بەڵگەنامانە کە لە دەرەوەی وڵاتن بگەڕێنرێنەوە. زۆر سوپاس. خەدیجە خان. بەڕێز سەرۆکی پەرلەمان سەبارەت بە ماددەی سێ برگەی دووەم کە باسی تایبەتمەندیەکانی ناوەند دەکاتن، برگەی چوارەم دەلێتن هەر ئەرکێکی تر کە ئەنجومەن پێی دەسپێریت. من پێم وایە ئەوە جورە ئیتلاقێکی تێدایە یەعنی بە شێوەیەکی ڕەها هەر ئیشێکی پێ بدرێت چۆن دەبیت یەعنی بویە یان ئەو برگەیە ئەسڵەن هەر پێویست ناکەتن یان بەم شێوەیە ڕێک بخرێتەوە هەر ئەرکێکی تر کە ئەنجومەن پێی دەسپێردرێت بو جێبەجێکردنی حوکمەکانی ئەم یاسایە. سوپاس. کلارە خان. بەلێ سەرۆکی پەرلەمان، سەبارەت مادەی سێ دووەم خالا ئێکێ کۆکردنەوە و پارێزگاریکردن و سەرپەرشتیکردن و ڕێکخستن و پۆلینکردن و تشتەکی دیژی بهێتە زێدەکردن و نویژەنکردن ئەرشیفەکانی پەیوەندیدار بە گەلی کوردستان و چونیەتی سوود لێوەرگرتنی بە پێی حوکمەکانی ئەم یاسا. خالە کادی سەرەڕای چار خالە بێتە خالا پێنجێ هەڵسەنگاندنا بەڵگەنامە بشێوەکێ بەردەوام ژبۆ هندێ نەکەڤنە سەر ئێک و بێ مفابن. خالا شەشێ زێدەکردن ژی ئەو ژی پڕیا من گەلەکا گرنگە یا شەشێ بەردەوام بەرهەڤکردنا پیداویستیێ نوی و هەڤچەرخ ژبۆ پاراستن و نویژەنکردنا بەڵگەنامە. زۆر سوپاس. بەڵێ دکتۆر محێدین. بەڕێز سەرۆکی پەرلەمان، مادەی سێیەم بڕگەی یەکەم هەر جەخت لەوە دەکەمەوە کە ناونیشانەکەی بکرێتە ناوەندی گشتی پاراستنی بەڵگەنامەکانی کوردستان. ئەوەی تریان لە تایبەتمەندیەکانی بڕگەی دووەم پێشنیاری ئەو دەستەواژەیە دەکەم گەڕاندنەوەی ئەو بەڵگەنامانەی کە پەیوەندیان بە گەلی کوردستان بە گەلی کوردستانەوە هەیە لە جیاتی هەرێم هەبێت چونکە ڕەنگە جۆرێک لە تێکەڵاوی لە نێوان پارچەکانی کوردستان هەبێ بێ لە ڕۆژێک لە ڕۆژان لە خەباتی پێشمەرگایەتی شۆڕشدا بە تایبەتی مەسەلەن کۆماری کوردستانە. ڕێکەوتنامەی سایکس پیکۆیە. من پێم وایە ئەگەر تەنها لە هەرێم دابنێین کورتی دەکەنەوە لەو سنوورە ئیداری و جوغرافیای ئێستا هەیە کە پێم وایە پێویستە فراوانتری بکەینەوە کە پەیوەندیان بە گەلی کوردستانەوە هەیە. بڕگەی چوارەم، هەر ئەرکێکی تری ئەنجومەن کە پێی دەسپێرێت ئیزافەیەکی بۆ بکەن لە چوارچێوەی ڕێنمایی و بڕگەکانی ئەم یاسایەدا. زۆر سوپاس. کاک ڕزگار. بەڕێز سەرۆکی پەڕلەمانی کوردستان، مادەی سێ، بڕگەی یەکەم، ناوەندێک لە هەرێمی کوردستان بە ناوی ناوەندی ئەرشیفی کوردستان دادەمەزرێت و خاوەن کەسایەتی مەعنەوی و سەر بە وەزارەتی ڕۆشنبیری و لاوان و لاوان دەبێت و بارەگای سەرەکی لە هەولێر دەبێت. من ئەپرسم بەڕێز سەرۆکی پەڕلەمان یانی ئەم ناوەندە لە کوێی هەیکەلەی وەزارەتایە و با بڵێین مەسئولی ئەم بارەگایە سەرۆکی دەستەیە یا با بڵێین پلەکەی بەڕێوەبەری گشتیە بۆی ئەوەمان بۆ ڕوون بکرێتەوە سپاس. بەڵێ زۆر سپاس کاک کاروان. بەڕێز سەرۆکی پەڕلەمان، من لەسەر مادەی سێ لە بڕگەی سێ تێبینیەکم هەیە و دەیکەم بە پرسیاریش بۆ لیژنەی تایبەتمەند. کاتێک کە باس لەوە دەکرێت ناوەند بەشە بودجەیەکی تایبەتی لە چوارچێوەی بودجەی وەزارەت دەبێت. لە ڕاستیدا ئەم بەڵگەنامانەی کە ئاماژەی پێدەکرێن بودجەیە بۆ ئەوەی کە بەڵگەنامەی پێ بکڕدرێت و یاخود کاروبارەکانی ناوەندی پێوە بەڕێوە بردرێت. خۆی بودجەی وەزارەتی ڕۆشنبیری چەندە تا بتوانێت بودجەیەک بۆ ئەمە تەرخان کات؟ چونکە بەڵگەنامەکانی ئەنفال بنمونە بەڵگەنامەکان وەک ئەوەی کاک دکتۆر محێدین باسی کرد بەڵگەنامەمانەی ڕەنگە پارەیەکی زۆر زۆری تێ بچێت. ئایا ئەم بودجەیە خۆی لە وەزارەت بەشی ئەوە دەکات کە تەشخیس بکرێت بدرێت بە ناوەندێک و ناوەند بچێت میشانەی پێ بکات؟ ئەگەر ناکرێت چۆن چارەسەری ئەوە دەکەن؟ پێشنیاز دەکەم بکرێتە ئەنجومەنی وەزیران یان ڕاستەوخۆ لە ئەنجومەنی وەزیرانەوە بەشە بودجەیەک تەرخان بکرێت بۆ ئەو ناوەندە بۆی کە بتوان کاروبارەکانی ڕایی بکات. زۆر سوپاس. سوپاس. پشتیوانی کاک عوسمان سێدەریش دەکەم لە بڕگەی یەکەمی خاڵی سێ. بەڵێ. کاک شێخ زاهیر. بە ناوی خوای گەورە. بەڕێز سەرۆکی پەرلەمان، من پێشنیاز دەکەم بڕگەیەک بە زنجیرە چار بۆ ئەم مادەیە زیاد بکرێت بەم شێوەیە، چوارەم، پاراستنی ئەرشیف و بەڵگەنامە لە ژینگەیەکی ماددی گونجاو بە مەبەستی پارێزگاری کردن لە کاریگەرییە ژینگەییەکان و پاراستنیان و هەلگرتنیان بە شێوەیەک بە پێی شێوە جیاوازەکانی ئەرشیف کە پارێزراو بن لە پلەی گەرما و شێداری و هۆیەکانی هەڵگرتنی ئەرشیف و ئامێرەکان و پاراستنی ئەرشیف و بەڵگەنامەکان لە سوتان و لافاو و زیندەوەر و بەکتریاکان و زۆر سوپاس. سەوسەن خان. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەبارەت بە مادەی سێیەم بڕگەی دووەم، یانی لە خاڵی یەکەمدا سوود لێوەرگرتن پێویستە پێکەوە بنووسرێ و بە پێش بە هەمان شێوە لە بڕگەی دووەمدا، لە بڕگەی دووەم خاڵی دووەم ڕستەکە لە ڕاستیدا ناڕوونییەکی تێدایە، دەڵێ گەڕاندنەوەی ئەو ئەرشیفانەی کە لە بەرژەوەندی گشتی هەرێمدان کە لە ئێستادا لە دەرەوەی وڵاتن یان وێنەیەکی لەبەرگیراویان، یانی لە ڕاستیدا هیچ فعلێکی تێدا نییە، لەبەر ئەوە ڕستەکە ناڕوونە، بۆیێ پێویستە لە کۆتایەکەتا بنووسرێت لەبەرگیراویان ئەرشیف بکرێت یان بگەڕێنرێتەوە و لە داڕشتنەوەکەشی پشتیوانی کاک بەهمەن دەکەم لە ناوەڕاستەکەی و ئەوەی تر لە ڕاستیدا خاڵی بڕگەی سێیەم بڕگەی دووەم خاڵی سێیەم هەماهەنگی کردنیش پێویستە لەسەر یەک بنووسرێ. و لە خاڵی چوارەمدا کە باسی ئەنجومەن دەکا هەروەکو لە مادەی یەکەم یانی پەرلەمانتاران باسی ئەوەیان کرد کە ئەنجومەن پێویستە یانی کە لێرەدا هاتووە لە مادەی سێیەم بەڵام کە تۆ دێی تا مادەی سێیەم هیچ باسی ئەنجومەن نەکرایە نازانی ئەو ئەنجومەنە لە کوێ هاتووە بۆیێ یانی ئەنجومەن لێرە هاتووە کەچی لە مادەی یەکەمدا باس نەکراوە بۆیە پێویستە ئەنجومەن و ئەرکەکانی کە لێرەدا لە مادەی پێنجەم باس کراوە پێویستە لە مادەی یەکەم پێناسەی بۆ بکرێت بۆ ئەوەی ڕوون و ئاشکرا بێت. زۆر سپاس. مامۆستا عوسمان. بە ناوی خوای بەخشندەی میهرەبان. بەڕێز جەنابی سەرۆکی پەڕلەمان، من لە پێشنیار دەکەم لە مادەی سێ بڕگەی یەکەم ئەو فەقەرەی بۆ زیاد بکرێت کە ناوەندێک ناوەندێک لە هەرێمی کوردستان بە ناوی ناوەندی ئەرشیفی کوردستان دابمەزرێت و خاوەن کەسایەتی مەعنەوی و سەر بە وەزارەتی ئەوقاف و و هەروەها ڕۆشنبیری لاوان بێت. لەبەر ئەوەی شەهامەتی و مەردایەتی گەلی کورد لە مزگەوت و خانەقا و تەکیەکانەوە دەستی پێکردووە، بۆیە پێویستە وەزارەتی ئەوقافیش زیاد بکرێت بە سوپاسەوە. بەڵێ کاک سیپان. بەڕێز سەرۆکی پەرلەمانی، مادە سێ یەکەم بیتە بەڕێوەبەرایەتی بەڕێوەبەرایەتیەک لە هەرێمی کوردستان بە ناوی ناوەندی پاراستنی بەڵگەنامەکان دادەمەزرێت و خاوەن کەسایەتی مەعنەوی سەر بە وەزارەتی ڕەوشەنبیری و لاوان دەبێت و بارەگای سەرەکی لە هەولێر دەبێت. دووەمیش. ناوەند و تایبەتمەندییەکان پشتگیری قسەکانی کاک بەهمەن ئەکەم بۆ خاڵی دووەم و سێیەم. زۆر سوپاس. زۆر سوپاس. شیرین خان، شیرین ئەمین. بەڕێز سەرۆکی پەڕلەمان، سەبارەت بە مادەی سێهەم، ناوەندێک لە هەرێمی کوردستان بە ناوی ناوەندی ئەرشیفی کوردستان دادەمەزرێت، خاوەن کەسایەتی مەعنەوییە و سەر بە وەزارەتی ڕۆشنبیری و لاوان دەبێت و بارەگایەکی سەرەکی لە هەولێر دەبێت. سەبارەت بە وشەی بارەگا، ڕەنگە زیاتر ئەم وشەیە ڕەهەندی حزبی هەڵبگرێت، بۆیە پێشنیار دەکەم بکرێت بە بنگە یاخود ناوەند و لە کۆتایشدا لە سەرجەم پارێزگاکانی هەرێمی کوردستان لقی هەبێت. سەبارەت بە بڕگەی دووهەم خاڵی دوو پشتگیری قسەکانی کاک دابان دەکەم و سەبارەت بە خاڵی سێهەم هەماهەنگی کردن لەگەڵ لایەنە پەیوەندیدارەکان. دیارە ئێمە لە هەرێمی کوردستانا ڕەنگە دەیەها یا چەندین ناوەند هەبێت کە چەندین ساڵە بەڵگەنامەیان لای خۆیان پاراستووە. بۆیە داوای ڕوونکردنەوە لە لیژنەی بەڕێز دەکەم بزان چۆن دەتوانن بەنمونە لەگەڵ ئەم ناوەندانە بۆ ڕادەستکردنی ئەو بەڵگەنامانەی کە لەلای ناوەندەکانە و لە هەمان کاتیشدا لە پای ئەو هەوڵ و ماندووبوون و پاراستنی ئەو بەڵگەنامانە تا چەند و چۆن پاداشتی ئەم ناوەندانە دەکرێت ئەگەر بەڵگەنامەکان ڕادەست بکەن؟ سوپاس. بە ناوی خوای گەورە و میرەبان. ئەم مادە ڕەنگە سەرنجی عەمەلی لەسەر ببێت. یەکەمیان ئێستا لە واقعی کوردستانا کۆمەڵێک ناوەندی گرنگ و کاریگەر هەن و ئەزموونێکی زۆریان هەیە هەر لە ئەزموونی ئەرشیفکردنی بەڵگەنامەوە تا شێوازی بەکارهێنانیان. لەم مادە هیچ میکانیزمێکی مامەڵەکردن ئایا هەماهەنگییە؟ تەبعەن ئەستەمە ئەم ناوەندان ناوەندی حکومی نین تا ئیجبارکرێن بەڵگەنامەکانیان لێ وەربگیرێتەوە، ڕەنگە نەشیفرۆشن. میکانیزمی کارکردن چییە؟ دوور لە ڕووی واقعیوە ڕەنگە ئەم ناوەندانە توانای زۆر باشیان هەبێ، ئەزموونیان هەبێ بەرامبەر بەوەی تۆ موئەسسەیە دروستەکەیت و چەند کارمەندێکی بۆ دائەمەزرێنی یا نەقڵیەکەی ئەو ئەرشیفەیان نییە. لێرە بەریەکەوتنیە ڕوودە. بۆ نموونەیس ئەو ئەزموونەی لە سلێمانی لە ناوەندی ژینا هەیە بۆ ئەرشیفکردن ڕەنگە لە هیچ ناوەندێکی حکومەتا نەبێت کە دیکۆمێنتی زۆر زۆر گرنگی لێیە. یانی ئەمە هەستەکەی هیچ وردەکارییەکی تیا نەکراوە. دوو، لە هەموو شارێک ئەرشیف تایبەتمەندی خۆی هەیە. کۆمەڵێ دیکۆمێنت هەیە بێت لە دهۆک بێ یانی لە دهۆک بێ یا کۆمەڵێک دیکۆمێنتی سلێمانی کە پەیوەندی بە مێژووی ئەو شار گرنگیەکەی ڕەنگە لەوا بێ کە لەو شوێنە بێت بۆیە ئەگەریش کرا لەم هەموو شوێنانە ڕەچاو گیری بکرێ. ئەوەی تری بودجەکەش دەقیقە. ئەم بابەتە بابەتی دیکۆمێنت جاری وایە بەڵگەنامەیەک بە ملیۆنان دۆلارە لە دنیا. وەزارەتی ڕۆشنبیری خۆی بودجەی تەشغیلی چەنە بۆ ئەمی تەرخان کا. بەڵام لە ڕووی واقعی ئیداریەوە مادەم ئەم شوێنە سەر بە وەزارەتی ڕۆشنبیریە لە ڕووی ئیداریەوە بودجەکە ئەبێ لە وەزارەتی ڕۆشنبیری وەرگرێ چونکە هیچ مدیریەتێک نیە هیچ ناوەندێک نیە سەر بە وەزارەتێک بێ ببەسترێتەوە بە ئەنجومەنی وەزیران بۆیە من هیوادارم بۆی قانونەکە جێبەجێ بکرێ بە تایبەتی لەگەڵ ناوەندە گرنگە کانە ئەوانەی کە ئێستا وەکو ناوەندی ژین و ناوەندەکانی تریشن گفتوگۆ بکرێت یەعنی پەلە نەکرێت لە نووسینەوەی ڕاپۆرت بۆی قانونەکە دەرچێ بۆ ئەوەی دواجار تووشی بەریەکەوتن نەبین و موئەسەسەیەک دروست نەکەین و نەشتوانێ هیچ کاریگەریەکی ئەوتۆی هەبێ و تەنیا مەسروفێکی ئیداری بێت. سوپاس کاک عەلی. نەجات خان ماون. بەرێز سەرۆکێ پەرلەمانی من سێ تێبینی هەبوون ئێک شۆ تێبینی هۆتان گوتن یۆ دوێ دیم سەبرات مۆندێ سێ یۆ ئێکێ هەکا بی شێوای بێتا داڕشتن دێ جانتر بیتن لە هەرێمی کوردستان ناوەندێک بە ناوی ناوەندی ئەرشیفی کوردستان دادەمەزرێت و لە هەولێر دەبێت. تێبینیا منۆ دوێ ئانژیە بیتایۆسیێ دووەم ناوەند تایبەتمەند دەبێت بە تبیە ببیتە ناوەند تایبەت دەبێت بە تایبەتمەند نا تایبەت دەبێت بە زۆر سوپاس. سوپاس ئاشنا خان. بەڵێ بەڕێز سەرۆکی پەرلەمان. کاک عەلی بەشێک لە قسەکانی منی کرد پشتیوانی ئەکەم هەروا پشتیوانی خاتوو شیرینیش ئەکەم لەسەر دروستکردنی ئەو ناوەندە کە ئەڵێ بنکەی سەرەکی لە هەولێرە بێ من پێشنیارەکەم ئەم جوملەیە زیاد بکرێ لە سەرجەم پارێزگاکانی هەرێمیش لقی هەبێت بۆ ئەوەی ئیجبار نەکرێن بەوەی کە با بڵێین ئەو ئەرشیفانە بگەڕێنەوە و دوای ئەوە یانی بابەتێک هەیە لە ڕووە عەمەلیەکەیەوە کە کاک عەلی باسی کرد من دەمەوێت کەمێک لەسەری بوەستم ئەوەی کە تا چەند ئەم قانوونە. ئەچێتە بواری جێبەجێکردنەوە. ئێمە نامانەوێ هەر قانوونێ دەربکەین و بڵێین و بووین بە خاوەنی قانوونی ئەرشیف و بەڵگەنامە. ئەبێ بچێتە بواری جێبەجێکردنەوە. بەم شێوازە بێ تۆ مامەڵە لەگەڵ ئەم بنکانەیا بکەی کە پێشتر هەبوون یاخود ئەم ناوەندانەی کە بەڵگەنامەیان کۆکردۆتەوە و ناوەندێکی ئەرشیفن. ئێمە هەتاکوو ئێستە بەشێکی زۆری ئەرشیفی گرنگ لە دەستی شەخس و حیزبایە. و ئامادە نین ڕادەستی بکەن، لای خۆیان هەڵیان گرتووە. ئەرشیفی گرنگن، پەیوەندیدارن بە شەڕی ناوخۆ و دوو ئیدارەیی و ڕژێمەکانی پێشوو. یەعنی ئامادە نین ئەم بەڵگەنامانە تەسلیم بکەن. چۆن مامەڵە لەگەڵ ئەمە ئەکرێ؟ گەر بکرێ سەرۆکی لیژنە و لیژنەی تایبەتمەند وەڵاممان بدەنەوە سوپاستان ئەکەم. بەڵێ دکتۆر ئیسماعیل فەرموون. بەێ سەرۆکە پەرلەمانی مادەی سێ خاڵە یەکی ئەس پشتەوانیە دکتۆر محێدین و کاک سیپانی دکەم و خاڵە دوێدا دیسە ئەس پشتەوانی و پشتگیریا کاک بەهمەنی دکەم بۆچوونەویت سەر خاڵە دوێ و خاڵە یا سێ ژی کو دبێتن بودجەکە تایبەت هەبیتن و سوپاس. بەڵێ هەڵەست خان. بەڕێز سەرۆکە پەرلەمانی، سەبارەت ماددا سێ، دامەزراندنا ناوەندا ئەرشیفی کوردستان یان بەڕێوەبەرایەتیا گشتی بتن هەردووک دەستکاریت هەیکەلیەتا وەزارەتێدا تێتە کرنێ. بەرندێ جارەکا دیتر ئەز دووپاتت کەمت ماددا ئێکێ دات پێناسادا شینا ناوەند بەڕێوەبەرایەتی گشتی بێتن چونکیت ماددت دیف ڕاژیدات ئێتن مەرجت ڕێڤەبەریت ئێتن کو بەکەلۆریوس کێمتر نەبتن بەشت وی پێکتێتن وەزارەت دێ بودجەیەکێ بۆ تەرخان کەتن، ئایا بۆچی نابتە بەڕێوەبەرایەکا گشتی تابعێ وەزارەتێ بتن؟ سەبارەت خاڵا سێیەم، ئەز گەل هندێ دامە ئەv برگا سێ بێتە لادان، برگەیەکا زێدەترە. هەر وسا پشتگیریا شیرین خانێ دکەم کو بارەگا پتر بۆ بابەتت حزبی تێتن، ئەڤە بێتە لادان. پرسیارێک ژی ئەڤەیە، ئایا بۆچی بتنێ بارەگای سەرەکی ل هەولێرێ بتن؟ یانی ئەرشیف دێ ل دهۆکێ ژی هەبتن، دێ ل هەڵەبچە ژی هەبتن، دێ ل سلێمانیێ ژی هەبتن، بۆچی ئەڤ تایبەتمەندیە دایە؟ تان با ڕەئی خۆی وتووە. بەڵێ سەرچنار خان فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان، پشتگیری لە وتەکانی مامۆستا هەرز دەکەم، ئیزافەتەن بۆ ئەوە کە ئێمە لە مادەی یەکیشا باسمان کرد وتمان بەڕێوەبەرایەتی گشتی ئەرشیفکردن، چونکە کارکردن کارە ئەرشیفکردن، ئەگەر هەیکەلیەتی وەزارەت بۆ بەڕێوەبەرایەتیەک دابنرێ بۆ ناوەندەکەشێ بە دابن چونکە لێراڵێ دامەزرێت ئینجا نوسراوە سەر بە وەزارەتی ڕۆشنبیری ئەمە لە پێشا کە پێناسە کراوەڵێ وەزارەت وەزارەتی ڕۆشنبیری پێویست ناکات تۆ ئێستا بێیتەوە بڵێی سەر بە وەزارەتی ڕۆشنبیری ئەوە هەر لابدرێت بارەگای سەرەکی لە هەولێرە بێت ئەتوانین بڵێ لقەکانیشی لە سەرجەم پارێزگاکانە بۆ نمونە ئێستا من ئەرشیفێکم هەیە لە هەڵەبجە و مادەی دە مولزەمی کردوم کە بیهێنم بۆ ئەو بارەگایە مەعقولە ئەم هەموو ئەرکە بکەوێتە سەر شانی من بێم ئەرشیفێک دانێم لە هەولێر ئەی بۆ لە لقەکەی خۆم داینەنێم دوایی ئەوان خۆیان ئیتساڵیان بە یەکەوە بێ سەبارەت بە بڕگەی دووەمیشی لە تایبەتمەندییەکان خاڵی سێ من ئەپرسم لە لیژنەی تایبەتمەند هەماهەنگی کردن لەگەڵ لایەنە پەیوەندیدارەکانە ئەمە تایبەتمەندی یا تەحسیل حاسڵە ئەر یان ئەرکی هەر ئەرکێکی تر کە ئەنجومەن پێی دەسپێرن ئەمە ئەکرێ ناوی تایبەتمەندی لێ بنرێت خاڵی بڕگەی سێیەم، ناوەند بەشە بودجەیەکی تایبەتی لە چوارچێوەی بودجەی وەزارەتدا دەبێت، ئەوە هەر لاببرێت، چونکە هەر بەشێکی وەزا هەموو وەزارەتێک خۆی بودجەی هەیە، لە هەر بەشێکی وەزارەتیشا خۆی ئەو وەزارەتە مولزەمە بەوەی کە بەشە بودجەیەکی بۆ دابنێت، پێویست ناکات لێرە بێتەوە لاببرێت و سوپاس. بەڵێ تێبینیەکانت بەجێیە دکتۆرە شایان. بەڕێز سەرۆکی پەرلەمان شایان کاکە ساڵح، وێڕای پشتگیریم بۆ کاک دابان، شیرین خان، ئاشنا خان، لە بڕگەی دووەم پێشنیار دەکەم خاڵێک زیاد بکرێ بە ڕیزبەندی ژمارە پێنج، ئەمە زیاتر بۆ جەختکردنەوەیە لە پارێزگاریکردن لە ئەرشیفەکان و بەڵگەنامەکانی خۆمان. خاڵی پێنجەم، لیژنەیەک پێکبهێنێت تایبەت بێت بە هێنانەوەی بەڵگەنامەکانی ئەنفال و جینۆساید لەگەڵ لە حکوومەتی ناوەند. ئەمە تەنها بۆ زیاتر جەختکردنەوەیە لەبەر گرنگی بابەتەکە. پرسیارێکیشم هەیە بۆ لیژنە، ئایا لیژنەی بەڕێز لە کوێدا مەبەستتان ئەرشیفە و لە کوێ مەبەستتان بەڵگەنامەیە؟ چونکە وەکو باسمان کرد جیاوازن، هاوڕێیان ئاماژەیان پێدا ئەو دوو وشەیە جیاوازن. زۆر سپاس. بەڵێ سپاس دکتۆرە شایان. مادەی دوای ئەوە لیژنە قسەتان هەیە؟ بەڵێ فەرموون. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەبارەت بە هەماهەنگیکردنمان لەگەڵ ئەو لایەنە پەیوەندیدارانەی کە ئێستا ئەرشیف و بەڵگەنامەی زۆر گرنگیان هەیە، بێگومان ئەم پێشنیازەیاسایە لە بەرمەبنای بەرچاوڕوونیی ئەو بەڕێزانەی کە ئەو ناوەندانەیان هەیە و هاوکاریکردن و هەماهەنگیکردنی ئەو ناوەندانە بۆ گرنگبوونی قانوونێک بۆ پاراستنی ئەم ئەرشیفانەی کە لەلایان هەیە و ئەو بەڵگەنامە گرنگانەی کە ئێستا لەلایان هەیە هاوشێوەی ئەوەی کە کاک عەلی ئاماژەی پێ کرد بنکەی ژین بە بەردەوامی هەماهەنگیمان هەبووە لەسەر بە مادە بە مادەی ئەم خاڵە ئەم پێشنیازەیاسایانە تێبینیەکانی ئەوان جێگە کراوەتەوە و هەموو ئەو ناوەندانەی تریش کە لە هەرێمی کوردستان هەن بۆ ئەم پێشنیازەیاسایە پشتبەستراوە بە پشتبەستن بە ڕێکخراوێکی ئەمەریکی کە هەماهەنگن لەگەڵ سەنتەری توێژینەوەی پەرلەمانی کوردستان پێشنیازەیاساکەیان بەراورد کردووە بە دە قانوون لە وڵاتانی دونیادا بۆ ئەوەی بتوانن ئیستیفادەی لێ بکەین و بە ڕاپۆرتێکی 50 لاپەڕەیەوە وەڵامەکەمان بۆ هاتەوە و سوودمان لە تێبینیەکانیان وەرگرتووە. سەرەڕای ئەوە ئێمە لەسەر ئەم پێشنیازەیاسایە دوو وۆرکشۆپمان کردووە لە شاری هەولێر و لە شاری سلێمانیش بە بانگێشتکردنی کەسانی پسپۆڕ و شارەزا و خاوەنی ئەو ناوەند و بنکانەی کە هەن و هەتاوەکو ئەم شەویش ئێمە بەردەوام پەیوەندیمان هەبووە لەگەڵ ئەو مامۆستا بەڕێزانەی کە ئەم ئەرشیف و ناوەندانەیان هەیە. ئەو بەڕێزانەی کە پرسیاریان هەیە لەسەر چۆنێتی تەعامول کردن لە ناوەندەکان لەگەڵ ئەم یاسایە، پێم وایە بگەنە سەر مادەی دەیەم بەرچاوڕوونیان زیاتر دەبێ. لە مادەی دەیەم زۆر بە ڕوونی و بە ئاشکرایی باسی ئەوە کراوە کە ئەم ناوەندەی کە سەر بە حکوومەتی هەرێمی کوردستان، وەزارەتی ڕۆشنبیرییە، چۆن تەعامول دەکا لەگەڵ ئەو شوێن و جێگە و مەکانانەی کە ناوەندی ئەرشیفین یاخود بەڵگەنامە و دەستنووس و هەر بابەتێکی تریان لەلایە. بێگومان ئەو بابەتانەی کە بابەتی ئەرشیفی نیشتیمانی دەوڵەتین ئەوە پێویستەکا لەسەریان بیگەڕێننەوە بۆ ناوەند چونکە ئەمانە موڵکی دەوڵەتن لە کوردستاندا و پێویستەکا حکومەتی هەرێمی کوردستان پارێزگاری لێ بکا. سەبارەت بەو بابەتانەی کە شتی تایبەتن لەلایانە ئەوە ڕێکاری تایبەت دانراوە لەسەر ئەم بابەتە. سەبارەت بە چەندین جار ئەم پرسیارە کرایەوە، من پێشتر لە پرسیاری وەڵامی بەڕێز کاک شێخ زاید وەڵامم دایەوە کە ئەم ناوەندە وەکو یەکێک لە ئەرکەکانی وەزارەتی ڕۆشنبیری لە یاسای ژمارە دوانزەی ساڵی 2010 یاسای وەزارەتی ڕۆشنبیری و لاوان لە ئەرک و ئامانجەکانی وەزارەتی ڕۆشنبیری لە بڕگەی حەوتەمدا بە وازحی باسی ئەوە کا دامەزراندنی کتێبخانەی نیشتیمانی و ناوەندی سەنتەری بەڵگەداری و ئەرشیفکاری کوردستان، واتە ئەمە یەکێکە لە ئەرکەکانی وەزارەتی ڕۆشنبیری و بۆ ڕێزگرتن لە هەموو ئەو ناوەندانەی تر، ببورن لە هەموو ئەو وەزارەتانەی تر کە کار لەسەر ئەم بابەتە ئەکەن، بە تایبەتی وەزارەتی ئەوقاف، هەروا وەزارەتی خوێندنی باڵا کە ئێستا لە زانکۆکانی بە تایبەتی لە زانکۆی سۆران و سلێمانی سەنتەری تایبەت بە ئەرشیفکاری و کۆبوونەوەی ئەم بابەتانە دەیانگرێتەوە. لەو ئەنجومەنەی کە وەزیر سەرپەرشتی دەکات بە هەماهەنگی لەگەڵ لایەنە پەیوەندیدارەکانی تر هەردوو وەزارەتی خوێندنی باڵا هەروەها وەزارەتی ئەوقاف کە کەسێک بە نوێنەرایەتیان لەناو ئەم ئەنجومەنە دەبن و پلەیان لە بەڕێوبەری گشتی نابێ و لەناو ئەم ئەنجومەنە ئەبێت و بۆ مشارەکردن و ڕێکخستنی ئەم بابەتانە. سەبارەت بە بەڵگەنامە یاخود ئەرشیف کە ئێمە لە پێناسەی یەکەمدا وەک باسمان کرد ئەمانە ئەزموونی کاری ئێمە نییە لەم مەجالەیا چونکە کەسانی بە ئەزموونتر و شارەزاتر و مامۆستای گەورەتر لەم مەجالەیا کار ئەکەن لە هەرێمی کوردستاندا بە هەماهەنگی کردن لەگەڵ ئەوان پێناسەکان داڕێژراوەتەوە و کار لەسەر بابەتەکان کراوە. ئەگەر لە بڕگەی مادەی یەکەم پێناسەی ئەرشیف باس کەین ئەڵێن زانیاری و بەڵگەنامەی تۆمارکراون یانی ئێمە بەڵگەنامەمان خستووەتە ئەرشیف بابەتێکی گەورەترە و فراوانترە، بەڵگەنامە بەشێکە لە ئەرشیفکردن، لەبەرئەوە ئێمە لە بڕگەکانی دواترا کە ئەڵێین دەستخستنی ئەو بەڵگەنامانەن، دەستخستنی ئەو ئەرشیفانەی کە هەن، ئێمە لە پێناسەکەیا تەوزیحمان کردووە چۆن دەبێت و چۆن نابێت لە ڕاستیدا. سەبارەت بە بوونی لق لە پارێزگاکانی تر بابەتێکی لە جێ و بە هەندی وەردەگرین و ئێمە لە بڕگەی دواتر لە بڕگەی دەیەما لەگەڵ بەڕێز لیژنەی سەرۆکی لیژنەی یاسایی ڕێککەوتوین لەسەر ئەوەی کە ئەو ناوەندانەی بۆ نموونە وەکوو بنکەی ژین، ئەنستیتۆتی کەلەپووری کورد، دەزگای ئاراس، هەر دەزگایەکی تر کە گرنگیدان بە ئەرشیف و نەتەوەیی دەکەن، ببوورن ئەرشیفی نیشتیمانی و نەتەوەیی دەکەن لەسەر ئەم بابەتە، دەتوانین بە مادەیەک ڕێکی خەین لەوەی کە ئەتوانن وەکوو لقێک سەر بە سەر بەم ناوەندە کارەبارەکانی خۆیان ڕێک بخەن. من هەر ئەوەندە تەوزیحمە بوو، هیوادارم پەیامەکەم گەشتبێ و سوپاس. بەڵێ کاک جەلال ئیزافەی. زۆر سوپاس بەڵێ دەپرسن لۆ بارەگای سەرەکی لە هەولێرە ئێ هەولێر پایتەختە هەڵەس خان ئێ بۆ پەرلەمان لە هەولێرێ لە ئێ دەکرێ لقەک لەوێ بیتن بەڵام نابێ بارەگای ئێ شیرین خان دەڵێ بەڕێزان لەسەر سەرم بەڕێزان ئا بەس. جا بە یەکدی ڕانەکێشین دیسان. عەلا کولین شیرخان دەڵێ بۆ ناوەند ناوەندێ لە ناوەندێک سەرەتا دوو دێڕە بخۆین ناوەندێک لە هەرێمی کوردستان بە ناوی ناوەندی ئەرشیفی کوردستان دیسان ئێمە بێ ناوەندەش کە زیاد کردن لە دوو خەتی سێ ناوەند بەڵام دەکرێ لق بێ دەکرێ بنکە بێ. ئەوی تر ئاشناخان ئەگەر ئەگەر مادەی دە بخین دوا چار خاڵە بە وازحی لە بۆ سەچناخانیش دەڵێ ئەوەی ئەرشیفێکی لابێ دەتوانێت لە ماوەیەک بێنێ و پاداشتێکی باشی وەردەگرێ ئەوجا ئەوی لە هەڵەبجە هەیبوو با بینی پاداشتێکی باشی وەردەگریت. زۆر بەڵێ سوپاس. سپاس کاک مەم فەرموو. بەڵێ کاک گۆران دوای ئەوە جەنابت. بەڕێز سەرۆکی پەرلەمان، تەبعەن پێشنیازی زۆر بەجێ پێشکەش کرا، ئێمە هەوڵەین لە ڕاپۆرتی هاوبەشا دواتر ئەوانە جێگەیان بکەینەوە بە دڵنیاییەوە. بە نسبەت ئەو پێشنیازەی کە پەیوەندارە بە بڕگەی یەکەمی کە پێشکەش کراوە، تەبعەن سەرچناخان ئەڵێ وەزارەتی ڕۆشنبیری و لاوان، لەبەرئەوەی لە مادەی یەکەما پێناسەی وەزارەت نەکراوە بۆیە ناڵین پێ سەر بە وەزارەت بێ، هەر ئەبێ ناچارین وەکو خۆی داماناوەت وەزارەتی ڕۆشنبیری و لاوان بۆیە، بەڵام ئەوەی کە مەسەلەن بارەگا فیعلەن هی بۆ حیزب بەکارئێنرێت زیاتر ئۆفیسی سەرەکی بۆ نمونە لە هەولێر بێ و لە لقی یا نووسینگەی لە پارێزگاکانی ترا هەبێت، ئەمە بۆ چ شتێ؟ بۆ ئەو دۆکیمێنتانەی کە کاک عەلی باسی کرد، مەسەلەن هەندێ دۆکیمێنت هەیە پەیوەندی بە سلێمانیەوە هەیە یا لە گەرمیان پەیوەندی بە مەسەلەن ئەشکەوتی قەڵای شێروانە هەیە، بەڵێ لە هەڵەبجە هەیە یا لە فڵان، ئەمانە باشترە لە شوێنەکانی خۆیان لە نووسینگەکانی خۆیانە بەو دۆکیمێنتانە ئەرشیفەکرێ و شتێک پرسیاری بۆیە پێویستە کە لق هەبێ لەو شتانە و ئێمە هەوڵ ئەوە بە نەزەری ئیعتیبار وەرەگرین وەکو سەرۆکی لیژنەش ئاماژەی پێکرد. خاڵێکی کە هەیە کە پەیوەندارە بە مەسەلەی نوقتەیەکی کە هەیە کە پەیوەندارە بە مەسەلەی ئەو دۆکێمێنتانەی کە ئێمە پرسیار کرا ئایا ئەرشیف چییە و بەڵگەنامە چییە؟ تەبعەن ئەرشیف جێگای هەڵگرتنی بەڵگەنامەکانە ئەگەر دیقەت بدەن جێگەی هەڵگرتنی بەڵگەنامەکانە هەڵبەتە بڕگەی دووەمیان بڕگەی دووەم و بڕگەی دووەم و خاڵی دووەم تێبینی زۆر باش پێشکەش کرا لەسەر ئەو مەسەلەیە و ئەو داڕشتنەوەش سەرجەم یەکگۆڕین، بۆ نموونە گەڕانەوەی بەڵگەنامانەی پەیوەندیان بە گەلی کوردستانەوە هەیە شەرت نییە لە بەرژەوەندی گەلی کوردستان بن، ڕاستە هەموو ئەو بەڵگەنامانەی پەیوەندیان بە گەلی کوردستانەوە هەیە لە ئێستا لە دەرەوەی وڵاتن یان کۆپی کراون لەبەرگیراون ئەوانە وانی کەواتە ئەم پێشنیازانەی ئێوە دڵنیابن بە هێندی وەرەگرین و لە ڕاپۆرتی هاوبەشدا جێگایان بۆ کەینەوە زۆر سپاس. بەڵێ سپاس کاک مەم. کاک جەلال بۆ خوایە ئەگەر وابێ خۆ تەواو نابێ بەس قسەکانتان بکەن بە. پرسیارەکی کرد گۆتی سەر بە وەزارەتی ئەوقاف و ڕۆشنبیری هەردووک دوو وەزارەت نابێ وەنیە ناوەندێک بە دوو وەزارەت بەڵێ بەڵێ زۆر سوپاس. سپاس ئەزانین چی ئێوە جوابەکانتان کۆ کەنەوە بە بە سەرۆکی لیژنە بەڵێ جواب داتەوە ئەوە نابێ فەرموو کاک گۆران فەرموو. سپاس بۆ ڕوونکردنەوەی هاوڕێیانم لە لیژنە و هەروەها ئەکرێ لە پارێزگاکانا لە هەر پارێزگایەک لقێک هەبێت، لقەکان خاوەنی پەیڕەو و پرۆگرامی تایبەت بە خۆیان بن، هەروەها لقەکان خاوەنی بۆرد و دەستەی بەڕێوەبردنی تایبەت بە خۆیان بن و هەروەها ساڵانە بودجەی گشتی ناوەند بودجەیەکی تایبەت بە گوێرەی گرنگی و پێداویستی بۆ لقەکان دابین بکا و زۆر سوپاس. بەڵێ سوپاس. مادەی چوار بەڕێزان. مادەی چوارەم، یەکەم، ناوەند بەڕێوبەرێکی دەبێ لایەنی کەم هەڵگری بڕوانامەی بەکەلۆریۆس دەبێت و پسپۆڕ و شارەزا بێت لە بواری ئەرشیفکردنا و لەم بەشانە پێک دێت، یەکەم، بەشی کارگێڕی و دارایی، دووەم، بەشی ئەرشیف و تۆمار، سێ، بەشی توێژینەوە، چوار، بەشی پێوەندییەکان، پێنج، بەشی تەکنیکی. دووەم، ناوەند دەستەیەکی بەڕێوبردنی دەبێت و پێک دێت لە بەڕێوبەر و بەرپرسی بەشەکانی ناوەند. بەڵێ ئەو سیاغەیە هەستەکەم زۆر باش نییە. بەڵێ ئەو بەڕێزانەی ئەیانەوێ قسە بکەن. مامۆستا بوبەکر، دکتۆر ئیسماعیل، کاک مەم، کلارا خان، ناوەکە پێم بەهمەن. بەڵێ بەڵێ. لەنجە خان گوڵستانمان نووسی کاک بەهمەن بەڵێ دکتۆرە شایان ئاشنا خان بەڵێ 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 کاک مەم فەرموو مەم ئەسکەندەر. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەبارەت بە مادەی چوارەم فەقەرە یەکەم کاتێک باسی ئەرشیفکردنی بەڵگەنامەکانی گەلی کوردستان دەکەین ئێمە باسی سامانێکی زۆر گەورە دەکەین بۆیە پێشنیار دەکەم بەم شێوەیە لێ بکرێت ناوەندێک. ناوەند بەرێوەبەرێکی دەبێت لانی کەم هەلگری بڕوانامەی ماستەر بێتن نەک بەکالۆریۆس. سپاس. بەڵێ سپاس. کلارا خان. بەلێ سەرۆکی پەرلەمان مادەی 4 یەکەم ئەس پێشنیار کەم کو لایەنی کەم بهێتە لادان یعنی بۆچی ئەم دێ ئەف پەیڤە زێدەکەین ناوەند بەڕێوەبەرەکێ دەبیتن هەلگرێ بەرنامە بەکەلۆریۆس بیتن و ئوژی بهێتە لادان یعنی ئەو هەلگرێ شەهادە بەکەلۆریۆس پسپۆر و شارەزا بیت لە بواری ئەرشیفکردن و بەم بەشانە پێک دێت بەم بەشانە پێک دێت بەشێک زێدە بکەن ئەو بەشی زۆر گرنگترەش بۆم بەشێ دی ئەڤەژی گرنگن بەس بەشێ کومکردن زۆر گرنگە و پارێزگەهان لق هەبیت ئەف بەشە. زۆر سوپاس. بەڵێ سوپاس. کاک بەهمەن فەرموون. بەڕێز سەرۆکی پەرلەمان، وەڵای سەرەتا تێبینیەکم هەیە ئەگەر هاوڕێیان بە ڕۆحێکی ڕیازی لێم وەرگرن. یعنی ئێمە یاسا دەرەکەین بۆ ئەرشیفێکی نیشتیمانی، یعنی تکایە با لە یەکتری تێبگەین و جوانتر، یعنی ئەمانەوێت دەسەڵاتێک دەین بە حکوومەت ئەرشیفی نیشتیمانیمان بۆ کۆ بکاتەوە، نەک سبەی سلێمانی داوا بکا و دهۆک داوا بکا، وەڵا منیش لە کەلار داواکەم ئەرشیفی نیشتیمانی لە کەلار بێ. ئەمە کۆکردنەوەی ئەرشیفی نیشتیمانیە. قەیچەکە با بارەگاکەی لە هەولێر نەبێ کە پایتەختە، لە پایتەختی ڕۆشنبیری بێ لە سلێمانی بێ، بەڵام ئەرشیفی نیشتیمانی لە هەموو وڵاتێک یەک ئەرشیفی نیشتیمانی هەیە نەک لق و پەپ. دەکرێ لقی هەبێ بۆ دەستخستنی ئەو بەڵگەنامانەی کە لەو شارانە دەست دەکەوێ، شوێنەوارێکی مێژوویە، بەڵگەنامەیەکی دەستنووسی مێژوویە دەست دەکەوێت تایبەت بەو شارە، ئەمە بەڵگەنامەی نیشتیمانی و نەتەوەیە. ئەی باشە ئەی سبەی کەرکوک، ئێ کەرکوک چی لێ بکەین؟ یان خانەقین چی لێ بکەین؟ بۆیە بەڕاستی یەعنی با ئەمە نەبێتە مەسەلەی شارچێتی، ئەمە بەڵگەنامەی مێژوویی کۆ ئەکەینەوە. لە مەسەلەی ئەو مادەیە ناوەندێک بەڕێوبەرێکی دەبێت لانی کەم هەڵگری بڕوانامەی بەکەلۆرێس بێت و جارێ من لەگەڵ ئەوە نیم بەڕێوبەر بێت، چونکە لە مادەی دوای ئەو هاتووە ئەڵێ ئەنجومەنی ئەنجومەنێک پێک دێ، یعنی وەزیر سەرپەرشتی ئەنجومەنێک کە نوێنەری ئەو وەزارەتانەی تیا بێ لە بەڕێوبەری گشتی کەمتر نەبێ. ئێ ئەم لێرە خۆی بەڕێوبەرە، بەڕێوبەرەکە لەوێ ئەندامە، چۆن بەڕێوبەرێک لە نێوان ئەو هەموو بەڕێوبەرە گشتیە ئەندامە؟ من لەگەڵ ئەوەم بەڕێوبەری گشتی بێ، چونکە ئەمە کارێکی گرنگە، مەسەلەی ئەرشیف و ئەرشیفسازی کارێکی گرنگە، بە بەڕێوبەرێکی ئاسایی ناکرێ. دوو، پسپۆریەکەی شارەزایی هەبێت لە بواری مێژوو و بەڵگەنامە مێژوویەکان و ئەرشیفکردن، نەک هەر بە تەنها ئەرشیفکردن. بەشەکانیشی پێم وایە ئەوە زیاد بکرێ، دوو خاڵ زیاد بکرێ، بەشی شوێنەوار و مێژوو زیاد بکرێ لەو بەشانە، بەشی بەدواداچوون و دەستخستنی بەڵگەنامەکان، دەکرێ ئەمەی دووەمم کە ئەیڵێم لەگەڵ پەیوەندییەکان گرێ بدرێتە بکرێتە یەک خاڵ، بکرێتە پەیوەندییەکان و بەدواداچوون و بەدەستخستنی بەڵگەنامەکان، یان ئەوە بکرێتە خاڵێکی سەربەخۆ زۆر باشترە بێ و زۆر سوپاستان ئەکەم. بەڵێ زۆر سوپاس. کاک بەهجەت فەرموون. بەڕێز سەرۆکی پەرلەمانێ ئاخفتنت مە هاتنە کرن لایێ بەڕێز کاک بەهمەنی ڤە پشتگیریا وی کەم زۆر سپاس. بەڵێ سپاس بۆ بەڕێز. دکتۆرە شایان فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان شایان کاکە ساڵح لە مادەی 4 بڕگەی یەکەم لە پاش لە بواری ئەرشیفکردندا ئەوە زیاد بکرێ بە مەرجێک خزمەتی لە 10 ساڵ کەمتر نەبێت. زۆر سپاس. سپاس دکتۆرە. باش کاک عوسمان سێدەری. بەڕێز سەرۆکی پەرلەمان، مادەی 4 بڕگەی یەکەم من پێشنیار دەکەم بەشی ئەرشیفی شۆڕشی کوردستانی بۆ ئیزافە بکرێت و هەروەها بەشی دووەمیش ناوەند دەستەیەکی بەڕێوەبردنی دەبێت پێک دێت لە بەڕێوەبەری گشتی و بەرپرسی بەشەکانی ناوەند و هەروەها 4 لقی دەبێت لە هەر پارێزگایەکی کوردستان، واتە یەک لقێکی دەبێت. زۆر سوپاس. بەڵێ کاک ڕزگار. بەڕێز سەرۆکی پەرلەمانی کوردستان، مادەی 4 یەکەم ناوەند بەڕێوەبەرێکی دەبێت لایەنی کەم هەڵگری بڕوانامەی بەکالۆریۆس بێت. من پێشنیارەکەم ناوەند بەڕێوەبەرێکی گشتی دەبێت لایەنی کەم هەڵگری بڕوانامەی بەکالۆریۆس بێ، بەڵام لە مادەی 5 ئەو ئەنجومەنەی کە پێک دێ وەکو کاک بەهمەنی شارەتی بێدا ئەوانە هەمویان پلەیان بەڕێوەبەری گشتیە. ئایا ئەمە ئەکرێت سەرۆکی دەستە بێ؟ ینی بەم شێوە یعنی هەمویان ئەگەر بەڕێوەبەری گشتی بن چۆن ئەکرێت؟ بۆیە پشتگیری لە قسەکانی کاک بەهمەنی شەکەم. سپاس. هەبوو؟ کاک مەلا ناسر. بە ناوی خوای گەورە و میهرەبان. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەبارەت بە مادەی چوار برگە دوو، ناوەند دەستەیەکی بەڕێوەبردنی دەبێت پێک دێ لە بەڕێوەبەر و بەرپرسی بەشەکانی ناوەند. بەڕێز سەرۆکی پەرلەمان، لەبەر ئەوەی لەوێ بەڕێوەبەرە پێویستە بکرێ بە، ناوەند دەستەیەکی بەڕێوەبردنی دەبێت پێک دێ لە بەڕێوەبەری گشتی و بەڕێوەبەری بەشەکان. بەرپرسەکە بگۆڕێت بە بەڕێوەبەری بەشەکان و پشتگیری لە قسەکانی کاک عوسمان، کاک بەهمەن، کاک ڕزگاریش ئەکەم بۆ ئەوەی لقی هەبێ لە هەموو ئیدارە سەربەخۆکان و پارێزگاکان. سوپاس. باش. مژدە خان. بەڕێز سەرۆکی پەرلەمان لە مادەی چوار بڕگەی یەکەم من پێشنیار دەکەم بەو شێوەی لێ بێت ناوەند بەڕێوەبەرێکی گشتی دەبێت لە وشەی گشتی بۆ زیاد بکرێت لایەنی کەم هەڵگری بڕوانامەی بەکالۆریۆس بێت و پسپۆر و شارەزا بێت لە بواری ئەرشیفکردندا بەڵام ئەو پسپۆر و شارەزایە بە چی تەخمین دەکرێت یانی فەترەیەکی بۆ دابنرێت بە چ پێوەرێک ئەو کەسە شارەزایە ئایا دە ساڵە پانزە ساڵە پێنج ساڵە چەند یانی مدەیەکی بۆ دابنرێ ئەو شارەزایەی و هەر هەمان بڕگە لەو خاڵانەی کە لەو بەشانە پێک دێ بەشی مێژوو شوێنەواری بۆ زیاد بکرێ. سپاس. بەڵێ مامۆستا ئەبوبەکر. بەڕێز سەرۆکی پەرلەمان من دوو تێبینیم هەیە لەم مادەیەدا مادەی چوارەم بەشی توێژینەوە پلانیشی بۆ زیاد بکرێت پلان و توێژینەوە واتە ناکرێت ناوەندێکی وا گرنگ و گەورە ئەو هەموو ئەرکەت پێ سپاردووە بەڵام پلانی خۆی نەبێ کە چیەکات. خاڵی دووهەم لە مادەکە بەڕاستی زۆر ڕەکیکە لە پێشەوە تۆ پێناسەی ناوەندت کردووە کە بەڕێوەبەرێکێ بێ و لەم بەشانەش پێک هاتووە لەبەرەوە پێویست ناکا بنووسرێ ناوەند دەستەیەکی بەڕێوەبردنیە بێت پێک دێ لە بەڕێوەبەر و بەرپرسی بەشەکان کە لە خاڵی یەکەما تۆ پێناسەت کردووە لە ئەخیرا مادەیەک زیاد بکرێ بڵێ سەرجەم پێکهات ناوەند و ئەنجوومەن بە پەیڕەوێک پێکهاتە و کۆبوونەوەکانی ڕێکەخرێت یانی ئەوە بە پەیڕەوێک دواتر نەک لێرەیە لەبەرئەوە بڕگەی دووەم زۆر ڕەکیکە و زیادیشە لەم مادەیەدا زۆر سپاس. سپاس مامۆستا کاک شێخ زاهر. بەناوی خوای گەورە. بەڕێز سەرۆکی پەرلەمان، من پێشنیاز دەکەم بڕگەیەک بڕگەیەکی تر بە زنجیرە سێ زیاد بکرێت بۆ ماددەی چار کە ئەویش ئەو کەسانە دیاری بکەن کە ئەرکی پاراستنی ئەرشیف ئەرشیفکراوەکانیان پێ دەسپێدرێت کە ئەو کەسانە ئایا ئەو کەسانە کێن ئەوانە پلەی زانستیان و پسپۆریان چیە لۆ ئەوەی بتواندرێ لە بە بە شێوەیەکی ڕێک و پێک ئەرشیفکراوەکان بپارێزرێن و بە شێوەیەکی گشتیش دەتوانین ئەوانە پۆلین بکەین بۆ سێ جۆر، کەسانی زانستی، کەسانی هونەری و کرێکارانی جێبەجێکار و زۆر سوپاس. بەڵێ زۆر سوپاس. گوڵستان خان، گوڵستان باقی. بەڕێز سەرۆک پەرلەمانی سەبارەت مادەی چارێ ناوەند بەڕێوەبەرێکی دەبێت لانی کەم هەلگری بڕوانامەی بەکالۆروس بێت و پسپۆر و شارەزا بێت لە بواری ئەرشیف کردندا و لە بەشانە پێک دێت. نێرینا من ئەگەر بڕوانامە بەکالۆروس بلا تەمامە ئەوژی بلات گەلدۆی بەس ئەگەر ماستەر و دکتۆراژی بن دێ زۆر باشتر بیتن بۆ هەندێ پتر بشن خزمەتا کوم کرناوی ئەرشیفی بکەن. ژ بەر هەندێ پشتەڤانیا کاک مەم دکەم بۆ هەندێ و هەر وەسا ئەف بەشێ بخۆڤگرتی گوتی بەشی کارگێری و دارایی و بەشی ئەرشیف و تومار و بەشی توێژینەوە بەشی پەیوەندیەکان و بەشی تەکنیکی بنێرینا من ئەگەر بەشێ ئامارێ ژی زێدە کەنت ڤێرەدا دێ گەلەک باش بیتن ژ بۆ هەندێ پێدڤیە ئەڤە هەبیت ژ بۆ کوومکردن و هژمارتنا وان داتایەن ڤی ئەرشیفی دا پەیدا دبن دێ گەلەک باش بیتن ئەڤ بەشە هەبیت زۆر سپاس. بەڵێ سپاس. لەنجە خان. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەرەتا پشتگیری لە قسەکانی کاک بەهمەن دەکەم لە ئەرشیفی نیشتیمانی و لەوەی کەوا بەڕێوەبەرەکە بەڕێوەبەری گشتی بێ. هەروەها لە ماددەی چارەم بڕگەی یەکەم کە باس لە پێکهاتەی ناوەند دەکا لە خاڵی پێنجەم باس لە بەشی تەکنیکی دەکا. پێشنیار دەکەم ئەو بەشە ببیتە بانکی زانیاری کە دوو بەرپرسیارەتی لە خۆی بگرێ، یەک، پاراستنی بەڵگەکان وەکو خۆی، دوو، پاراستنی بەڵگەنامەکان بە شێوەیەکی ئەلکترۆنی. زۆر سوپاس. بەڵێ سوپاس. لیزا خان. بەڕێز سەرۆکی پەرلەمان. و لیژنەی تایبەتمەند، لە داهاتوودا ئەم ناوەندە ئەبێ بە سەنتەرێکی توێژینەوەیش بۆ یانی وەکوو سەرچاوەیەکی ببورن توێژینەوەی لێ دێ بۆ ئەوانەی کە دەیانەوێت توێژینەوە بکەن لەسەر بابەتە جیاجیاکان جا چ مێژوویی بێت چ ئەو جینۆساید و ئەو ڕووداوانە بێت کە بەسەر کۆمەڵگەی ئێمەدا هاتووە بەسەر گەلی کورد. بۆیە پێم باشە بۆ ئەوەی کە هەموو ئەو کەسانەی کە دێنە هەرێمی کوردستان هەتا ئەو نوێنەرایەتیانە و ئەو قونسوڵخانانەی کە لە هەرێمی کوردستانن بتوانن ئیستیفادە لەو بەڵگانە بکەن کە لەناو ئەم ناوەندەدا هەیە، ئەم ناوەندە بڵاوکراوەیەکی تایبەتی بەخۆی هەبێت بە زمانەکانی کوردی، عەرەبی، ئینگلیزی بۆ ئەوەی کە بتوانێت وەکو دەلیلێک بەکاربهێنرێ هەم بۆ ئەوانەی کە دەیانەوێت لە داهاتوو توێژینەوە بکەن هەم بۆ ئەو گەشتیارانەی کە دێن سەردانی هەرێمی کوردستان دەکەن و بۆ قونسوڵخانە و نوێنەرایەتییەکان. ئەکرێ ئەم بڵاوکراوەیە مانگانە بێ، وەرزی بێ، ساڵانە بێ، بەڵام ئەویش دیسان دەکەوێتە بەردەستی هاوڵاتیان و بەردەستی ئەوانەی کە دەیانەوێت سوود لەم ناوەندە وەربگرن و گرنگیەکی زۆری دەبێ ئەگەر ئەگەر بێت و ئەمەش بۆی زیاد بکەن. لێرە دەبێ دیسان خاڵێکی تر بۆ بەشەکان زیاد بکەن، بەشی ڕاگەیاندن یاخود پەیوەندیەکان و ڕاگەیاندن. زۆر سوپاس. سوپاس لیزا خان، دەست خۆش ڕۆڵە بەجێ. دکتۆر ئیسماعیل. بەلێ بەرێز سەرۆکە پەرلەمانی خالایەکی ئەس پشتەوانیە وان هەڤاڵانت کەمە وت گوتی کو ئاستێ بەرپرسی ببیتە بەرەوبەری گشتی دوو ئەس پشتەوانیا مامۆستا ئەبوبەکر هەلەدنی کەم ببیتە بەشی پلان و توێژینەوە. خالا من یا سێ زێدەکردنا بەشەکێیە ببیتە شەش ئێستا پێنجم ببیتە شەش نووسینگەکانی تایبەت ئەوەی پارێزگەکان ببیتە نووسینگەکان ئان ئۆفیسەکانی پارێزگەکان. زۆر سوپاس. بەڵێ سوپاس. کاک دکتۆر ئیسماعیل جەنابت مەبەستت لەو نووسینگانە ئەوەیە ئیشی ئیداریات و کۆکردنەوە بکەن و بێتە ناوەندە سەرەکیەک. بەڵێ ئاشنا خان. بەڵێ بەڕێز سەرۆکی پەڕلەمان، منیش پێشنیارەکەم مادەی چوار، بەشێکی زۆر لە هاوڕێیان باسیان کرد، تەوان پشتیوانی هەموویان ئەکەم کە باس لەوە ئەکەن دیاری بکرێ، بە تایبەتی ئەم جوملەیە بە مەرجێک خزمەتی لە 10 ساڵ کەمتر نەبێ ئەبێ دیاری بکرێ. مەسەلەن بۆ نموونە ئێمە لە قانوونی ژمارە هەشتی ساڵی 2010 ی زانکۆ و پەیمانگا وەزارەتی خوێندنی باڵا دەستنیشان کراوە مەسەلەن بۆ کەسێک ببێ بە ڕاگر یا بۆ ئەوەی کە کەسێک ببێ بە سەرۆکی زانکۆ ئەبێ خزمەتی زانکۆیی لە 10 ساڵ کەمتر نەبێ. ئەی ئەم ناوەندەی کە دروسەکرێ زۆر بە قیمەت و بە ئەرزشە بۆیە بە ڕاستی پێویستە کەسێک دابنرێ کە ئەزموونێکی باشی هەبێ لە مەجالەکەی خۆیا و دەستنیشان بکرێ بێجگە لەوەی کە پسپۆڕ و شارەزا بێت دیاری بکرێت بە مەرجێک خزمەتی لە 10 ساڵ کەمتر نەبێ لە بوارەکەی خۆیدا و پێشنیارەکەم نوێنەری ناوەندەکانی بە دۆکۆمێنت کردنیشی تیابێ مەسەلەن ئێمە پێشتر باسمان کرد بنکەی ژین لە سلێمانی هەیە زەرورە کە ئەمانیش نوێنەریان لەم هینەیا هەبێت لەم ناوەندەیا هەبێ و زۆر سوپاس. بەڵێ سوپاس. شیرین ئەمین. بەڕێز سەرۆکی پەڕلەمان، مادەی چوارەم بڕگەی یەکەم قسەکانی من کرا پشتگیری لە بەڕێز ئاشنا خان و دکتۆرە شایان و کاک ڕزگار دەکەم سوپاس. باشە سوپاس. کاک یاس ئا کاک یاسین نیە. دکتۆر زێدان. بەڕێز سەرۆکی پەرلەمان، من دووبارە تاکید دەکەمەوە کە خوێندنەوەی ئەو پرۆژە یاسایە ناپەیڕەویە، بەڵام تێبینیشم لەسەر ئەو مادەیە، پێویستە لەو ناوەندەدا بەشی چاککردنەوە هەبێت، صیانە، کە بەشێکی زۆر گرنگە، بەشێک لە ئەرشیفەکان کە کۆدەکرێنەوە پێویستیان بە چاککردنەوە دووبارە هەیە. زۆر سوپاس. بەڵێ سوپاس کاک تۆر. لیژنە پرسیارتان لێ نەکراوە؟ ئەگەر پرسیارتان لێ نەکراوە. بەڕێز سەرۆکی پەرلەمان ئەگەر دەرفەت هەبێ قسە بکەم سوپاست دەکەم. باشە دەرفەت هەیە. سەبارەت بە هەڵگری بڕوانامەی بەکەلۆریۆس یاخود زیاتر نووسیومانە بەلایەنی کەم پێم وایە هیچ کێشەیەکی نییە گەر زیاتر بێ ئیختساسەکەمان دەست کەوێ. لەسەر وشەی بەڕێوبەری گشتی خۆی لە دنیادا ئەم ناوەندانە سەر بە کتێبخانەی نیشتیمانین و پارێزگاری کردن لە ئەرشیفی نەتەوەیی و بەڵگەنامە و سەنتەرەکان سەر بە کتێبخانەی نیشتیمانی لە. ڕاستیدا، لەبەرئەوەی ئێمە لە هەرێمی کوردستان کتێبخانەی نیشتیمانیمان نییە و پلانی وەزارەتی ڕۆشنبیری ئەوەیە کە بتوانێ کتێبخانەی نیشتیمانی دابمەزرێنێ. ئەگەر کتێبخانەی نیشتیمانی هەبێ ئەمە دەبێت بە ناوەندە دەبێت بە بەشێک لە کتێبخانەی نیشتیمانی و لەوانەیە نەک لەوانەیە بەڕێوەبەری کتێبخانەی نیشتیمانی پلەکەی بەڕێوەبەری گشتییە و دوو بەڕێوەبەری گشتی لە ناو یەک هەیکەلی ئیدارییا تۆزێک زەحمەتە بێ و ئەگەر کەسێک بەڕێوەبەری گشتی بێ یاخود بەڕێوەبەری گشتی نەبێ گرنگ کارەکەیە. هەمووان دەزانین مامۆستا مەزهەری خالقی و مامۆستا ڕەفیق بەڕێوبەری گشتیش نین و بەقەدەر سێ حکومەتیش توانیویانە خزمەت بەم بوارە بکەن لە ڕاستیدا. لەبەرئەوە بەڕێوبەری گشتیەکە هیچ کێشەیەکی بۆ دروست ناکا. ئێمە بەپێی پلان بەپێی یاسای وەزارەتی ڕۆشنبیری کە هەیە دەڵێ ناوەندێک ئەگینا ئێمە خەونمان ئەوەیە نەک بەڕێوبەرایەتیەکی گشتی بەڵکو وەزارەتێکی سەربەخۆ بێت لەسەر ئەم بابەتە. بۆیە هیچ کێشەیەک لەسەر ئەم بابەتە دروست ناکا. سوپاس بۆ تێبینیەکانی ترتان کە هەتانە سەبارەت بەوەی کە زۆر زۆر بەداخەوە هەندێک پێش دەکەون لە مادەکان. لە مادەی پێنجەم باسمان کردووە کە وەزارەتی شارەوانی و گەشت و گوزار ئەندام دەبێت لەو ئەنجومەنەی کە جەنابی وەزیر سەرپەرشتی دەکا و هەمووانیش دەزانین کە شوێنەوار بەشێکە لە وەزارەت. لەبەرئەوە دەبوایە ئەو بەڕێزانە هەندێک وردتر بوونایە لەم بابەتە. مژدە خان، هەرچەنە جەنابیان لێرە نین، وەزارەتی بەڕێوبەرایەتی شوێنەوار بەشێکە لە وەزارەتی شارەوانی، ناکرێ ئێمە وەزارەتی خوێندنی باڵا بنووسین، وەزارەتی ئەوقاف بنووسین، لە بنووسین بەڕێوبەرایەتی، بەڵکو دەبێ ئاماژە بە خودی وەزارەتەکە بکەین و بێگومان لە کاتی ناردنی نوێنەریانە وەزیری شارەوانی دڵنیاین لەوەی کە بەڕێوبەرایەتی گشتی شوێنەوار دەنێرێ بۆ لەسەر ئەم بابەتە. لەسەر ئەوەی کە دەڵێن ڕێکخراوەکان یاخود ئەو کەسانەی وەکو بنکەی ژین و ئەو شێوانەی تر ئەندام بن تێیدا، دیسانەوە بە داوای لێبوردنەوە پێش کەوتن، لەبەرئەوەی ئێمە لە مادەی پێنجەم لە ناو ئەنجومەنەکە فەرمانگەی ڕێکخراوەکان یاخود ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنیمان کردووە بە بەشێک لەمە کە ئێستا ئەو بەڕێزانە وەکو ڕێکخراوێکی مەدەنی لە هەرێمی کوردستان کار دەکەن و نوێنەرایەتیان دەتوانن دیاری بکەن و ئەوانەی کە باسی دەکەن زۆربەی لە یاسا و مادە ببورن زۆربەی لە مادەکانی دواترایە و سوپاس. بەڵێ کاک مەم. زۆر سپاس بۆ بەڕێز سەرۆکی پەرلەمان، سپاس بۆ بۆچوون و پێشنیازەکانتان. ڕاستی ئەمەیان ڕەئی شەخسی منە و هیوادارم لە ناو کۆبوونەوەی ڕاپۆرتەکەی ئەمە جێگیر کەین. هەر لە ئەسڵا پێویست بەم هەموو بەشانە ناکات لە ناو یاسایەک بێتە سەرەوە کە بڵێ فڵان ناوەند ئەم بەشانەی هەیە. ئەکرێ هەر بڕگەی یەکەم تا ئەوە بێ لە ئەرشیف کردنە یەک دوو سێ چوار پێنج ئەوانە هەر لابەرین بە ڕای من چونکە پێشنیاز کرا بەشی زیاتر هەبێ بەشی ڕاگەیاندن هەبێ بەشی بەدواداچوون هەبێ بەشی چی ئەوانە ئەکرێ لە ڕێنمایەکانە لە مادەی پانزەیەما کە وەزیر ڕێنمایی بۆ دەرەکا پانزە دە بەشی بۆ بکاتەوەمانە تەعدیل کرێت. بەڵێ ئا لە ناو ڕێنمایەکانا بڵێم بۆ ئاسان جێبەجێ کردن یا لەو پەیڕەوەیا گەر دواتر پێشنیازتانە کرد لە مانگردەکانی دواترا بکرێ بە پەیڕەو ئەکرێ وانە ڕوون بکرێتەوە و زۆر سپاس. بەڵێ. ماددەی پێنج، یەکەم، ئەنجومەنێک بە سەرۆکاتی وەزیر پێک دێت بۆ ڕێکخستن و پلاندانانی کارەکانی دەستەی بەڕێوەبردنی ناوەند بە ئەندامێتی نوێنەری ئەم لایەنانەی خوارەوە کە پلەی وەزیفیان لە بەڕێوەبەری گشتی کەمتر نەبێت، یەکەم، وەزارەتی پەروەردە، دووەم، وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی، سێیەم، وەزارەتی شارەوانی و گەشتوگوزار، چوارەم، وەزارەتی ئەوقاف و کاروباری ئایینی، پێنجەم، بەڕێوەبەری ناوەند، شەشەم، ئەکادیمیای کوردستان، حەفتەم، فەرمانگەی ڕێکخراوەکانی کۆمەڵگای مەدەنی. دووەم، ئەنجومەن لەسەر داوای سەرۆک کۆدەبێتەوە، بۆی هەیە بانگهێشتی هەر کەسێک بکات کە پێویستی دەزانێت لە کۆبوونەوەکاندا بەشدار بێت. سێیەم، ئەنجومەن ئەم کارە ئەم ئەرکانە لە ئەستۆ دەگرێت، یەکەم، داڕشتنی پلانی گشتی ناوەند، دووەم، دانانی ستراتیژی هەماهەنگی نێوان لایەنە پەیوەندیدارەکان بە مەبەستی کۆکردنەوە و پاراستنی ئەرشیفی کوردستان، سێیەم، دیاریکردنی میلاکی فەرمانبەرانی ناوەند، چوارەم، ڕەزامەندیدان لەسەر پێشنیاری بودجەی ساڵانە و ژمێرەی کۆتایی ناوەند. بەڵێ مادەی پێنج کێ قسەی هەیە لەسەری؟ وەڵا هەموو پەرلەمان. ژنان بنووسە. وەڵا هەموو پەرلەمان. دەستان خۆش. کاک بەختیار، کاک ئیدریس، کاک نزار، کاک حاجی سەفین، دکتۆر سەباح، سەوسەن خان، گوڵستان باقی، کاک شێخ زاهیر، کاک بەهمەن، ڕۆژان خان. کەسێ نەمان نووسیبێ؟ نووسیومانی کاک شێخ. دکتۆر زێدان. ئا دکتۆر زێدان. کەسێ نەمان نووسیبێ لێرە؟ کلارا. باشە. کاک عەلی، کاک ڕزگار، دکتۆرە شایان، شیرین ئەمین، ئاشنا خان، کاک مەلا ناسر، گوڵستان خان. کەس هەیە لێرە نەمان نووسیبێ؟ کاک عوسمان. دکتۆر محێدین، هەڵەست خان، سەرچنار خان. تەواو؟ مامۆستا ئەبوبەکر. کاک مەلا ناسر فەرموو. بە ناوی خوای گەورە و میهرەبان بەڕێز سەرۆکی پەرلەمان سەبارەت بە مادەی یەک بڕگەی یەکەم ئەنجومەنێک بە سەرۆکایەتی وەزیر پێک دێت بۆ رێکخستن و پلاندان پلاندانانی کارەکانی دەستەی بەڕێوەبردنی ناوەند بە ئەندامێتی ئەم لایەنانەی خوارەوە کە پلە وەزیفیان لە بەڕێوەبەری گشتی کەمتر نەبێت لەو وەزارەتانەی کە نوێنەریان هەیە. من پێویستە خاڵێک زیاد بکرێ کە وەزارەتی شەهیدان و ئەنفالکراوان زیاد بکرێ بۆ ئەوەی لەو وەزارەتە ئەرشیف و دۆکۆمێنتی زۆر باش هەیە. زۆر سوپاس. بەڵێ گوڵستان خان. بەڵێ جەناب. بەڕێز سەرۆکی پەرلەمان سەبارەت بە مادەی پێنج بڕگەی یەکەمیان من پێشنیارەکەم ئەو ئەنجومەنەی کە بە سەرۆکایەتی وەزیر پێک دێ بۆ ڕێکخستن و پلاندانانی کارەکانی دەستەی بەڕێوەبردنی ناوەند ئەندامێتی سەرجەم نوێنەری وەزارەتەکان و ڕێکخراوەکانی تێدابێت بۆ دیاریکردنی بەڵگە بایەخدارەکان و کۆکردنەوەی بەڵگەکان چونکە لە زۆربەی وەزارەتەکان بەڵگەکان هەیە یانی ئەوە کارێکی پێویستە تەنیا ئەم وەزارەتانە نیە سوپاس. بەڵێ سوپاس. کاک عەلی حەمە ساڵح. بەڕێز سەرۆکی پەرلەمان، من لە مادەی پێشووتریشا تێبینییەکم هەبوو، لەمەیشا دیسان دووبارەیەکەمەوە. ئەم موئەسەسە کە دروستەکرێت تووشی بەریەکەوتنێکی گەورەیە بێت لەگەڵ ئەو ناوەندانەی کە سەر بە حکومەت نین. ئێمە قسەمان لەگەڵا کردوون چەند جارێک، ئەوان ئامادە نین ئەم ناوەندانە بخەنە سەر حکومەت. کەواتە ئەبێ میکانیزمێکی دروست بۆ مامەڵەکردن لەگەڵیانا بگیرێ. بۆ نموونە یەعنی تا دە ساڵی تریش ناوەندێ پێ بگەیەنی وەکو ئەو ناوەندەی مامۆستا مەزهەر نیە بۆ ئەرشیفی هونەری و گۆرانی کوردی دروست نابێتەوە قورسە یا ئەوەی مامۆستا ڕەفیق. بۆیە خاڵێ زیاد کەین خاڵی هەشتەم نوێنەری ناوەندەکانی ئەرشیفی تیا بێ لەم ئەنجومەنە بۆ ئەوەی میکانیزمێکی تەنسیق ئەکرێ ئەوان وەک خۆیان بمێننەوە بەڵام میکانیزمی تەنسیق هەبێ لەگەڵیانا ئەم بەریەککەوتنە دروست نەبێ ئەگەرنا یەعنی ئەمە دیسانەوە من چونکە نوێنەری ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی ئەوان ناگرێتەوە نوێنەری ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی ئەمە هەر موئەسەسەیەکی ترە سەر بە حکومەتە ڕاستە سەرپەرشتی ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنیەکە و ئەوان ڕێکخراوی کۆمەڵگەی مەدەنیش نین ناوەندی ئەرشیف و بەڵگەنامەین بۆیە پێشنیارەکەم ناوەندەکانی ئەرشیف بگرێتەوە وەکو دامەزراوەیەکی سەربەخۆ کە لە کوردستانا هەن لەم ئەنجومەنە حزوریان هەبێت. بەڵێ کاک عەلی سپاس. دکتۆرە شایان. بەڕێز سەرۆکی پەرلەمان شایان کاکە ساڵح، پێشنیار دەکەم خاڵێک زیاد بکرێ بۆ بڕگەی یەکەم بە ڕیزبەندی ژمارە هەشت و بنووسرێ وەزارەتی پلاندانان. بەڵێ سوپاس. سەرچنار خان. بەڕێز سەرۆکی پەڕلەمان سەبارەت بە مادەی پێنج وەڵا من ئەو پرسیارم بۆ دروست بوو یانی بەڕاستی لە مادەی پێشوا کاتێک کە پێناسەی ناوەند کراوە هەرچەندە من لەگەڵ ناوەندم لەگەڵ بەڕێوەبەرایەتی گشتیا بووم ئەو ناوەندە ئەرکی بۆ دانەنراوە بەس تایبەتمەندی بۆ دانراوە ئێستا ئیزافەتەن بۆ ناوەندەکە هاتووە ئەنجومەنێکیش دروست کراوە بە سەرپەرشتی وەزیر و حەوت ئەندامی بۆ دانراوە کە لە بەڕێوەبەری گشتی کەمتر نەبێت. ئەرکیشی بۆ دانراوە. ئێ باشە ئەم ناو ئەم ئەم ئەنجومەنە من بە زیایە ئەزانم ئەم ناوەندە بۆ خۆی ئەم کارە ناکات؟ بەرپرسی ناوەندەکە ئەم خۆی سەرپەرشتی ئەمە بکات و ئەندامەکانیش لە بەڕێوبەری گشتی نەبن بەڵکو کەمتر بن و ئەم پێویست ناکا وەزیر کۆیان کات چکۆ کاری سەرەکی ئەرکەکانی ئەم ئەنجومەنەیش ڕاستەوخۆ بنێرێ بۆ ئەرکەکانی ناوەند یەعنی ئەو ئەرکانەی کە ئەنجومەن ئەیەوێ بیکا ناوەند بیکا و لە جیاتی وەزیریش بەڕێوەبەری ناوەندەکە ئەم ئەم کارانە ئەکات و ئەو حەوت ئەندامەش بەڕێوەبەری گشتی کەمتر نەبێت چونکە خۆی بەڕێوەبەری گشتی ئەبێ ئاستیان بێتە خوارەوە. سوپاس. بەڵێ زۆر سوپاس. هەڵەس خان. بەڕێز سەرۆکا پەرلەمانی تێبینیت من سەر مادە پێنجێ ئەڤەیە ئەف ئەنجومەنە بهێتە گۆڕین بوردەکی ڕاوێژکاری بوردەکی ڕاوێژکاری بتن دێ باشتر بتن کۆ هەفت ئەنداما پێک بێتن و وەزیر سەرپەرشتیاوانە بکەتن. پلە وەزیفیش ڕێڤەبەرێ گشتی کەمتر نەبتن ئەڤە بێتە دابەزاندن یەعنی پلە وەزیفی پیچەکادی کێمتر بێتن دا دەلیڤە هەبتن بۆ هندەک بەڕێزندی تر ژی بشێن ڤی کارێ هە ئەنجام بدەن. سەبارەت بڕگا سێش مادە پێنجێ ئەگەر ئەنجومەنێ ئەنجومەنێ هەفت ئەنداما پێک بێتن ڤی کارێ هەنێ بکەتن ئایا پرسیار ئەڤە هەمان پرسیارە مامۆستا سەرچنارخانێ ئەرکێ ناوەندا بەڕێوەبەرێ ناوەند چییە؟ بەر هەندێ دیتنا من ئەڤە هەنێ بێتە پاڵپشتکردن بۆ بەڕێوەبەری ناوەندێ باشتر بتنش ئەنجومەنێ وەزارەتێ. بەڵێ سوپاس. کلارا خان. بەلێ سەرۆکە پەرلەمانی سەبارەت مادەی پێنج من پرسیارێک هەیە خالا شەشی ئەکادیمیای کوردستان یعنی ڕامان چییە چ تشتە ئەکادیمیای کوردستان و هەروەسا خالە کادی بهێتە زێدەکردن هەشت دەستە سەربەخۆکان. زۆر سوپاس. بەڵێ سوپاس. ئەکادیمیای کوردی هەیە ئێستا وجودی هەیە و قانونیشی هەیە کلارا خان. بەڵێ کوردی. بەڵێ. بەڵێ ڕۆژان خان. بەڵێ سوپاس. بەڕێز سەرۆکە پەرلەمانی بۆ پتر خزمەتکردنا ڤێ ئامانجت ڤێ یاسایە کو ئەم هەمی متەفقنە ڤ یاسا بۆ ئەرشیفکردنا کۆکردنا ئەرشیفیە گەلی کوردستانێ و بۆ پتر دا ئامانجت ڤێ مادە برگت ڤێ یاسایە بێن جهینانێ بۆ نمونە مادە چوار برگە ئێک بەشی پەیوەندیای لێ هەی مادە سێ برگە دوو خالا دوو گەڕاندنا ئەرشیفیە ئەز پێشنیار دکەم کو بەشێ پەیوەندیا فەرمان بەشەکێ یان خالێکێ ئیزافە بکەن فەرمانگەی پەیوەندیەکان لێ ئیزافە بکەن چونکە یە سەردانا ئینستیتیوتا کوردی کرد بتن زانتن چ ئەرشیفێک گرنگی هەی کو مێژووە گەلی کورد تێدا هاتیە پاراستن ژلای زۆر بەڕێز دکتۆر کەنداڵ نەزان و وەک ئەرکێکی نیشتیمانی لێت پارێزتن ژبەر هەندێ ئەز پێشنیار دکەم فەرمانگەی پەیوەندیا لێ بێت ئیزافەکردن و زۆر سپاس. بەڵێ سپاس. کاک بەختیار. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەبارەت مادەی پێنجەم پەیوەندی قەسەکانی ڕۆژان خانی دەکەم کو نوینەری فەرمانگەی پەیوەندییەکانی دەرەوە هەبێت، ئێمە ئەرشیفەک زۆرمان لە دەرەوە هەیە پێویستە ئەو ئەرشیفە بگەڕێتەوە ئێرە، جگە لەوی پرۆتۆکۆلی دەولی هەیە، ڕەنگە هەندێک وڵات هەیە ئیستیفادەی لە ئەرشیفی یەکتر ئەکەن، بە ڕێگای پەیوەندییەکانی دەرەوە دەتوانن ئەو ئیستیفادە لە یەکتر بکەن. سەبارەت بە ئەندامەتی نوینەرانی ئەو ئەنجومەنە دەبێت لە بەرێوبەری گشتی کەمتر نەبێت. لە مادەی چارەم تەعریفی بەرێوبەری ناوەند کرا وەکو بەرێوبەرەک نەگوترایە بەرێوبەری گشتی. ئەگەر لەوێ ئیزافە بکرێت باشتر دەبێت. و ئەکادیمیای کوردستان ئایا بەرێوبەراتی گشتیان هەیە یان ئەو ڕێکخراوەکانی دیتر؟ و زۆر سوپاس. بەڵێ سوپاس. ئەو پرسیارە بەجێیە سەلما خان. بۆ پرسیاری کاک بەختیار. بەڵێ کاک ئیدریس. بەرێ سەرۆکی پەرلەمان، قسەکانی من کرا پشتگیری لە کاک بەختیار و ڕوژان خان دەکەم لەبەر ئەوەی فەرمانگەی پەیوەندیەکان بە هەماهەنگی لەگەل نوێنەرایەتیەکانی هەرێم دەتوانن بەلگەنامەی گرنگ بۆ هەرێم بگێڕین. زۆر سوپاس. بەڵێ سوپاس. کاک حاجی سەفی. بەڕێز سەرۆکی پەرلەمان، ماددەی پێنجەم یەکەم کاک بەختیاریش پشتیوانی کاک بەختیار دەکەم یەکەم جار لێرە نووسیتی پلەی وەزیفیان لە بەڕێوەبەری گشتی کەمتر نەبێت لە پێنجەمیش هاتیە بەڕێوەبەری ناوەند یعنی تەناقض دەبیتن لە بەینی بەڕێوەبەری ناوەند و بەڕێوەبەری گشتی. سپاس. بەڵێ کاک حاجی سوپاس. دکتۆر سەباح. بەڕێز سەرۆکی پەرلەمان، پاڵپشتی قسەکانی من کرا، بەس پاڵپشتی. بەڕێز کاک مەلا ناسر دەکەم کە نوێنەری وەزارەتی شەهیدان و ئەنفال کراوان، هەروە پشتگیری خوشکە ڕوژان دەکەم بۆ پێشنیارەکەی، زۆر سوپاستان دەکەم. بەڵێ سەوسەن خان. بەڕێز سەرۆکی پەرلەمان، منیش پشتگیری کاک دکتۆر سەباح و مەلا ناسر دەکەم کە دەبێ وەزارەتی شەهیدان و ئەنفالکراوان زیاد بکرێ بەو پێیە کە گەلی کورد لە لایەن ڕژێمە یەک لە دوایەکەکان ئەنفال کراوە، جینۆساید کراوە و زۆر لەو بەڵگەنامانە نەگەڕێنراونەتە بۆ هەرێمی کوردستان، لەبەر ئەوە پێم باشە یانی وەزارەتی شەهیدان و ئەنفالکراوانیش زیاد بکرێت. زۆر سپاس. بەڵێ سپاس بۆ بەڕێزت. کاک عوسمان سێدەری. پەرلەمان مادەی پێنجەم بڕگەی یەکەم پشتیوانی لە قسەکانی کاک مەلا ناسر و و هەروەها ئەوانەی کە پشتگیریان لەویش کردووە ئەکەم و هەروەها وەزارەتی پێشمەرگەشی بۆ زیاد بکرێ لەبەرەوەی وەزارەتی پێشمەرگە خاوەن ئەرشیفێکی زۆر زۆر دەوڵەمەندە خاوەنی هەموو ئەرشیفەکانی شۆڕشەکە یەک لە دوایەکانی گەلی کوردستانە. زۆر سپاس. سپاس کاک عوسمان. شیرین ئەمین. بەڕێز سەرۆکی پەڕلەمان شیرین ئەمین، منیش بە هەمان شێوە پێشنیاری ئەوە ئەکەم کە لەو ڕیزبەندەدا نوێنەری وەزارەتی پلاندانان و و وەزارەتی شەهیدان و ئەنفالکراوان هەبێت بۆیە پشتگیری لە بەڕێزان دکتۆرە شایەن و بەڕێز کاک مەلا ناسر ئەکەم. سوپاس. بەڵێ سوپاس بۆ بەڕێزت. ئاشنا خان. بەڵێ بەڕێز سەرۆکی پەرلەمان، منیش پشتیوانی قسەکانی خاتوو شیرین ئەکەم بە زیادکردنی وەزارەتی پلاندانان و خاتوو شایەنیش هەمان پێشنیاریان کرد، کاک عەلیش دەستان خۆش بێ. بەڵێ سوپاس. کاک ڕزگار. بەڕێز سەرۆکی پەرلەمانی کوردستان، مادەی 5 لێرەدا ئەڵێ ئەنجومەنێک بە سەرۆکایەتی وەزیر پێک دێت بۆ ڕێکخستن و پلا بۆ ڕێکخستن و پلاندانانی کارەکانی دەستەی بەڕێوەبردن. ئایا ئەم ئەنجومەنە کە پێک دێ یعنی ئەنجومەنێکی ڕاوێژکاریە یاکو سەرپەرشتی ئەم ناوەندەکە؟ یعنی ئەمە لێرە ئەگەر ئەو ناوەندە یا با بڵێین ئەو بەڕێوەبەرایەتەی کە دانرێت چۆن ئەکرێت یعنی هەمویان پلەیان بەڕێوەبەری گشتی بێ؟ لێرە لە مادەی چواریش باسمان کرد ئەگەر ئەم ئەنجومەنە ئەنجومەنێکی ڕاوێژکاری بێ ئەمە ئەکرێت، بەڵام بەڕێوەبەرەکە ئەکرێ بەڕێوەبەری گشتی بێ و ئەوە نوێنەرەکانی وەزارەتەکانی تر یعنی مەسئولی بەش بن، بۆیە بەڕێوەبەرایەتیەکە بەڕێوەبەرێکی گشتی بێ بێ ئەوانیش ئەندامن تیایە. بەڵام ئەوەی کە با بڵێن وەزیر سەرپەرشتیەکە ئەو ئەنجومەنە، ئەگەر ئەنجومەنێکی ڕاوێژکاری بێ وەکو سەرچناخانیش باسی کرد ئەمە ئەکرێت. و پشتگیری لە پێشنیارەکەی سەرچنارخانەکەم و کاک مەلا ناسر کە باسی ئەوەی کرد نوێنەری وەزارەتی شەهیدانیشی تیا زیاد کرێ. سپاس. بەڵێ زۆر سپاس. دکتۆر محێدین. بەڕێز سەرۆکی پەرلەمان، پێش ئەوەی تێبینیەکان بدەم پشتگیری لە برای بەڕێزم کاک مەلا ناسر دەکەم بە ئیزافەکردنی وەزارەتی شەهیدان و ڕۆژان خان بە ئیزافەکردنی فەرمانگەی پەیوەندیەکانی دەرەوەی هەرێم. ئەوەی پەیوەندی تر ئەوەی هەیە خاڵی شەشەمە خۆی ئەکادیمیای کوردی، ئەکادیمیای کوردستانە، تەمەنامان دەکرد ئەکادیمیای کوردستانی بەڵام ئەکادیمیای کوردیە. ئەوی تریان من پێشنیاری ئەوە دەکەم ئیزافەیەک بکەم کە بە زنجیرەی هەشتەم بێ کە نوێنەری ناوەندەکانی بە دێکۆمێنتکردنی بەڵگەنامەکانی نەتەوەیی و نەتەوەکان و پێکهاتەکانی هەرێمی کوردستان بێ. تورکمانە، سریان، کلدان، ئاشوور، جوولەکەیە، کاکەییە، ئێزیدی، ئەوانە کۆمەڵێک ناوەندیان هەیە پەیوەندیان بە پاراستنی بەڵگەنامەکانی خۆیان هەیە، بۆیە پێشنیار دەکەم نوێنەری ئەوانیش لەو کۆبوونەوانە یاخود لەو ئەنجومەنە نوێنەریان هەبێت، چونکە فەرمانگە ناحکومییەکان نوێنەرایەتی ئەوانە ناکا کە هەندێک ناوەندی گرنگمان هەیە لە کوردستان. زۆر سپاس. ئەوەی پەیوەندی بە دووەمیان هەیە کە باس لە کۆبوونەوە دەکا کە لەسەر داوای سەرۆک کۆ دەبێتەوە. باشە گەر سەرۆک داوای نەکرد، ئەم پێم وایە دەبێت کۆبوونەوەی دەوریان بەلای کەم 6 مانگ جارێک کۆبوونەوەی خۆی بکا، ئەگەر لە کاتی پێویستیشدا بوو کۆبوونەوەی داوا بکاتن. لە خاڵی سێیەمیان ئەرکەکانی ئەنجومەن پێشنیاری بڕگەیەک دەکەم کە جگە لەوە سەرپەرشتی و بەدواداچوون بۆ ئاستی جێبەجێکردنی پلان و ستراتێجیەتی داڕێژراو یەعنی هەم متابەعە بکاتن و هەم سەرپەرشتیان بکات بۆ ئاستی ئەو پلانەی کە دانراوە. لەگەر لابردنی بڕگەی چوارەمم لە خاڵی سێیەم کە ڕەزامەندی لەسەر ناکرێت بەشێک ڕەزامەندی لەسەر بەشە بودجەی خۆ بدات چکو هەر بەشێک لەو بەشانەی کە سەر بە وەزارەتن لە زمنی وەزارەتەکان بودجەی تەرخانکراویان بۆ دادەندرێ و زۆر سوپاس. بەڵێ کاک تۆر سوپاس. مامۆستا ئەبوبەکر. بەڕێز سەرۆکی پەرلەمان، من قسەکانم کرا پشتگیری خاتوو سەرچنار و خاتوو گوڵستان سەعید و هەلس خانمەکەم، بەڵام لەسەر ئەوەی کە ئیزافەکردنی ئەو وەزارەتانە ئەو بەڕێزانە لە مادەی شەشاڵێ سەرجەم دامەزراوە فەرمییەکانی هەرێم ئەرشیفەکانی خۆیان ڕادەستی ناوەند دەکەن، لەبەرئەوە پێویست ناکە هەموو وەزارەتەکان ئێمە بخزێنینە ناو ئەم موئەسەسەوە. یەک پرسیارێکم لە بەڕێز سەرۆکی لیژنەی ڕۆشنبیریش هەیە، وەکو خۆی باسی کرد ئەنستیتۆی کەلەپوری کوردی کە جەنابی مامۆستا مەزهەری خالقی سەرپەرشتیەکە کاری زۆر گەورەی کردووە، ئایا ئەمە لە ناو فەرمانگەی ڕێکخراوە ناحکومییەکان جێ بێتەوە یان لە کوێیە جێگەی ئەوتان بۆ کردۆتەوە کە ئیشی زۆر گەورە و مەزنی کردووە لەسەر ئاستی هەر چوار پارچەکەی کوردستانیش؟ زۆر سوپاس. حەتا خولی پێشوو داوای دەکرد ئەنیستێتۆکەی ئەو بکرێتە قانونێکی فەرمی، یانی لیژنەی ڕۆشنبیریش تەبەنی کرد. زۆر سوپاس. بەڵێ زۆر سوپاس. کاک نزار. بەڕێز سەرۆکی پەرلەمان، من دوو تێبینیم هەیە، تێبینی یەکەمیان پشتگیری لە ڕێیەکەی کاک بەختیار دەکەم سەبارەت بە ناوی بەڕێوبەر و بەڕێوبەری گشتی کەوا لە مادەی دواتر ناوی بە بەڕێوبەر هاتووە. خاڵی دووەمیشم ئەوەیە زۆر لە تێبینی هەڤاڵانمان سەبارەت بە زیادکردنی چەند وەزارەتێک بۆ ناو ئەو ئەنجومەنە. پرسیارەکەی من ئەوەیە یان دەبێ هەندێ وەزارەتی تر ئیزافەی ناو ئەم ئەنجومەنە بکەین یان ئەوە تا گەر بکرێ ئەو ئەنجومەنە ڕاستەوخۆ سەر بە ئەنجومەنی وەزیران بێ پێم باشترە و زۆر سوپاس. بەڵێ سوپاس. گوڵستان باقی. بەڕێز سەرۆکا پەرلەمانی سەبارەت مادەی پێنجێ ئەنجومەنێک بە سەرۆکایەتی وەزیر پێکدێت بۆ ڕێکخستن و پلاندانانی کارەکانی دەستەی بەرێوەبردنی ناوەند بە ئەندامێتی نوێنەری ئەم لایەنەی خوارەوە کە پلەی وەزیفیان لە بەرێوەبەری گشتی کەمتر نەبێت. الڤێرێ بەحسێ پلە وەزیفی کریە کو بەرێوەبەری گشتیە پسیار الڤێرێ ئەڤەیە بوچی خاڵا پێنجێ دا ناڤێ بەرێوەبەر هاتیە یەعنی الڤێرە دا بەحسێ بەرێوەبەری گشتی کریە و دوێرێ دا ناڤێ رێوەبەری هاتیە دووبارە و پشتەڤانیا هەڤاڵ ڕوژان خانێ دکەم بۆ پێشنیارە وێ جهێ خو دا و هەروەسا کاک بەختیاریش زۆر سپاس. بەڵێ زۆر سپاس کاک بەهمەن. بەڕێز سەرۆکی پەرلەمان من هەر لە ماددەی چواریش باسی ئەو بەڕێوبەرەم کرد ناوەندەکە هیوادارم لیژنەی بەڕێز لەگەڵ وەزارەتی ڕۆشنبیری بگەنە سیغەیەک بۆی بکرێتە بەڕێوبەری گشتی بۆی لێرەش لە ئاستی خۆی بێت لەناو ئەو ئەنجومەنەی کە بۆ دیاریکردن و کارەکانە. پێشنیا پشتگیری لە پێشنیارەکەی کاک بەختیار و ڕۆژان خان ئەکەم کە فەرمانگەی پەیوەندیەکانی دەرەوە زۆر گرنگە لە ناویا بێت چونکە ئەوان پەیوەندیەکان دروستەکەن لە دەرەوە ئەرشیفەکان بۆ گەڕێننەوە لەگەڵ دەستەی ناوچە کوردستانیەکان چونکە ئێمە گرفتی گەورەمان لەسەر بەڵگە مێژوویەکانی تایبەت بە ناوچە کوردستیانەکانی دەرەوەی ئیدارەی هەرێمە بۆیە ئەوانیش تیابێ بۆ ڕاوێژکردن خراپ نیە لەمە لە سێیەمی ئەو مادەیە فەقەرەی سێیەمی ڕەزامەندیدان لەسەر پێشنیاری بودجەی ساڵانە و ژمێری کۆتایی ئەگەر ئەوە لایش نەبرێ بەڵام هەر خاڵێکی بۆ ئیزافە بکرێ بڕیاردان لەسەر بودجەیەکی تایبەتی بۆ گەڕاندنەوەی بەڵگەنامەیەکی تایبەت بە هەرێمی کوردستان تەبعەن ئەمە هاوڕێیان زۆر گرنگە هەندێک بەڵگەنامەی مێژوویی هەیە بە ملیۆنان دۆلاری پێویستە بۆی بیگەڕێنیتەوە یانی ئێستا من دەزانم کە جولەکەکان لە هەندێک وڵات هەندێک نوسخەی تەورات هەیە بە مەلاین دۆلار ئەدەن بەس ئەو دەوڵەتانە پێیان بفرۆشێتەوە نایدەنەوە یانی هەندێک بەڵگەنامە پێویستی بە بودجەیەکی تایبەتی بۆی بیکڕی بۆ یەکێکی تر لە ئەرکەکان ئەنجومەنەکە ئەوە بێ کە بڕیار بدا کە ئەنجومەنی وەزیران ئەم بودجە تایبەتەی بۆ تەرخان کا بۆ کڕینەوەی فڵان بەڵگەنامە زۆر سوپاس. بەڵێ زۆر سوپاس کاک شێخ زاهیر. بەڕێز سەرۆکی پەرلەمان. مادەی 5 یەکەم ئەنجومەنێک بە سەرۆکایەتی وەزیر پێک دێت بۆ ڕێکخستن و پلاندانانی کارەکانی دەستەی بەڕێوەبردنی ناوەند بە ئەندامێتی نوێنەری ئەم لایەنانەی خوارەوە کە پلەی وەزیفیان لە بەڕێوەبەری گشتی کەمتر نەبێت. لێرە لە خاڵی 5 بەڕێوەبەر هاتێ، کەواتە سەردێری ناونیشانی یاسایەکە دژە لەگەڵ ناوەڕۆکەکەی، بۆیە پێشنیار دەکەم بەم شێوەی لێ بکرێت، ئەنجومەنێک بە سەرۆکایەتی وەزیر پێک دێت بۆ ڕێکخستن و پلاندانانی کارەکانی دەستەی بەڕێوەبردنی ناوەند بە ئەندامێتی نوێنەری ئەم لایەنانەی خوارەوە کە پلەی وەزیفیان لە بەڕێوەبەری گشتی کەمتر نەبێت جگە لە بەڕێوەبەری ناوەند. جگە لە بەڕێوەبەری ناوەندی بۆ زیاد بکرێت و خاڵێکی تریش زیاد بکرێت بە ژمارە 8 وەزارەتی داد ئیزافە بکرێت، لەبەر ئەوەی وەزارەتی داد یەکێکە لەو وەزارەتە گرنگەکان کە کاتێک بەڵگەنامە قانونیەکان یاخود بەڵگەنامان ئەو بەڵگەنامانە کە لە ڕووی قانونی پێویستیان بە سەلماندن هەیە تایبەتە بە وەزارەتی داد و زۆر سوپاس. بەڵێ کاک شێخ سوپاس. دکتۆر زێدان. بەڕێز سەرۆکی پەرلەمان، بەر لە تێبینیەکەم بڵێم پێویستە لە سەرجەم مادەکانی ئەو پێشنیازە یاسای ژمارە پێنجی بەڕێوەبردن و پاراستنی شوێنەوار ڕەچاو بگیرێت لە پێداچوونەوەی، چونکە بەشێک لە دەستنووسەکان ئێمە لە یاسای شوێنەوار پێناسەمان کردووە کە دەستنووسی کەلەپوورین جیاوازن لەگەڵ ئەو دەستنووسانەی کە لەو ئەرشیفە بەکاردێن، بەڵام پشتگیری تێبینیەکانی کاک بەختیار و سەرچنار خان دەکەم، چونکە ئەگەر ئێمە ئەنجومەنێک پێک بێنین کە وەزیر سەرپەرشتی دەکا هەموویان بەڕێوبەری گشتین، کەمترین پلە ئەو کەسە مەعنیەیە کە خۆی سەرپەرشتی ئیشەکە دەکا، بەڕێوبەری ناوەندە. واتە ئەو مادەیە بڕگەی یەکەمی پێویست ناکە لێرە بەکار بهێندرێت، دەکرێت لە مادەی یەکەم پێناسەی ئەنجومەنێک بکرێت کە سەرپەرشتی کارەکانی ئەو ناوەندە دەکا بە سەرۆکایەتی وەزیر و بەڕێوبەری ناوەند لەگەڵ لایەنە پەیوەندیدارەکان لە حکوومەتی هەرێمی کوردستان. ئەوجا لەو کاتە هەر هەر لایەنێک کە پێویستە، ئێمە چەند لایەنێک لێرە ئاماژەی پێ کراوە، پێشنیاری چەندین لایەنی تر کرا، دەکرێ لەوێ بڵێن لایەنە پەیوەندیدارەکان لە حکوومەتی هەرێمی کوردستان. یەک پێناسەی کورت لە مادەی یەکەمدا ئاماژەی پێ بکرێ. بڕگەی دووەمی ئەو مادەیە. ئەنجومەن لەسەر داواکاری سەرۆک کۆدەبێتەوە. سەرۆک کێیە؟ ناسراو نییە لێرە. چونکە وەزیر. ناسراو نییە، پێویست بە وەڵام ناکات. سەرۆک لێرە مەبەستی لێرە ناوەندە بە بەڕێوبەری ناوەند ئاماژەی پێکراوە. کەواتە لێرە دژیەک دێت لەسەر ئەو ئەنجومەنە خۆیان بەس کە سەرۆک دێت وەزیر بە سەرۆک ئاماژەی پێ ناکرێت لە هیچ نوسراوێک دەبێ بڵێ ئەنجومەن لەسەر داواکاری وەزیر کۆ دەبێتەوە بۆ بۆ بانگهێشت کردنیان زۆر سپاس. بەڵێ زۆر سپاس سارا خان. بەڕێز سەرۆکی پەرلەمان، پشتگیری قسەکانی دکتۆر محیەدین دەکەم. سەبارەت بە ماددە 5 بڕگەی 5 ئەکادمیای کوردستان نووسرایە، ئەکادمیای کوردییە گەر هەڵە نەبم. ئێمەش وەکو پێکهاتەی تورکمان لە وەرزی یاسادانان پرۆژەیەکمان دەبێت لەسەر پرۆژەی ئەکادمیای تورکمانی، ئایا ئێمە سوودمەند دەبین لەو بڕگەیە؟ و بڕگەی حەوتەم فەرمانگەی رێکخراوەکانی کۆمەڵگای مەدەنی، ئەمە دەزانین هەتا ئێستا 5500 رێکخراوی کۆمەڵگای مەدەنی هەیە، ئایا بە چ پێوەرێک بە چ میکانیزمێک هەڵبژاردن دەکرێت لە نێوان ئەم رێکخراوانە؟ زۆر سوپاس. بەڵێ زۆر سوپاس. مادەی دوای ئەوە بەڕێزان ئەم مادەیە موناقەشە زۆر هەڵەگرێ، پێشنیارەکەم وەڵامی ئەندامانی پەرلەمان مەدەنەوە بۆی بتوانین ئیسفادە لە مادەی 91 بکەین لە دوای هاوئاهەنگی کردن لەگەڵ حکوومەت پێکهاتەکە چی لێکەین. ئێستا بۆی شتێک نەڵێین دواتر ڕەنگە ڕەئیمان بگۆڕێ ڕەنگە شتێکی جیاوازمان بیرۆکەیەکی جیاوازمان هەبێ. بەڵێ کاک بژار. بەڕێز سەرۆکی پەرلەمان، پشتگیری قسەکانی جەنابت دەکەین، بەڵام حەزم کرد تەوزیحێک بدەم، چونکە لە هەندێ جەلسەی تر ئێمەش تووشی ڕەخنە بووین، مەسەلەن ئەندامان حەقی خۆیانە دەڵێن ئێمە قسە دەکەین، پێشنیار دەکەن، داوای تەوزیح دەکەن، ئێوە قسە ناکەن. ئێمەش موراعاتی کات دەکەین، لەگەڵ ئەوەش ئەوەی جەنابت دەڵێ بەپێی پەیڕەو بۆ ئامادەکردنی ڕاپۆرتی دەنگدان لە کۆبەندی ئەو بژاردانە ئێمە ئیتیفاق لەسەر ئەوە دەکەین بە چ شێوەیەک باشتر خزمەتی یاساکە بکەین. لەسەر هەر مادەیەک ئەگەر بە کەمی بێ من وەکو شەخس محتاجی 10 دەقەم بۆ ئەوەی تەوزیحاتی پێویست بدەم. بەس کە من قسە ناکەم منیش مراعاتی ئەوە دەکەم بۆ ئەوەی ئەندامان گلەیی نەکەن بڵێن لێژنەی تایبەتمەند هەر کە دوای مادەیەک تەواو دەبێ هیچ تێبینیەک نییە هیچ تەوزیحێک نییە یان جوابی پرسیارەکانی ئێمە نادرێت بۆیە ئەو تەوزیحەم دا بۆ ئەوەی مراعاتی ئێمەش بکەن. زۆر سوپاس. زۆر زۆر سوپاس. بە دیاریکراوی ئەو ماددەیە زۆر قسەی لەسەر کرا و ئەوەش دروستکردنی هەیکەلیەتێکە کە ڕەئی جیاوازی لەسەرە و دروستکردنی هەیکەلیەتێکیش پێویستە لەگەڵ وەزارەتی مەعنی قسە بکەین ئەگینا بۆتان هەیە وەڵامی هەموو شتێک بدەنەوە. بەڵێ کاک بژار. بەڕێز سەرۆکی پەرلەمان، بەڕاستی حەز دەکەین بۆ جاری داهاتووش هەندێ جار تەنسیقێکی باشترمان هەبێ لەسەر مەوزوعی بەڕێوەبەر و بەڕێوەبەری گشتی لەسەر مادەی چوار. ئەگەر لە بیدایەت ئەو حەقەمان هەبا کە قسە بکەین، دڵنیام 20 ئەندام قسەی کردیە هەمووی تکرارە و مەنتقیشی تێدایە، بەس ئەگەر لە بیدایەت ئێمە تەوزیح بدەین ئیحتیمالە ئەو قسانە هەمووی یعنی ئەو مەترسیە یان ئەو دوودلیە لە ئەندامانی پەرلەمان نەمینێت. بۆیە تکا دەکەم هەندێ جار کە ئێمەش لە بیدایەتی مادەکە ئەگەر داوای قسە داوای مۆلەت بکەین کە قسە بکەین ڕێگا پێمان بدرێت، چونکە ئێمە دەزانین لەسەر هەندێ مادە دوودلی هەیە یان گومان لەسەرە، بۆ ئەوەی تەوزیح ئێمە لەو کات باشتر دەبێت. زۆر سوپاس. بەڵێ سوپاس. داوای کەن بێگومان دەرفەتتانە دەین بۆی ڕوونکردنەوە بدەن. تەنانەت هەنێک جار پێش ئەوەی دەست بە خوێندنەوەی ماددەیەکیش بکرێت پێمان وایە پێویستە هەر توانین دەرفەتتان لە هەموو کاتێکا ئەتوانن ئێوە داوای دەرفەت بکەن. ماددەی شەش. بەڕێز سەرۆکی پەرلەمان، مادەی شەش، سەرجەم دامەزراوە فەڕمیەکانی هەرێم ئەرشیفی تایبەت بە کاروبارەکانیان ڕادەستی ناوەند دەکەن دوای کۆتایی هاتنی کارەکانی مەگەر تایبەتمەندیەکانی بۆ پاشینە بمێنێتەوە. بەڵێ بەڕێزان کێ ئەیەوێ قسە بکا بیاننووسە مونا خان. بەڵێ ئاشنا خان، کاک حیکمەت، خەدیجە خان، دکتۆر زێدان، کاک مەم ئەسکەندەر، مامۆستا ئەبوبەکر، دکتۆر محێدین، کێی تر؟ دکتۆرە شایان شێخ زاهر. کاک شێخ زاهر فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان، ماددە شەش، سەرجەم دامەزراوە فەرمییەکانی هەرێم ئەرشیفی تایبەت بە کاروبارەکانیان ڕادەستی ناوەند دەکەن دوای کۆتایهێنانی کارەکانیان مەگەر تایبەتمەندییەکانی بۆ پاشینە بمێنێتەوە. بۆ پاشینە بمێنێتەوە مەبەستیان چیە لێرانە؟ داوا لە لیژنەی تایبەت دەکەم ئەگەر ڕوونکردنەوەکمان بداتێ. زۆر سوپاس. بەڵێ کاک بژار مەبەستتان چیە لەوە؟ گیان یەکێکتان قسە بکەن کامتان قسە دەکەن؟ بەڕێز سەرۆکی پەرلەمان، مەبەستمان لەو بابەتەیە ئێمە وەختی خۆی بۆ نمونە وەزارەتی یەکمانە بوو تایبەتمەند بە وەزارەتی ژنان بۆ نمونە ئەو کاروبارانەی یان دامەزراوەیەک لە هەرێمی کوردستانا نامێنێ لا دەڕوات و هەڵدەوەشێتەوە کاروبارەکانی خۆی تەسلیمی ئەم ناوەندە دەکا بۆی ئەرشیفەکانی بمێنێتەوە مەبەستمان بۆ نمونە لەم کاتەیا وەزارەتی ناوخۆ نیە کە لە کارەکانی خۆی بەردەوامە و ئیشەکانی خۆی ئەکات. سوپاس. بەڵێ کاک مەم ئەسکەندەر. بەڕێز سەرۆکی پەرلەمان، وەک پێشتر هەڤاڵان ئاماژە بەوەیان دا کە بێجگە لە دامەزراوە فەرمییەکان خەڵکی تریش ئەرشیفیان لایە، ئەو ئەرشیفەش ڕەنگە گرنگ بێت بۆ گەلی کوردستان. ئێمە لێرە بەس باسی دامەزراوە فەرمییەکان دەکەین، ئەگەر لە رووی قانونیەوە دروست بێتن، سەرجەم دامەزراوە فەرمی و نافەرمییەکانی هەرێمی کوردستان ئەرشیفەکانیان ڕادەستی ئەو ناوەندە بکرێتن. وا بنووسرێت ئەگەر لە رووی قانونیەوە دروست بێت، چونکە کەسێک ئەرشیفی هەیە بۆ هەموو گەلی کوردستان گرنگە، ڕەنگە یەکیش ئەرشیفێکی تایبەت بێت بە خۆی مەسەلەن، بەس ئەوەی گرنگ بێتن بە پێی بەرژەوەندی گەلی کوردستان ئەبێ ئاماژە بەوەش بدرێت دامەزراوە فەرمی و نافەرمییەکان. سپاس. بەڵێ سپاس کاک مەم. دکتۆرە شایان. بەڕێز سەرۆکی پەرلەمان شایەن کاکە ساڵح، تێبینیەکەی من لەسەر بڕگەی کۆتایی بوو، دوای کۆتایی هاتنی کارەکانی مەگەر تایبەتمەندیەکانی بۆ پاشینە بمێنێتەوە، لای من ڕوون نەبوو، هەرچەندە لیژنەش ڕوونکردنەوەی دا بەڵام هەر ڕوون نەبوو لای من. سپاس. زۆر سپاس دکتۆرە. ئەوە عیلاقەی بەوەوە هەیە وشەیەکی کوردی نییە باسی یانی عیلاقەی بە نەبوونی موستەڵەحی کوردی هەیە بۆ هەندێک موستەڵەحی عەرەبی نەبوونی مەسەلەن کەسێک لە وەزارەتی مافی مرۆڤی حکوومەتی هەرێمی کوردستان فەرمانبەر بووە ئێستا ئەو وەزارەتە نەماوە وانییە؟ ئەم فەرمانبەرە لێرەوە گوازراوەتەوە بۆ دەستەی مافەکانی مرۆڤ یا ڕەنگە گوازرابێتەوە بۆ وەزارەتی کاروباری کۆمەڵایەتی. وەزارەتی مافی مرۆڤ دوای هەڵوەشانەوەی ئەبێ هەموو ئەرشیفەکەی بچێتە ناو ئەم ناوەندە ئەرشیفیەوە جگە لەو فایلانەی کە مەرکەزی قانونی یان حەقی شەخسی کەسێک یان موئەسەسەیەک پێویستی بەوە هەیە هێشتا بەردەوامی لە کارا بمێنێتەوە. ئاشناخان بۆ نموونە مۆزەفە لە وەزارەتی مافی مرۆڤ گوازراوەتەوە بۆ وەزارەتی کاروباری کۆمەڵایەتی، ئەی خۆ نابێ دۆسیەکەی ئاشناخان ئەرشیف کرێ بەڵام باقی ئەوراقەکانی تر ئەرشیف ئەکرێ. تۆزێ ئیعادەی سیاغەی دەوێ ئیعادەی سیاغەی ئەکرێتەوە بەڕێزان. بەڵێ بەس زۆر دەکرێ سوپاس. دەقە دەقە عەرەبیەکەی ئەگەر عەرەبی هەیە سەیری یان ئەکەینەوە ئۆکەی سەیری ئەکەینەوە سوپاس سوپاس. بەڵام شەرحەکەی ئەوەیە یانی بۆ پاراستنی حقوقە بۆ پاراستنی ئەو مەرکەزە قانونیانەیە کە لەو موئەسساتە دروست بووە دوای کۆتایی هاتنی ئیشەکانیان بەڕێزان. کاک حیکمەت فەرموو. بەرێز سەرۆکی پەرلەمان قسەکانم لە لایان شێخ زار هاتنە کرن زۆر سوپاس. خەدیجە خان. بەڕێز سەرۆکی پەرلەمان، خۆی لە ڕاستیدا بە نسبەت منیش ئەو مادەیە ناڕوونیەکی تێدایە، بەس ئەوەی کە جەنابت باست کرد و شەرحت کرد باشە ئەگەر مەفهومەکەش بگەینی، بەس پرسیاری من ئەوەیە کە ئایا ئەمە چ ئیلاقەیەکی هەیە بە بابەتی پاراستنی ئەرشیفی نیشتیمانی، مەسەلەن هاووڵاتیەکی ئاسایی لە وەزارەتەکە لە دام و دادگایەکە ئیش دەکات، ئایا وە چی ئیلاقە ئەمە ئەو یاسایە بۆ پاراستنی ئەرشیفەکە کە بەها و ئەرزشێکی نیشتیمانی هەبیتن، یەعنی چیە مەبەست چیە کە لە هەموو دامەزراوەکان دەبی ئەرشیفی خۆیان ڕادەستی ناوەند بکەن؟ یەعنی ئەوە بەڕای من ئەسڵەن پێویست ناکات، ئەمە مەبەستمان پاراستنی بەلگە و دوکیومێنتێکە کە ئەرزش و بایەخێکی نیشتیمانی هەبیتن. سوپاس. بەڵێ سوپاس. دکتۆر زێدان. نعم. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەبارەت بە مادەی شەش پرسیارەکان لێرە ڕوونکردنەوەکان زۆر ئاڵۆز دەبێ، هەرچەندە من لە مادەی سێوە گەڕامەوە بایکۆتی یاساکەم کردبوو بەڵام پەشیمان بوومەوە کە تەعریفی ئەرشیف کراوە. لێرە کە تەعریفی ئەرشیف کراوە لە مادەی یەکەم زانیاری و بەڵگەنامەی تۆمارکراو لە شێوەی دەستنووس و دەڵێ کە پەیوەندی بە مێژوو و کەلەپوورەوە هەیە. بەڵام لێرە دەڵێ سەرجەم دامەزراوە فەرمییەکانی هەرێم ئەرشیفی تایبەت بە کاروبارەکانیان ڕادەستی ناوەند دەکەن. بەڵام کە ئەتوو دەڵێی ئەرشیفێکی مێژوو و کەلەپووریم دەوێ، ئەوە ئەرشیفێکی کاروبارەکان نییە. کەواتە لێرە ئەو ماددەیە ئاڵۆزی دروست دەکات لەگەڵ مادەکانی پێشتر و نموونەیەکیشت بۆ دێنمەوە، ئێستا لە کتێبخانەی ناوەندی زانکۆی سەڵاحەدین زیاتر لە 2000 دەستنووسی کۆن هەیە، بەداخەوە دەڵێم بەداخەوە بەرەو تێکچوون دەچێ، نە کەس دەیخوێنێتەوە نە کەس چاکی دەکاتەوە. ئایا بەپێی ئەو مادەیە بێ دەبێ ئەو دەستنووسە کۆنانەش بگەڕێندرێتەوە بۆ ئەرشیفی ناوەند؟ کەواتە دەق و مادەکانی ئەو ئەو یاسایە وردبینی تێدا نەکراوە، بەدواداچوونێکی زانستی لەسەر نەکراوە، هەر لەگەڵ خۆی لەگەڵ مادەکانی پێشتریشی. لێرە پێویستە لە تەعریفی ئەرشیفدا گۆڕانکاری بەسەردا بێ، لەگەڵ مادەکانیش ڕێک بخرێ. ئەمە ئەرشیفێکی کاروباری ئیداریمان دەوێ. نەک ئەرشیفێکی کەلەپووری و مێژوویی کە لە مادەی یەکدا ئاماژەی پێکراوە. دەست خۆش. بەڵێ بەڕێزان ئەگەر سەیری پڕۆژەکەی حکوومەت بکەی یا پڕۆژەکەی وەزارەتی ڕۆشنبیری بکەی باسی سەرەیانی حوکمی قانوونەکە کە ئەڵێ بەسەر بەڵگەنامەکانی فەرمانگەکانی هەرێم و کەرتی گشتی. ئینجا ئیشکالەکە چییە بەڕێزان؟ ئێمە لەبەرئەوەی لە قانوونی شوێنەوارە حفزی دەستنووسمان تەنزیم کردووە، جارێکی تر ناتوانین ئەوانەی کە قیمەتی کەلەپووری یان ئاسەواریان هەیە یان دەستنووسن لێرە تەنزیمیان کەینەوە. ئەبێ ئیعادەی تەنزیمی کەینەوە، ئیعادەی سیاغەی دەوێ دکتۆر. بەڵێ. ملاحەزات بنووسن، ئیعادەی تەنزیمی ئەکەینەوە. مامۆستا ئەبوبەکر. بەڕێز سەرۆکی پەرلەمان، منیش هەر لە گۆشەیەکی ترەوە باس لەم مادەیە ئەکەم. ئێمە ئەم ناوەندە بەم پێوەرە بێت لە ڕاستیا بارەکەی زۆر زۆر گران ئەکەین و وەزیفە سەرەکیەکەی خۆشی لە بیر ئەبەینەوە. یانی تۆ ئەو هەموو دامەزراوە فەرمیەت هەیە، چوار موئەسەسەی هاوشانت هەیە، بۆ نموونە سەرۆکایەتی هەرێم، حکوومەت، پەرلەمان، ئەنجوومەنی دادوەری. ئەم هەموو وەزارەت و لق و پۆپە بەقەدەر دەوڵەتی سین موئەسەساتمان هەیە لەم چوار پارێزگایە. تۆ ئەم هەموو ئەرشیفە چۆن ئەبەیتەوە بۆ ئەوێ؟ ئینجا ئەم وەزارەتانە بۆ نموونە ئەبێ ڕێکخرێ، یەکەم بە شێوەیەکی ساڵانە ئەرشیفەکانیان بنێرن، دووەم ئەو ئەرشیفانەی ڕەهەندی مێژوویان هەیە یان بایەخی مێژوویان هەیە، ئەینا شتی ڕۆژانە، یەومیاتی ڕۆژانە، ئەمە وای لێدێ یانی ئەم موئەسەسە و ناوەندە سەرقاڵ بێ بە ئیشێکی لاوەکیەوە، ئیشە سەرەکیەکەی خۆی کە بۆی دروست بووە بە ڕاستی بیرێچێتەوانێ، بۆیە ئەبێ ڕێک بخرێتەوانێ. زۆر سپاس. بەڵێ سپاس بۆ بەڕێزت دکتۆر محێدین. بەڕێز سەرۆکی پەرلەمان، دوای ڕوونکردنەوەکەی بەڕێزت لەسەر داڕشتنەوەی دەقی ئەو مادەیە من تێبینییەکەم نەما. زۆر سپاس. بەڵێ سپاس. ئاشنا خان. بەڵێ بەڕێز سەرۆکی پەرلەمان، هەرچەند بەڕێزت ڕوونکردنەوەیەکی جوانت دا تا حەدێک بۆ من ڕوون بۆیەوە، بەڵام لە مەگەرەکەوە تۆزێ هەر کێشەم هەیە لەگەڵیا، مەگەر تایبەتمەندییەکانی بۆ پاشینە بمێنێتەوە، چونکە ئەگەر بەڕاستی ئەو مەبەستەی هەبێت کە با بڵێین ئەگەر شتێک پێویست بکات جارێکی تر بگەڕێیتەوە بۆ سەری ئەتوانن کۆپیەکیان بەنێ ئەگەر ڕوونکردنەوەیەک بەی سوپاست ئەکەم. ئەزانی چۆنە ئێمە کەڵین کە کۆتایی بە کارەکانی هات یەعنی هەرچی شتێک کە پەیوەندی بە خودی موئەسەسەکەوە هەیە ئەتوانی بیبەیتە مەجالی ئەرشیف و ئەرشیفی کەی بەڵام کە ئەڵێم ئەبێ ئیعادەی سیاغەی ئەو مادەیە بکەینەوە ئەبێ ئیعادەی سیاغەی بکەینەوە پێش دەنگدان بەڕێزان. بەڵێ کاک ژار فەرموون. بەڕێز سەرۆکی پەرلەمان، لە کاتی خۆیدا لە لیژنەی یاسایی بەڕاستی ئێمەش تێبینیمان لەسەر مادە شەش هەبوو. لێرە ئیحتیمالە پرسیار دروست بێ بڵێت مادەم ئێوەش لەگەل نەبوون بۆ لە ڕاپۆرتەکەداندا هاتووە؟ ئێمە زۆر جار تووشی ئەو ڕەخنەیەش دەبین دەڵێن بەپێی پەیڕەو لیژنەی یاسایی تەنیا لە ڕووی یاسایی و دستوورییەوە دەتوانێت دارشتنەوە بۆ ڕاپۆرتەکە بکات، ناتوانێت مادە کەم بکات، حەزف بکات. ئەم مادەیەش بەڕاستی مادەیەکی وا نەبووە کە دژی دستوور بێ، دژی یان کێشەیەکی قانوونی تێدا بێ بۆ ئەوەی ڕەت بکەین یان مەسح بکەین لە لێرە کە گلەیی هاتە سەرمان جوابمان پێ بێ. بەس لە ئەسڵدا ئێمەش لەگەل نین. لەبەر چی؟ مادە شەش زۆر جیاوازە لەگەل بڕگەی پێنجەم لە مادە دوو لە ئامانجەکان. ئەوەی بڕگەی پێنجەم لە مادە دووی لە ئامانجەکاندا هاتووە بەم شێوەیە، پارێزگاری کردن. پارێزگاری کردنی بەڵگەنامەی دامەزراوەکانی یاسادانان و جێبەجێکردن و دادوەری و دەستە سەربەخۆکان کە بایەخی مێژوو و زانستیان هەیە لە هەرێم، ئەمە زۆر جوانە، بەڵام بە پێی مادە شەش بێ چ پێویستە هەموو شتێک کە پەیوەست بێ بە کارەکانی ئەم دەسەڵاتە ئەم دامەزراوانە هەمووی ئەرشیف بکرێت. سنووری ئەم مادەیە زۆر بەرفراوانە، ئەگەر وابێ کەواتە هەر ڕاپۆرتێکی وەکو ئەم ڕاپۆرتە ئەوە هەمووی ئەرشیف دەکرێ و هەندێ شت هەیە پێویست ناکات بچێتە ئەرشیف، هەندێک عەریزە و نووسراو و شتی بەسیت هەیە پێویست بە ئەرشیف کردن ناکات لە ناوەندێک، بۆیە لە ڕاپۆرتی داهاتووشدا لەگەل لژنەی تایبەتمەند سیاغەی مادەکە دەبێت عیلاج بکەین بە شێوەیەکی تر وازحتر و بەڕاستیش بەو شێوەیە بێ یەعنی هەموو نووسراوێکی زۆر بەسیت و عادی پەرلەمان و هەموو دەسەڵاتێکیش دەگرێتەوە بەس پێویستە مراعاتی بڕگەی پێنجەم ی مادە دوو بکەین کە ئەوە مەعقولە بایەخی زانستی و مێژوویی هەبێ زۆر باشترە زۆر سوپاس. بەڵێ بەڕێزان زۆر سوپاس سیاغەکەی وا بکەنەوە کە بە تەنها دوای کۆتایی هاتن بەڕێزان ئێستا لە ناو حکوومەتی هەرێمی کوردستانا وەزارەتێک هەبووە تایبەت بە ژنان ئەگەر ئەرشیڤی ئەم وەزارەتە کۆ بکرێتەوە 50 ساڵی تر بوترێ لە ساڵی دوو هەزارەکان لە ناو کابینەیەکی حکوومییا وەزارەتێک هەبووە بە ناوی وەزارەتی ژنان ئێ ئەوە ئەرشیفە. و بایەخی هەیە کە تەحدید یەکەن بە مەرجی دوای کۆتایی هاتنی کارەکانی یەعنی ئەو موئەسەسەیە نەماوە وجودی نەماوە مانای ئەوە نا ئێمە هەموو ڕۆژێ هەرچی نوسراوێکمان دەرکرد یا ساڵانە یا مانگانە یا دەوری بۆیان بنێرین ئەوە بۆ ئەو دامەزراوانەیە کە نامێنن ئێمە دەمانەوێ ئەرشیفەکەیان بمێنێتەوە و دواتر لیژنەش خۆتان ئازادن. ماددەی حەوت ماددەی حەوت تەواو مناقەشە لەسەر بابەتە تەواو. بەڕێز سەرۆکی پەرلەمان، مادەی حەوت، نابێت ئەرشیفی گشتی لەناو ببرێت مەگەر دوای هەڵسەنگاندنی لەلایەن لیژنەی پسپۆڕ و شارەزا بە ڕەزامەندی دەستەی ناوەند. کێ قسەی هەیە لەسەر ئەو مادەیە؟ نەجات خان فەرموو. بەڕێز سەرۆکە پەرلەمانی هەکەم سەحکەینە مۆدێ هەفتێ ئەف مادە دژە گەل ناونیشانێت ڤی پروژەی بوچی چونگو ناونیشانە پاراستنا ئەرشیف لە کوردستانێ ڤێرە هەکە تو بهێ بەرێ خو بدەیە دەقا مادێ هەفتێ دێ کو بیتن بهتە هەلو ئەو دیکە نۆ برن. بجل بە هەندێ نۆ بیتن یعنی ئەف مادێ زێدەیە چونک دژە گەل مادێ 13 گەل مادێ نەهێن گەل ناونیشانە. زۆر سوپاس. بەڵێ سوپاس. لیزا خان. بەڕێز سەرۆکی پەرلەمان، پشتگیری لە بۆچوونەکەی نەجات خان دەکەم و پرسیارێکیشم بۆ لیژنەی تایبەتمان، ئایا چ ئەرشیڤێک هەیە یان بەڵگەنامەیەک هەیە کە سوودی نەبێ بۆ ئەوەی کە بیانەوێ لە ناوی بەرن؟ ڕەنگە ئەرشیڤ هەبێ و بەڵگەنامە هەبێ بۆ ئێستا پێویست نەبێ، بەڵام بۆ داهاتوو پێویست بێ، خەڵکانێک هەبێ بە دوایا بگەڕێ. بۆیە بە پێویستی ئەزانم ئەم مادەیە هەر نەمێنێ، هەر وەکو نەجات خانیش ئاماژەی پێ کرد. زۆر زۆر سوپاس. بەڵێ سوپاس. دکتۆر محێدین. بەڕێز سەرۆکی پەرلەمان، یەکەم شت ئەرشیفی گشتی بە شێوەیەکی عمومی هات، یانی بە سیفەتی عمومی پێدراوە، دەکرێت برێن بەڵگەنامەیەک یان بەشێک لە ئەرشیفەکان دوای هەڵسەنگاندن و دەسەڵاتی لەناوبردنی ئەو ئەرشیفە پێم وایە لە دەستەی ناوەند نەبێ بەڵکو لە دەسەڵاتی ئەنجومەن بێ و بڕیارەکە لای ئەنجومەن بێ و باشترە و زۆر سوپاس. بەڵێ سوپاس. کاک شێخ زاهر. بەڕێز سەرۆکی پەرلەمان، ماددەی حەوت، نابێت ئەرشیفی گشتی لەناو ببرێت مەگەر لەسەر داوای هەلسەنگاندنی لەلایەن لێژنەی پسپۆر و شارەزا بە ڕەزامەندی دەستەی ناوەند. نازانم ناوەندە یان دەستەی ناوەندە، دەست پێم وابی دەستە نییە تەنها ناوەندە. و من پێ لەبەر ئەوەی ئەرشیفی گشتی مولکی گشتیە پەیوەستە بە ژیانی تاک بە تاکی خەلکی کوردستان بۆیە پێشناز دەکەم ئیتلاف کردن و لەناوبردنی بە زەحمەت بکرێ یان ئەگەر بەس بۆ زەروریات نەبێ نەکرێ ئەویش بدرێتە دەسەڵاتی ئەنجومەن نەک ناوەند. زۆر سوپاس. بەڵێ دکتۆر زێدان. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەبارەت بە مادە حەفت، ئامانجی سەرەکی دەرکردن لەم یاسایە ئەوەیە کە ئەرشیف بپارێزین. کەواتە بۆ لە مادەیەک بڵێن نابێت ئەرشیف لەناو ببرێت یان ئەرشیفی گشتی؟ دەبێ موستەڵەحەکەش تەوحید بێ لە هەردوو پێناسەش تەنها یەک ئەرشیف هەبێ. لەوێ بکڕێتە ئەلف و با پێناسەی گشتی بۆ دابندرێ، بەڵام یاساکە ئەو مادەیە پێویست ناکات، چونکە خۆی ئامانجمان لەوەیە ئەرشیف بپارێزین، لەناوبردنیش نابێت. ئەگەر ئێمە گرنگی بە ئەرشیفی ڕابردووی خۆشمان نەدەین، ئەوە ناتوانین لە داهاتووش ئەرشیفی خۆشمان بۆ داهاتوو ڕابگەیەنین. ئێستا تەنها لە تورکیا ئەرشیفی دەوڵەتی عوسمانی سەرووی ملیۆنێک وەڕەقە سکان کراوە بە باشترین دقە. هەموو کەسێک دەتوانێت سوودی لێ وەرگرێ لە ڕێگای ئەنتەرنێتەوە بە پارەیەکی زۆر زۆر کەمیش. ئامانج لەوە نییە کە ئەرشیفەکە گرنگ نەبێ هەرزان دەیفرۆشن، ئامانج لەوەیە کە زۆرترین کەس بیبینێ و سوودی لێ وەربگیرێ. بۆیە پێویستە لەو مادەیەدا شوێنی ئەرشیفی دیجیتاڵی بکرێتەوە، هەموو ئەرشیفەکان دیجیتاڵ بکرێ، چونکە ئێمە ڕەنگە ڕووداوێکی نەخوازراو ڕوو بدات شوێنی ئەرشیفەکە و ناوەندەکە بسووتێ، بە عەمدەن بێ یان بە شێوەیەکی نەخوازراو. بۆیە پێویستە ئەرشیفی دیجیتاڵی و هۆبەی دیجیتاڵی لەو ئەرشیفخانەیە هۆبەیەکی سەرەکی بێ. زۆر سپاس. دەست خۆش کاک کاک حاجی سەفین. نابێت ئەرشیفی گشتی لەناوبرێت مەگەر دوای هەڵسەنگاندنی لەلای لێژنەی پسپۆر و شارەزا بە ڕەزامەندی دەستەی ناوەند. پێشنیار دەکەم لە جیاتی بە ڕەزامەندی دەستەی ناوەند بیتە بە ڕەزامەندی ئەنجومەن. زۆر سوپاس. بەڵێ سوپاس. مامۆستا عومەر. بەڵێ بەڕێز سەرۆکی پەرلەمان، من بوونی ئەم مادەیە زۆر بە پێویست ئەزانم. زۆر جار بەڵگەنامەکان کاتێک ئەپارێزرێن سەرەتا نە بایەخەکەی ئەزانی نە بێ بایەخیەکەش ئەزانرێ دەرەکەوێ لەوەچێ دوای تێپەڕبوونی چەند ساڵێک ئەوسا هەم گرنگی و بایەخەکەی باشتر دەرکەوێ یاخود بە پێچەوانەوە دەرکەوێ کە ئەم بەڵگەنامەیە بایەخی نییە. بۆیە مانەوەی مادەکەم زۆر پێ باشە بەڵام بەم جۆرە دابڕێژرێتەوە، هیچ بەڵگەنامەیەکی ئەرشیفکراو لەناو نابرێت تەنها پاش پانزە ساڵ و هەڵسەنگاندن لەلایەن لیژنەیەکی شارەزاوە و بە ڕەزامەندی دەستەی ناوەند. ئەوە خاڵی یەکەم، تێبینی یەکەم. تێبینی دووەمیش پشتگیری لە قسەکانی کاک دکتۆر زێدان ئەکەم بۆ زیادکردنی ئەو خاڵە لەم مادەیە کە بەڵگەنامەکان بە ئەلکترۆنی بکرێن لەم مادەیە یا لە مادەیەکی تر. زۆر سپاس. بەڵێ سپاس. کاک مەلا ناسر. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەبارەت بە مادەی حەوت، نابێ ئەرشیفی گشتی لەناو ببرێت مەگەر لە دوای هەڵسەنگاندنی لەلایەن لیژنەی پسپۆڕ و شارەزا بە ڕەزامەندی دەستەی ناوەند. بەڕێز سەرۆکی پەرلەمان، ئەلێرە نابێت ئەرشیفی گشتی لەناو ببرێت ئیتر کۆتا بێ مەگەر زیادە، بۆچی ئەو مەگەرە دابنێین مەگەر دوای هەڵسەنگاندنی لەلایەن لیژنەی پسپۆر، ئەگەر ئەرشیفەکە زۆر گرنگە نابێ بە هیچ شێوەیەک لەناو ببرێت، بۆیە ئەوە مەگەرەکە زیادە، هەر تەنها بنوسرێ نابێ ئەرشیفی گشتی لەناو ببرێت. بەڵێ سوپاس. ئاشنا خان. بەڵێ بەڕێز سەرۆکی پەرلەمان، ئەرشیف لە بەشێکی زۆر لە وڵاتان هەر زۆر با دوور نەکەوینەوە لە ئێران با بڵێین قسمێکی گەورەیە یانی هەر کە کراوەتەوە یەکسەر ماستەریشی بۆ کراوەتەوە نەک ئەوەی کە بە بەکالۆریۆس بڕواتەوە یانی بابەتێکی گرنگە عیلمە ئەخوێنرێ چونکە چی ئەکا هەڵسەنگاندنەکە ئەپارێزێت، دەستنیشانی ئەکات چی ئەرشیفە، چی ئەبێ بە ئەرشیف یا چی نابێ بە ئەرشیف، لەبەرئەوە ما بە بابەتێکی گرنگە کە ئەم خاڵە بمێنێتەوە، یانی ئەم مادەی حەوتە بمێنێتەوە وەکو خۆی بۆ ئەوەی کە هەڵبسەنگێنرێ کە چی ئەرشیفە و چی ئەرشیف نییە. بەڵام من پرسیارم هەیە لەسەر لیژنەکە، لیژنە پسپۆڕ و شارەزاکە، نە لە پێناسەکانا نە لە هیچ شوێنێکا باس نەکراوە ئەم لیژنە پسپۆڕ و شارەزایە کێن؟ ڕاستە نووسراوە بە ڕەزامەندی دەستەی ناوەند، بەڵام جارێکی تر پێویستمان بەوەیە کە دەستنیشانی بکەین لیژنە پسپۆڕ و شارەزاکە چین، ئایا خزمەتیان چەنێکە، چەنێ لە مەجالەکەی خۆیانا ئیشیان کردووە، شەهادەکەیان چییە؟ زۆر سوپاس. مژدە خان فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان، مادەی حەوت، نابێ ئەرشیفی گشتی لەناو ببرێت مەگەر دوای هەڵسەنگانی لایەن لیژنەی پسپۆر و شارەزا بە ڕەزامەندی ئەو دەستەی ناوەندە بکرێ بە ئەنجومەنی ناوەند و فەترەیەکی زەمەنیشی بۆ دیاری بکرێ یەنی هەر ئاوا هەڕەمەکی نەبێ زیاتر لە 20 ساڵ یەنی ئەوەشی بۆ زیاد بکرێ دەستان خۆش بێ. دەخان زۆر سوپاس. دکتۆر ئیسماعیل. بەلێ سەرۆکە پەرلەمانی دەستپێکی ئەس پشتەڤانیا حاجی سەفین و دکتۆر محێدین و خوشکا مژدە دکەم ببیتە ئەنجومەن شینا ناوەند ئەو دیمایەکی دیبدەت ڕەزامەند دیبدەت یا دی تێبینیا منا دی پەیڤا دەستە پەیڤا دەستە مەعلومە وەکو مصطلحەک یعنی هەیئە ئێ ئاخر ئەڤە ڕێڤەبەریە یعنی ئەگەر هەر بمینیت جێ ئەبێت دەستە لەوێ نەمینیت بێت بیتن ڕێڤەبەریە ناوەندی یعنی شتێکی تر ئەمما دەستە دەستەی ناوەند یعنی هەیئە و چ شت لەناو قانون دانینن کو ئەمە هەیئەیە ئەمە دەستە بیتن سوپاس. بەڵێ زۆر سوپاس. مادەی هەشت. گیان وەڵا ناوتی تیا نەبوو بۆیە کاک چیا فەرموو قسە بکە قسە بکە قسە بکە بەخوای تیای نییە بۆیە فەرموو قسە بکە قسە بکە قسە بکە هیچ مشکلەمان نییە. بەرێز سەرۆکە پەرلەمانی مادە 7 نابێت ئەرشیفی گشتی لەناو ببرێت مەگەر دوای هەڵسەنگاندنی یانی دوای هەڵسەنگاندنی مەرەم ئەوە کە. ئەرشیفە دێشناڤت مەرام ژ ڤێ یاسایێ ئەوە کو پاراستن و کۆمکرنا ئەرشیفێە مەرام ئەو نینە کو ئەرشیفێ ژ ناڤ ببت ژ بەر هندێ جە ئەف ناڤنیشانە دگەل ناڤنیشانێن ڕەئیسی ناگونجت ئەز پشتەڤانیا ئاخفتنێ نەجان خان و لیزا خانێ کم و هەر وسا بەڕێز مەلا ناسر کە گوتیە نابت ئەرشیفێ گشتی ل ناو برت پێتڤێ نوختە بێتە دان و خلاس. زۆر سپاس. بەڵێ ئەتانەوێ قسە بکەن لیژنە؟ بەڵێ فەرموو. کامتان قسەکەن فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەبارەت دەستەواژەی دەستە هەیە لە بڕگەی یەکەم لە مادە پێنجدا هاتووە، هەروا لە بڕگەی دووەمدا لە مادەی چوار. بەڕێز سەرۆکی پەرلەمان، هەمان تێبینی بەڕێز کاک بژارم هەبوو، بەڵام جگە لەوە ئێمە لە پێناسەکانا ئەرشیفی گشتیمان پێناسە کردووە بە زانیاری و بەڵگەنامەی پەیوەندیدار بە چالاکی دامەزراوە فەرمییەکانی هەرێم. ئەگەر هەر وەزارەتێک وەکو پێشتر باسمان کرد لەوانەیە ئەگەر هەڵوەشێتەوە یاخود تەسلیم ئەکرێ چالاکیەکانی بەو ناوەندە یاخود ئەو بەڵگەنامە گرنگانە مەرج نییە هەمووی بۆ ئەرشیف کردن گونجاو بێ و پێویست بێ و بۆ ئەمەش پێویستە کە ئێمە لێرە ئەو هینەمان داوە بۆ وەزارەتی ڕۆشنبیری کە بێ لیژنەیەکی پۆ پێک بێنێ مەرج نییە ئەو لیژنەیە ئێمە لێرە پێناسەی بکەین چونکە ئەمە شتێکی کاتیە و بۆ بابەتێکی دیاری کراوە و دەستەش بە هەمان شێواز لە ناو قانوونەکەیا لە پێشتر ئاماژەی پێ کرا و ناوی هاتووە. سەبارەت بە مادەی هەشتەم دەیخەمە بەردەستی بەڕێزتان. مادەی هەشتەم، یەکەم، ئەرشیفی ناوەند بۆ مەبەستی زانستی و سوود لێ وەردەگیرێ بە پێی یاسای مافی دەستکەوتنی زانیاری لە هەرێمی کوردستان داش عێراق ژمارە یانزەی ساڵی 2013. دووەم، دەستەی بەڕێوەبردنی ناوەند بۆی هەیە هەر بەڵگەنامەیەک بۆ بەرژەوەندی گشتی بە نهێنی ئەژمار بکات بە مەرجێک دەقی یەکی یاسایی ڕێگر نەبێت. سوپاس. بەڵێ کێ قسەی هەیە؟ کاک سیپان، دکتۆر ئیسماعیل. باش یەکەم جاری کاک چێوە. بەڵێ ئەیخوێنمەوە. دکتۆر ئیسماعیل، کاک سیپان، دکتۆر محێدین، کاک دابان، دکتۆرە گەلاوێژ، دکتۆر زێدان، کاک چیا، شێخ زاهر، نەجات خان، کێی تر؟ کاک چیا فەرموو. بەرز سەرۆکا پەرلەمانی بەشی دووەم دەستەی بەڕێوەبردنی ناوەندی بۆ هەیە هەر بەڵگەنامەیەک بە بەرژەوەندی گشتی بە نهێنی ئەژمار بکرد. ئەگەر ئەم بەری خۆ بدەین لە هەمی دنیایە حەتا لە ئەمریکا هەر بەلگەکی نهێنی پشتی 25 ساڵە حەتا 50 ساڵە ئەف بەلگەنامە تێتە ئاشکرا کرن حەتا لە CIA جهندە بەلگەنامەی یعنی مێژووی هەنە کە پشتی 50 ساڵە تێدە ئاشکرا کرن خەلکەک ئیستفادە ji wan بەلگەنامەیت نهێنیە لەشکەری ji ببینن بۆیە ji من پێ باشە بەشی نهێنی کە لڤێرێ کاک عەمەری ji خاڵە پێشتر باس کرد عەمەر کاک عومەر پێتویە دەستنیشان بێتە کنێ ئەڤ بەلگەنامەی نهێنی بۆ ماوەی چەند ساڵە مەسەلەن ئاشکرا بێتە 25 ئان حەتا 50 ساڵە پشتی ڤی ماوەی بێتە ئاشکرا کرن یانی مەجالەک هەبت بۆ هەر هاوڵاتیەکێ کوردستانێ ڤێ بەلگەنامەی دەرفەت هەبت پێزانینا ژێ وەرگرت و سوپاس. بەڵێ زۆر سوپاس دکتۆرە گەلاوێژ. بەڕێز سەرۆکی پەرلەمان، مادەی هەشتەم، یەکەم، ئەرشیفی ناوەند پێم باشە بگۆڕدرێت بۆ ئەرشیفکراو و بەڵگەنامەکانی ناوەند بۆ مەبەستی زانستی بۆ مەبەستی توێژینەوەی زانستی سوودیان لێ وەربگیرێت. سوپاس. بەڵێ سوپاس دکتۆرە. دکتۆر زێدان. بەڕێز سەرۆکی پەرلەمان، مادەی هەشت خاڵی بڕگەی یەکەم و دووەمە. سەبارەت بە بڕگەی یەکەم، من بە پێویستم نەزانی باس لە یاسای پاراستنی مافی دەستکەوت بکەم، بەڵام کە لێرە ئاماژەی پێکراوە، دەقی مادەی یاسای پاراستنی مافی دەستکەوتەکانی زانیاری لە هەرێمی کوردستان ژمارە یازدەی ساڵی 2013 لە مادەی یازدەم پاراستنی دوکومێنتەکانی تێدایە، پێچەوانەی مادەی شەشی ئەو یاسایەیە. کە دەڵێ هەر بەڕێوبەراتێک یان دایرەیەک دەبێ خۆی دوکومێنتەکانی خۆی بپارێزێ، لێرەش دەڵێ ئێمە دەبێ لێی وەربگرینەوە، کەواتە کە ناوی دێنین دەبێ موتابق بێ لەگەڵ ماددەکانی ئەم یاسایە. خاڵی دووهەم، دەستەی بەڕێوەبردنی ناوەند بۆی هەیە هەر بەڵگەنامەیەک بۆ بەرژەوەندی گشتی بە نهێنی ئەژمار بکات. پرسیار لێرە ئەوەیە بەڕێز سەرۆکی پەرلەمان، جەنابت یان هەر بەرپرسێک، کە نووسراوێک دەکا ئەگەر ناونیشانی نووسراوەکە نهێنی نەبێ بۆ بکرێ بە نهێنی؟ بەڵام کە ناونیشانی نووسراوەکە نهێنییە لە ئەرشیفی نهێنی دەپارێزرێ. پێویست ناکا ئەو لیژنەیە بڕیار بدا نووسراو لە خۆیەوە بکاتە نهێنی. کەواتە ئەوانە زاندراوە تەعریفە بە پێی ناونیشانی نووسراوەکانی دام و دەزگاکان دەپارێزرێن. زۆر سوپاس. بەڵێ سوپاس. کاک دابان. مایکەکەت کاک تور. بەڕێز سەرۆکی پەرلەمان، من لە مادە حەوتیشا ناوم نووسیبوو بەڵام ناوم نەخوێنرایەوە، کاک مەلا ناسر ئەڵێ ڕەنگە کێشەی ئەو پشتەوە هەبێ، یانی ڕەش بێ نەبینرێی لە پشتەوە ئەو نا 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 باش دەتبینم. بەڵام هەمووتان دەبینم بە یەک چاو. بەڵام پشتیوانی لە قسەکانی مامۆستا عومەر ئەکەم بەوەی کاتێک دابنرێ کاتێک کە ئەرشیف ناکرێ یەکسەر لەناو ببرێ ئەوە بۆ مادەی حەوت چکە زەمەنێکی بدرێتێ پانزە ساڵ بێ 20 ساڵ بێ ئینجا دواتر لەناو ببرێ کاتێکی بدرێتێ. دوو، سەبارەت بە مادەی هەشت ئەرشیفی ناوەند بۆ مەبەستی زانستی سوودی لێوەرەگیرێ بەپێی مافی دەستکەوتنی زانیاری ئێمە یاسایەکمان هەیە کە تەنانەت هاوڵاتیانی ئاسایش ئەتوانن دەستیان بگا بە کۆمەڵێ بەڵگەنامە و دیکۆمێنت و کۆمەڵێک زانیاری. بەڵام لە مادەی دووە پێچەوانەی ئەمەی ئەڵێت دەستەی بەڕێوبەری ناوەند بۆی هەیە هەر بەڵگەنامەیەک بە نهێنی ئەژمار بکا. کەواتە ئەمەی کە لێرە هاتووە سەڵاحیاتێکی قانونی ئەدەین بەم شەخسە بۆ ئەوەی کە تەجاوزی قانونی دەستکەوتنی زانیاریش بکا یانی نە ئەو بەڵگەنامە بە نهێنی بهێڵێتەوە و ڕادەستی نەکا. دووهەم چی شتێک نهێنییە؟ چ شتێک لای ئەم بەڕێوبەرە نهێنییە، چ شتێک نهێنی نییە؟ ئەکرێ وەکو کاک دکتۆر زێدان وتی بۆ نموونە زەمەنێک دابنرێ دوای دە ساڵ، دوای پانزە ساڵ ئەو بەڵگەنامانەشی کە نهێنین ئاشکرا بکرێن. زۆر زۆر سوپاس. بەڵێ کاک دابان زۆر سوپاس. دکتۆر ئیسماعیل. کاک دکتۆر ئیسماعیل بەڵێ. بەلێ سەرۆکە پەرلەمانی ئەز خالا دوێش مادەی هەشتێ ئەز بیرم یا زێدەیە هەموو هەر نەمینیت ئەگەر ماژی شینا دەستەی بەڕێوەبردن ببیتە ئەنجومەن جگا ئێدی ئەگەر ما بەس ئەز لگەل هەندێ مەکۆ ئەو نەمینیت یە زێدەیە سوپاس. سپاس کاک تۆر. مەم ئەسکەندەر، کاک مەم فەرموو. بەرێ سەرۆکی پەرلەمان وڵا قسەکانی من تەقریبەن کران بەس تێبینیەک بوو چونکە لە مادەکانی پێشوو ڕەنگە لە داهاتووشدا ئەو مناقشەیە بکرێت مەسەلەن مناقشەی ئەوە کرا کە ئەمە بەرێوەبەرەتیە بۆ بڵێن دەستە مەسەلەن کاتێک دەڵێت دەستەی بەرێوەبردنی ناوەندەکە واتە تۆ بەرپرساتیەکی بە کۆمەڵ دروست دەکەی لە دەست یەک شەخس نییە بەرپرسیارێتیەکە جەماعیە. مەسەلەن ئێستا ئێمە دەڵێین دەستەی سەرۆکاتی پەرلەمان. خۆ دەستە نییە، سەرۆکاتی پەرلەمانە. بەس تۆ باسی گروپە گروپێک دەکەی، هەندێک کەس دەکەی، مەسئولیەتەکە جەماعیە. بۆیە بە پێویست دەزانم ئەو دەستەیە بمێنێتن لە مادەکانی پێشوو و داهاتووشدا. سوپاس. مامۆستا نەجات. بەرێز سەرۆکە پەرلەمانی یا یەکێ ئەز پلپشتیا ئاخافتنێت کاک دابانی دکەم کو ڕاستی دیتنا تا بوومە هەمیا دادپەروەری تێدا نینە یا دوێ سەبارەت مادەی هەشتێ یەکەم ئەرشیفی ناوەند بوو مەبەستی زانستی سوودی لێ وەردەگرێت و بەپێی یاسای مافە دەستکەوتنی زانیاری لە هەرێمی کوردستانی عێراق ژمارە 11 ی ساڵی 2013 لێرە تڤیا وەرگرتنا زانیاریا ژی لێ زێدە ببیتن نە بەس بو مەبەستی زانستی و وەرگرتنا زانیارا چونکو دێرە بخویا دیارە یاسایەکە هەی دەستکەوتی زانیاری لبەر هندێ تڤیا وەرگرتنا زانیاریا ژی زێدە ببیت زور سوپاس. بەڵێ سوپاس بۆ بەڕێزت وەڵاهی نازانم مەبەستت چیە لەوەی بە دادپەروەری تیانە یانی هەمووتان ناوتان ئەنووسن موناخان ئەینووسێ و ئەیداتە دەستی من یانی ئەگەر یەکێک نەبینێ ئەوە موناخانە نایبینێ نەک من بەڕاستی بەڕاستی ئینجا دوایی دەشی خوێنمەوە یانی ئەڵێم ئەو ناوانەی ئێستە خوێنمەوە کێی تیا نییە ئینجا گەر یەکێ نەنووسرابێ ئەبێ بیڵێ بڕواتان بێ خەتای ئێمە نییە ئەو جارانە کاک شێخ زاهیر فەرموو. وەختی ناونووسن مەشغوڵن دواتر دەستیان بەرز دەکەنەوە. بەخوای ئەم. بەڕێز سەرۆکی پەرلەمان، مادە هەشت، بڕگەی یەکەم، ئەرشیفی ناوەند بۆ مەبەستی زانستی سوودی لێ وەردەگیرێت بەپێی یاسای مافی دەستکەوتی زانیاری لە هەرێمی کوردستان. عێراق ژمارە 11 ساڵی 2013. من پێشنیار دەکەم ئەو بڕگەی بۆ زیاد بکرێت، تەنها ئەو بەلگەنامانە نەبێت کە پەیوەندیدارن بە ئاسایشی نیشتیمانی. ئەوە خاڵی یەکەم. خاڵی دووەم، دەستەی بەڕێوەبردنی ناوەند بۆی هەیە هەر بەلگەنامەیەک بۆ بەرژەوەندی گشتی بە نهێنی ئەژمار بکات، بە مەرجێک دەقێکی یاسایی ڕێگر نەبێت، هیچ ڕێگرییەکی یاسایی نەبێت. پێم وابێ لە ڕووی سیاقەوە وا جوانترە و زۆر سوپاس. ڕاستەکەی ئەو مەگەرە لا دەبەین دواتر. بەڵێ کاک سیپان. بەڕێز سەرۆکا پەرلەمانی، ماددەێ هەشت یەکەم ئاماژە پێ چەند دێت کو ئەرشیفی ناوەند بۆ مەبەستی زانستی سوود لەوەردەگرێت بە پێی یاسای مافی دەستکەوتنی زانیاری لە هەرێمی کوردستان عێراق ژمارە 11 ساڵی 2013. هەشت ساڵ دەرباز دبن ئەف یاسا لە پەرلەمانی کوردستانێ دەرکەتیە هەتا کۆنوکە نەکەتیەت بوارێ جێبەجێکردنێدا. ئایا ئەم لڤێرێ چاوا پشت بەستنێ ب یاسایەکێ بکەین کو هەتا کۆنوکە نەکەتیەت بوارێ جێبەجێکردنێدا؟ کەواتە ئەم بڤێ یاسایێ ڕێگریێ ل هاوڵاتیان دکەین یە ڕێگریێ ل وان ڤەکولەرا دکەین کو بشێن مفای ژ وان ئەوی ئەرشیفی وەرگرن. چونکی ل گۆری ڤێ یاسایێ ماوەێ نۆت ڕوژادا دەبوایە ئەف یاسایە بکەڤیتە بوارێ جێبەجێکردنێدا. لێ هەشت ساڵ دەرباز دبن، نەه ساڵ دەرباز دبن هەتا کۆنوکە یاسا مافێ دەستکەفتنا زانیاریان هەرێما کوردستان نەکەتیەت بوارێ جێبەجێکردنێدا. کەواتە ئەز ڤێرێ دبینتم تەناقزێک دڤێ چەندێدا هەیە کو ئەم پشتبەستنێ ب یاسایەکێ بکەین د دەمێکی دا ئەو یاسا نەکەتیەت بوارێ جێبەجێکردنێدا و زۆر سوپاس. بەڵێ دکتۆر محێدین ڕاست دەکەی ڕاستە وەڵا ڕاستە. بەڕێز سەرۆکی پەرلەمان، قسەکانی من کرا پشتگیری هەر یەک لە دکتۆر زێدان و کاک چیا و کاک سیپان دەکەم زۆر سوپاس. بەڵێ سوپاس. قسەتان هەیە لیژنە یان بڕۆینە مادەی دوای ئەو؟ کاک بژار فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان، ڕاستە لە مادەش لە بڕگەی یەکەمدا هاتووە ئەرشیفی نەوەند بۆ مەبەستی زانستی سوودی لێ وەردەگرێت بە پێی فلان یاسا و یاسای کە تێدا هاتووە. لێرە هیچ کێشەیەک نییە، پێمان باشە مادە وەک خۆی بمێنێت. ئەم قانوونە ژمارە یازدەی ساڵی 2013 چەند لە چەند مادەیەکدا زۆر بوار باسیان کردیە، مەسەلەن چونیەتی بەدەستخستنی زانیاری لە مادەی چوارەم و پێنجەمدا باس کراوە، بەرامبەر ئەوەشدا مادە چواردەش لەو یاسادا هەیە کە مادەیەکی ترە و حوکمێکی تر هەیە، بۆیە هەبوونی ئەم بڕگەیە بەم شێوەیە ئێستا هیچ کێشە تێدا نییە و پێمان باشە وەک خۆی بمێنێت. زۆر سوپاس. بەڵێ مادەی نۆ. بەڕێز سەرۆکی پەرلەمان، مادەی نۆ. ئەرشیفکراوێکی هەلگیراو لە ناوەند نابدرێتە دەرەوەی هەرێم تەنها پێشنیازی دەستەی بەرێوبردنی ناوەند و بڕیاری وەزیر نەبێت. بەڵێ هەر بەڕێزێک قسەی هەیە. قسەی نییە. یەکەم جار سەیری ئەو لا بکە. دکتۆر محێدین، مامۆستا ئەبوبەکر، کێی تر؟ لێرە بەڕێزان کێ قساکە؟ لێرە باشە. کاک حیکمەت، دکتۆر زێدان، کاک چیا، سەوسەن خان، کاک شێخ زاهیر. کەس هەیە نەمان نووسیبێ؟ نیە. مامۆستا ئەبوبەکر و دکتۆر محێدین. کاک حیکمەت فەرموو. بەرێز سەرۆکا پەرلەمانی، سەبارەت مادەێ نە کو تێدا هاتیە دیار کیرن کو ئەو ئەرشیفە بۆ کەسەکێ نینە بەتە ژدەرڤە بتنێ ڕەزامەندیا وەزیری و یا دەستەیل ڤێرێ بەس دیار نەکریە کو ئەو ئەرشیفێ بچتە ژدەرڤە جارەکا دی بزڤڕیتەڤە هەرێما کوردستانێ و بزڤڕیتە ناوەندێ و پێویستە ژی یانی فەترەیەکە دیاری کراو هەبیتن مادێ یانی ماوێ شەش هەیڤادا یان ژی ساڵەکێدا ئەو ئەرشیفێ کو. وەزیری ڕەزامەندی لەسەر دای و دەستەی و جارەکا دی ئانت ماوەی شەش هەیڤا دا یان ساڵێکی دا بزڤڕیتەڤە جارەکا دی ترێ ناوەندێ ال هەرێما کوردستانێ و زۆر سپاس. بەڵێ سپاس. سەوسەن خان. بەڕێز سەرۆکی پەرلەمان، ماددەی نۆیەم لە ڕاستیدا کە دەڵێ ئەرشیفکراوێکی هەلگیراو لە ناوەند نابردرێتە، یەعنی ڕستەکە ئەوەیە هیچ مەفهومێکی نییە، لەبەرئەوە پێویستە بکرێتە هیچ ئەرشیفێکی هەڵگیراو لە ناوەند نابردرێتە یەک وشەیە، دەرەوەی هەرێم تەنیا بە پێشنیاری دەستەی بەڕێوەبردنی ناوەند و بڕیاری وەزیر نەبێت. زۆر سپاس. بەڵێ سوپاس. دکتۆر زێدان. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەبارەت بە مادە 9، ئەرشیفکراوێکی هەڵگیراو لە ناوەند نابردرێتە دەرەوەی هەرێم تەنها بە پێشنیازی یان بە پێشنیاری دەستەی بەڕێوەبردن و ناوەند. جەنابتان ئەگەر بە بیرتان بێ لە یاسای شوێنەوار زۆر تاوتێی ئەو بابەتەمان کرد لەسەر بردنە دەرەوەی هەر کەلوپەلێک یان دەستنووسێک. وەزیر دەسەڵاتی ئەوەی نییە بۆ ناو عێراقیش بۆ دەرەوەی هەرێمی کوردستان ببات، دەبێ بە ڕەزامەندی ئەنجومەنی وەزیران بێ و ئەگەر بۆ دەرەوەی عێراقیش بێ دەبێ بە ڕەزامەندی حکوومەتی فیدڕاڵ بێ. زۆر سپاس. بەڵێ سپاس. کاک شێخ زاهیر. بەڕێز سەرۆکی پەرلەمان، ماددەی 9، ئەرشیفکراوێکی هەلگیراو لە ناوەند نابردرێتە دەرەوەی هەرێم تەنها بە پێشنیازی دەستەی بەڕێوەبردنی ناوەند و بڕیاری وەزیر نەبێت. لێرە ئەرشیفکراوێکی هەلگیراو لە ناوەند کەواتە ئەوانەی هەر نەگیراون لە ناوەند بۆیان هەیە ببردرێتە دەرەوە. لێرە تەحدیدی کردیە. لۆیە پێشنیاز دەکەم هیچ ئەرشیفێک هیچ ئەرشیفێک نابردرێتە دەرەوەی هەرێم تەنها بە پێشنیازی دەستەی بەڕێوەبردنی ناوەند و ڕەزامەندی وەزیر نەک بڕیاری وەزیر ڕەزامەندی وەزیر زۆر سوپاس. بەڵێ دەست خۆش کاک چیا. بەڕێز سەرۆکا پەرلەمانی لەسەر بابەتێ دەرخستنە ئەرشیفێ بۆ دەرڤەی وەڵاتی من تێبینیەک هەبی ئەم کورد گەلە جارا پشت محتاجی پشتەڤانیا نیڤ دەولەتیانە بۆ ناساندنا هەندێک بابەتێ جینۆساید حەلەبچە ئەنفال شەڕێ داعشێدا گەلە جارا ڕێکخراوی نیڤ دەولەتی حتا ڕێکخراوێن ناوخۆیی پێتڤی هەندێک دەکومێنت و بەلگەنە نەش ناوخۆیی بۆ برنا دەرڤەی وەڵاتی. ڤێرێ جا دێ ئیحتمالا ڕۆتینیاتێت ئیداری گەلە گەلەک زێدە بن گەلە جارا بۆ کۆنفرانسەک نیڤ دەولەتی ڕێکخراوەک پێتڤی خالەکی مەسەن سەریع هەیە کو هەندێک دەکومێنتێ جینۆساید یان ئەنفال یانی حەلەبچە دگەل خوەدا ببتل ڤێرێ دا ڕۆتینیاتێت ئیداری دێ زێدە زێدە بن دبتە سەبەب کو ئەرشیف نەچنەش دەرڤەی وەڵاتی بۆ کارێ پێویست. زۆر سپاس. بەڵێ سپاس. مامۆستا ئەبوبەکر. بەڕێز سەرۆکی پەرلەمان، ئەرشیفکراوێکی تۆمارکراو نەک هەڵگیراو، چونکە لە مادەی دوای ئەوەیە مودەی داناوە بۆ هەمووی ئەوانەی کە دەستنووس و ئەوەیان لەلایە نەک تۆمارکراو. بەڵام ئەکرێ بڕگەیەکی تریشی بۆ زیاد کەین، ئەمە ڕێگر نییە لەوەی کە ناوەندەکانی دەرەوە، ناوەندەکانی توێژینەوە بۆ سوودبینین لەم ئەرشیفانەی ئێمە بە میکانیزمێکی ڕێگەپێدراو سوودی لێ ببینین، وەکو چۆن تەلەبەیەکی دکتۆرای ئێمە ڕوا لە ئەرشیفی وڵاتان سوود وەرەگرێ، ئەو میکانیزمە ڕێک بخرێ. زۆر سپاس. بەڵێ سپاس. دکتۆر محێدین. بەڕێز سەرۆکی پەرلەمان، من پرسیارەکەم لە برادەرانی لیژنەی تایبەتمەندە، مەبەست لە بردنەدەرەوەی ئەو ئەرشیفانە چییە؟ ئایا مەبەستیان لە بۆ پاراستنیەتی لە مەترسیەکان یاخود بۆ هەندێک مەسەلەن کاری تایبەتە و دواتر دەیبەن و دەیهێننەوە؟ ئەگەر مەبەستەکە بۆ پاراستنی بی، پێم وایە دەبێ هەر دەستوری عێراقیش مەسەلەی ئاسار و ئەوانە پێم وایە دەستوری عێراقی تەنزیمی ئەو کارەی کردی، ئەگەر بۆ دەرەوەی عێراق بێ پێم وایە دەبێت پێویستی بە حکومەتی عێراقی هەیە، حکومەتی فیدرالی هەیە و پێم وایە بڕیاری وەزیر بکرێتە ئەنجومەنی وەزیران لە حالەتی بردنە دەرەوەی کە ئەو بابەتە و زۆر سوپاس. بەڵێ زۆر سوپاس. کەس نەماوە قسە بکا لیژنە؟ بەڵێ. بەڵێ قسە بکەن فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان، لێرەدا مەبەست لەوەیە کە هەر ئەرشیفێک کە دەبرێتە دەرەوە بۆ خستنەڕووی زانستی بێ یاخود بۆ توێژینەوەی زانستی بێ یاخود بۆ عەرزکردنی بێ لە پێشانگایەکی نێودەوڵەتیدا. ئەبێ وەزیر ڕازی بێ لە بردنە دەرەوە بۆ ئەوەی میکانیزمێک هەبێ لەسەر چۆنێتی بردنە دەرەوەی ئەم بابەتانە بۆ دەرەوەی هەرێمی کوردستان و ئەم بابەتە زۆر زۆر جیاوازە لە سەر مەسەلەی ئاسەوار چونکە ئاسەوار بابەتێکی فیدراڵیە و لە قانونی ئاسەوارا بە ڕێکوپێکی ئەو ڕێکارانە دیاری کراوە بەڵام ئەرشیفەکان پەیوەندیدارن بە میللەتی خۆمانەوە و ئەگەر هەر ئەرشیفێک بکەوێت یاخود دەستنووسێک بچێتە بواری ئاسەوارەوە ئۆتۆماتیکیەن دەچێتە سەر قانونەکەی تر و لێرەدا نامێنێتەوە. بەڵام هاوڕام لەگەڵ قسەکەی مامۆستا ئەبوبەکر ڕەدنی، هەر ئەرشیفێکی هەڵگیراو لە ناوەند یاخود تۆمارکراو لە ناوەند، چونکە ئێمە بەشێک لە مادەی دواتر تا سەڵاحیەتمان داوەتە ئەو ناوەندانەی کە ئەرشیفی سەربەخۆی خۆیان هەیە بەتایبەتی ئەرشیفی تایبەتی دەتوانن لەلای خۆیان بیپارێزن بە مەرجێک دەبێ لە ماوەی 120 ڕۆژدا لەو ناوەندە تۆماری بکەن بۆیە دەکرێ ئەوەی بۆ ئیزافە بکەین و سوپاس. بەڵێ زۆر سوپاس بەڕێز سەرۆکی لیژنەی ڕۆشنبیری بەڵام داواتان لێکەم سەیرێکی مادەکانی قانونی شوێنەوار بکەنەوە بۆی موحەسەنتر بێ پارێزراوتر بێ مەسەلەن بوترێ بە شێوەیەکی کاتی بۆ مەبەستێکی زانستی یان عەرزکردن یانی لەوێ تۆزێک وردتری کەنەوە تەنها بە مەبەستی پاراستنی ئەرشیفەکە. مادەی 10 بەڕێزان. بەڕێز سەرۆکی پەرلەمان، ماددە 10، یەکەم، هەر کەسێک ئەرشیفێکی تایبەتی لەبەردەستدا بێت پێویستە، یەکەم، لە ماوەی 120 ڕۆژدا لە ڕێکەوتی بەرکاربوونی ئەم یاسایە بە ژمارە و بڕ و داتای دروست لە ناوەند تۆمار بکات. دووەم، وێنەیەکی ڕەسەن یان لەبەرگیراوی ئەرشیفکراوە مێژوویەکان ڕادەستی ناوەند بکات. سێیەم، بەرپرسیاریەتی یاسایی پاراستنی ئەرشیفەکە بگرێتە ئەستۆ و هەماهەنگی بێت لەگەڵ ناوەند بە مەبەستی چاودێری و سەرپەرشتیکردن. دووەم، هەر کەسێک ئەرشیفێکی گشتی لەبەردەست بێت پابەندە بە گەڕاندنەوەی بۆ ناوەند و پاداشتێکی پێدەدرێت. سوپاس. بەڵێ سوپاس. مادەی 10 بەڕێزان کێ ئەوێ قسەی لەسەر بکا؟ وامانزانی کەمە 17 مادەیە. بەڵێ بەڕێزان ناوەکان ئەخوێنمەوە بزان کێمان نەنووسیوە. دکتۆر محێدین، کاک سیپان، دکتۆر ئیسماعیل، مامۆستا ئەبوبەکر، مامۆستا عوسمان، کاک مەم بورهان، مامۆستا عومەر، دکتۆرە گەلاوێژ، گوڵستان باقی. کاک مەم بورهان. ئەوانەش عەفوەن نەخوێنراوە. کێ؟ بەڵێ. دکتۆرە گەلاوێژ و گوڵستان باقی. بەڵێ فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان. ئەم پرۆژە یاسایە بە حوکمی ئەوەی لە لیژنەی ڕۆشنبیری پێشکەش کراوە، هەر بۆ تاریخێ ڵێ من لە ناوم لیژنەیەم و ئەم پرۆژە یاسایم هەم ئیمزا نەکردووە هەم لەگەڵ بەشێکی زۆری پرۆژە یاساکە نیم و چاکردنیشی هینێ. بۆ نمونە تەماشاکەن لەم مادەیە، لە مادەی لەم مادەیە کە ئێستاکە لە خوێندنەوەین و قسەی لەسەرەکەین، مادەی 10 لە بڕگەی لە خاڵی یەکەم ئاڵێ 120 ڕۆژ تۆ بۆ تێ تۆماری بکەی، باشە؟ کەچی لە بڕگەی دووەم هەر کەس ئەرشیفێکی گشتی بەردەست بێ پابەندە بە گەڕانەوەی، پابەند کراوە لەیا بەس تۆمارکردنە ئیجباریە بێ بیگەڕێنێتەوەمانە. من ئێستا نامەیەکی قانعم بۆ نمونە لایە بۆ بێکەسی شاعیر بۆ قازی، ئەم مەسەلەیە پەیوەندی بە قەزیەی کوردەوە هەیە بۆ نمونە، ئێ بۆ من پابەند بکرێم بەوەی کە هاوڵاتیەک ئەم مەسەلەی ئەرشیفە لای خۆی باشتریە پارێزێ، یانی یا دەزگای مەسەلەن ژین، دەزگای سین، دەزگای ساد ئەمانەی پابەند بکرێ بۆ ئەوەی کە نقل بکرێ بگوێزرێتەوە، پێم وایە ئیجحافە یانی بە حەقی ئەو دامەزراوەکانی تری ئەرشیف و دەزگاکانی تری ئەرشیف و هەندێک کارەکتەر خۆی هەیە ئەرشیفەکان کۆکاتەوە لە شۆڕشی یەک لە دوای یەکەکانە لێشاوێک بەڵگەنامە هەن کەوانە کارەکتەرەکان خۆیان باشتریە پارێزن تاوەکو بچێتە ئەو شوێنە بۆیە پێم وایە سەر لەبەری ئەم پرۆژە یاسایە بەڕاستی لازم چ ئەگەر دەرەچەیەکی قانونی بدۆزێتەوە بۆ ئەوەی دەوڵەمەندتر بکرێ و سەرنجی تری. ئەرشیفی و بەراوردکردن بەو یاسایی شوێنەوار. هەندێک شتێ من هەست دەکەم ئیشکالیەت هەیە لە نێوان شوێنەوار و کەلەپوور و مەسەلەی ئەرشیف و بەڵگەنامە. ئەرشیف پرۆسێسەکەیە، پرۆسەی ئەرشیفکردن ئەو شوێنەیە موئەسەسەکەی کە پرۆسەی ئەرشیفەکە ئەڵێین ئەرشیف لە کاتێکا بەڵگەنامەکان بەو عەمەلیەیە تێپەڕێنرێن بەڵگەنامەکان لەو شوێنەیە. هەست دەکەم کەموکوڕیەکی زۆر زۆر هەیە لە نێوان سەرلێشێ با بڵێم پەرشوبڵاویەک هەیە زۆر زۆر پێویست بە ڕاستکردنەوەیەکە. جا ئایا لیژنەی پەیوەندار کە لیژنەکەی ئێمەیە دواجار دەرەقەتی ئەو مەسەلەیە بە زەحمەتی ئەزانم ترسم هەیە ئەم یاسایە بە نیوەناچڵ و بە ناکامڵی بڕوا. ئەگەر ئەم یاسایە بخرێتە وەرزی داهاتووەوە ئەگەر مەجالی تیا هەبێت تەسەورەکەم باشتر دەوڵەمەند بکرێ و خزمەتی زیاتر بکا نەوەک بەو شێوانە هەستەکەم و ئەوەش دەرچێ دوایی ڕەنگە دوای سێ مانگ وەکو یاسای کارەباکە دوای سێ چوار مانگ داوا بکەین کە سەر لەبەری بەشێکی زۆری هەموار کرێتەوە. سپاس. بەڵێ زۆر سوپاس، ڕاستی شوێنەوار مەساحەیەکی ترە، موددەی ساڵی دیاری کراوە، تەعریفی وازحە، کەلەپوور تەعریفی وازحە، دوو شتی جیاوازن، دوو مەساحەی جیاوازن. سەبارەت بە پێشنیازە یاسای هەمواری یاسای وەزارەتی کارەبا لە ڕاستیا ئێمە زۆر بە چاکی حازرمان کردبوو و ئێمە زۆر پێداگریمان کرد بۆ ئەوەی ئەو پەیڕەوە نەگۆڕێ بە ڕێنمایی، وتمان ئەبێ پەیڕەو بێ نابێ ڕێنمایی بێ و ڕەنگە بەڕێزان لە لیژنەی یاسایی زۆر زۆر پێداگریان کردبێ بۆ ئەوەی نا پەیڕەو تەواوە ئەو مەبدەعە عامەکەیە نابێ ڕێنمایی بێ، بەڵام وەزارەتی کارەبا بە ئیلحاحەوە داوایان کرد کە ڕێنمایی بێ و ئێستا واتە ناتوانن پەیکەری وەزارەتەکە دابنێن. ئەوە ئێمە نین کە هەڵەمان کردووە لە ڕاستیا. یانی لەوەی وەزارەتی کارەبا با نەیهێنینەوە سەر خۆمان. ئەوە وەزیرێکی حکوومەتی هەرێمی کوردستانە جیاواز لە ڕوئیای ئەنجوومەنی وەزیران قسەی کردووە کە ئەسڵ ئەوەیە وەزیر حەقی ئەوەی نییە ڕەئی خۆی بڵێ. وەزیر ئەبێ ڕەئی ئەنجوومەنی وەزیران بڵێ و ئەگەر ڕەئێکی هەیە ئەبێ لە ئەنجوومەنی وەزیران لۆبی بۆ بکا و با بڵێین وا بکا لە ئەنجوومەنی وەزیران پەسەند کرێت. نامەوێ بچمەوە سەر ئەوە، بەڵام ئێمە مولزەمین بەوەی کە وەکو پابەندییەکی قانوونی، سیاسی، ئەخلاقی ئەبێ تەعدیلەکە بکەین بۆ ئەوەی کە ئەو یاسایە یاسایەکی تازە پەسەندکراوە بکەوێتە بواری جێبەجێکردن. بەڵێ سوپاس کاک مەم. مامۆستا عومەر. بەڕێز سەرۆکی پەرلەمان، تەبعەن ئەم مادەیە جۆرە پابەندکردنێکی تیایە بە بەو کەسانەی کە ئەو ئەرشیفا ئەو بەڵگەنامانەیان لایە بۆ ئەوەی بیگەڕێننەوە، بەڵام لە ڕاستیا پابەندیەکە لەبەرئەوەی ئەو ئەو بەڕێزانەشی کە پێشنیاریان کردووە هەستیان کردووە ئەمە شتێکی قورسە کەسێک لەگەڵ ئەرشیف و بەڵگەنامەیەک ماندوو بووبێ و دوایی پابەندی کەی بە گێڕانەوەی تۆزێ شەرمی تیایە مەسەلەن لە خاڵی یەکەم ئاڵێ هەر کەس ئەرشیفێکی تایبەتی لەبەردەستدا بێت پێویستە واتە تۆ پابەندی ئەکەی خاڵی یەک و دوو سێ کەچی لە مادەی دوانزە ئەڵێ هەر کەس پابەندی ئەم حوکمەکانی ئەم با بڵێین بڕگەکانی ئەوەندە و ئەوەندە نەبێ سزا ئەدەی بۆیە من پێشنیارەکەم تەنها ئەمەی تیا بمێنێتەوە ئەو خاڵی یەکەم لە ماوەی 120 ڕۆژدا لە ڕێکەوتی بەرکاربوونی ئەم یاسایە بە ژمارە و بڕ و داتای دروست لە ناوەند تۆمار بکرێت هەر کەسێک ئەرشیفێکی لابێ ئەمە ئیختیاریە تەقریبەن پابەندکردنی تیا نیە چونکە سیغەکانی تر جۆرێک لە ئەمر و پابەندکردنی تیایە و یەعنی وەکو بڵێی لە بەرامبەرا ئەگەر کەسەکەش پابەند نەبوو هیچ سزایەکت بۆی نیە بۆچی بەو یەعنی بەو شەرمەوە با بڵێین مادەیەکی قانونی بنوسرێتەوە بڕگەیەکی یاسایی بۆیە بە بڕوای من باشترە ئەو دوو سێ خاڵەی تر لاببرێ لابدرێ تەنها ئەوە بمێنێتەوە هەر کەسێک گەر شیفێکی لایە لە ماوەی 120 ڕۆژا بە تایبەت ئێمە پێشتر ئەو بەڕێزانە باسیان کرد هێندێ بەڕێز زەحمەتی زۆریان کێشاوە ناوەندیان هەیە ئیستا ناوەندەکە بۆتە ناوەندی کەسی ڕێک ئەم کەسە ئەگرێتەوە قورسە پابەندی کەی هەموو تەمەنی خۆی خەریک بووە ئەرشیفێکی دروست کردووە هێندێ بەڵگەنامەی مێژوویی کۆ کردۆتەوە ئێستا تۆ بە ئاسانی لێی سەنی قورسە بەس داوای لێ بکەی وێنەت باتێ شتێکی زۆر زۆر باشە و زۆر سپاس. بەڵێ کاک سیپان. بەڕێز سەرۆکا پەرلەمانی، مادە دە یەکەم، هەر کەسێک ئەرشیفێکی تایبەت لە بەردەستدا بێت پێویستە، یەکەم، لە ماوەی 180 ڕۆژ لە رێکەوتی بەرکاربوونی ئەم یاسا بە ژمارە و بڕ و داتای دروست لە ناوەند تومار بکرێت. کەواتە ئەو وادەیە درێژ بکەینەوە بۆ ئەوەی بتوانین زیاتر ئەو هاوڵاتیانە سوود لەو ماوە وەربگرن و بتوانن ئەو ئەرشیفە یان ئەو داتایانە لە بەردەستیانە توماری بکەن. زۆر سوپاس. بەڵێ سوپاس کاک سیپان. مامۆستا عوسمان. بە ناوی خوای بەخشندەی میهرەبان. بەڕێز سەرۆکی پەڕلەمان، لە ماددەی 10 فەقەرەی بڕگەی یەکەم کە دەڵێ هەر کەسێک، لە ماددەی یازدەش ئەگەر سەیرێکی دواتر بکەین ئەو بەڕێزانەی لێژنە دەڵێ هەر کەسێکی تایبەت، واتە ئەرشیفێکی تایبەت لەبەدەست بوو، کەواتە بۆ ناوەند هەبوو سزای بدا یان لێی بکڕێتەوە بە پارە بیفرۆشێ. بەڵام ئایا ئەوەی مامۆستا عومەریش دەیڵێ ئەگەر ئەو کەسە کە شتێکی ئەرشیفێکی تایبەتی لەلا بوو بۆ نەگوتراوە لێی بکڕدرێ یان بە پارەیەک بۆی بخەمڵێندرێ شتێکی وا بێ بۆ سزاکەی داندراوە بۆ پارەکەی دانەندراوە زۆر سوپاس. بەڵێ سوپاس. دکتۆرە گەلاوێژ. بەڕێز سەرۆکی پەرلەمان، مادەی دەیەم، لێرە لە یەکەم پێم باشە هەر کەسێک ئەرشیفێکی تایبەتی یان گشتی لەبەردەستدا بێت پێویستە لە ماوەی 120 ڕۆژدا لە ڕێکەوتی بەرکاربوونی ئەم یاسایە بە ژمارە و بڕ داتای دروست لە ناوەند تۆماری بکا پاداشتێکیشی پێ بدرێت. مادەی دووەم لاببردرێت باشترە پێم. سوپاس. بەڵێ سوپاس دکتۆرە گوڵستان باقی، گوڵستان خان. بەڕێز سەرۆکا پەرلەمانی سەبارەت مادە دەهێ و خاڵا ئێکێ گوتیە لە ماوەی 120 ڕۆژدا لە ڕێکەوتی بەکاربوونی ئەم یاسایە بە ژمارە و بڕ و داتای دروست لەناوە تۆماری بکات. بەڕێز سەرۆکا پەرلەمانی هەندێک کەس هەنە ئەرشیفێک مەزن لە لایوانە و ڤەشارتیە باوەرم 120 ڕۆژ نەبن 240 ڕۆژی بچن ناڤەگەڕینن ئەوی ئەرشیفی چونکی بساناهی ئەو ئەرشیفە بدەستخۆنە خستی یعنی گەلێک زەحمەت پێ ڤەدیتیە ئەو باوەری نینە کو دەما ئەف ئەرشیفە ڤەگەڕاند ئانژی تەسلیم کرد پاداشتێکی باش بدەنێ لەو ما باوەرم دێل نیکخۆهێلن و نەشەرتە ژناڤژی بچیتن. وەکین و کە گەلێک کەسایەتیین دیار هەنە یعنی لە کوردستانی لە هەرێمە کوردستانی گەلێک ئەرشیف و کەلوپەلێن شوێنەوەری دەف هەنە دەف خۆ هێلانە ئەسڵەن تەسلیم ناکەن بەڵکو کریە ملکی خۆ و ملکی خود زانن. الڤێرە چاوە لایەنێ پەیوەندیدار دێشێت ڤی ئەرشیفی بەدەست خۆ ئێخیتن ئەگەر ئەو ڕازی نەبیتن ڤەگەریتن یانژی تەسلیم بکەتن. گەلێک سپاس. بەڵێ سپاس. سەوسەن خان. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەبارەت بە مادەی دەیەم لە بڕگەی یەکەمدا کە دەڵێت هەر کەسێک ئەرشیفێکی تایبەتی لەبەردەستدا بێت، ئەو ئەرشیفە تایبەتە دەشێت ئەرشیفێکی کەسی بێت، مەسەلەن نەتوانرێ بگەڕێنرێتەوە، بۆیە پێویستە بەو شێوەیە دابڕێژرێتەوە بڵێ هەر کەسێک ئەرشیفێکی تایبەت یان گشتی، هەر کەسێک ئەرشیفێکی تایبەتی گشتی نیشتیمانی و نەتەوەیی یان مێژوویی لەبەردەستدا بێت، چونکە تۆ ناتوانی بەس بڵێی تایبەت، ئەگەر بڵێی تایبەت ئەوەی کەسەکەیە و ناگێڕێنێتەوە. لە بڕگەی لە خاڵی دووەمدا کە دەڵێ وێنەیەکی ڕەسەن، ئێمە زانیومانە ڕەسەن بۆ خانەوادەی ڕەسەن، کەسی ڕەسەن بەکاردێ، من نەم زانیوە بۆ ئەشیا بەکاردێ بێت، لەبەرەوە ئەگەر ئەو ڕەسەنە بگۆڕدرێ بە وێنەی ڕاستەقینە یان وێنەی حەقیقی. لە بڕگەی دووەمدا کە دەڵێ هەر کەسێک ئەرشیفێکی گشتی لەبەردەست بێت پابەندە بە گەڕاندنەوەی بۆ ناوەند و پاداشتێکی پێ بدرێت، یعنی دەکرێ یعنی لێرە ئاماژە بەوە بدرێت کە بەپێی قەبارە و گرنگی و ئەهمیەتی ئەو ئەرشیف و بەڵگەنامانە، چونکە ئەو ئەرشیفە گشتیە دەکرێ ئەرشیفێکی زۆر گەورە بێت، دەکرێ ئەرشیفێکی زۆر بچووکیش بێ، لەبەرەوە ئەگەر ئاماژە بە ئەوە بدرێ کە پاداشتەکە دەبی جیاواز بێ ئەگەر ئەرشیفەکە زۆر بچووک بێ یان گەورە بێ. زۆر سپاس. بەڵێ سپاس سەوسەن خان. دکتۆر محێدین. بەڕێز سەرۆکی پەرلەمان، لە مادەی دا پشتگیری ڕایەکەی کاک سیپان دەکەم کە ماوەکەی لە 6 مانگ کەمتر نەبێ لە ڕێکەوتی دەستبەکاربوونی ئەم یاسایە. ئەوەی تریان پەیوەندی بە وێنەی ڕەسەن و یان لەبەرگیراو هەیە. پێم وایە ئەوانەی کە ئەو ناوەندانەیان هەیە کە خۆیان دروستیان کردووە ڕەنگە بە دەیان و سەدان ملیۆن دۆلار دیناریان لێ خەرج کردبێ و ئینجا کۆپیکردن و یاخود لە بەرگرتنەوە یان ناردنی وێنە ڕەسەنەکەی ڕەنگە خەرجیەکی زیاد بخاتە سەر خاوەنی ئەو شوێنە. بۆیە من لەگەڵ ئەوەم کە ئەرکی کۆپیکردن یان لەبەرگرتنەوەکە لە ئەستۆی ناوەندی پاراستنی بەڵگەنامەکان بێ. و ئەو بەرپرسیارەتیە یاسایەشی کە دەکرێتە ئەستۆ بۆ هەماهەنگی و ئەوانە پێم وایە دەبێ کۆمەک و هاوکاری بکرێ بۆ ئەوەی بتوانێ پارێزگاری لەو بابەتە بکا. خاڵێکی تر ئەوەی پەیوەندی بە بڕگەی دووەمەوە هەیە لە هەمانەوە مەبەست لە ئەرشیفکراوە مێژوویەکان ئایا مەبەست لە بەها مێژوویەکانی ئەو بەڵگەنامانەیە یاخود تەنها لایەنە مێژوویەکانی ئەو بەڵگەنامانە دەگرێتەوە؟ زۆر سپاس. بەڵێ سپاس کاک تۆر. دکتۆر ئیسماعیل. بەلێ سەرۆکە پەرلەمانی خاڵە یەکێ تێبینیا من ئەس پشتگیریا کاک سیپان و دکتۆر محێدینی دکەم ماوەێ مادە ببیتە 180 ڕوژ یادی من پرسیارش لجنا تایبەت خاڵە دوێ نویسی وێنەیەکێ ڕەسەن ئەنزانم یعنی وێنە کە بوو وێنە ئەکێ بوو وێنە چون بەلێ ئێنە وێنە نابیتە نسخە دەبیتە دانایە کە ڕەسەن دانە دەبیتە نسخە وێنە بیتە سوورە گەلتە گوتی سوورە نابیتە ڕەسەن ئەس تێگەهشتم ئەتزانم مەقسەدەوە نسخە ئەسلیە ئێ دیارە دەزانم بەس بیری دانە نازانم نیکمن وێنە نەیا نەیا پێوترێ ڕوونووس، ڕوونووسی ڕەسەن. وەکو تێبینی ئەزت بێژم سوپاس. چاکەکەین تەواو بەسیت. بەڵێ سپاس. مامۆستا ئەبوبەکر فەرموون. بەڕێز سەرۆکی پەرلەمان. بەڵێ. پشتگیری لە دکتۆر محێدین و کاک سیپان و دکتۆر ئیسماعیل ئەکەم هەرچەندە بە پێی یاسای ئەکادیمیای کوردی و قاعیدە و بنەمای عدم الجهل باصدار القوانین هەیە بەڵام 120 ڕۆژ پێم وایە کەمە بۆیە لە شەش مانگ کەمتر نەبێ. دووەم بە ئیجازەی بەڕێز سەرۆکی لیژنەی ڕۆشنبیری ئەم مادەیە زۆر جوان داڕێژراوە. ئەرشیفی گشتی و ئەرشیفی تایبەتی جیا کردۆتەوە. ئەرشیفی گشتی ڕادەست دەکرێتەوە وێنە ئەسڵیەکە یا وێنەیەکی لەبەرگیراو، بەڵام ئەرشیفی تایبەت بەرپرسیارێتی پاراستنی لە ئەستۆ ئەگرێ بە هەماهەنگی لەگەڵ ناوەندەکەیە. بۆیە پێموایە سیاغەکە سیاغێکی جوانە. زۆر سپاس. بەڵێ کاک تۆر. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەبارەت مادە 10 پێشنیار دەکەم ئەگەر بە ئیجازەی بەڕێز سەرۆکی لیژنەی ڕەوشەنبیریش بێ، لەبەرەوە لە مادە 10 لە بڕگەی یەکەم ئەرشیفی تایبەت هاتووە، مادە 10 بڕگەی یەکەم ئەرشیفی تایبەت هاتووە، سێ خاڵ ئەم بڕگەیە. بڕگەی دووەم ئەرشیف متعلقە بە ئەرشیفی گشتی، مادەی 11، ئینجا دێ جارێکی تر ئەرشیفی تایبەتە. ئەگەر بڕگەی دووەم بکەینە مادەیەکی مستەقل لە دوای مادە 11 دانێین، چونکە ئەو ئەرشیفی گشتییە بڕگەی دووەم، بۆ ئەوەی بڕگەی یەکەم ئەرشیفی تایبەتە، دوای ئەوە یەکسەر مادە 11ش کە دێت هەر دیسان متعلقە بە ئەرشیفی تایبەت. ئەگەر بەو شێوە بۆ ئەو گومانەش دروست نەدەبوو لەسەرەوە، چونکە ئەو بڕگەی یەکەم باسی ئەرشیفی تایبەتە، ئەرشیفی تایبەتیش لە مادە یەک تەعریف کراوە، پێویست ناکات لێرە جارێکی تر بین تەعریفی ئەرشیفی تایبەت بکەین، ئەرشیفی تایبەت چییە بۆ لێرە باس نەکراوە، ئەوە لە مادە یەک هەیە. ئینجا دێین خاڵی دووە کە دەڵێت وێنەیەکی ڕەسەن یان لەبەرگیراوی ئەرشیف کراوە مێژوویەکان ڕادەستی ناوەند بکات، سێیەم بەرپرسیارێتی یاسای پاراستنی ئەرشیفەکە بگرێتە ئەستۆ، چونکە لە دەستی ئەو دەمینێت، موجەڕەد لێرە مولزەمە بچێت بۆ ناوەند تۆمار بکات، هەر لای شەخسەکە یان هاوڵاتی دەمینێت، بۆیە ئەو مەسولیەتەی قانونی پاراستنی ئەم ئەرشیفە دەگرێتە ئەستۆ. بەڵام ئەگەر پرسیار ئەوە بێ بۆ لە ئەرشیفی گشتی ئەو مەسولیەتە هەڵناگرێ، ئێ ئەرشیفی گشتی خۆی لە ناوەندە و ناوەند پێی مەسئولە. جیاوازیەکە ئەوەیە. بۆیە پێشنیار دەکەم بڕگەی دووەم لە مادەی 10 ئەگەر بکەینە مادەیەکی مستەقل لە دوای مادە 11 دانێین، ئەوەی ئەرشیفی تایبەت هەمووی تەسەلسولەکەی لەگەل یەک دێت، ئینجا ئەرشیفی گشتیش پێکەوە دێت پێش مادە سزایەکان. زۆر سوپاس. بەڵێ زۆر سوپاس. کاک تۆر زێدان ئەیەوێ قسە بکا. کاک تۆر زێدان. بەڕێز سەرۆکی پەرلەمان پێشتر دەستم بەرز کردبووە سەبارەت بە مادە 10 هاوڕای کاک مامم هەرچەندە جەنابتان وەڵامت دایەوە بەڵام وەڵامەکەی لێرەدا ئاڵۆزی دروست دەکا بەڕێز سەرۆکی پەرلەمان لە خاڵی دووهەم وێنەیەکی نیە وێنەی ڕەسەن یان لەبەرگیراو ئەرشیفکراوە مێژوویەکە کە دەڵێ مێژوویەکە دەچێتەوە سەر یاسای پێشووتر لە شوێنەوار و کەلەپوور لێرە معارز دەبێتەوە دەبێ وشەی مێژوویەکە لابدرێ. بۆ ئەرشیف ئێمە دەتوانین ئەرشیفی چاپکراو بپارێزین، ئەرشیفی دەستنووس دەچێتەوە قالبی کەلەپوور. کەواتە لێرە وشەی چاپکراو دابنێن لەو کاتانەی نووسراوەکان چاپ کراوە ئەوانە ئەرشیف دەکرێ. دەستنووس ئەگەر داخیل بکەی ئەم یاسایە دەرچوو بۆ نموونە دەزگای ژین لە سلێمانیە 1200 دەستنووسی پاراستووە چی لێ دەکەی بە پێی ئەو یاسایە؟ تۆ لە پێناسەی ئەرشیف دەڵێی دەستنووسەکان بپارێزین و بگەڕێنینەوە. دەزگایەکی سەربەخۆیە، زۆر کەسایەتیش پاڵپشتیان کردووە، بەڵام لێرە چۆن ئەو دەزگایە مامەڵەی لەگەڵ دەکرێ؟ کە ئامانجیشی تەنها پاراستنی دەستنووسە، 1200 دەستنووسی گرنگیشی پاراستووە. بۆیە لێرە ئەو موعارزیە دروست دەبێ لەسەر وشەکان، لەسەر لێکدانەوەکان لە پێناسەکاندا. و بڕگەی دووهەم دەڵێ مافی هەر کەسێکە ئەرشیفی گشتی، ئەگە هەڵە نەبم مامۆستا ئەبوبەکریش باسی کرد، لێرە مافت پێداوە ئەرشیفی گشتی هەر کەسێک بیدۆزێتەوە پاداشت دەکرێ، ئەی ئەرشیفی تایبەت ئەگەر زۆر گرنگ بوو کەسێک دۆزیەوە، لە پێناسەی ئەرشیفت هەیە و ئەرشیفی گشتیشت هەیە، بڵێ ئەرشیف گشتی مەنووسە. بۆیە ئەم بڕگەیە بکرێتە لە ئەحکامی گشتی مادەیەکی سەربەخۆ بێ هەر کەسێک ئەرشیفێک بدۆزێتەوە یان بیهێنێتم بۆ ناوەند پاداشتی پێ دەدرێ. زۆر سوپاس. بەڵێ سوپاس. سەرۆکی لیژنەی ڕۆشنبیری، بەڵێ. بەڕێز سەرۆکی پەرلەمان، سوپاسی مامۆستا ئەبوبەکر ئەڵدنیەکەم زۆر باش لە مادەکە تێگەشت. لە ڕاستیدا بابەتەکە زۆر زۆر ئاسانە. ناوەندێکمان هەیە، جێگەیەکمان هەیە چەند ساڵە خزمەتەکا لە بواری ئەرشیفی ئەم بابەتانەدا. ئەگەر مەسەلەکە ئەرشیفەکە ئەرشیفێکی. خۆزگە لیژنەی شارەوانی ڕاپۆرتەکەتان بنوسیایە ئێستا ئەتانتوانی زیاتر هاوکاریمان بکەن بەڵام بەداخەوە چی بکەین یانی ناوەندێک هەیە کۆمەڵێک ئەرشیفی لەلایە ئەگەر ئەرشیفەکە ئەرشیفێکی تایبەت بێ هین شەخسی خۆی بێ هین باپیری بێ شاعیرە ئەرشیفێکی کۆمەڵێ نووسەری لەلایە ئەمانە ئەرشیفی خاصن ئەتوانێت تەنها لەم ناوەندە بەس تۆماری بکا. ئێمە ئیشمان چیە لەم یاسایە؟ ئیشمان ئەوەیە، ئەرکمان ئەوەیە کە ئێمە پارێزگاری لە ئەرشیفی کوردستان بکەین بە تایبەتی و بە گشتیەوە. ئەم بابەتە لەبەروی بابەتێکی تازەیە لە کوردستان، ئێمە ناتوانین یەکسەر بڵێین هەمووتان فەرموون وەرن شتەکان تەسلیم کەنەوە. ناوەندەکە بابەتە تایبەتیەکانی تەنها تۆمار دەکا بۆ ئەوەی حکوومەت ئاگای لێ بێ کە ئەم بەڕێزانە چ شتێکیان لەلا تۆمار کراوە بۆ وەکوو ئەرشیفێکی شەخسی بێ یاخود ئەرشیفێکی نیشتیمانی ئێمە سەیرێکەین ئەگەر بابەتەکان مێژوویی بوون ئەوڕاقی مێژوویی گرنگ بوون کۆپیەکی لێرەش مرونەتێکی تر دراوەتە ئەم ناوەندانە لەبەرئەوەی هەنگاوێکی تازە و یەکەمە کۆپیەکی یاخود ئەگەر خۆی حەزی لێ بوو نوسخەی ئەسڵێکەی تەسلیم بکات بەم ناوەندە بۆ ئەوەی پارێزگاری لێ بکات. و ئەبێ پاراستنی ئەرشیفەکەی خۆی لە ئەستۆ بگرێ و ئەرشیفی گشتیش ئێمە لە پێناسەکانا پێناسەمان کردووە کە ئەو بابەتانەن کە پەیوەندیدارە بە دام و دەزگاکانی حکومەتەوە ئەگەر هەر کەسێک لە لای بێ ناچارە و پابەندە بە گەڕانەوەی چونکە ئەمانە موڵکی حکومەتن فەترەیەک لە لای بەڕێزتان بووە و لە بەرامبەر گەڕاندنەوەی بۆ حکومەتی هەرێمی کوردستانیش پاداشت دەدرێن. لەبەرئەوە بڕگەکە بڕگەیەکی زۆر زۆر باشە، هیوادارین وەکو خۆی بمێنێتەوە، ئێمە وەکو خۆمان هیچ تێبینیەکمان لەسەری نیە و نووسینەوەی ئەم مادەیە کاتێکی زۆری ویستووە، هەم لە وۆرکشۆپەکانا کردوومانە، هەم لەو کۆبوونەوانەی کردوومانە و ئەو کەسانەشی کە ئەم ئەرشیفانەیان لەلایە کە ئەو ناوەندانەیان هەیە ڕەزامەند بوون لەسەر خاڵ بە خاڵی ئەم بڕگەیە و سوپاس. بەڵێ سوپاس. مادەی یانزە. ماددە 11، ئەرشیفی تایبەت یارای فرۆتن یان سوود لێوەگرتن یا دەستداری نییە بۆ کەسانی بیانی بە ڕەزامەندی ناوەند نەبێت. دووەم، ناوەند مافی لە پێشینەیی هەیە لە کاتی فرۆشتنی ئەرشیفی تایبەتدا. سوپاس. بەڵێ ماددە یانزە بەڕێزان. شێرزێدا بنووسە. کاک شێرزای. بێ ئەخوێنمەوە. دەست بەرز ناکەیت. بەڵێ بەڵێ کاک دابان ئاشنا خان دکتۆرە شایان لێرە بەڕێزان هەر ئەو سیانەتان قساکەن کاک دابان ئاشنا خان دکتۆرە شایان مامۆستا ابوبکر کاک موسلیم موسلیم کوا موسلیم کوا لێرە مامۆستا عوسمان عوسمان مامۆستا ابوبکر و مامۆستا عوسمان. دکتۆر زێدان و کاک شێخ زاهر. بەڵێ. باشە. باشە دکتۆر زێدان فەرموو. فەرموو دکتۆر. بەڕێز سەرۆکی پەرلەمان، مادەی 11 بەڕاستی لە ڕووی مەفهومەوە زۆر وازح نییە. ئەرشیف، ئێمە ئامانجمان لە دەرکردنی ئەو یاسایە کە ئەرشیف نابێ بە هیچ شێوەیەک بفرۆشرێ. ئەتوو لە مادەی پێشتر لە بڕگەی دووەم دەڵێی هەر کەسێک ئەرشیف بێنێت بۆ ناوەند پاداشت دەکرێ. کەواتە بۆ ڕێگە بدەن کڕین و فرۆشتن بکرێ؟ چ ئەفزەڵیەت بۆ ناوەند بێ یان بۆ کەسێکی دەوڵەمەند یان کەسێکی تایبەت بێ ئەم مادەیە پێویست ناکا. ناوەند بە بڕگەی دووەمی مادەی پێشتر بۆ خۆی هەر کەسێک بیهێنێ پاداشتی دەکا. دەبێ وشەی پاداشت هەبێ بەڵام وشەی کڕین و فرۆشتن چ ناوەند بێ چ کەسێکی تایبەت بێ جایز نیە لە یاسادا بهێندرێت چونکە ئەرشیف سەروەتێکی نیشتیمانیە. بەڵێ سوپاس. تەواو ڕەئی خۆی دەڵێ. کاک شێخ زاهیر. بەڕێز سەرۆکی پەرلەمان، مادەی 11 یەکەم ئەرشیف تایبەت یارای فرۆشتن، لێرە یارا پێم وابێ وشەیەکی ڕوون نییە یانی. یارا یانی قابیل لەم پەرلەمانەش بەس بۆ فرۆشتن یانی بۆ فرۆشتن نییە. ئا بەڵێ. بۆ فرۆشتن یان سوود لێوەرگرتن یان دەستداری نییە بۆ کەسە بۆ کەسانی بیانی بە ڕەزامەندی ناوەند نەبێت، لێرە ناوەند پێم باشە بکرێتە ئەنجومەن نەبێت، بە ڕەزامەندی ئەنجومەن نەبێت. خاڵی دووەم، ناوەند مافی لەپێشینەی هەیە لە کاتی فرۆشتنی ئەرشیفی تایبەتدا. پێشنیار دەکەم سیاغەکەی بەم شێوەی لێ بکرێت، پێشینە بۆ ناوندە لە کاتی فرۆشتنی هەر ئەرشیفێکی تایبەتیدا. زۆر سوپاس. بەڵێ سوپاس کاک شەزار. کاک دابان. بەڕێز سەرۆکی پەڕلەمان، سەبارەت بە مادەی یانزە بڕگەی یەکەم ئەرشیف تایبەت یارای فرۆشتن یان سوود لێوەرگرتن نییە، فرۆشتنەکە ئاساییە بەڵام سوود لێوەرگرتنەکە بۆ؟ یانی کەسێک کە ئەرشیفێکی تایبەتی هەیە ڕۆژانە کە خەڵک دیراسەی لەسەر ئەکا، خەڵکی بیانی ماسەری لەسەر هێنێ لێکۆڵینەوە ئەکرێ، ئەگەر سوودەکە مەبەستی شتێکی ترە ئەمەیان قەینا، بەڵام ناکرێ بۆ ئەو سوودە هەموو دەقێ بگەڕێیتەوە بۆ ناوەند ڕەزامەندی بێی بڵێی کەناڵێک هاتووە بۆ نموونە پێویستی بەمەیە یان ئەیەوێ بۆ نموونە دیراسەیەکی ئەمە بکا یان تەلەبەیەکی ماستەر و دکتۆرا لە دەرەوە یەت یانی نازانم سوود لێ وەرگرتنەکە نەبێ باشترە هەر ئەرشیفی تایبەت یارای فرۆشتن یان دەست داری نیە بۆ کەسانی بیانی بە بێ ڕەزامەندی ناوەند زۆر سوپاس. بەڵێ سوپاس. ئاشنا خان فەرموو. بەڵێ بەڕێز سەرۆکی پەرلەمان، پشتگیری قسەکانی دکتۆر زێدان ئەکەم، ئەرشیف نابێ بفرۆشرێ، یانی تەنانەت بە ڕەزامەندی ناوەندیش، ئەوە بەلای من ئیزافەیە و بێجگە لەوە ئەو قسەی کە کاک دابانیش وتی، یانی سوود لێوەرگرتن نابێ تۆ کێشەی بۆ دروست بکەی، خوێندکارێکی ماستەرە، دکتۆرایە، توێژینەوەیەکە، ئەڕوات بۆ ئەوەی ئیسفادەی لێ بکا، ئەبێ کارئاسانی بۆ بکەی نەک بە پێچەوانەوە تۆ لەمپەر و کێشەی بۆ بێ بۆ دروست بکەی. بۆیە من پێم وایە ئەبێت ئەو سوود لێ وەرگرتنە لاببرێ. دوایەوە ئەم لەسەر بڕگەی دووهەمی ئەڵێ ناوەند مافی لە پێشینەی هەیە لە کاتی فرۆشتنی ئەرشیفی تایبەتدا. ناوەند مافی لە پێشینەی هەیە بۆ ئەوەی کە بیکڕێتەوە یان بۆ یان چی یانی زۆر وازح نییە. باشە و ئایا چۆن ئەیکڕێتەوە یانی پرۆسەکە چۆنە ئەوەش هەر تۆزێک پێویستی بە ڕوونکردنەوەیە دەستان خۆش بێ. بەڵێ سوپاس دکتۆرە شایان. بەڕێز سەرۆکی پەرلەمان شایان کاکە ساڵح، وێڕای پشتگیریم بۆ کاک دابان و ئاشنا خان، ئایا ئەگەر ناوەند ڕەزامەندی دا ئەرشیفە تایبەتەکە دەفرۆشرێ؟ وە ئایا چ جۆرە ئەرشیفێکە کە ئێوە دەتانەوێ مەسەلەن بە پێی یاساکە بفرۆشرێ؟ یانی شتەکی موحەدەدە یا هەموو ئەو جۆرە ئەرشیفەکی تایبەت کە دەتانی بیفرۆشی کە منیش پێم وایە ئەرشیف باشترە نەفرۆشرێ و لە حاڵەتی ئەوەی کە ئەرشیف هەموو ئەرشیفەک بی کە بتوانی بیفرۆشی پێم باشە مادەی 11 هەر لا ببردرێ بە تەواوی وا پێشنیار دەکەم زۆر سپاس. بەڵێ سپاس دکتۆرە. مامۆستا عوسمان. بە ناوی خوای بەخشندەی میهرەبان. بەڕێز سەرۆکی پەڕڵەمان، منیش لەگەڵ بەڕێز دکتۆر زێدان هاوڕام، لەبەر ئەوەی بەڕاستی زۆر وازح نییە، پێم وایە ئەو ماددانە داڕێژراون یەعنی بەوەی کەوا ئیحتیاتات بکرێ لەوەی کەوا نەوەک بڕگەیەک ماددەیەکمان نووسیبێ، گەرنا باوەڕ بکە ئەو ئەو سوود لێ وەرنەگرتنە یەعنی ئەدی بۆ چیە؟ ئەدی سەیرکردنە و دیراسەی خوێندنی باڵای هەم بۆ دیراسەیە، بۆیە ئەو ئەوە قسەی دکتۆر زێدان بەڕاستی پشتیوانی دەکەم و سوپاستان دەکەم. بەڵێ سوپاس بۆ بەڕێزت دکتۆر ئیسماعیل. بەلێ سەرۆکە پەرلەمانی هێژا پشتەوانیا کاک دابان دکەم ئەگەر هەر ئەف مادە ما ئەرشیفی تایبەت یارای فروشتن یان سود لێوەرگرتن ئەوە لا ببرێت ئەوە نەمینیت چونکە خاسەتەن باحثا و لێکۆلینەرا مافی هەی دایمەن سود وەرگرتن لە وەربگریتن بۆ ئەرشیف ئەرشیفێک کێ بیت بەس فروشتن نە دروستە ما سود لێ وەرگرتن ئەوە حەزف ببیت زۆر زۆر سوپاس. بەڵێ سوپاس. بەڵێ بەڕێز سەرۆکی لیژنەی ڕۆشنبیری. بەڕێز سەرۆکی پەرلەمان، لێرەدا باسی ئەو ئەرشیفە تایبەتیانە کەین کە لە ماددەی یەکەم پێناسەی کراوە. لە کاتێکدا کەسێک ئەرشیفێکی تایبەت بە خۆی هەیە دەیەوێ بیفرۆشێ لە بەینی بۆ نموونە بنکەی ژین و ئەنستتوێتی کەلەپووری کوردی و حکومەتی هەرێمی کوردستان، ئەفزەڵیەت بۆ حکومەتی هەرێمی کوردستانە کە ئەم ئەرشیفە تایبەتیە لە شەخسەکە بکڕێتەوە. لەسەر مەسەلەی سوود لێوەرگرتن یاخود دەستداری، ئێمە دوای ئەوە باسی ئەوەمان کردووە کە بۆ کەسانی بیانی، کەسێکی غەیرە کورد دێتە هەرێمی کوردستان، دەیەوێت ئەمە بۆ وەکو بیانوویەک نەبێ بۆ ئەوەی تۆ دەستنووسێ، ببورن دەستنووس نا، ئەرشیفێکی تایبەتی پێ بدەی بڵێ من بۆ توێژینەوەیەکی زانستی ئەمەوێ لە ئەمریکا، ئەمە ئەبرێتە دەرەوە دواتر ئێمە ناتوانین چاودێری بکەین لە هاتنەوەی. لەسەر مەسەلەکە بۆ ئەوەیە لەبەرئەوەی ئێمە هەردوو مادەکە پێمان شتێکی باشە و هیچ مخالەفەیەکی. بەڵێ سوپاس کاک جەلال بەڵێ. زۆر سوپاس هەر ئیزافەتەن لۆ قسەکانی سەلما خانی یانی وێنەگرێک بۆ نموونە ئەوە بە حەقیقی ڕوویدا لە موسڵ لە شەڕی داعش لە 2015 ئەرشیفێکی دەگمەنی وێنە گرتووە هەموو کەناڵەکانی جیهانی ئامادەن لێی بکڕنەوە بۆ حەقی ئەو وێنەگرە بفەوتێ دایە چەندین کەناڵ بە چەندین دەفتەر دۆلار حەقی خۆیتی بۆ نەیفرۆشێتەوە گیانی خۆی کردە مەترسی ئەوی تر تۆ تۆ بڕۆ دەوڵەتێکی ئەوروپی کاک عەلی عەفوەن بڕۆ دەوڵەتێکی ئەوروپی داوای دەستنووسێک بکە داوای ئەرشیفێکی ئەو وڵاتانە بکە چیهای ئامادەیە بە مقابل بتداتێ بۆ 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 تۆ ئێ بۆ حەق خۆیتی کاک مام ئێستا باپیری دەستنووسێکی باپیری ئەی قانعی شاعیر بۆ بایانی نەیفرۆشێتەوە بۆ خۆی ئیستیفادە بکات شتی وا نییە کاکە زۆر سوپاس. بەڵێ باش مادەی دوایە. بەڕێز سەرۆکی پەرلەمان مادەی دوانزە. یەکەم، هەر کەسێک سەرپێچی حوکمی بڕگەکانی یەکەم و دووەمی مادەی دەی ئەم یاسایە بکات بە پێبژاردنێک کە لە 10 ملیۆن دینار کەمتر نەبێت و لە 25 ملیۆن دینار زیاتر نەبێت، سزا دەدرێت و ئەگەر بەردەوام بوو لە سەرپێچیەکەی دەست بەسەر ئەرشیفەکەدا دەگیرێت. دووەم، هەر کەسێک ئەرشیفێکی گشتی بە ئەنقەست لەناو ببات، بگۆڕێت، بیباتە دەرەوە یان هاوکار بێ بۆ بردنەدەرەوەی بە پێچەوانەی حوکمەکانی ئەم یاسایە بە بەندکردن کە لە دوو ساڵ کەمتر نەبێ و بە بە پێبژاردنێک کە لە 20 ملیۆن دینار کەمتر نەبێت و لە 50 ملیۆن دینار زیاتر نەبێت سزا دەدرێت. سێیەم، هەر کەسێک ئەرشیفێکی گشتی بفرۆشێت بە بەندکردن بۆ ماوەیەک کەمتر نابێت نەبێت لە سێ ساڵ و بە پێبژاردنێک کەمتر نەبێت لە 100 ملیۆن دینار سزا دەدرێت. چوارەم، هەر کەسێک کار بکات بۆ گۆڕین یان دەستکاریکردن بە مەبەستی تێکدان یان لەناوبردنی ئەرشیفی تایبەت بەبێ ڕێزگرتن لە مافی خاوەندارێتی لە پێشینە بۆ ناوەند بە پێبژاردنێک کە کەمتر نەبێت لە 20 ملیۆن دینار سزا دەدرێت. پێنجەم، هەر کەسێک بە هەڵە زیان بە ئەرشیفی گشتی بگەیەنێت بە پێبژاردنێک کە لە 5 ملیۆن دینار کەمتر نەبێت و لە 10 ملیۆن دینار زیاتر نەبێت سزا دەدرێت. و ئەگەر هاتوو هەڵەکە بووە هۆی لەناوچوونی ئەرشیفەکە بە بەندکردن سزا دەدرێت کە لە سێ مانگ زیاتر نەبێت و بە پێبژاردنێک کە لە 10 ملیۆن دینار کەمتر نەبێت. شەشەم، سەرپێچییەکانی هاتوو لەم مادەیەدا ئەگەر لەلایەن فەرمانبەرانی ناوەندەوە ئەنجام درابێت بە باری توند ئەژمار دەکرێت. حەوتەم، یاسا سزایە بەرکارەکان بەسەر هەر سەرپێچی و تاوانێک جێبەجێ دەکرێت ئەگەر بە دەقی تایبەت لەم یاسایەدا سزای بۆ دانەنرابێت. سپاس. بەڕێزان من بۆمێ قسە بکەم. بەڕێزانە خوێنینەوە کە ئارێ قسە بکەن کاک عەلی کاک دابان دکتۆر ئیسماعیل دکتۆر عوسمان مامۆستا ئەبوبەکر مامۆستا عومەر کاک بەختیار دکتۆر زێدان کاک چیا کێمان نەنووسیوە؟ نووسیتم هاوڕێ زەنکۆ دەخینەوە. شێخ زاهر کەی تر؟ کاک جەلال. بەڵێ؟ جەواب دانیشتنێکی ڕێک کاک جەلال. شێخ کەی تر؟ کاک عەلی فەرموو. بە ناوی خوای گەورە. بەڕێز سەرۆکی پەڕلەمان کە قسە لەسەر تەبعەن مادەی دوانزە ڕێک ڕەبتە بە مادەی یانزەوە جارێ مولکیەی خاص و عام کێ قەرارە دا چیە بۆ نمونە دەستنوسێکی قانعی شاعیرەیە بە پێی قسەکەی کاک جەلال بێ لە قانونەکە ئەڵێ نابێ بیفرۆشی کاک جەلال بە بێ موافەقەی ئەوان تۆ ئەڵێی تەبیعیە با بفرۆشێ خۆ قانونە پرۆژەکە ئەڵێ نابێ بیفرۆشی بە پێی ئەمە بێ کەواتە ئەمە کێ قەرارە دا کامە مولکی عامە ئەم دەستنووسە کامە مولکی خاسە کێ قەرارە دا ئەمە ئەمە جیا نەکراوەتەوە من نازانم دواجار چۆن بەسەر کاک مەما تێپەڕیوە ئەمە وەک وێنێک بۆیە یانی ئەمە ئەبێ ورد کرێتەوە ئەم سزا ئەم سزا زۆر زۆر مەتاتیە چونکە تۆ دیار نیە کام مەسەن بۆ نمونە شتی کەسێک کێ قەرارە دا ئەمە تەبیعیە کڕین و فرۆشتنی پێ بکرێت موڵکیەی گشتیە یاخود موڵکیەی تایبەتە ئەو فۆتۆیەی کە تۆ باسە کرد ئەمە گریمان ناوەند قەراری دا نەفرۆشێت یا بۆ ناوەند بێ بە نرخێکی هەرزان چونکە لەوێ ئەڵێ نابێ بفرۆشێ بە بێ ڕەزامەندی ئەوان ئێ بۆ دەرەوەیش ئەفرۆشێ وانیە ئەبرێتە دەرەوە. ئەفرۆشێ بۆیە یەعنی وەڵای یەعنی ئەم قانونە ئاڵۆزیەکی لە مێشکی هەموومانا دروست کردوە یەعنی ئەگەر پەلەی لێ نەکەین زۆر زۆر باشە. کاک عەلی ئەمە لە خوێندنەوەی دووەماین و لە ناو سنوقەکانتانا بووە و و بەڕێزان ئەم پێشنیازە یاسایە خۆتان وتانی ئەم قانونە سێ پێشنیازە یاسای بۆ پێشکەش کراوە یانی ئەگەر ئەوانی تر یەک پێشنیازە یاسا بووبێ ئەمە سێ پێشنیازە یاسای بۆ بۆ پێشکەش کراوە سێ سێ خولیشە پێشکەش ئەکرێ و ئەگەر ئەو هەموو ئەندام پەرلەمانەی کە ئیمزایان کردووە پڕۆژەی خۆتە ئیمزات کردووە ئەبێ بزانی خۆ چییە ئێمە ڕێ چوار پرۆژە بوو بەوەی لیژنەوە یەعنی ئیمزای زیاتر لە 60 پەرلەمانتاری لەسەرە بەڕێزان و قانونێکی باشە. و خوێندنەوەی دووەم بۆ ئەوەیە کە ئێمە دەوڵەمەنی بکەین و ئەرشیفی نیشتیمانیش زۆر زۆر گرنگە و ئەمڕۆش ئیشاڵڵا موناقەشەکەی تەواو ئەکەین. بەڵێ بەڵێ کاک دابان. بەڕێز سەرۆکی پەڕلەمان، من دەستم بەرز نەکردبووەوە، بەڵام موناخان ناومی نووسی، سوپاسی ئەکەم، چونکە لەسەر مادەکەی پێشەوە قسەکانمان تەواو نەبووبوو، بەڕاستی با بگەڕێینەوە سەری سەر ڕەبتی بەیەکەوە هەیە، یەعنی نا نا ئێمە بەڕێزان. باسی ببوورە ئێمە سوپاسی ئەکەم، من سوپاسی موناخان ئەکەم. بەڵێ. ئێمە باسی سوود لێوەرگرتنمان کرد، سەلماخان تێکەڵی کرد لەسەر ئەوەی کە کەسێکی بیانی بێ ئیحتیمالە سوود لەمە وەرگرێ بیباتە دەرەوە، ئێمە مادەکانی پێشتر باسی بردنە دەرەوەی ئەم ئەرشیفەمان کردووە، کە بە ڕەزامەندی ناوەند ئەبێ ببرێتە دەرەوە، سوود لێوەرگرتن مەرج نییە هەموو سێد لێوەرگرتنی ئەوەیە کەسێکی بیانی بێ ئەرشیفێک بەرێتە دەرەوە، سوود لێوەرگرتن ڕەنگە باحسێک بێ، ڕەنگە خوێندکاری دکتۆرایەک بێ، ڕەنگە کەناڵێک بێ چاوپێکەوتنێ بکا، ئێ خۆ ناکرێ بۆ هەموو ئەرشیفێکی تایبەت تۆ بگەڕێیتەوە بۆ ئەم ناوەندە بۆ ئەوەی ڕەزامەندیەکەی بۆ وەرگریت و ئەم شەخسە پێویستی بەوە بێ کە ڕەزامەندی ئەم ناوەندە وەربگیرێ و زۆر زۆر سوپاس. بەڵێ سوپاس بەڕێزان بەڕێزان. ماددەی یانزە وازحە، ئەرشیف تایبەتە، موڵکی کەسێک یان کۆمەڵە کەسێکە، قابیل نییە بۆ فرۆشتن. ڕاستی وشەی سوودلێوەرگرتن پێویستی بە پێداچوونەوەیە. ئەتوانی بڵێی مامەڵە پێوەکردن، بۆ نموونە موقایەزە و ئاڵۆگۆڕکردن، یان حیازە بۆ کەسی بیانی، بەس بۆ کەسی بیانی قەیدی لەسەرە، بە ڕەزامەندی دەستە نەبێ. خۆ گەر کەسێک بڕیاری دابوو بیفرۆشێ هەتا حکومەت ئامادە بێ بیکڕێ. نابێ بە هیچ کەسێکی تری بفرۆشێ. لە ماددەی دوانزە هاتووین ئەڵێین ئەگەر یەکێک موخالەفەی ئەوەی کرد واتە بە بێ ئیزنی ناوەند ئەوەی کە هەیەتی فرۆشتی ئەوە عقوبەکەیەتی. بەڕێزان زۆر زۆر وازحە. ئه. نا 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 دکتۆر اسمە دکتۆر اسماعیل من حەقم نییە کاک عەلی لە شوێنی خۆی ناوت تەهێنێ و جوا بۆی جوا نا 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 دکتۆر اسماعیل قسە بکە دکتۆر اسم... قسە باش باش بەڵێ دواجار ئێ. بەلێ. بەلێ سەرۆکە پەرلەمانی هێژا ئەز دبینم خاڵا دویێ و یا سێیێ ژ وێ مادەی ببیتە ئێک. هەر کەسێک ئەرشیفێکی گشتی بە ئەنقەست لەناو ببات یان بفروشێت یان بگۆرێت و یانی ببیتە ئێک پێویست ناکەتن یانی بۆ فروشتنێ ئێک بیت و بۆ ناو بردنێ مادەکی خاڵەکە مستقل بیت. خاڵە دووەم و خاڵە سێیەم چنە ناڤێکدا و زیندانی کردن ژ دو ساڵ کێمن چونکو ئەڤە ئەرشیفێ گشتیێ عامە ببیتەڤە چوار ساڵ و سوپاس. یانی بەڕێز دەڵێی دووەم و سێیەم لێک بدرێ؟ لێک بدرێت و بەندکردنەکە ببێتە چوار ساڵ. بەندەکە ببیتە چوار ساڵ. بەڵێ وازحە. مامۆستا ئەبوبەکر. باش ئاخر کەس. بەڵێ. کاک مام ئاخر کەس. بەڵێ. بەڕێز سەرۆکی پەرلەمان، بەشێک پشتگیری لە قسەکانی دکتۆر ئیسماعیل ئەکەمەوە، بەشێک لە قسەکانی منی کرد. خاڵی دووەم لەم مادەیە لە عقوباتا بە ڕاستی نەقسێکی تریش هەیە، ئەوانەی بەشێک لەو فەرمانبەرانەی کە لە ناوەندەکەن ئەوا بێ زەرفێکی مشەدەد بۆ ئەوانە هەبێ کاتێک کە ئەم دەستنووسانە بۆ نمونە ببەنە دەرەوە بێ لە مادەیەکا ئەوە جێگەی بکرێتەوانێ. دووهەم، ڕاستە هەندێ دەستنووسەکان تایبەتن بەڵام ڕەهەندێکی گشتی هەیە وەکو چۆن هەندێ قانوون بۆ خۆتان ئەزانن ذات طابع دستوری ڕەهەندێکی دەستووری هەیە بە هەمان شێوە هەندێ موڵکیەتی تایبەتیش بە ڕاستی ڕەهەندی گشتی هەیە بۆیە لەو لەسەر ئەو ئەساسە عقوبەتەکان لێرە توند کراوەتەوە. زۆر سپاس. کاک بەختیار فەرموون جەنابت. زۆر سوپاس بەڕێز سەرۆکی پەرلەمان سەبارەت بە مادە 12 من پێ باشە یەک بڕگە ئیزافەی بکرێت دەسەڵات زیاتر بدەت بە حاکم وەکو سڵتەی تەقدیری لەبەر قیمەی مادی و مەعنەوی لە هەر ئەرشیفەک لە ئەرشیفەکی دیتر جیاوازە ڕەنگە ئەرشیفەک هەیە تەمەنی هەزار ساڵە بە ملیۆن دۆلاری ئەکات مەعقول نیە بە 25 ملیۆن دۆلار سزا بکرێت لەو یان دو سال حەبس بکرێت ئەو ئەرشیفە ئەرشیفەکی نیشتیمانیە پێویستە دەسەڵاتێکی زیاتر بە سڵتەی قەزایی یا وەکو سڵتەی تەقدیری حاکم بدرێت. سەبارەت بە مادەی 12 دیسان بڕگەی دووەم هەر کەسێک ئەرشیفەکی گشتی بە ئەنقەست لەناو ببت باشە بە ئەنقەست لەناو ببت لۆ بەرژەوەندیێ چێ وەڵاتەکی دیترە هەرێمەکی دیترە حزبەکی دیترە دەوێت ئەو سزایە زۆر قورستر ببێت یەعنی ئەمن پێم باشە سجن لە 15 ساڵی کەمتر نەبت و بە تهمەی تیرۆر بێتە سزادان. زۆر سپاس. سپاس. دکتۆر زێدان. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەبارەت بە مادە 12 چەند تێبینیەکم هەیە. یەکێک لە تێبینەکانم ئەوەیە کە مادەکە بڕگەی یەکەم، دووەم، سێم تا حەوتەم شەشیان عقوباتن مەسەلەن، بەڵام ئەگەر سەیر بکەین لە مادە لە بڕگەی دووهەم عقوبەی ئەرشیفێکی گشتی بە ئەنقەست لەناو ببرێت عقوبەکەی کەمترە لەوەی کە ئەرشیفێک بفرۆشرێت. ئەرشیف کە فرۆشرا قابیلی ئهوەیە دەزگا ئەمنیەکان بیگرن یان بکڕدرێتەوە جارێکی تر. کەواتە دەبێت سوکتر بێت لەوەی کە لەناو ببرێت. ئەوەیان پێچەوانەیە. ئەوە یەک. دوو، ئێمە لە یاسای شوێنەوار کە زۆر گرنگترە لە ئەرشیف، شوێنەوار و کەلەپوورمان بە عقوباتی سێ ملیۆن تا 20 ملیۆن داناوە. لێرە بە سەدان ملیۆنی تێدایە. ئەرشیفێک کە ڕەنگە لە قیمەتی ئەو ئەرشیفە نەبێ کە لەو یاسادا عقوبەی لەسەر داندراوە. بۆیە دەبێت موتابق بێت لەگەڵ ئەو یاسانەی کە لە پێشتر دەرچووە، ڕێژەکە نەک زۆر بەرز بێت کە بۆ نموونە گەر موقاڕەنەی بکەم هەموو عقوبەکان سفرێکی زیادە بەرامبەر بە یاساکانی پێشتر. وە لە خاڵی حەوتەمیش دەڵێت، یاسا سزایە بەرکارەکان بەسەر هەر سەرپێچی و تاوانێک جێبەجێ دەکرێت ئەگەر دەقێکی تایبەت لەم یاسایەدا سزای بۆ دانەندرابێت. ئەو بڕگەیە بۆ ئەو مادەیە کافیە ئەگەر هیچ عقوبە نەنووسین بە پێی قانون العقوبات ئەو کەسە عقوبە دەدرێ ئەگەر سەرپێچێکی هەبوو. بەڵام ئەگەر ئەمەش هەبێت ئێمە چ هەیە لێرە ئاماژەمان پێ نەکردبێت تا بە پێی یاساکانی دیکە عقوبەی لەسەر دابنێین؟ دەبێت نرخەکان ڕێک بخرێتەوە، عقوباتەکان دیاری بکرێت، زیندانیەکان کەم بکرێتەوە و لە هەمان کاتیشدا لە شوێنێکی تر دەڵێت سزاکان دەبێت توندتر بێ ئەگەر فەرمانبەرێکی ناوەند بێ دەبێت سزاکە دیاری بکرێ. کێ ناڵێ لێرە تەبعێکی میزاجی لەسەر بڕیاردانی حاکم یان کەسێکی دیکە زاڵ دەبێت لەو کاتی بڕیاردانیدا بۆ فەرمانبەری ناوەند. دەبێت دیاری بکرێت لە عقوبەکەیدا. ئاخر دەڵێت دەبێتە زروفی مشەدەدە، زروفی مشەدەدەش خۆی هەیە. ئێمە هەمانە لە یاسای شوێنەوار بۆ فەرمانبەری بەڕێوەبەرایەتی شوێنەواریمان دیاری کردووە دەبێتە چیە؟ دوو ئەوەندە. دوو ئەوەندە دیاری دەکرێت. بەڵێ سپاس کاک تور، سپاس بۆ تەوزیحەکان. کاک چیا. بەڕێز سەرۆکا پەرلەمانی من جی چەند خالەک و تێبینی هەبوون ڕاستی مادە 12 دا گەلە گەلە درێژی هاتیە بەحس کردن من ڕێز هەیە بۆ هەردوو لجنێ تایبەتمەند بەس ڕاستی لجنێ تایبەتمەند گەلەک عەجەلە کرینە دڤێ پرۆژە یاسایدا پێتیڤی بوو گەلەک کەسێن بسپۆر و شارەزا بانگ کردبوونا د لجنا خوەدا و چەندین کۆمبین هاتمێ کرا مەسەلەن بابەتێ شینوارە بابەتێ سزایەت عێراقی بەس نمزا مخابنی گەلە ئەس بێژم دیسا ڤە گەلە عەجەلە هاتیە کرنێ بەس ئەس دێ تێبینیە خوە بێژم ئەڤ مادە مادەکی سزایە مادە یەکەم دووەم سێیەم چارەم هەموو لەسەر سزانە پێ باشە ئەڤ مادەیە کورت هاتبیا کرنێ کورت کردبوونا هەروسا مادە شەشەم و حەفتەم باسێ ئەگەر لەلایەن فەرمانبەرانی ناوەند وە ئەنجام درابێت باری توند ئەژمار بکرێت. باری توند چییە؟ یانی ئەڤ بارە توندە سزا هاتیە دەستنیشانکردن بۆ کەسێکی عادی بە ملیۆنە بەس بۆ فەرمانبەری هیچ کەس فەرمانبەر بە سزای توند ئیحتمالە فەرمانبەر واستە کە بجوو. بەڕێز سەرۆکە پەرلەمانی من بۆ سەرۆکە لجنە بەحس کرد بەس گوهداری نەکرد ئەس باوەڕ ناکەم بشێت جوابە منج بدەت. سەلمە خان ئەڤە 111 پەرلەمانتال ڤێرێنە گەل تێبینی هەنە جنابێ تە پێتڤی نابێت تووڕە ببت سەر ڤان بابەتا پێتڤیە توجە ڕێز ئیحترامەکل ڕەئیوان بگری چکو هەر بۆر و بچوونەکل ڤێرێ بێتە بەحس کردن بۆ باشکردنا پرۆژە یاسایە نە بۆ تێپەڕاندنا لجنە جنابێ تەیە لجنە نە یا جنابێ تە لجنە یا کوردستانی هەموویە. زۆر سپاس. بەڵێ سپاس. مامۆستا عومەر نا پەلەپەل نەکراوە حەوت مانگە. بەڵێ بەڕێز سەرۆکی پەرلەمان من بەڕاستی بۆ ئەم مادەیە پێشنیارەکەم ئەم لیژنە بەڕێزە بە بڕە سزاییەکان بچێتەوە بڕە پارەکان زۆر زۆرن وازان بەڕێزی کەش باسی کرد بۆیە هیوادارم ئەو بڕە پارانە هەم لانی کەمیان هەم لانی زۆرینەیان دەستکاری بکرێن و کەم بکرێنەوە. خاڵێکی تر ئەوەیە کە ئەوە سزای بە ئەنقەست زانیمان کەسێک بە مەبەستێکی دیاریکراو بە ئەنقەست بەس لە خاڵی پێنج لە بڕگەی پێنجەمە بە هەڵە دیار مەبەستی ئەوەیە کە ئەنقەست نەبێ مادەم لەسەرەوە ئەنقەست بەکار هاتووە لێرە بە هەڵە یەعنی هەڵەیەک لە دەرەوەی ئیرادەی کەسەکە یەعنی پلانێکی نەبێ بەرنامەیەکی نەبێ مەبەستێکی خراپی نەبێ ئێ باشە بە هەڵە بۆ 5 ملیۆن دینار سزا ئەدەن وەڵا زۆر زۆرە تا 10 ملیۆن دینار یەعنی بە هەڵە خوای گەورەش لێی خۆش ئەبێت تەنانەت ئەگەر تۆ نوێژە فەرزەکەش نەتوانی لە کاتی خۆیا بکەی بۆیە بە هەڵە بە بڕوای من جیاکەنەوە بۆ دوو بەش بەڕێزانی لیژنەی ڕۆشنبیری و یاسایی بەشی یەکەم ئەگەر هاوڵاتی بێ ئەوە لیژنەیەکی لێکۆڵینەوە تەقدیری زیانەکە بکات و پێبژاردن بکا. بەشی دووەم ئەگەر بۆ فەرمانبەر بێ ئەوا بەپێی یاسای بەرزەفتی فەرمانبەرانی دەوڵەت مامەڵەی لەگەڵ بکرێت، لەوێ هەموو ئەو شتانەی کە پەیوەندی بە هەڵەی فەرمانبەرەوە هەیە دەستنیشان کراوە و زۆر زۆر سپاس. بەڵێ سپاس. مژدە خان فەرموو. دەست خۆش. بەڕێز سەرۆکی پەرلەمان من قسەم لەسەر بڕگەی پێنجەم هەیە ئەو سزای کە بە هەڵەیە زۆر زۆرە بڕەکەی کەم بکرێتەوە بکرێت بە نیوە و پشتیوانی تەواوی قسەکانی کاک عومەر دەکەم دەستان خۆش بێ. بەڵێ سپاس. مامۆستا عوسمان. بەڕێز سەرۆکی پەرلەمان ئەگەر داواکاریەکەم قبوڵ کەی سوپاست دەکەم. ئەو شێست خولەکەی خۆم سانی دەدەمە کاک مەمی قسان بکە لە باتی من. نانا ئەو مەجالێ دەم قسە بکە خۆت قسەی خۆت بکە. نابێت؟ نانا قسەی ئەوەی ئەتەوێ بیکە مەجالی ئەویش ئەدەین بە چاوان. باشە باشە دەستان خۆش بێ. سوپاس بۆ لێژنەی تایبەت بەس پرسیارێکم هەیە سەلما خان. ئایا ئەو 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 یاسایە کە نووسراوەتەوە حەتمەن بۆ پارێزکاریکردن لە کلتوری ئەو گەلە ڕەسەنە وانیە؟ بۆ زەرفەکە مشەدەدتر نەکەین لەوەی کەوا هەم کڕیار و هەم فرۆشیار ئەو زەریبانە و غەرامانە بیانگرێتەوە؟ واتە کاتێک کەوا کەسێکی لەگەڵ ڕێزم بۆ حازرانە کەسێکی قاچاخچی ویستی کاڵایەکی ئێمە ببا بۆ دەرەوە ئەو ئەو زەریبەیە ئەو غەرامەیە ئەویش شمول بکا و هەروەها بۆ تەشدیدی زەرفەکە و بۆی کەوا بتوان ئەستۆ تێوەگلان لە تاوان بێ ئەو کەسەی کەوا کاڵایەکی گشتی بفرۆشێ ئەو فەقەرەی بۆ زیاد بکرێ و سوپاستان دەکەم. بەڵێ سوپاس مامۆستا. کاک شێخ زاهیر. بەڕێز سەرۆکی پەرلەمان، تێبینی من لەسەر بڕگەی سێیەم و چوارەم و پێنجەم. بڕگەی سێیەم، هەر کەسێک ئەرشیفێکی گشتی بفرۆشێت بە بەندکردن بۆ ماوەیەک کەمتر نەبێت لە سێ ساڵ و بە پێبژاردنی کەمتر نەبێت لە 100 ملیۆن دینار سزا دەدرێت. لێرە پشتگیری مامۆستا عوسمان ئەکەم، ئەی ئەو کەسەی کە دەیکڕی ئەوە لێرە یان بەدەر دەکرێت لەو حوکمەی، بۆیە من پێشنیار دەکەم سیاغەکەی بەم شێوەیە لێ بکرێ، هەر کەسێک مامەلەی کڕین و فرۆشتن بە ئەرشیفێکی گشتی بکات سزا دەدرێت بە بەندکردن کەمتر نەبێت لە سێ ساڵ و و پێبژاردنێک 100 ملیۆن دیناری عێراقی. چوارەم، هەر کەسێک کار بکات بۆ گۆڕینی یان دەستکاریکردن بە مەبەستی تێکدانی یان لەناوبردنی ئەرشیفی تایبەت بەبێ ڕێزگرتن، لێرە بەبێ ڕێزگرتن بەبێ لەبەرچاوگرتنی مافی خاوەنداریتی. خاڵی پێنجەم، هەر کەسێک بە هەڵە زیان بە ئەرشیفێکی گشتی بگەیەنێت بە پێبژاردنێک کە لە 5 ملیۆن دینار کەمتر نەبێت و لە 10 ملیۆن دینار زیاتر نەبێت سزا دەدرێت. لێرە پێشنیار دەکەم هەر کەسێک بە هەڵە، کەسی ئەگەر هەڵەی کرد، یعنی بە هەڵە پێم وابێ عقوبەکەی ناکرێ ئەوەندە توند بێ، ئەگەر هەڵەی کرد لە ئەنجامی کەمتەرخەمی، لە ئەنجامی کەمتەرخەمی هەڵەیەکی کرد، ئەو کات سزا بدرێت بە بژاردنێک کە لە 5 ملیۆن دینار زیاتر نەبێت و ئەو 10 ملیۆن دینارە لا ببرێت و زۆر سوپاس. بەڵێ زۆر سوپاس. کاک مام فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان، دواجار پێویستمان بە ڕوونکردنەوەیەک هەیە لەسەر قسەکانی کاک عەلی. بەڕاستی کاک عەلی من سوپاسی یەکەم کە بەو شێوەیە پێی سەیر بوو کە بەسەر منا تێپەڕی بێ. من پێشتر ڕوونکردنەوەیەکم دا، جەنابی لە دەرەوە بوو، لە هۆڵ نەبوو. ڕوونکردنەوەیەکم دا کە من خۆم بێبەری کردووە لەم پرۆژە یاسایە و ئیمزاشم لەسەر نەکردووە و لەبەرەوەی پێم وایە پرۆژە یاسایە پێویست زۆر ماندووتەکە. هاوڕام لەگەڵ ئەو دیوەی قسەکانیا کە فعلا زۆر فەوق قەرەباڵغە، زۆر تێکەڵ و پێکەڵی تیا هەیە چارەسەرکردنی. بۆیە دواجار من ئەو پێشنیازەم کرد کە ئەگەر بکرێت لە وەرزی داهاتوویا بێ باشترە و زۆر سوپاس. بەڵێ زۆر سوپاس. بەڕێزان بەڕێزان ئێمە پێشنیازە یاسا یا پڕۆژە یاسا کە هاتە ناو خوێندنەوەی دووەم دەستمان بە خوێندنەوەی دووەم کرد، ئیتر لەوێوە ڕاوەستان لە دەستی ئێمەیان نامێنێ لە ڕاستی. بەڵێ سەلما خان فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان، ئەم پێشنیازەیاسە نزیکەی 7 بۆ 8 مانگە بێ ئاڕاستەی دوو لیژنەی تایبەتمەند کراوە لە پەرلەمانی کوردستان، بە لیژنەی یاسایەوە دەبێتە سێ لیژنە. ئێمە لە شاری هەولێر وۆرکشۆپێکمان بۆ کرد بە بانگێشتکردنی خەڵکانی پسپۆڕ و ئەکادیمی لەم بوارەدا و لە شاری سلێمانی جارێکی تر ئێمە وۆرکشۆپێکی ترمان بۆ کرد کە کەسانی شارەزا و پسپۆڕمان لە بوارەکانە و ئەوانەی پەیوەندیدارن بەم بابەتەوە بانگێشت کردووە. لەگەڵەوەدا ئەو کۆبوونەوەی کە لە سلێمانی کردمان جارێکی تر بۆ خۆیان کەس ئەکادیمیەکان لە نێوان خۆیاندا کۆبوونەوەیەکی تریان ڕێکخست و دیسانەوە هاوکارمان بوون لە داڕشتنەوەیدا. داڕشتنەوەکانمان هێنایە پەرلەمانی کوردستان، ئاڕاستەی ڕێکخراوێکی ئەمەریکی کرا لە ڕێگەی سەنتەری توێژینەوە. بەڕێز کاک چیا من تەوزیحم دا، بەڵام جەنابت هەر وتت پەلەتان کردووە. پێم وایە پێشنیازە یاسایەک 8 مانگ 9 مانگ لە لیژنەیەکا بێ هیچ پەلەی تیا نەکراوە بەبێ ئەوەی یەک چرکە ڕاوەستابێتین. ئەم پێشنیازە یاسایە ئاڕاستەی ڕێکخراوێکی ئەمەریکی کراوە لە ڕێگەی سەنتەری توێژینەوەوە، بەراورد کراوە بە قانونی 10 وڵات لە وڵاتانی دنیادا ئەوەی لەسەر ئەم بابەتە کار ئەکەن. بە فۆنتی 14 ڕاپۆرتێکی 50 لاپەڕەییان بۆ هێناوینەتەوە. جارێکی تر من لەگەڵ کاک مەجید ڕاوێژکار چوار. 4 سەعاتی تر دانیشتوین و خاڵ بە خاڵیمان داڕشتوەتەوە. لەگەڵ ئەندامانی لیژنە چەندین جار ڕاپۆرتمان لەسەر ئەم بابەتە دووبارە و سێبارە کردوەتەوە. دواین جار ئاڕاستەی بەڕێزان بۆردی قانونی پەرلەمانی کوردستانمان کرد کە بۆردێکی ڕاوێژکارین لە پەرلەمانی کوردستانا، ئەوانیش جارێکی تر هەماهەنگ بوون لە ڕێکخستن و داڕشتنەوەی، ئینجا ئاڕاستەی بەڕێز سەرۆکایەتی و لیژنەی یاسایی کراوە. پێم وابێ کاک عەلی بە داوای لێبوردنەوە بۆ شتێکی پێکەناوی بەینی خۆی و کاک مەم ئەو قسەیەی کرد، ئەگینا هیچ شتێکی گەورەی وای تیا نییە ئەگەر ئەتانتوانی لە ڕێی نوێنەرەکانتانەوە بیڵێن و زۆر زۆر بە داوای لێبوردنەوە کاک مەم زۆر هێرشی کرد، لەبەرئەوە کاک مەم لەو قۆناغانەی باسم کرد لە هیچ شتێکا بەشداری نەکرد و هیچ تێبینیەکی پێ نەوتوین و تەنانەت دوێنێش من ڕاپۆرتی لیژنەی یاسایی و ڕاپۆرت بە ڕاپۆرتەکانم لەناو گروپی لیژنا داناوە خاڵ بە خاڵ هەموو بابەتەکانم کردووە و ئەو ڕۆژەشی ئیمزای نەکردووە نەهاتووەتەوە بۆ کۆبوونەوە گینا هیچ مخالەفەیەکی نەوت و ئەیتوانی تێبینی بنووسێ زۆر سوپاس. تەواو بەڵێ بەڵێ مادەی سیانزە تەواو تەواو دەست خۆش مادەی سیانزە. مادەی سیانزە. ئەرشیفی گشتی بە پێی حوکمەکانی ئەم یاسایە بە موڵکی گشتی ئەژمار دەکرێت. سپاس. چیە کاک عوسمان گیان؟ بۆ مادەی چ؟ دە قسە بکە باش باشە با قسە بکە بەڵێ قسە بکە بەڵێ قسە. بەڕێز سەرۆکی پەرلەمان بە نسبەتی پێبژاردنەکان. کە پێبژاردنەکان دیاری کراوە لێرە من پێم وایە لەوانەیە هەندێک ئەرشیف هەبێ ئەرشیفەکە وەکو برای بەڕێز کاک بەختیار ئیشارەتی پێدا لەوانەیە بایی ملیۆنێ دۆلار بێ و هەبێش لەوانەیە بایی 10,000 دینار بێ لەبەر ئەوە ناکرێت ئەم پێبژاردنانە بە بۆچوونی من ئەمە بهێڵرێتەوە بۆ لیژنەیەکی موختەس یان دیاری بکا نرخی ئەو ئەرشیفە بایی چەند بووە ئەو کاتە دیاری بکرێت نەک ئێستا دیاری بکرێت لەوانەیە یانی پێبژاردنێک کە بە 20 ملیۆن یا 30 ملیۆن دیاری کراوە لەوانەیە بایی ملیۆنێ دۆلار بێ ئەمە چۆن دەبێ ئەوە لەبەرئەوە بۆیە من پێشنیار دەکەم بە هەمان شێوە لیژنەیەکی موختەس دیاری بکات ئەو پێبژاردنانەی کەوا پێویست دەکات. بەڕێزان بەڕێزان ئەو سزایانە لەسەر بنەمای قیمەتی بەڵگەنامەکە یا ئەرشیفەکە دانەنراوە. ئەو سزایانە سزایە لە بەرامبەر کردەیەک، کردەکە بریتیە لە فرۆشتن یا مامەڵە پێکردن یان لەناوبردن یان دەستکاریکردن یان دزەپێکردن، عقوبەیەکی تر، شتێکی تر بە ناوی تەعویز هەیە بە پێی یاسا بەرکارەکان، ئێمە لێرە یاسای ترمان دەرکردووە سەبارەت بە فەرمانبەر یاسای لە ئەستۆ گرتنمان دەرکردووە، یاسای سزادان هەیە، شت هەیە قیمەتەکەی ڕەنگە دەیان جار گوێتان لەوە بووە، ئایا مەنتقیە کەسێک لەسەر بتڵێک غاز بۆ نموونە پێنج ساڵ حوکمە بەڵام کەسێکی شتێکی بردووە بایی 10 ملیۆن دۆلارە هەر پێنج ساڵ حوکمە؟ ئەوە لەسەر کردەی دزی تاوانی دزی عقوبە ئەدرێ شتەکە هەر چەند بێ بەڵام دێیتە سەر بارەکەی ترەوە زروفی تەقدیریەوە چێتە لای حاکم و ئەو قەرارە دا دواتر ئەچێتە حاکمی مەجالی مەدەنی بە دائە بڕی تەعویز بابەتێکی ترە ئەمە پێمان دەڵێ فەرمانبەرێکی ئەم کەرتە ئەگەر یەک بەڵگەنامە بفرۆشێ بایی قیمەتە قیمەت بەهاکەی تەقویمەکەی بە پارە تەقیمکردنەکەی بە پارە بریتی بێ لە 10,000 یان بریتی بێ لە 10 ملیۆن دۆلار مادەم کەسێکە دەستە با بۆ ئەم بەڵگەنامەیە بە فرۆشتن یا دزەپێکردن یا مامەڵە پێکردن، کەواتە کەسێک شتێک ئەبا دەستە با بۆ شتێکی دە هەزاری ئەگەر دە ملیۆنێکەشی لەبەردەستا بێ هەر دەستی بۆ با، ئەم سزایە سزای کردەیە عقوبە نیە لەبەرامبەر شتێکا یان با بڵێین تەعویز نیە لەبەرامبەر بەهای شتەکەیا، ئێمە لەبەرامبەر ئەم کردەوانە ئەم سزایانەیان دەدەین یان لایەنی پەیوەندیدار ئەم سزایان دەدا، سەبارەت بە قیمەتی شتەکە ئەوە بابەتێکی ترە. قانونی تر حوکمیەکە قانونی تری بەرکار هەیە لە ناو هەرێمی کوردستانا مادە سیانزە. بەڕێز سەرۆکی پەرلەمان مادەی سیانزە، ئەرشیفی گشتی بە پێی حوکمەکانی ئەم یاسایە بە موڵکی گشتی ئەژمار دەکرێت. سپاس. بەڵێ دکتۆر زێدان ئاشناخان فەرموو دکتۆر. بەڕێز سەرۆکی پەرلەمان، تێبینیمان لەسەر ئەو مادەیە نییە، بەڵام جەنابیشت دەزانی کە دەڵێی ئەرشیفی گشتی بە پێی حوکمەکانی ئەم یاسایە موڵکی گشتی هەژمار دەکرێ. لە هەموو ئەو یاسایانەی کە تایبەتن بە هەر کەلوپەلێک کە موڵکی گشتی بن، نابێ لە دوو مادەی پێشتر کڕین و فرۆشتنی تێدا بێ. کەواتە دەگەڕێینەوە سەر هەمان بڕگە، مادەی 11 پێویست ناکا ئاماژەی پێ بکرێ، ئێمە لە مادەی 10 بڕگەی دووەم دەڵێن هەر کەسێک ئەرشیفێک بێنێت بۆ ناوەند پاداشت دەکرێ. دەبێ لە لێرە بنووسرێت کڕین و فرۆشتن بە ئەرشیف بە هەموو شێوەیەک قەدەغەیە. ئینجا دەتوانین بڵێین مولکێکی گشتی و سەروەتێکی نیشتیمانیە. زۆر سپاس. بەس ئەرشیفی گشتی موڵکی گشتیە بەڕێزان مادەی ئاشنا خان بەس گشتی یانزە یانزە تایبەتیە کاک تۆر زێدان بەڵێ. بەڵێ بەڕێز سەرۆکی پەرلەمان من پێشنیارم کرد پێشتر لە مادەی یەکا کە بڕگەیەک زیاد بکرێت بۆ بڕگەیەک بۆ ئەرشیفی کەرتی تایبەت بۆیە پێویستە دوو مادەی تر زیاد بکرێت لە قانونەکە لە ئێستایا پێشناری ئەکەم ئیتر ئەو کاتە ئەتوانن لیژنەی تایبەتمەند خۆیان ئەگەر جێگیریان کرد شوێنێکی گونجاوی بۆ بدۆزنەوە چونکە ڕاستەکەی نەمزانی لە کوێ پێشنیاری بکەم. مادەیەک زیاد بکرێت بڕگەی یەکەمی ئەو مادەیە، ئەو بەڵگەنامانەی لە پرۆسەی کاری پیشەیی کەرتی تایبەت دەردەکرێن پێویستە بە ئەرشیف بکرێن لەلایەن دامەزراوەکەیەوە وەک بەڵگە بۆ هەر مەبەستێکی یاسایی بەم شێوەیەی خوارەوە. یەکەم، ئەو بەڵگەنامانەی لە ئەنجامی کاری پیشەیی پارێزەری دەرچوونیان بۆ دەکرێت پێویستە ئەرشیف بکرێن بۆ ماوەیەک لە دە ساڵ کەمتر نەبێت بەم شێوەیەی خوارەوە. ئەلف، بۆ گرێبەستەکان لە بەرواری کۆتایی هاتنی گرێبەستەکە. بە، هەموو بڕیارێکی کۆتایی دادگا لە بوارە مەدەنیەکان کە بڕیاری تەحکیمیش دەگرێتەوە لە بەرواری دەرچوونی بڕیارەکە. دوو. ئەو بەڵگەنامانەی لە ئەنجامی کاری پیشەیی ژمێریاری دەرچوونیان بۆ دەکرێت پێویستە ئەرشیف بکرێن بۆ ماوەیەک لە دە ساڵ کەمتر نەبێت بەم شێوەیەی خوارەوە. ئەلف. تۆماری دارایی بریکاردەرەکانیان لە بەرواری دەرچوونی ڕاپۆرتی دارایی ساڵانەی دامەزراوەکانیان. بە. ئەستۆپاکی باج لە بەرواری دەرچوونیەوە. سێهەم، ئەو بەڵگەنامانەی لە ئەنجامی کاری ئیداری کۆمپانیاکان یان ڕێکخراوە ناحکومییەکانەوە دەرچوونیان بۆ دەکرێت پێویستە ئەرشیف بکرێن بۆ ماوەیەک لە دە ساڵ کەمتر نەبێت بەم شێوەیەی خوارەوە. ئەلف. تۆماری زانیاری کەسی فەرمانبەرانی کۆمپانیا یا ئەندامانی ڕێکخراوە ناحکومییەکە لە بەرواری کۆتایی هاتنی گرێبەستی کارەکەی. ب. تۆماری کۆنووسی دانیشتنەکان و چالاکییەکانی فەرمانبەرانی کۆمپانیا یان ئەندامانی ڕێکخراوە ناحکومییەکە لە بەرواری بەئەنجام گەیاندنیانەوە. تا. هەموو فەرمانبەرێکی کارگێڕی کۆمپانیاکە یان ڕێکخراوە ناحکومییەکە لە بەرواری دەرچوونیەوە. چوارەم، ئەو ڕاچێتانەی لەلایەن پزیشک لە ڕۆنینگەی تایبەتی خۆی دەرچوونیان بۆ دەکرێت پێویستە ئەرشیف بکرێن بۆ ماوەیەک لە یەک ساڵ کەمتر نەبێت لە بەرواری دەرچوونیەوە. دووهەم، بە مەبەستی حوکمەکانی بڕگەی یەکی ئەم یاسایە، دەکریت دەکرێت ئەرشیفکردن بە شێوازی پەڕاوی بێت یان بە ئەلکترۆنی بکرێت بەو مەرجەی هاوتای ڕێنووسی ڕەسەنی پەڕاوەکەی بێت و بۆ دەستکاری نەکرێت. سێهەم، دەکرێت ئەرشیفکردنی بەڵگەنامەکانی کەرتی تایبەت بسپێردێت بە کۆمپانیایەکی تایبەت بەو کارە کە پێویستە دەستەبەری پاراستنی زانیارییەکان بکات بۆ ئەو ماوانەی دیاریکراون لە بڕگەی یەکی ئەم مادەیە. چوارەم، نابێت هیچ ئەرشیفێک لەناو ببرێت لە پاش تەواوبوونی ئەو ماوانەی دیاریکراون لە بڕگەی یەکی ئەم مادەیە، ئەگەر پەیوەندیدار بێت بە داوایەک یان لێکۆڵینەوەیەکی یاسایی هەنووکەیی یان هەڵپەسێردراو. پێنجەم، پێویستە لەناوبردنی هەر ئەرشیفێک کە دیاری کراون لە بڕگەی یەکی ئەم مادەیە بە نهێنی ئەنجام بدرێ. ئینجا لە کۆتاییشا پێویستە مادەیەکی تر زیاد بکرێ بۆ حوکمە سزاییەکان، هەر کەسێکی سروشتی یا مەعنەوی سەرپێچی حوکمەکانی بڕگەکانی ئەمەی کە داوامان کرد زیاد بکرێت ئەم یاسایی کرد دوای ئاگادارکردنەوە سزا دەدرێت بە غەرامەیەک لە 10 ملیۆن کەمتر نەبێ و لە 25 ملیۆن دینار زیاتر نەبێت ئەگەر بەردەوام بوو لەسەر سەرپێچیەکەی دەست بەسەر ئەرشیفەکەیا ئەگیرێ. سوپاس. بەڵێ زۆر سوپاس، بە نووسراو ئەگەر هەتە بیێنیت بۆ بەڕێزان لە لیژنە تایبەتمەندەکان. زۆر سوپاس. مادەی سیانزە. مادەی 14 بەڕێز سەرۆکی پەرلەمان، مادەی 14 ڕەسمی پێشکەشکردنی خزمەتگوزاری بواری ئەرشیف حوکمەکانی یاسای ڕەسمی پووڵی بەسەردا جێبەجێ دەکرێت. بەڵێ بەڕێزان کێ قسەی هەیە لەسەر ئەو مادەیە؟ مادەی پانزە. مادەی پانزە، پێویستە وەزیر ڕێنمایی بۆ ئاسان جێبەجێکردنی حوکمەکانی ئەم یاسایە دەربکات. مادەی شانزە. بەڕێز سەرۆکی پەرلەمان، مادەی شانزە، کار بە دەقی هیچ یاسا و بڕیارێک ناکرێ کە لەگەڵ حوکمەکانی ئەم یاسایەدا ناکۆک بێت. نەجات خان، کێی تر؟ فەرموو نەجات خان. دیف مادەی 15 تیگە مادەک زێدە ببیتن پێویستە لەسەر لایەنە پەیوەندیدارەکان حوکمەکانی ئەم یاسایە جێبەجێ بکەن. ڕاستە ڕاستە مادەیەکی پرۆتۆکۆڵیە و پەیوەندیشی بە هەموو دامەزراوەکان هەیە واجبتان داناوە ئەبێ ئەو مادەیە دانێن دروستە نەجات خان بەڵێ مادەی 17. مادەی 17 ئەم یاسایە لە دوای لەسەر مادەی 16 یەک لەحزە بەڵێ فەرموون. خاڵێک لێ زیاد بکرێتن ئەویش بە ئەو شێوەیە کە سوود لە یاسای تر وەربگریتن وەکی پێشتر جەنابت باسی کرد ئەمە مەسەلەن لەسەر کردارە ئەو جزا دەدرێتن بەس ئەوانەی ئەوەی تر تشتێکی ترە ئەنجا سوود لە یاسای تریش وەربگرێتن. بەڵێ. زۆر سوپاس. زۆر سوپاس. مادەی 17. مادەی 17. ئەم یاسایە لە دوای 60 ڕۆژ لە ڕێکەوتی بڵاوبوونەوەی لە ڕۆژنامەی فەرمیی وەقائیعی کوردستاندا جێبەجێ دەکرێت. بەڕێزان فەرموون. فەرموون مامۆستا عوسمان. بەڕێز سەرۆکی پەڕلەمان ئەو داوایەی بەڕێز مامۆستایان دکتۆر ئیسماعیل، کاک سیپان، دکتۆر محێدین کە 120 ڕۆژەکە بوو لەگەڵ 60 ڕۆژەی دەبێ ئەو کاتی ئەویش تەئسیر دەستکاری بکرێ وا نییە؟ دوو شتی جیاوازن. جیاوازن؟ بەڵێ بەڵێ. دوای دەرچوونیانە؟ بەڵێ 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 بەڵێ. سوپاس دەستتان خۆش بێ سوپاس. بەڵێ هۆیەکانی دەرچواندن. هۆیەکانی دەرچواندن، بەهۆی نەبوونی ناوەندێکی نیشتیمانی بۆ ئەرشیفکردن و بەشێکی زۆری بەڵگەنامەکان لە ناوەو دەورەوەی هەرێمی کوردستاندا پەرش و بڵاون و مەترسی لەناوچوونیان لەسەرە، بەمەبەستی سوودلێوەرگرتن لە ئەرشیفی گشتی و تایبەتی کە سامانی نیشتیمانی و نەتەوەیین ئەم یاسایە دەرچوێنرا. بەڵێ ئاشنا خان. کەی تر؟ دکتۆر محێدین. بەڵێ دکتۆر محێدین فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان، دەمەوێت ئیزافەی دووسێ دێر بکەم لەوانە هەر بەهۆی نەبوونی ناوەندێکی نیشتیمانی بۆ پاراستنی بەڵگەنامەکان و بە ئەرشیفکردنیان و بەشێکی زۆری بەڵگەنامەکان لە ناوە دۆرەی هەرێمی کوردستان پەرش و بڵاوەن مەترسی لە ناوچوونیان لەسەرە بە مەبەستی سوودوەرگرتن لە ئەرشیفی گشتی و تایبەتی و سامانی نیشتیمانی و نەتەوەیی ئەم یاسایە دەرچوێنرا. زۆر سپاس. بەڵێ سپاس. ئاشنا خان. بەڵێ بەڕێز سەرۆکی پەڕلەمان، من پێشنیارەکەم لە شوێنی بە مەبەستی سوود وەرگرتنەکە لەویا سوودی لێ وەربگیرێت بۆ مەبەستی لێکۆڵینەوە و توێژینەوەی زانستی. بەڵێ سپاس. کاک دابان. بەڕێز سەرۆکی پەڕلەمان، بە هۆی نەبوونی ناوەندێکی نیشتمانی بکرێ بۆ دروستکردنی ناوەندێکی نیشتمانی، چونکە بۆ ئەوەی ئەوە ببێ بە ئەمری واقع زۆر زۆر سپاس. دروستە بەڵێ. کاک تۆرزێدان. بەڕێز سەرۆکی پەرلەمان، لە دێری کۆتایی بە مەبەستی سوودوەرگرتن لە ئەرشیفی گشتی و تایبەت کە سامانی نیشتیمانی و نەتەوەیین. ئایا بۆ لێرە تایبەت بۆتە سامانی نیشتیمانی و نەتەوەیی؟ کەواتە تایبەت موڵکی گشتییە، تایبەتیش کە گرنگییەکی خۆی هەبوو، دەبێتە موڵکی گشتی نەتەوە. بۆیە ئەمە وەڵامێکی ئەوەی مادەی سێزدەیە بۆ لیژنە و جەنابیشت کە وەڵامت دامەوە، تایبەت نابێتە موڵکی گشتی. ئا لێرە ئەخر لەو یاسایە دوو جار هاتووە تایبەتە لێرەش تایبەتیش موڵکی نەتەوەیی و گشتییە. موڵکە جیاوازە لەوەی سامانە. سامانەکە دەبێتەوە موڵک. نا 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 مەرج نییە هەموو سامانێک ببێتەوە بە موڵک. دوو شتی جیاوازن، دوو مستەڵەحی جیاوازن. بەڕێزان سوپاس بۆ پشوو درێژیتان. سبەینێ سەعات 10 کۆبوونەوە، 10:30 کۆبوونەوەکانمان دەست پێ دەکەینەوە و ئێستا بەم شێوەیە کۆتایی بە کۆبوونەوەی ئەمڕۆ هات. دەستتان خۆش.